ناوەکان ئەخوێنمەوە گەر ناوێکمان نەنووسیبوو. لە فراکسیۆنی پارتیەوە دەست پێکەین، دکتۆر سەباح، کاک بەهجەت، کاک بژار، کاک پێشەوا، کاک جەلال، کاک عەبدولسەلام، کاک مەلا ئیحسان، کاک مەلا جیهاد، کاک حیکمەت، خەدیجە خان، دکتۆر زێدان، کاک ڕێبوار حەسیبە خان، کاک سەعید، کاک ڕیڤینگ، کاک سەروان، کاک مەم، کاک مەلا وەیس، لەیلا خان، گوڵستان خان، گولیزار خان، سەوسەن خان، دکتۆر زانا، لەنجە خان، کاک حاجی سەفین، کاک هێڤیدار، لەگەڵ هەدیە خان. کەس هەیە نەمان نووسیبێ؟ ئێمە تۆ پارتی؟ ئەڵێم پارتی. نا نا بەس پارتی، بەس پارتی. قائیمەی دووەمە خاوێن کراوە لۆیە. بەڵێ کاک بەهمەن، کاک بەهمەن و کاک شوان بنووسە. فەرموو فەرموو. کاک شوان وتی نەدەچمە. تەمە تەمە تەمە. بەڵێ بەڕێزان فراکسیۆنی یەکێتی، کاک جەمال، کاک سەرکۆ، ڕۆژان خان، شیرین خان، کاک زکری، کاک ڕاهی، سەلما خان، شنۆ خان، کاک کاروان، کاک هاوڕێ، کاک عەباس، کاک عوسمان، کاک مەلا ناسر، کاک باڵامبۆ، کاک فەیسەڵ، کاک هێرش. بەس کاک هێرش ماوە؟ بەڵێ بەڵێ سوپاس. گۆڕان، کاک دابان، ئاشنا خان، کاک عەلی، کاک بەڵێن، کاک ڕزگار، کاک شاخەوان، کاک یاسین، شیرین خان، شایان خان، کاک جەلال. ئۆپۆزسیۆن، دکتۆر ئیسماعیل، کاک سیپان، کاک دیاری، کاک سیروان، کاک ئەبوبەکر، مژدە خان، هەڵەس خان، سەرچنار خان، دکتۆر عوسمان، کاک عومەر، کاک مەم. تەواو؟ بەڵێ جینان خان، کاک جینان ببورە لەگەڵ سارە خان. ئێ. ڕۆبینە قسە دەکەی؟ بەڵێ کاک دکتۆر سەباح فەرموو. بەڕێز سەرۆکا پەرلەمانە، بخێراتنەکا گەرم بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران ڕێزدار مەسرور بارزانی و جێگیری و ڕێزدار قوباد تەلەبانی و وەزیری دارایی و شاندا یاوەری دکەن. بەڕاستی من دیار سەر بابەتی کۆرۆنا باز باغم. بەڕاستی بابەتی کۆرۆنای دەستخۆشی لە حکوومەتە هەرێما کوردستانی دکەین کو ڕێکارت باش دەست پێکاوێ بەڵاوبوونە بێ بەتایێ کرن و بیە سەبەب هندێک و ئەولی دەست پێکاوێ بەتایێ کو زۆر زوو تەشەنە نەکەت و زۆریش تەشەنە نەکەت و بیە هوکار هندێک و ژیانە زۆر کەس ڕزگار بکەت. ئەوە جێ دەستخۆشیە بۆ حکوومەتە هەرێما کوردستانێ و جێ ڕێز و تەقدیرە. نە ئەوە ئاخفنامەیە، ئەوە ئاخفنا منەزەمات دووەلیە وەکو WHO زۆر منەزەماتی تر. بەس لێرە ئەمێ پێشوازیا وەرزێ پاییز و زستانێ دکەین بە پێ زانینا هەموو دانشمەندێت دنیای و دکتۆرا ئەوێ دی دێ مشکلەکە زۆر زستانێ و پاییزێ بۆ وێ بەتایە دێ ئەوی، چونکە حتا ڤاکسینێک در نەهێتە دانان پراستی ئەف بەتایە هەد مەترسیە سەر ژیانە خەلکێ. ڤژال بە هەندێ پراستی کەم و کوڕی لە دامەزراندنا کارمەندێ تەندروستی مە زۆرە هەی و زۆر پێویستە پێ تایبەت چاودێری چڕ و ئەوێ دی و جەناب سەرۆکی حکوومەتێ راپۆرتا خۆ باسی ئەو دەستگایت هەناسەدانێ و فلتەراتۆر و تشتێوە زۆر کرد و جێ دەستخۆشیە. بەس ئەڤان پێویستە کو خەلکێک سەر شۆل بکەت و ئەوێ دی و پراسیش البەردوو سەبەب مەزور کێمیاتیا هەی یا کارمەندێ تەندروستی یەک. زۆر سوپاس کاک دکتۆر. کاک بەهجەت فەرموون. سوپاس. ناوێ خودێ مەزن و دلۆڤان، بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستانێ، بەڕێزان ئەندامان پەرلەمانی کوردستانێ، ئەز بەهجەت عەلی جێگیری لجنە ئاوەدانکردن و وەبەرهێنانێ، بخێراتنا ڕێزدار مەسرور بارزانی سەرۆک وەزیرێ حکومەتە هەرێما کوردستانێ و ڕێزدار قوباد تاڵەبانی جێگیری سەرۆکی حکومەتە هەرێما کوردستانێ و تیمێت گەل دادکەین بۆ پەرلەمانی کوردستانێ. ڕێزداران دێ هەوڵدەم سەر بابەتێن گرێدای لجنە ئاوەدانکردنێ و وەبەرهێنانێ باخڤم. سەرەڕای بارودۆخێ سەخت و دژوار و قەیرانێن هەرێما کوردستانێ تێدا دەرباز بیتن، لێ جهێ دەستخۆشیە کابینە نهێ حکومەتە هەرێما کوردستانێ. کو شاینە چەند پرۆژێت گرنگ و ستراتیژ ئەنجام بدەن د بوارێ ڕێکەوبان و وەبەرهێنانێدا کو دبیتە شەنگستەیەکێ بنەجح بۆ پێسبوونا ئابوورێ هەرێما کوردستانێ ل ئایندەیەکێ نیزیک. لێ پشتی دیڤچۆنا مە یا مەیدانی لجنا ئاڤادانکردن و وەبەرهێنانێ بۆ پارێزگەیێن هەرێما کوردستانێ تەڤی باوەریدا ئەڤان خاڵێن خارێ دیارکری دێ دەینە بەرچاڤێن کابینەیا جەنابێ هەوەێن ڕێزدار. ل ساڵا 2012 حکومەتا هەرێما کوردستانێ بڕیارەک دەرێخست د ڕێکا وزارەتا ئاڤادانکردنێ کو 9148 یەکەی نیشتەجێبوونێ بۆ کەمدەرامەت و کرێچیێن هەرێما کوردستانێ بێنە چێکردن و ئەڤ ژمارەیە هاتیە دابەشکردن سەر هەمی پارێزگە و ئیدارێن سەربەخۆ ل هەرێما کوردستانێ. ڕێژا کاری ڤان پرۆژان یا جۆراوجۆرە. هندەک پرۆژان ڕێژا کاری گەهیشتیە 85 سەدێ و 60 سەدێ و 50 سەدێ، لێ مخابنی ڤە نها کار ڤان هەمی پرۆژە هاتیە ڕاوستان. داخوازێ دکەین جارەکا دی ئەڤ پرۆژە بکەڤنە کاری میکانیزمەکا باشتر یان ژی بێنە ڤەگوهاستن بۆ دەستەی وەبەرهێنان، چونکی دبیتە سەبەب هێندێ کە هەزارا خەلکێ مە دێ مفای ژێ وەرگریتن. زۆر سوپاس کاک هێڤیدار. سوپاس کاک بەهجەت. کوژێنەوە کاک بەهجەت. بەڕێز سەرۆکی پەڕلەمان، بەڕێز سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و جێگری سەرۆکی حکومەت و شاندی یاوەری لەگەڵی، پرسیارەکانم هەموو لایەک لەسەر ئەوە متفقین کە بە هۆی کورۆناوە دوخی ئابووری تووشی قەیرانێکی گەورە بووە. پرسیار ئەوەیە لە مەودایەکی مامناوەند یان ئەتوانین بڵێن دوور مەودادا دوخی ئابووری هەرێمی کوردستان بەرەو کوێ دەچێتن؟ ئومێدێک هەیە چاک ببێتەوە؟ یانی پلانی حکومەت لەو بارەیەوە چییە؟ پلانی دووەم لەسەر دەروازە سنوورییەکان بارە ڕسمییەکان کە داخل دەبن بە گوێرەی پێناسەی گومرکی مامڵەی لەگەڵ دەکرێتن. لە سەردانی مەیدانیماندا بۆ هەموو دەروازەکان پێناسەی گومرکی، تەعریفەی گومرکی وەک خۆی جێبەجێ دەکات، بەڵام لە عێراق ئەمە جێبەجێ ناکرێتن. بازرگانەکانی ئێمە کوچ کوچکردنە بەرەو دەروازەکانی عێراق، ئەم پارە هەموو لە هەرێمی کوردستان دەچێت بۆ عێراق، لەوێ لەبەرئەوەی بە نایاسایی داخل ئەکرێتن و هاوکاریان ئەکرێت کە مفاوەزات لەگەڵ عێراق ئەکەن، ئەم بابەتەدان لەبەر چاو وەرگرتووە کە ئایا ئەگەر ئێوە نەکەن ئێمەش لێرە حاڵێکی تر دەکەین، یانی ئەم ڕەوتەی بازرگانی کوچ نەکاتن. بەڕێز سەرۆک وەزیرانی کوردستان، ڕاستە عەسای سەحریتان پێمان نییە، یانی لە هەریمی کوردستان، بەڵام خۆ دەبێت لە نوقتەیەک دەست پێکەین کە قەیرانێک دروست دەبێتن، واتە نوقتەیەکە بۆ دۆزینەوەی چارەسەری گەلەک کێشەکانی دیکە. ئێستا گەر ئەمە چاوەڕێی گرانبوونی نرخی نەوت بکەین، ڕەنگە ڕووی ئیقتیسادی هەرێمی کوردستان بدۆڕێین، یانی نەوت هەر بەرز نەبێتەوە و ئەو وەزعە هەر وا دەبێتن. کێشەکان ڕەنگە هەموو لای حکومەت نەبن، بەڵام حکومەت دەتوانێت ڕێگا ببینێتەوە بۆ دەرفەتی کار، بۆ هێنانی کۆمپانیای گەورە، بۆ هێنانی سەرمایەی عێراقی بۆ هەرێمی کوردستان، پارەی عێراق چۆن دێننە ئێرە و لێرە بیر حکومەت بیر لەوە بکاتەوە بازرگانی لێرە بکات بۆ 40 ملیۆن عێراقی، یانی بازاری ئێمە عێراق بێتن. سەرۆکی پەرلەمان یەک نوقتەی تر. سوپاس، هیچ نوقتەی تر نییە. کاک جەمال فەرموو قسە بکە. بە ناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەخێرهاتنی بەڕێز سەرۆکی حکوومەت و بەڕێز جێگری سەرۆکی حکوومەت و شاندی یاوەریان دەکەم. بەڕێزانی حکوومەت، من دڵنیام ئێوە لە هەموومان زیاتر حەز دەکەن کابینەکەتان کابینەیەکی دەوڵەمەند و خۆش گوزەران و پڕ خێر و بەرەکەت بی بۆی کۆمەڵانی خەڵکی کوردستان کەمترین ڕەخنە و ئەوانە ڕووبەڕووی جەنابتان بکەنەوە، بەڵام بەداخەوە تەنگژە ئەو تەنگژە جیهانیەی کە لە دەسەڵاتی ئێوە نەبوو لە دەسەڵاتی هەموو دنیا نیە بەرۆکی بە کابینەکەتان گرت، هەروەها لێکەوتە خراپەکانیشی بە دابەزینی سعری نەوت. خاڵی دووەمیان ئەو دانوستانەی لەگەل حکوومەتی بەغدا بەڕێز جەنابی کاک قوباد بە تێروتەسەلی لە بۆی باس کردین، بەڵام دیارە تا ئێستا نەگەیشتینە هیچ ئەنجامێک. ئەوەی ئێمە ئاگادارین دیارە لە هەر قۆناغێکی دانوستان حکوومەتی عێراقی سەقفی داواکارییەکانیان لەسەر هەرێمی کوردستان بەرزتر دەکردەوە، بەڵام ئەوەی لە بەغدا پێمان دەگا پێچەوانەی ئەوانەیە کە لیژنەی دانوستان پێمان ڕادەگەیەنن. دیارە ئەوەی ئەو هەواڵانەی لە بەغدا دێن باس دەکەن دەڵێن هەر کاتێک سعری نەوت دابەزی حکوومەتی هەرێم دێ داوای ڕێککەوتن دەکا، هەر کاتێک سعری نەوت بەرز بۆوە ئەوان پەشیمان دەبنەوە. هەروەها ئەو دیارە خاڵی دووەمیش باس لەوە دەکەن. دەڵێن حکوومەتی هەرێم ئامادە نییە سەتا پەنجای داهاتی خاڵە سنوورییەکان بەرامبەری 320 ملیار دینار مانگانە ڕادەستی حکوومەتی بەغدا بکەن. پێم باشە جەنابیان ڕوونکردنەوە هەم بۆ خەڵکی کوردستان هەم بۆ ئێمە بدەن. سوپاس. بەناوی خوای گەورە و میرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان ڕاهی ڕەهبەر من بە پەلە پرسیارەکانم دەکەم دوو پرسیارە یەکەمیان لەسەر داهاتی نەوتە بە دۆلار کە دەکرێ بە دینار لەلایەن کەرتی تایبەتەوە لە هەرێمی کوردستان پێم وایە نزیکەی 92 بانقی گشتی و حکومیمان هەیە ئایا کەرتی گشتی و حکومی بۆ نایکات خۆی بۆی نایکات چونکە قازانجەکە قازانجێکی باشە و دەکرێت کەلێنێک پڕکاتەوە لەناو دۆخی ئێستای داراییدا. دووەم پرسیارم کە زۆر گرنگە بەلای منەوە ئەویش چەندین جار پرسیارم کردووە ئەویش ئەوەیە دەربارەی بۆڕی حکوومەتی هەرێمی کوردستانە بۆڕی نەوتی حکوومەتی هەرێمی کوردستانە کە 60% فرۆشراوە بە کۆمپانیایەکی بیانی لە ساڵی 2017 دا 2017 دا بە بەهای 1.8 ملیار دۆلار و دواتر حکوومەتی هەرێمی کوردستان بە کرێ گرتۆتەوە بە بەهایەکی زیاتر ئایا مەنتیق و حیکمەت لە کوێدایە کە ئێمە بۆڕیک بفرۆشین دواتر بە بەهایەکی زیاتر بە کرێ بگرینەوە؟ زۆر سپاس. سپاس کاک دابان. بەناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان بەخێراتنی بەڕێزان لە ئەنجومەنی وەزیران ئەکەین من لە قسەیەکی بەڕێز سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانەوە دەست پێ ئەکەم کە باسی لەوە کرد ئیستیقراری سیاسی گرنگە و هۆکارە بۆ زۆر ئیستیقراری تر و بوژانەوە بەڵام لەوە گرنگتر ئەم ئیستیقرارە کاتێک بایەخی هەیە کە لەسەر حسابی خەڵک نەبێ لەسەر حسابی زیادبوونی گەندەڵی نەبێ لەسەر حسابی قۆرخکاری بازاڕ نەبێ لەسەر حسابی ئەفزەلیەت و ئەولەیەت بە کۆمپانیاکان نەبێ، لەسەر حسابی بۆ نموونە داگیرکاری زەویوزار نەبێ و لەسەر حسابی پەکخستن و ئیفلیجکردنی چاکسازی نەبێ و ئەو قسانەیش یا ئەو داتانەی کە لێرە ئەیخەمە ڕوو هەمووی دوورە لە موزایەدەی سیاسی بە بەڵگە و بە دەلیلەوە باسی ئەوە ئەکەین یانی لە ماوەی ڕابردووە کۆمپانیا هەبووە 800 ملیۆن دۆلار لە ساڵێکا قازانجی کردووە بەبێ ئەوەی یەک دینار بدا بە حکومەتی هەرێمی کوردستان. خەڵک هەبووە یان کۆمپانیا هەبووە 200 ملیۆن دۆلار قەرزاری حکومەت بووە، بەڵام لە کاتی دانەوەی بە شێوەی قیست کۆمپانیاکە خۆی ئیختیاری کردووە چۆن ئەم قیستانە بداتەوە لە کاتێکا حکومەت ڕێکارێکی تری بۆ دابین کردووە. کۆمپانیا هەیە 77 ملیۆن دیناری لە کاتی کۆرۆنا داوە بە نۆژەنکردنەوەی خەستەخانەیەک، بەڵام بە بەهای 200 ملیۆن دۆلار زەوی بۆ تەرخان کراوە و بینیمان چی کارەساتێکی لە مەنتیقەی سلێمانیە خوڵقانوە. بۆ نمونە پڕۆژە دراوە بە خەڵک بە بێ ئەوەی ئەنجومەنی باڵای وەبەرهێنان بەشێکی زۆریان ئاگادار بن. و سەبارەت بە خەسخەسە و کەرتی تایبەت عەفوم کەی خەڵک مافی خۆیەتی بترسێ لەوەی کەرتی کارەبا ئەدرێ بە کەرتی تایبەت لە کاتێکا دوو حکومەت و دوو وەزارەت و دوو یانی دوو وەزیری جیاواز نەیانتوانیوە کێشەی پێوەری ئاوی ماڵان چارەسەر بکەن لە کاتێکا زیانی 350 ملیۆن دۆلار لە داهاتی حکومەت کەوتووە، ئێستا حکومەتی هەرێمی کوردستان لە بەردەمی دۆڕانی 60 ملیۆن دۆلارایە بە سێ کۆمپانیای تر و خەڵکیش 50 ملیۆن دۆلاری لێ ئەوە کراوە سەنراوە. عەفوم کەی کۆتا قسەم ببورە ئەزانم کۆتا قسەم لەسەر قەرزەکانی حکومەتی هەرێمی کوردستانە، ئەم بەڕێزانە ڕایانگەیاند لە ماوەی ڕابردووە کە 27 ملیار دۆلار دووبارەی ئەوە کاک نا نا دابان. عەفوم کە ئاخر قسەکەم تەواو مامۆستا نەکردووە. هەورامان مامۆستا هەورامان. مامۆستا هەورامان فەرموون. بەناوی خوای بەخشندەی میهرەبان بەڕێز سەرۆکی پەڕلەمان هەورامان گەچێنەیی. سەرەتا بەخێرهاتنی بەڕێزان سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگرەکەی و وەزیرە بەڕێزەکان ئەکەم. لە ڕاستیدا مودەکەی ئێمە بۆ قسەکردن کەمە و ئەگەر شتی دووبارەش بڵێین دڵنیام کە پێمان ئەبڕی، بۆیە من هەوڵدەم کە لەو مودەی خۆمان شتێکی دووبارە نەڵێم و بە شێوەیەکی گشتی لە چوارچێوەی بەرنامەی کارا کە خاڵی یەکەم باسی چاکسازییە بە گشتی و یاسای چاکسازی. لە ڕاستیدا پرۆسەی چاکسازی بە قەناعەتی من هەر ئەمەی کە ئیعترافمان کردووە، قانوونێکمان هێنایە پەڕلەمانی کوردستان و دەرمان چوان بە ناوی چاکسازی، کەواتە ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە فەساد هەیە بۆیە چاکسازیش دەستی پێکردووە. بەڵام لە ڕاستیدا بەڕێز سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان، چاکسازی تەنها بەم حبر علی الورقە ناکرێت. ئەگەر ئێمە پێمان وابێ بەم یاسایەی کە دەرمان چواندوە چاکسازی دەکرێ و ئیسڵاحێکی باش ئەکرێ، بەڕاستی ئەوە پێم وایە خەیاڵە. چاکسازی کۆمەڵێ ڕەکائیزی هەیە، کۆمەڵێ ڕوکنی هەیە، ئەگەر هەر یەکێک لەو ڕوکنانە لەو پایانە خاڵی بێ چاکسازیەکە ناکرێ. ئەمەی کە ئێستا ڕووی داوە لە هەرێمی کوردستان دەرئەنجامە. دەرئەنجامی. هەشت کابینەی پێشوو کە ئێستا دیارە ئەم کابینەیەش کەوتۆتە بان و باجەکەی ئەدات. کاتێک چاکسازی ئەکرێ کە بەڕاستی ئەگەر ئەوانەی کە ئەم وڵاتەیان بە هەدەر بردووە، فەسادیان کردووە، ئیختیلاسیان کردووە، جا چی وەکو ئەحزاب، چی وەکو ئەشخاس، ئەگەر ئەوانە شاردراوە بن و کەس نەیان ناسێ قەی ناکا. ساڵێکی تریش بە دوایانا بگەڕێن تا ئەیاندۆزنەوە. بەڵام ئەگەر ئەوانە مەعلووم بن، بەڕێز سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان، پێم وایە لای جەنابت مەعلوومن. سپاس. جا خۆ هیچم نەوت. دکتۆر اسماعیل 33 سانیە بەس موقەدیمە دروست بوو لێرە سەیرمان کرد لەگەڵ مونا خان 33 سانیە موقەدیمە بەڵێ کاک تۆر بەردەوام بە کاک تۆر وەختی بەلێ لێ دەڕوا. بسم اللە الرحمن الرحیم دەستپێکی ئەم خێراتنا سەرۆک وەزیران و جێگیر و شاندێل گەل دادکەین من دوو سێ تێبینیە تەین ئێک ئەت کوردەواریە دا یا هاتی هەمی رێک چنە ئاشی بەس رێکێکە هە یا دیرە و رێکێکە هە یا نزیکە بو چاکسازیێ راستە گەلەک رێکێ تەین بەس بوچی ئەم رێکێت کورت ناگرین چوار خالە ئەزێ بێژم کورتترین رێکە و چاکسازی دێ هاوڵاتی هەمی جادە هەست پێکەتن ئێک بن دیوار بێنە برین و بن دیوار ئیعترافا مەسئولێکی هەرە مەزنێ ڤێ ڤێ هەرێمێ دیارە کری کانێ چەند بن دیوار هەنە و کانێ کیژی بەرپرسە ژ وان بن دیوارا ئەڤە بێتە برین ئەڤە قۆناغەکا مەزنمە چاکسازیێ بری دوو تەقاعدا ئەڤێد نەیاسایی هاتنە تەقاعد کرن ب ناڤێ وەزیری و وەکیل وەزیر و و مودیر عام و و پلەیەت عەسکەری ڕوکن و لیوا و موقەدەم و و کا ئەف ئێدیەت دی سێ پاشەکەوت بۆ ئەم چارەسەر ناکەین بشکلەکی خەلک شعوری پێ بکەن فعلا چاکسازی هاتە کرن بێتە بەرێک خستن بەر دەینت حکومەتێ خەلکی دەین لسەر حکومەتی هەین حکومەتێژی دەین لسەر خەلکی هەین شتێکی گەلێکی تەبیعیە دەینێڤی بەر دەینێڤی بێتە ئێخستن چار یاساکردنا هژمارە پاسەوانێت مەسئولە تایبەت مەسئولێت حزبی مە گولێت بیتن دە هژمارێت عەجیب فلان مەسئولی فەوجەک پاسەوانێت وینە فلانی هندە پاسەوانێت وینە بۆ ئەڤە ناهێتە یاسا کرن ئەڤە تێبینیا من یا ئیکێ بڤێ چەندێ دێ خەلک شعورێ پێکەت فعلەن چاکسازی هاتە کرن دوو کۆرۆنا یا بلند بیت و بەرز بیت هندە باژێرا زێدە زێدە یا بەرز بیت خاصەتەن باژێرێ دووکی ئەز دێ سەحبەت لێکەم جەنابێ تە بەحس کرد تە گوت ڕۆژانە 5000 حالەتێ فەحسێ ئەمت کەین. سوپاس کاک دیاری سوپاس زۆر سوپاس زۆر سوپاس بەڵێ هەمووی تەوقیتە. بەڕێز سەرۆکی پەڕلەمان. بەڵێ. پرسیارەکەم ئەوەیە سەرۆکی حکومەت کە تەمسیلی پارتی دیموکراتی کوردستان ئەکات یاخود نوێنەری پارتی دیموکراتی کوردستانە لە پارتی دیموکراتی کوردستانە، جێگری سەرۆکی حکومەت لە یەکێتی نیشتیمانی کوردستانە، وەزیری دارایی لە بزوتنەوەی گۆڕانە. هەموو ئەمانە کۆمەڵی پێکهاتەی سەرەکین بۆ نمونە کە حکومەتی هەرێمی کوردستانیان پێکهێناوە، بەڵام ئەوانیش بە ڕوونی دەڵێن کە گەندەڵی هەیە. پرسیارەکە ئەوەیە کێ ئەوەندە بەهێزە لە یەکێتی و لە پارتی و لە بزوتنەوەی گۆڕان کە بتوانێت گەندەڵی بکات و حکومەتی هەرێمی کوردستان نەتوانێت ئەم ئەم بابەتە بۆ نمونە ڕێ لێ بگرێت یان چارەسەری بکات؟ پرسیارێکی دیکەم ئەوەیە دەمەوێت بزانم یانی بۆ نمونە خەڵک ئەم پرسیارەی لایە موچە باش دەبێت دەتوانن موچە بدەن موچە دەگەڕێتەوە دۆخی یاسایی خۆی ئەو موچە فەوتاوانە پاشەکەوت کراوانەی کە لای حکومەتی هەرێمی کوردستانە چیان لێ دێت مامۆستایانی گرێبەست فەرمانبەرانی گرێبەست هەروەها سێیەکەمە دانەمەزراوەکە، ئەمانە کەی دامەزرێن؟ ئەمانە کەی بۆ نموونە دەخرێنە سەر کار و پیشەی خۆیان؟ زیندانیانی سیاسی لە هەرێمی کوردستانا نزیکی 23 هەزار زیندانی سیاسیمان هەیە، پێنج هەزاریان پێشتر موستاقات و منحەیان وەرگرتووە، 18 هەزاریان وەریان نەگرتووە. ئەو پێنج هەزارەی کە مووچەکەیان بڕاوە، منحەکەیان بڕاوە، پێنج هەزاری دووهەم کەی دەچنە شوێنیان؟ ئەمە یەکەم. دووەم، ئەم 18 هەزارەی کە ماون نیوەیان کۆچی دواییان کرد. ئەمانە چەند ساڵە کۆدیان بۆ کراوە تا ئێستا نە منحەیان بۆ بەستراوە نە زەویان پێدراوە نە هیچ شتێکیان بۆ کراوە. خاڵێکی دیکە لە ساڵی 2008 ەوە نزیکی 10,000 بۆ 11,000 زیندانی سیاسی، شەهید، کەسوکاری سەربەرزی شەهید، ئەنفال، ئەمانە فەرمانی. پێدانی زەویان هەیە، بەڵام تاوەکو ئێستە لە وەزارەتی شارەوانی ئەم فەرمانە تەعمیم ناکرێت بۆ شارەوانیەکان بۆی ئەم زەویان پێ بدرێت. بەڕێزان ئەندامانی پەرلەمان داواتان لێکەم دووبارە مەکەنەوە ئەوە خاڵێکی پەیڕەویە گرێبەست وانەبێژان زیندانی سیاسی ئەزانم هەمووتان فشارتان لەسەرە بە هەمووتان وتراوە کە باسی کەن هەمووتان وتوتانە پەیامەکە وابزانن هەمووتان وتوتانە پەیامەکە گەیشتووە بە سەرۆکی حکوومەت جێگری سەرۆکی حکوومەت و ئەنجومەنی وەزیران بۆ ئەوەی وەختمان لێ نەڕوا وەختیش لە خۆتان نەڕوا کاک پێشەوا فەرموو. بە نامی خوای گەورەی خێرامای بەڕێز سەرۆک وەزیران و جێگرەکەیش کاک قوباد و ڕەفیقەکا شاکەر و پێی پەڕلەمان و کوردستانی. بەڕێز سەرۆک وەزیران ڕوونکردنەوەکانتان بۆ ئێمە یانی بە شێوەیەکی زۆر باش مایەی ئیقناع بوون بوون و بۆ من وەکو ئەندامێکی پەڕلەمانەوەی کە لە بابەتی کارەبا و لە بابەتی ڕێگەوبان کردووتانە مایەی دەستخۆشیەوە هەستمان پێی کردووە یانی ئینجازێکی زۆر گەورەیە هیوام وایە کە ئەو پرۆسانەی دیکەش کە باستان کرد بەو خێراییە بەڕێوە بچن و وەک ئەوەی کە لە ڕێگاوبان و کارەبا بینیمان ئەنجامی خێرا و دڵخۆشکەر ببینین. ئاگادار بوون کە ماوەیەک بەر لە ئێستا هێرشێکی مووشەکی میلیشیاکانی حەشدی شەعبی بۆ سەر هەولێر هەبوو و بەڕێزتان لەگەڵ سەرۆک وەزیرانی عێراق قسەتان لەسەر ئەم مەسەلەیە کرد. ئێمە نیگەرانی ئەوەین یان دڵەڕاوکێیەکمان ئەبێت لەوەی کە چ گەرەنتییەکیان داوە کە ئەم بابەتە نەکەنە عادەت وەک ئەوەی کە لە بەغدا و لە ناوچەکانی دیکە هەیە و لە حاڵەتی دووبارەدا ئێوە چ کارێک ئەکەن لەگەڵ ئەم مەسەلەیە؟ بەڕێز کاک قوباد باستان لە ئەوە کرد کە ئاسانکاریەکەن بۆ کۆمپانیاکان داواکارم لەم لەم ئاسانکاریان لەو پرۆژەی کە تایبەتە بێ بە کۆمپانیاکان خەمی هەلی کار بەو جۆرە بخورێ کە هەر کۆمپانیایەک بە پێی قەبارە و بە پێی حەجمی کۆمپانیاکە کارمەندی کورد و خەڵکی خۆماڵی و گەنجانی خۆمان بکرێتە فەرز لەسەریان کە ئەبێت کۆمپانیایەک حەجمی ئەگەر 100 ملیۆن دۆلار بوو ئەوەندە گەنجی خۆماڵی و ئەوانەی کە خوێندنیان تەواو کردووە لەم شوێنەدا وەربگیرێن و کاریان دەست بکەوێت. بەڕێز سەرۆک وەزیران کۆتا قسەم ئەزانم کە جەنابتان لە پڕۆژەی پردی توەقوت لە هەڵەبجە زۆر چاودێرن و بڕیارتان داوە کە بە چڕی کار لەسەر ئەم پرسە بکرێت. پردی توەقوت یانی پڕۆژەیەکی هاکەزایی نیە، پڕۆژەیەکی گەورە و ستڕاتیژی گەورەیە بۆ پارێزگای هەڵەبجە، لەبەرئەوەی پارێزگایەکی خنکاوە هیچ شوێنێکی دەرچوونی نیە، هیچ جوڵەیەکی بازرگانی تیا نیە، داواکارم بۆی کە هەم هەلی کار و هەم گەنج. سوپاس کاک بژار گەیشت. کاک بژار گەیشت. سوپاس. ناوی خودێ مەزن و دلۆڤان بژار کۆچەر سەرۆکی لجنە یاسایی پەرلەمانی کوردستانێ وێڕای بخێراتنێ لە بەڕێز سەرۆکی حکوومەتێ و جێگرێ وی وەزیر و سکرتاریەت و دیوان ئەنجومەنی وەزیران بخێر بێن سەر چاوان وەکی دیار کو دستوری عێراقێ ئەو وەثیقە هەرە گرنگە لە سەرانسەری عێراقێ کو گورەی وی دستوری وێ وەثیقەی هەرێم ژی بەشێکێ ژ وێ ئەم وی دستوری دبینن شمێژ ئەورەوە ئەم بەحس کەن ئەم بینن گەلەک مافێن جودا جودا بۆ خەلکی هەرێما کوردستانێ هەروەسا بۆ دەسەڵاتێ جێگیر بووینە دوی دستوری عێراقێ دا شوان مادێن دیار ژی مادە 106 مادە 112 مادە 121 کو ئەف هەر سێ مادە مباشر بەحسێ استحقاقات مالی دکەن. الڤێری پرسیارە و دەمێ خلافاتە چێ دبن هەر تێتە بەحس کرن کو حکوومەتە عێراقی ملزەم نینە یان پابەند نینە مادێن دستوری ئایا حکوومەتە هەرێمێ تانوکە ڕێک بۆ مەحکەمە ئیتیحادی بریە کو لدیف برگە چارش مادە 93 هەرش دستوری عێراقی کو اختصاص مەحکەمە ئیتیحادیە بۆ فەصل منازعات ناوبەرە حکوومەتە ئیتیحادی و حکوومەتە هەرێمێ دا ئایا جارێکی ئەف ڕێکارە قانونی گرتیە بەر یان دێ پەنای بۆ بەن یان نە؟ جناب سەرۆک پەرلەمان ئاماژە مادە 13 یاسا چاکسازیە دیدم نەکو تیکرارە چونکی پرسیارە من پرسیارێکا دیە گۆرەی مادە 13 یاسا چاکسازیە برگە یەک برگە دوو بەحسێ چاوانیا ڤەکردنا حسابەکە بانقی تێدە کرن کو شایستە دارێت فەرمانبەری تێدا بێنە جێگیر کرن. الڤێرێ پرسیار ئەوە جەنابی وەزیری پێشتر ژی جەلسەیەکا پەرلەمانی دا سەرۆکی حکوومەت الڤێرێ ئامادە نەبوو. ما داخواست کرد جەنابی وەزیری دارایی گوت وێ مقترحی بن ئەنجومەنی وەزیران کۆمبوونی دا یەکش تەوەرێت کۆمبوون ئەنجومەنی وەزیران بێت. سەبارەت. ڤەکرنا ڤێ حسابێ لدیڤ قانونێ مدەت دیار نینە کو ئەو ڕێنماژی متعلقن ب وەزارەتا تەعلیم عالی ڤە ب وەزارەتا مالی ڤە عەفو. سپاس کاک دکتۆر فەرموو. بەناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەڕلەمان، من سەرنجەکانی خۆم بە خێرایی ئەخەمە ڕوو وەک حەلێک بۆ چارەسەرکردنی کێشەی مووچە، سەرەتا بە پێداچوونەوە بە خەرجیەکانی دۆسیەی نەوت، تەنیا بە خەرجی کۆمپانیا ئیستسماریەکان کە گەندەڵیەکرێ لە بەرهەمهێنان ئەتوانێ لە ساڵێکا 500 ملیۆن دۆلار بگەڕێتەوە، پرۆژەیەک 100,000 دۆلاری تێچێ بە پێنج قات حسێبێکەن لەسەر خەڵکی کوردستان. تەنیا بە گەڕانەوەی security لە کۆمپانیای بەرپرسە حزبیەکانەوە بۆ وەزارەتی ناوخۆ 150 ملیۆن دۆلاری ساڵانەیە گەڕێتەوە. پارەی بۆری کە لە ساڵێکا دراوە زیاتر لە یەک ملیار دۆلارە بە تورکیا و هەرێمی کوردستانەوە تەنیا پشکی کۆمپانیای کار کە 40% 250 ملیۆن دۆلاری وەرگرتووە. تەنیا بە گۆڕینەوەی دۆلار بە دینار بانقێک 118 ملیار دیناری دەستکەوتووە لە ساڵێکا. لە فرۆشتنی نەوتی خاوە لە ماوەی شەش ساڵی ڕابردووە بە شێوەی ناقانونی کۆی ئەم پرۆسە دراوە بەدەست هاوڵاتیەکی پاکستانیەوە ناوی مورتەزا لاخانیە بە ویستی خۆی داشکانی کردووە بە 11% بە ڕێککردنەوەی ئەمە و بە کێبڕکێ مانگانە 65 ملیۆن دۆلاری ترە گەڕێتەوە لە ساڵی 2015 وە CSR وەرنەگیراوە کە بۆ هەر تەنێک دە دۆلارە دەیان ملیۆن دۆلارە یا وەرنەگیراوە یا پارەکەی دیار نیە چونکە نە حساب لە وەزارەتی داراییە نە لە سامانە سروشتیەکان تەنیا تەنیا لە ساڵی 2019 دا بەپێی ڕاپۆرتی دیلۆیت 8 ملیۆن بەرمیل نەوت پاڵێوراوە داهاتەکەی لە ڕاپۆرتەکەدا دیار نیە لە کاتێکا 186 ملیۆن دۆلار دراوە بە کرێی پاڵاوتنەکان من لە ڕاوەی ماوەی ڕابردووە زۆر هاوارم کردووە لەسەر قاچاخچیەکان دوانزە مانگە هاوارەکەم لێس ئێسەش بە سەرۆکی حکومەت و جێگرەکەی ئەڵێم ناوی هەرچی کۆمپانیا هەرچی بەرپرس ئەوانەی نوسینگەیان هەیە لە بازاڕیە قاچاخیەکە نەیخەمە بەردەستان قبوڵکراو نیە مەسولێک شەوی ملیۆنێ دۆلار بدزێت فعلەن دزینە بەڵام مامۆستایەک فەرمانبەرێک 700 هەزاری بە 50 ڕۆژ پێنرێ ئەوەی لای من کارەساتە ئەمەیە من لە قسەکانی بەڕێز سەرۆکی حکومەت شتێکم ئیستنتاج کرد کارەساتبارە ئەگەر ڕێگە لەم قاچاخیە بگیرێ ئەگەری دوو ئیدارەیی هەیە ئەگەری شەڕی ناوخۆ هەیە یەعنی مەسولێک ئەگەر چەند ملیۆن دۆلارێ شەوان نەخواتی ترە بێ کوڕی ئەم وڵاتە بکوژە بەڵێ وتی مەترسی هەیە زەختی زۆر هەیە ئێمە هاوکارین بۆ ئەمە. خاڵێکی تر کە گرنگە لە. کاک سەرکۆ فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، من سەرکۆ ئازاد گەڵاڵی، بەڕێز سەرۆکی حکوومەت، لە ساڵی 2006 ەوە کێڵگەی نەوتی خورمەڵە دەدرێت بە کارگروپ پشکی 100%، واتە کارگروپ دەسەڵات و کۆنترۆڵی ئەو کێڵگەیەی بەدەستەوەیە، وەک ئاشکرایە کارگروپ نە کۆمپانیایەکی نیشتیمانی و نە حکوومییە بەڵکو کەرتی تایبەتە و ئەم کێڵگە یەکێکە لە گەورەترین کێڵگەکانی کوردستان، بەرهەمی نەوتی خورمەڵە لە ساڵی 2006 بۆ 2020 562 ملیۆن بەرمیل نەوت بووە، وەک دەزانرێت کارگروپ بەپێی نرخی برێنت نەوتەکەی فرۆشتووە بە ناقس 12 دۆلار لە برێنت، تەنها کارگروپ لە ماوەی ئەو ساڵانەدا 36 ملیار دۆلار قازانجی کردووە و نەوتەکەی بۆ بە حکومەت فرۆشتووە یان لە بازاڕی ئازادا. بەڵام یەک دۆلاری نەهاتۆتەوە خەزێنەی حکومەت، لەگەڵ ئەمەشدا حکومەتی هەرێمی کوردستان 524 ملیۆن دۆلاری داوە بە کارگروپ بۆ گەشەپێدانی کێڵگەی خورمەڵە، ئەمە کارەساتی دارایی و قەیرانی دارایی و دروستکردووە، ئێستا حکومەت قەرزارە و کۆمپانیاکان دەوڵەمەند و قەڵەو و خاوەن ملیارات دۆلارن، پرسیارەکەم ئەوەیە لە بەڕێزتان بۆ کێڵگەکان تەئمین ناکرێ، خۆماڵی ناکرێت؟ تەوەری دووەم حکومەت. بەڕاستی بەم هەموو قەیرانەی کە هەیە لەناو هەرێمی کوردستان و هاوڵاتیان، حکومەت دەبێت بێتەوە ناو خەڵک، بەڕاستی ئاگای لە نەبوونی و نەداری و برسێتی و بێمووچەیی خەڵک بێ، پێویستە حکومەت لە کۆشک و تەلار و گردەکان بێتە خوارەوە، بەڕاستی خەڵک لە کارەساتێکی ئابووری و کۆمەڵایەتی گەورەدایە و بازاڕ ڕاوەستا و کاسبکار و چینی ناوەند 90% ی لە مایەپووچبووندایە، حکومەت چ پرۆژەیەکی هەیە ئەم خەڵک و میللەتە ئینقاز کا، چارەسەر چییە و چۆنە؟ تا کەی ستەمی نایاسایی لێبڕینی مووچە و نەدانی مووچە بەردەوام بێ و زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس کاک شاخەوان. بەڕێز سەرۆکی پەرلەمان، من لەسەر دوو خاڵ زیاتر قسە ئەکەم. بەڕێزان سەرۆکی حکوومەت و جێگری سەرۆکی حکوومەت قسەیان لەسەر یاسای چاکسازی و جێبەجێکردنی یاسای چاکسازی کرد. بەشی یەکەمی قسەکانی من ئەوەیە ئەم یاسای کە ئێستە دەرچووە لە مەسڵەحەتی هێزەکانی ناوخۆ و ئاسایش نییە، بە تایبەتی لە دوای ئەوەی کە ئاسایش و هێزەکانی ناوخۆ خانەنشین ئەکرێن، بە مووچەیەکی کەم و بە پارەیەکی کەم هێزەکانی ناوخۆ و ئاسایش خانەنشین ئەکەن. لەبەرئەوە ئێمە پێشنیارەکەین لە داهاتووا حکوومەت لەگەڵ پەرلەمانی کوردستان پرۆژەیەکی کە بۆ هێزەکانی ناوخۆ و ئاسایش ئامادە بکەن بۆی لە ڕاستیا ئەو بڕە پارەی کە ئێستا وەکو خانەنشینی هێزەکانی ناوخۆ دیاری کراوە خانەنشینیەکی کەمە مەبلەغەکەشی لە 240 هەزار بۆ 250 هەزار دینار. زیاتر نییە. خاڵی دووەم، ئێمە بە حوکمی ئەوەی لە لیژنەی شەهیدانیشین، تاکو ئێستە وەزارەتی شەهیدان یەنی جوڵە و حەرەکەکانی لەسەر مەسەلەی پاکسازی لە لیستی شەهیدان وەکو پێویست نەبووە. بەداخەوە من ناوی سیانیم لایە مستەشار بووە لە ئەنفالی یەک و دوو سێ بەشداری کردووە، بەداخەوە ئەڵێم ئێستەش بە شەهیدی سەنگەر هەژمار کراوە. جارێکی کە مستەشاری تیایە بە هەمان ئەوەی کە باسم کرد خانەنشین کراوە بە پلەی موقەدەم و عەقید بۆنمونە بە خانەنشینی سەربازی خانەنشین کراوە ئەگەر بڕیار بێ پاکسازی لە لیستی شەهیدان و خانەنشینی نابکرێت لە ڕاستیەوە حەق وایە کاری جدی کاری حسابی لەسەر پاکردنەوە و چاکسازی لیستی شەهیدان و لیستی خانەنشینان بکرێت وانە بۆ ئەوەی بەڕاستی خەڵکی پاشخان خراپ نەکرێ بە پێشمەرگە، خەڵکێک کە خیانەتی نیشتیمانی کردووە نەکرێ بە شەهیدی سەنگەر. بەلامانەوە گرنگە، جارێکیکە تەئکید دەکەینەوە لە بەڕێزان سەرۆکی حکومەت و جێگری سەرۆکی حکومەت، بەڕاستی وەزارەتی شەهیدان و یەنی ئەو شوێنانەی کە بەڕاستی کە ئیتر پیاچوونەوە ئەکەن هەر لیژنەیەکە هەر شتێکە لەسەر مەسەلەی لیستی شەهیدان وانە یەنی ئەم پرسە بەلای ئێمەوە گرنگە کاری گەورەی لەسەر بکرێ و بەتایبەتی خانەنشینی ئەوەی کە بەناوی پێشمەرگەوە خانەنشین کراوە من شتێکی کەم نیە سوپاس. سوپاس. ڕوپا خان. بەناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە خاڵی دەیەم لە کارنامەی کابینەی نۆیەم ئاماژە بەوە کرا و لە بەردەم ئەو پەرلەمانە بەڕێزە خوێندرایەوە لە لایەن بەڕێز سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کە پشتیوانی کاری پەرلەمانی دەکەن و هەروەها ڕێز لە ئۆپۆزسیۆنی پەرلەمانی دەگرن. بەڵام بەداخەوە من بۆ ماوەی شەش مانگ دەبێ پرسیارم ئاراستەی وەزیرەکان کردووە تا ئێستا وەڵامم وەرنەگرتووە. دەڵێم ئەوە ڕێزگرتنە لە ئۆپۆزسیۆنی پەرلەمانی و هەروەها پرسیارم ئاراستەی وەزیری کاروباری کۆمەڵایەتی کردووە لەسەر ڕەخساندنی هەلی کار بۆ گەنجانی خۆماڵی واتە گەنجانی وڵاتەکەمان لە کۆمپانیا بیانی و ناوخۆییەکان. ئایا هیچ یاسایەک هەیە کە کۆمپانیاکان مولزەم بکا؟ لە وەڵامدا بەڕێزیان دەڵێ ئێمە هیچ یاسایەکمان نییە، لە ڕێی ئەو یاداشتەی بەڕێزتان داوا لە ئەنجومەنی وەزیران دەکەین کە یاسایەک یاخود بڕیارێک لە ئەنجومەنی وەزیران دەربکرێ بۆی کۆمپانیاکان مولزەم بکەین. تا ئێستا حکومەتی هەرێمی کوردستان چی کردووە؟ چونکە دەبینین لەگەڵ ئەوەی کە مووچە نییە، خەڵک بارودۆخی زۆر خراپە، لەگەڵ ئەوەشدا کۆمپانیاکان بە لێشاو خەڵکی بیانی دادەمەزرێنن و هەلی کاریان بۆ دەڕەخسێنن. و وەڵامی لێبڕینی مووچەی فەرمانبەران کە لە بەڕێزان لە حکومەت وەرمانگرت، وەڵامەکەی تەنها ئەوە بوو بە تێڕوانینی من بە نایاسایی مووچەیان بڕیوە و ئەو بڕەی کە لێیان بڕیوە بە نایاسایی بووە پشت بەست بە هیچ بڕگە و ماددەیەک نەبووە و پلە بەرزکردنەوەی فەرمانبەران وەڵامێکمان دەست نەکەوت کە لە 2014 بۆ ڕاگیراوە ئایا پلە بەرزکردنەوە حکومەت هەرێمی کوردستان ئەو بڕیارە هەڵدەوەشێنێتەوە، پلە بەرزکردنەوە دیسانەوە پلەی سەربازی و مەدەنی بەرز دەکرێتەوە یاخود نا؟ زۆر سوپاس. سوپاس مامۆستا ئەبوبەکر. بەڕێز سەرۆکی پەرلەمان، ڕاستە هەموو ئۆباڵەکە لە ئەستۆی ئەم کابینەیە نییە کە تەمەنی ساڵێک و سێ مانگە، بەڵام گرفتەکە لەوەدایە کە بە هەمان نەهج و نەفس و عەقڵیەت ئیدارەی حکومەت ئەکرێ. من سێ نمونە عەرزی بەڕێز سەرۆکی حکومەت و جێگرەکەی وەزیرە بەڕێزەکان ئەکەم. لە سلێمانیەوە دێی بۆ هەولێر، منەوە شەشەمین جارە دێم بە خەت یەم، پێنج بازگە ئەبڕی. دوو، سەندیکایەک هەیە بە ناوی سەندیکای شۆفێران، دوو خەت، دوو سەرۆک خەت ڕێک ناکەون کە 230 سایەق تەکسی هەن، سایەق تەکسیەکی هەولێر کە باری کرد لە سلێمانیە بێ لەو سەرەوە بە بەتاڵی بگەڕێتەوە، ئەوەی سلێمانیش کە دێ بۆ ئێرە 65,000 وەرەگرێ بێ بە بەتاڵی بگەڕێتەوە. دوو سەرۆک خەت ڕێک ناکەون بە هۆی ئەم دوو ئیدارەوە ئەم کێشە چارەسەر کەن. سێ، لە تەمەنی دوو مانگی ئەم کابینەیدا 305 خۆپیشاندەر گیراون. 305 کەس کە من ئەتوانم بڵێم ئەم کابینە ناو بنێم کابینەی بەرتەسک کردنەوەی ئازادیەکان و سەرکوت کردنی ئازادیەکان. دوو، لە هەموو دنیادا ئۆپۆزسیۆن ڕێزی لێ گیرێ نەک ئاوا بێ منەت سەیری بکرێ کە لە وتارەکەی سەر لە وەڵامەکەی سەرۆکی حکومەتا بۆ سەرۆک فراکسیۆنێک بوو. ئۆپۆزسیۆن لە دنیادا ئاوێنەی دەسەڵاتە و تەواوکەری پڕۆسەی سیاسیە. ئێمە نە دژین، نە دوژمنین، نە نەیارین و دڵنیاش بن ئێمە لێرە موزایەدە ناکەین. تەنانەت حیزبایەتی تەسکیشمان تەڵاق داوە. ئێمە کوردستانیانە بیرەکەینەوە. ئێمەش وەک ئێوە خەمخۆری ئەم وڵاتەین کە بەداخەوە جەنابی سەرۆکی حکومەت دوانزە جار وشەی موزایەدەی بۆ پەرلەمانتاران بەکاڵ هێنا. دووەم. هەموو خەتاکە لە ئەستۆی بەغدا نییە، وەکو کاک قوباد وتی بەشێکی خەتای خۆمانە، ئێمە کە خۆمان نەوت بە سەربەخۆ ئەفرۆشین، 400,000 هێزی چەکدارمان بۆ چییە کە 51.3% بودجەی بردووە؟ خاڵێکی تریش پێم بڵێن چ سێکتەرێکمان دابێ بە کەرتی تایبەت لە قازانجی هاوڵاتیا ببێ؟ ئەبێ هەماهەنگی نێوان کەرتی گشتی و کەرتی تایبەت بۆ ئەوە بێ کە خەرجی کەم کاتەوە. هەموو ئەوانەی کە دراون بە کەرتی تایبەت بارگرانی بۆ هاوڵاتی دروست کردووە. نەوت لە کوێی هاوکێشە و پڕۆسەی چاکسازیدایە؟ ئێمە بە سیفەتی پۆستەکانتان پرسیار لە جەنابتان ئەکەین نەک بە سیفەتی ناوی سیانیتان. لەبەرئەوە ئەبێ ئەم ڕەخنانە، ئەم وەڵامانەی خەڵک کە دەیگەینین بە ئێوە بە سنگێکی فراوانەوە لێمان وەرگرن. مژدە خان فەرموو. سوپاس مامۆستا ئەبوبەکر. سوپاس. بەناوی خوای گەورە مژدە مەحمود. بەڕێز سەرۆکی پەرلەمان. جەنابی سەرۆکی حکومەت دەڵێ ئۆپۆزسیۆن دەیەوێ حەز دەکا کە حکومەت فاشل بێ و ئاوا خراپ بێ و یانی ئێمە بۆچی حەز دەکەین ئەگەر وابێ ئێمە نەوەی نوێ موچەی خەڵکی بڕیوە ئایا فراکسیۆنەکانی ئۆپۆزسیۆن ئەوەیان کردووە 28 ملیار دلار ئەو حکومەتە قەرزارە فراکسیۆنی نەوەی نوێ و فراکسیۆنەکانی ئۆپۆزسیۆن ئەوەیان کردووە 400 هەزار گەنج بێکارە لەم وڵاتەدا خەتای ئێمەیە ئەو هەمووە داهاتە نادیارە هەیە، ئەو هەمووە قاچاخچێتیە هەیە لە خاڵە سنووریەکان خەتای ئێمەیە، خەتای ئۆپۆزیسیۆنە، ئێمە تەنها جەختمان کرۆتەوە لەسەر ئەو شتانە کە باسی دەکەین کە ئەوانە واقعین، ئەوە هیچی مزایەدە نییە، ئێمە بەڵگەمان هەیە کە لە خاڵە سنووریەکان قاچاخچێتی هەیە، بەڵگەمان هەیە کە داهاتی ئەو وڵاتە دیار نییە، ئەوە بۆچی مزایەدەیە؟ ئەسڵەن ئۆپۆزیسیۆن وەکو مامۆستا ئەبوبەکر وتی ئاوێنەی دەسەڵاتە. ئەوەی کە دەسەڵات نایڵێ پێویستە ئۆپۆزسیۆن دانی پێدانێ و بیڵێ. سەرباری ئەوە ئەگەر لەسەر بنەمای داهات مووچە دابەش کراوە قەرز بۆ لە 27 ملیارەوە بۆتە 28 ملیار 28 ملیار و نیو یەعنی بەپێی داهات مووچە دابەش کرابێ ئەی ئەو ملیارە بۆچی قەرز کراوە؟ سەبارەت بۆی کە ئایا ئاگادارن کۆچی گەنجان یەعنی ئێستا گەنجان هەموویان دەیانەوێ ئەو وڵاتە بەجێ بێڵن ئایا ئێوە چیتان کردووە یەعنی ناتانەوێ خەم لەو گەنجانە بخۆن دنیایەک دەرچووی دانەمەزراومان هەیە دەرچووە یەکەمەکان کە ڕوحیان دەرچووە تا پلەی یەکەمیان بەدەستهێناوە بەڕێز سەرۆکی پەرلەمان ئەو قسەیەم دووبارە نییە کە باسی فەرمانبەری گرێبەست و مامۆستای وانەبێژ بکەم بۆ ئەوەم نییە کە دووبارە بێ قسەکەم بۆ ئەوەمە ئەگەر بێت و فەرمانبەری گرێبەست دابمەزرێ ئێستا خۆی 400 450 هەزاری ئەگەر مووچەکەی بێ بەبێ لێبڕین حەتمەن دەتوانرێ کە دامەزراندنی بۆ بکرێ بە 250 هەزار 260 هەزار دامەزراندنی بۆ دەکرێ بڕێکی لێ دەمێنێتەوە ئێ حکومەت بۆ پلانی نیە بەو لێ بەوەی کە لە دامەزراندنی فەرمانبەرێکی گرێبەست دەمێنێتەوە ما با مامۆستایەکی وانە بێژی پێ دابمەزرێنرێ و بەڕێز سەرۆکی پەرلەمان تکایە. سپاس. کاتەکەم تەواو نەبوو. سپاس کاک حکمەت فەرموون. لەوێ نییە؟ کاک حکمەت. شۆل ناکرد. بناوێ خدایە مەزن و دلۆڤان ئەز حکمەت محۆگەودا بڕیاردەرێ لجنا ناوخۆ ئاسایش و ئەنجومەنی خۆجییەکان. جەنابێ سەرۆکی حکومەتە هەرێما کوردستانێ بەرێز جێگرێ سەرۆکی حکومەتە هەرێما کوردستانێ و وەزیرێت بەرێز بخێر بێن سەر سەرا و سەرچاوە. بەڕاستی سەرەڕای چەند قەیرانێت کو ئەڤروکەل کوردستانێ حکومەتە هەوە کابین هەوە جهێ دەستخۆشیە کو چەندین پرۆژێت خزمەتگوزاری ئێستال کارن و هەندێک ژی هاتینە ئەنجامدان. دیارە لە هەمی وڵاتێت دنیاێ ئەگەر ئەمنیەت و ئاسایش یا جێگیر نەبیتن ئەو وڵاتە پێش ناکەویت. بەر هەندێ ئەژی وەکی کاک شاخەوان داخوازت کەم کو وەکی هێزێن ناوخۆ تێنە خانەنشین کرن هزرەکە باش لێ بێتە کرن کو بشێن خو خانەنشین بکەن ژ بەر کو گەلەکێ تەی خو خانەنشین بکەن حەزت کەن بەلێ کێمیا موچێوا وەکی تێنە خانەنشین کرن حەز ناکەن خانەنشین بکەن. ئەگەر ئەف بابەتەژی بێتە چارەسەرکردن دێ دەرفەت ڤەبیتن بۆ گەلەکا بۆ گەلەک گەنجە ڕەخسیتن کو جهێوانا بگرن. من پرسیارەکا دیە هەی لسەر تۆپبارانکردنا حکومەتا ترکیە کو زەرەر و کو زیانەکا زێدەیا گەهاندیە خەلکی هەرێما کوردستانێ. ئایا ئەڤ بابەتە ئەوە هەتا چ ڕادەیەک لگەل حکومەتا فدرالیە عیراقێ بەحس کریە و چ پێنگاڤ هاتینە ئاڤێتن کو هەر چ نەبیتن ئەو زەرەر و زیانێ خەلکێ کەتین بێنە قەرەبوو کرن؟ گەلەک سپاس. سپاس کاک سەروان. ناوێ خودایێ مەزن و دلۆڤان. بخێرهاتنا. سەرۆکێ حکومەتێ و جێگرێ سەرۆکێ حکومەتێ و وەفدا یاوەر دکەم. ئەز حەز دکەم لسەر بابەتێ بێژن تەندروستی پێداچوونەوە لێژنە کە پێداچوونەوەێ بێتە دامەزراندن چونکی مە بخۆ خەستەخانە کە ئەهلی بێژن دەرمانخانە خەستەخانە ئەهلی دەرزی 300 دۆلارا مەیا کڕی و شارع ئەتیبا نە عەفو 600 دۆلارە شارع ئەتیبا بێژە 300 دۆلارە یعنی مەسافێ بەینە ئەو خەستەخانە ئەهلی و ئەو شارع ئەتیبا دوو دەقە بینە پیا یعنی کارەساتە ڕێیە دوو دەقە 300 دۆلار بۆ یەک دەرزیێ فەرق جودایی هەبیت. ئەوا دیکەش من پێ خۆشە پێداچوونەوە سەر بڕیارە دەوامێ بێتە کرن چونکی تەنزیما دەوامێ بێتە کرن چاوایێ فەرمانبەرە باشە ئەگەر ژن و مێر هەردووک موەزەف بن و بچوکێت وان قوتابی بن یعنی چ چ کەسەک دێ دەرکێ ئەو بچوکانە کەتەوە ئەو هەتا سەعات سێل دەوامێ بن بچوکێت وانژی سەعات 12 بچنەوە ماڵ یعنی ڕاستی دێ دێ ئەشکالەک چێ بیت و ڕەنگە ئەوە بیتن. ئەوا دیکەش جەنابێ سەرۆکێ حکومەتێ نسبەت ئەم هەموو چاوەڕێی هەندێ بین کو پێشمەرگە و بێژین کو پارێزەر و پیرۆزینە پێشمەرگە و ئەبێت کو کوردستان پاراستە ئەم هەموو چاوەڕێی خەڵات کرناوان بین. ڕاستی ئەوە چەندەم جار ئەز داوێندێت کەم کو ڕوتبا پێشمەرگا وەکی ڕوتبێت وەزارەتا ناوخۆ تەئخیر نەبن چونکی چاوێ پێشمەرگایل یەل هنگۆ جەنابێتە کوڕێ سەرۆک بارزانی کو ناسناوێ و سەرۆک و پێشمەرگێ کوردستانێ. ڕاستی هەموو پێشمەرگا بڕوایا بنگۆ هەی ئەمە پێ خۆشە ئەو بڕوایە و ئەو جوانیە وەکی خۆ بمینیت. ئەوە ئەو یادی کەش 16,000 کارتێت زەوی و زار چەندین ساڵ پێشنۆکە لە حکومەتێت پێشتر یەت تەوزیع کرای ال بێژنێ حەسارۆکان هەشتی حەسارۆکان پشت واندا هەموو جهات بۆ چۆن بەڵام هەتانۆکە ئەو وەکی خۆیت مای. ئاخر پرسیارم تو خودا تو خودا تو خودا. ئاخر پرسیار چونکی چونکی خەلکی چاوێل زارێ مە سەرۆکا پەرلەمانێ ئەم تەمسیلا خەلکی دکەین ئەوە دیکەش بەڕێز سەرۆکی حکومەتێ ئەوە 28 ساڵە ناحیا گرەسێن دوو جادەیەت هەی یعنی 17 گوندا پێکوەت بەستیتەوە جادا قێڕیا بۆ یەک ماڵێ چۆیل یەک گوندە بەڵام 28 ساڵە ئەو چاوەڕێ هەندێنەک و ئەو جادە بۆ بێنە قێرکردن 27 گونداش پێکوەت بەستیتەوە و وەکی دیش ئەو. ڕۆژان خان فەرموو. بەناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان ڕۆژان حەمەڕەش سەرەتا بەخێراتنی سەرۆک و جێگری ئەنجومەنی وەزیران و شاندی یاوەریان دەکەم. پرسیارەکانی من بۆ بەڕێزیان لە چوارچێوەی دانوستانەکانی نێوان هەرێم و بەغا گفتوگۆ کراوە دەربارەی مادەی 132 دەستوری عێراق سەبارەت بە زیندانیانی سیاسی و شەهیدان و قەرەبووکردنەوەی کەسوکاری شەهیدان و ئەو کەسانەی لە ئەنجامی کردەوە تیرۆریستیەکان بریندار بوون. ئەمە پرسیارێکم. پرسیارێکی ترم سەبارەت بە یاسای چاکسازی، ئایا حکومەت داهاتی بەدەست دەکەوێت لە جێبەجێکردنی یاساکە؟ ئەگەر داهاتی بەدەست دەکەوێت چ ڕێکارێکی گرتووەتە بەر بۆ جێبەجێکردنی بڕگەی دووەم لە ماددەی سیانزەی چاکسازی کە دەبێت ئەولەویەت بدرێت بە پێداچوونەوە بە کەمترین مووچەی خانەنشینی بە ئاڕاستەی زیادکردنی؟ و پرسیارێکی ترم بەرمەبنای ئەو ڕێکەوتنە کاتیەی لەگەڵ حکومەتی ناوەند کراوە، ئایا حکومەتی هەرێم لە ئێستایا دەتوانێت کەی و چۆن مووچە دابەش بکا؟ هەموو مانگێک دەتوانێ بە لێبڕینەوە یان بە بێ لێبڕین؟ ئەوەش ئەگەر تەواو ڕوون بکرێتەوە. پرسیارێکی ترم ئایا حکومەتی هەرێم کاری کردووە بۆ ئامادەکردن و ناردنی پڕۆژەیاسای خانەنشینی یەکگرتوو یان بەرکارکردنی یاسای عێراق یەکگرتووی عێراق؟ چونکە لە چوارچێوەی چاکسازیدا هێزەکانی ناوخۆ خانەنشینیان جێگەی نەکرایەوە و زەرەرمەندی زۆریش دەبن لە یاسای خانەنشینی خۆیان و پێویستی بە هەموارە یاساکەیان ئەگەر ئەو پرۆژەیە هەیە و جێگەی بکرێتەوە. سەبارەت بە ڕێنمایی ژمارە 268 وەزارەتی دارایی لە حەڤەی شەشی 2020 بۆ جێبەجێکردنی بڕگەی یەک لە ماددەی سیانزە یاسای چاکسازی ئەژمێرێکی بانکی دەکرێتەوە بەمەبەستی وەرگرتنی مووچە دەبێت ئەو ئەژمێرە بانکییە بۆ زامنکردنی گشت شایستە داراییەکانی مووچەخۆران بێت. سپاس کاک تۆر بژار ئەو پرسیارەی کرد بوو کاک بەڵێن. سپاس. سپاس بۆ تۆش. بەڕێز سەرۆکی پەڕلەمان، من هەوڵەدەم پرسیارەکان دووبارە نەکەمەوە بەتابەت لەو پەیامەی کە بۆ مامۆستایان و فەرمانبەرانی گرێبەستە بوو، بەڵام دوو تێبینی، یەک بەڕێز سەرۆکی حکومەت باسی ئەوەی زیندانیانی سیاسی کرد کە ماوەی پێنج مانگە. ئەوانەی کە مینحەکە یەنی دە ساڵەکەیان تەواو کردووە مینحەکانیان ڕاگیراوە لە کاتێکا بەپێی یاسای چاکسازی کە لە پەرلەمانی کوردستان پەسەند کراوە ئەوان ئەبێ مووچەکانیان بەردەوام بێ ئەوانەی کە هیچ مووچەیەکی تر لە حکومەتی هەرێمی کوردستان وەرناگرن و ئەوەی ئەو ڕێکارەی ئێستا گیراوەتە بەر لەگەڵیانە پێچەوانەی یاسای چاکسازی ئەوە ئێمە لەو بوارە لەگەڵ کاک دکتۆر ئامانج وەک سکرتێری ئەنجومەنی وەزیران قسەمان کردووە هیوادارم ئەو مینە ئەوە ڕاست بکرێتەوە. دوو، بەڕاستی من ئەمەوێت سێ ڕاستگۆترین قسەی ئەنجومەنی وەزیران لە ماوەی ئەم مودەی پەڕلەمان بیری بەڕێزان لە ئەنجومەنی وەزیران بخەمەوە. وەزیری پێشمەرگە لێرە ئاشکرای کرد کە یەکێک لە مەترسییەکان لەسەر هێزەکانی ئێمە ئێستا ئەوەیە کە لە هێزی حیزبیەوە خەریکە بن بە هێزی شەخسی. تەداخولاتی شەخس بەسەر هێزە چەکدارەکانی ئێمەوە بە شێوازێک تەشەنەی سەندووە کە بۆتە مەترسی. بەڕێز ئاواتی شێخ جەناب وەک وەزیری دارایی لە دانیشتنی پێشووی پەڕلەمان ئیعلانی کرد کە هێشتا داهات لە هەرێمی کوردستان 43 بە 57 ە لێرە و لەوێ. بەڕێز سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ئەمڕۆ لە لە چاکسازییەکان و لە لە هێشتنی قاچاخچێتی لە خاڵە سنوورییەکان باسی ئەوەی کرد کە ئەبێ ئێمە کارێ بکەین کە یەنی نەک نەچینەوە شەڕی سیاسی و شەڕی ناوخۆ و دوو ئیدارەیی. ئەمە هەمووی ئەمانگەیەنێتەوە دەرەنجامی هێشتا چەک و پارە لەم وڵاتە دووبەشە، ئیرادەی سیاسی بۆ چاکسازی زەحمەتە. لە کاتێکا سەرۆکایەتی حکومەت بە دەست دوو کەسایەتیەوەیە کە دوو کاری دوو کەسایەتی کاریگەری ناو پارتە سیاسیەکانی خۆیانن، ئەگەر ئەمان لەم حکومەتە نەتوانن ئەم چاکسازی و ئەم گەندەڵیانە ڕاگرن کەی ڕائەگیرێ و زۆر سوپاس. بەڵێ کاک هاوڕێ. بەڕێز سەرۆکی پەرلەمان من هاوڕێ مەلا ستار ڕاستی وەک ڕوونکردنەوەیەک لەسەر ئەوەی ئایا دوو ئیدارەی دروست ئەبێ لەسەر دزی من پێم وایە دوو ئیدارەی دروست نابێ لەبەرئەوەی دزیکردن لە مەرز و خاڵە سنووریەکان لە هەردوو ئیدارەی پێشوو بەردەوامە لەسەر ئەوەی بەڕێز سەرۆکی حکوومەت وتی چی بکەین بۆی مووچە بدرێ ئەمە دۆسێیەکە لەلای من 5 ملیار دۆلار لە تورکیا قەرز کراوە بە ناوەی مووچە و ئەوە، بەڵێ بە پێی ئەو بڵاوکراوانەی بیانی و ناوخۆیەکان و بەدواداچوونەکانی ئێمە حکوومەتی هەرێمی کوردستان لە ساڵی 2016 وە نزیکەی پێنج ملیار دۆلاری ئەمریکی لە حکوومەتی تورکیا قەرز کردووە، هەروەها ئەو بڕە زۆرەی زۆرە پارەیەی بە ناوی قەیرانی دارایی و پێدانی مووچە و مووچەوە وەرگیراوە، بەڵام قەیرانی دارایی هەتا ئێستاش بە توندی بەردەوامە و مووچەش چارەسەر نەکراوە. دەپرسین بەڕاستی ئەم قەرزانە بۆچی کراوە؟ بۆچی حکومەتی هەرێم ڕوونکردنەوە نادات؟ پارەکە لە چیدا خەرج کراوە؟ کەی دەدرێتەوە بە تورکیا و چۆن؟ تۆ گوێت لە دەنگی خۆت نیە زۆر زۆر دەنگت بەرزە یەک تۆز هادی تر. وەڵایی دەنگ دەنگ ببورە بەس ئەوە لە چرکەکەم نەڕوا. هەر وەڵا نا نا ناڕوا دەی. باش هێوریەکەمەوە. کەی دەدرێتەوە بە تورکیا و چۆن؟ هەستەکەم لە ئەوە نزیک بووم بۆیە لە بەڵێ بیوەستێنە تکایە چرکەکە. باشە فەرموو فەرموو. بەڵێ لە بری لە بری نەدانی ئەو قەرزانە چی بە یانی بەڕاستی کاتێک ئەم قەرزانە نادرێتەوە بە تورکیا چی تورکیا چی لێ ئێمەوێ یان چی پێدراوە لە بری ئەوە بە پێی زانیاریەکان زانیاری و بەڵگەکانی ئێمە ئەم قەرزانە لە تورکیا کراوە تەنها بۆ بەرژەوەندی کەسی و هەندێک کۆمپانیای تورکی کورد تورکی و کوردی کراوە بە دڵنیایی ئێوەی بەڕێز بێبەش نین چ لە ئێستا و چ لە کابینەکانی پێشوو بە حوکمی ئەوەی نزیکەی شانزە ساڵە دیارە حوکمڕانی سەرۆکایەتیەکەی لە لای کێیە. دووەم لەسەر ڕێگاوبانەکان من وەکو سەرۆکی لیژنەی ئاوەدانکردنەوە لە پەرلەمانی کوردستان بەڕێز سەرۆکی حکومەت و ئەوەی ئێستا لەم هۆڵەیە هەموومان ڕەنگە بە ئۆتۆمبێلی باش یان ئۆتۆمبێلی بەرز هاتوچۆ بکەین نەزانین ڕێگاوبانەکان بە چی دۆخێکا تێپەڕێ، بەڵام بۆ هاوڵاتییەک کە مووچەکەی پێ نادرێ، هەلی کاری بۆ ناڕەخسێ، ئۆتۆمبێلێکی بە قەرز و قۆڵ کڕیوە، ئێستا ئاخر چرکەکەم بەرەو بەڕێز سەرۆکی پەرلەمان یەک نموونە و تەواو لە. تەواو هەر قسە دەکەی فەرموو بەڵێ. بە ناوی خوای بەخشندەی میهرەبان من عومەر عەبدوڵا گوڵپی سەرەتا بەخێرهاتنی بەڕێزان سەرۆکی حکومەت جێگری سەرۆکی حکومەت وەزیری دارایی و ستافە بەڕێزەکانیان ئەکەم. بەڕێزان، بودجە سادەترین پێناسەی پلانی حکومەتە بۆ داهات و خەرجی وڵات. ئەوە حەوت ساڵە حکومەت ئەم بودجەیە دانانێت، یاسا نانێرێتە پەرلەمان بۆ پەسەندکردن. وەزارەتێک نەتوانێت بودجە دانێ، نەتوانێت. کاک عومەر ئەوە دووبارەیە. شتێکی تر بڵێ یەکسەر ئەوەی دوای ئەوەی حازرت کردووە بیڵێ. ئەوە دووبارەیە. وەڵا دووبارە نییە، پێشنیارم هەیە. پێشنیارەکەم وەزارەتی دارایی هەڵوەشێنینەوە، لە جێگەی بەڕێوەبەرایەتی. دابەشکردنی مووچە دابنێین باشترە لەوەی تا ئەو کاتەی حکوومەت وەزارەتێک دائەنێ ئەتوانێ پلانی ستراتیجی بۆ داهات و خەرجی ئەم وڵاتە دانێ. بەڕێز سەرۆکی پەرلەمان لە دوو ڕۆژی ڕابردووتا بەڕێز جێگری سەرۆکی حکومەت لە پەیامێکیدا باس لە خەڵکانێک دەکا کە بوونەتە ڕێگر لە بەردەم کارەکانیدا، خەڵکانێکی مافیا و پیسخۆر و گەندەڵ. من داوا لە بەڕێزت دەکەم کاک قوباد تاڵەبانی، ناوی ئەو بەڕێزانەمان بۆ ئاشکرا بکە کە بوونەتە ڕێگر لەبەردەم کارەکانت، مافیا و گەندەڵ و پیسخۆرن، ئێمە جێ پێکانیان ئەناسینەوە لە زاخۆ هەتاوەکو خانەقین. ئەگەر ناوەکانیانم بزانیایە ئێستا ئەموت. ئەم دە ئەم پەرلەمانە دادگای گەلە، دەسەڵات لەمە باڵاتر نییە، ئێمە پشتگیرتین، پشتیوانتین، هی جەنابت و هی سەرۆکی حکومەتیش بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی. بەڕێزان، مرۆڤ تەنها ئەو کاتانە نامرێت کە پارۆنانی دەست ناکەوێت، چارەسەری بۆ برین و زامەکانی ئەستەم دەبێت، بەڵکو مردنی ڕاستەقینەی مرۆڤ و خەڵک ئەو کاتانەیە کە بێهیوا دەبێت، هیچ ئومێدێک بۆ ژیان نابینێت. من دەمەوێت ئەو ڕاستیە بڵێم کە سەرەڕای دواکەوتنی مووچە و کەمکردنەوەی، خەڵک ڕۆژ بە ڕۆژ هەنگاوێک زیاتر لە بێهیوایی نزیک دەبێتەوە، زیاتر ئایندەیان لا ناڕوون دەبێت، ئەوەش بەهۆی نەبینینی هەنگاوی پێویست بۆ چارەسەرکردنی گرفتەکان و پلانی پێویست کە بەرنامەی ژیانسازی و ئایندەسازی هەبێت، نەبینینی ئیرادە و ئومێد لەلای دامەزراوە دەوڵەتیەکان و پیاوەکانی بۆ دامەزراندنی حکومەتی دامەزراوە، حکومەتێک کە بە یاسا کار بۆ میللەت دەکات، جیاوازی ناکات و دادگەری بەرقەرار دەکات. بەڕێز سەرۆکی پەرلەمان. بەڕێزان سەرۆکایەتی حکومەت. کاک مەم سوپاس بۆ بەڕێزت کاک. بەڕێز سەرۆکی پەرلەمان من زۆر بە خێرایی قسەکانم ئەکەم لەوە دەست پێ دەکەم دەیان هەزار دۆنم زەوی لەم وڵاتەیە لەلایەن حیزبە سیاسیەکان و کارەکتەرە سیاسیەکانەوە داگیرکراون سەدان بینای حکومی داگیرکراون حکومەت ساڵێک و سێ مانگە دەست بەکار بووە کەی کار دەکا بۆ وەرگرتنەوەی ئەو موڵکانە ئێستا دوای ئێمە دوای زیاتر لە پێنج سەعات کۆبوونەوە خەڵک ئەو پرسیارە کارە مووچەمان ئەدرێتێ یان نا ئەم داوای دڵنیایی ئەکات. بۆچی سندوقی داهاتە نەوتیەکان دانامەزرێنن کە لە ساڵی 2015 وە بەپێی یاسای ژمارە دوو بڕیاری لەسەر دراوە؟ تەئکید ئەکەمەوە لەسەر ئەو قسەی بەڕێز جێگری سەرۆکی حکوومەت کە بۆ بە بۆنەی ساڵڕۆژی بەڕێز تاڵەبانی باسی کرد کە ئەڵێ مافیا و پیسخۆر ڕێگرن لە بەردەمانە منیش داوای لێ ئەکەم کە ئەو مافیا و پیسخۆرانە ئایا سەرۆکی حکوومەت و جێگرەکەی ناتوانن ڕێگریان لە بەرامبەرا بکەن؟ نوقتەیەکی کەم منم هەیە باسی بکەم ئەوەیە کە ئەوەی پەیوەندارە بەوەی زیاد لە دە ملیار دینار حکوومەت قەرزاری مووچەخۆرانی ڕاستەقینەی ئەم وڵاتەیە. دۆلار. ملیار تریلیۆن دینار. زیاد لە دە تریلیۆن دینار کە نزیکەی دە ملیۆن دۆلارەکە هەشت نۆ بۆ دۆلارەکات. ڕەقەمەکە کەینەوە بە دینار بە ترلیۆن ئەم ژمارەی کە قەرزارە حکوومەت من ئەمەیەوە بڵێم باس لەوە کەم ئێستاکەش قەرزێک هەیە هی ناوی خانووبەرەیە قەرزی هاوسەرگیریەیە قەرزی بانقی خانووبەرە قەرزە جیاجیاکان و کارەبا و ئاو بۆچی حکوومەت ئەم خزمەتە بەوانە ناکا کە قەرزاریەتی بۆی بخرێتە سەر ئەو مەسەلەیە نوقتەیەکی کە کە ئەمەیە بە خێرایی قسەی لەسەر کەم مەسەلەی کۆرۆنایە زۆر کارەساتە سلێمانی لە دۆخێکی زۆر مەترسیدارایە من پێش کۆبوونەوەکەی ئەمڕۆ لەگەڵ وەزیری تەندروستی قسەم کرد ڕێژەی ڕێژەی گیان لەدەستدان لە سلێمانیە لەسەر ئاستی ستاندارتە لەسەر ئاستی عێراق بەرزترین ڕێژەیە سەتا پێنج point نۆیە لەسەر ئاستی هەرێم بە بە دهۆک و هەولێریشەوە ئینجا ئەگاتە سەتا سێ point حەوت لە کاتێکدا سلێمانی دوو بەرابەرە بۆچی بە فریای ئەمە ناکەون ئەم کارەساتە چیە کە لە سلێمانیا لە بواری کۆرۆنایا دەقەومێت ئەمەوێ نوقتەیەکی کە باس لەوە کەم کە پەیوەندارە بە مەسەلەی زۆر سپاس. سپاس هەدیە خان. دەستوری ناوی خودێ بەرێز سەرۆکە پەرلەمانی، بخێرهاتنا بەرێز سەرۆکێ حکوومەتا هەرێما کوردستانێ و جێگر و شاندێت گەلدا دکەم. پرسیارا من دەربارەی رەوشا شنگالێە ئاراستەی جەنابێ بەرێز سەرۆکی ئەنجومەنی وەزیران دکەم. وەکو دیار بارودۆخێ ئەمنی بگشتی لە ناوچەێن کوردستانێن دەرڤەی ئیدارا هەرێمێ ئالۆزە و بتایبەتیل شنگارێ کو پشتی هاتیە جینۆسایدکرن و هەبوونا وان هێزێن سەربازیێن نەشەرعی کو دەستێ دەرڤە ناڤدا دەڤەر کۆنترۆل کریە و بوینە ئاستەنگ هەمبەر نەڤەگەراندنا خەلکێ مە کو ئەڤە بتر ژ شەش ساڵە 75 سەدێ ژ خەلکێ مە ژیانەکە سەخت کەمپا دە دەرباس دکەن 20 سەدێ کۆچ بوینە دەرڤەی وەڵاتی و تانۆکە ژی کۆچکرن یە بەردەوامە. ڕێژەیەک ژ خەلکێ مە ل شنگارێ ژیانەکە بێ سەروبەر دژین. نەبوونا ئیدارا شەرعی ل شنگارێ کێشەیەکە مەزن دروست کریە، نە بتنێ ل سەر ئاستێ ناڤخۆیی بەلکو ل سەر ئاستی نیڤدەولەتی. هەلبەت جێبەجێکرنا مادە 140 ژ دەستوورێ عراقێ گرنگیەکە مەزنە ئانکو کلیلا چارەسەرییە هەموو کێشەیا ل ڤان ناوچەیا. پرسیارام ئەڤەیە. ئایا سیاسەتا حکوومەتا هەرێمێ دگەل حکوومەتا فیدرال چیە؟ چ پلان و رێکەفتن هەیە ژ بۆ ئاساییکرنا بارودۆخێ ئەمنیێ شنگارێ و نەمانا وان هێزێن نەشەرعی و ڤەگەراندنا ئیدارا شەرعی و دامەزراوەێن حکوومی، ئاڤەدانکرن و قەرەبۆکرن و خزمەتگۆزاری و ڤەگەراندنا خەلکێ مە بۆ سەر جوه و وارێن خۆ کو ئەڤە داخوازیا هەموو خەلکێ مەیە پشتی بۆرینا شەش ساڵە ژ جینوسایدا ئێزدیان. دوماهیێ دخوازم ت رێکەفتن و دانوستاندنێت گەل حکوومەتا فدرال شنگار خالە هەرە سەرەکی و گرنگ بت. گەلەک سوپاس. سوپاس کاک ڕێبوار با بکەی. مایکەکەت بکوژێنەرەوە هەردیە خان یەک لەحزە. بەڕێز سەرۆکی پەرلەمان ڕێبوار بابکەیی، من سەرەتا داوا لە جەنابت دەکەم کە بەپێی مادە 55 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان ئەو دەستەواژەی کە لەلایەن هەندێک لە ئەندامانی فراکسیۆنی یەکێتی کە گوایە بەڕێز سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان وتویەتی چارەسەرکردنی گەندەڵی دەبێتە دوو ئیدارەی ڕەشکەیەوە لە پرۆتۆکۆل بۆی کە ئەرشیف نەکرێ ئینجا ئینجا بە حەزەکەم ئەوە بڵێم فراکسۆنی یەکێتی باش ئەزانێ کە یەکێتی نیشتمانی کوردستان زێتر هەندەی پارتی بەرپرسیارە لەو گەندەلیانەی کە هەیە لە هەرێمی کوردستان. نە بەس لە فراکسیۆنی یەکێتی نەبوو لە فراکسیۆنی یەکێتی نەبوو تەرکیز خە سەر قسەکانی خۆت تەرکیز خە سەر قسەکانی خۆت. کاک کاک هاوڕێ باسی کرد بارحاڵ جەنابی سەرۆکی حکوومەت تەم. لە ڕاستیدا سەلماندت کە. بەڕێزان کاک ڕێبوار تەرکیزی نەبووە لە فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان نەبوو هی هەر فراکسیۆنێکی تریش بووبێ قسەیە و کراوە جەنابت تەرکیز کە لەسەر قسەکانی خۆت. بەڕێز سەرۆکی حکوومەت جەنابت سەلماندت کە کابینەکەتان کابینەیەکی چاکسازیخوازە شەفافە. لە ماوەی ڕابردوو وێڕای ئەوەی کە قەیرانی دارایی هەبووە بەڵام چەندین پڕۆژەی گرنگتان پێشکەش کردووە لە سەکتەری جیاجیا. حکوومەت باوکی مللەتە. ئێمە وەکو نوێنەری گەلی کوردستان هەندێ خەمی خەڵکمان هێناوە بۆی کە داوا لە جەنابتانی کەین بۆ وەکو ڕوونکردنەوەی لەسەری بدەن یان بۆ دۆزینەوەی هەندێ معالەجات. بەڕێز سەرۆکی حکوومەت جەنابتان ئەزانن کە دۆخی بازار کەمێک نالەبارە، هەندێک گرانی هەیە، ئەم گرانیەی کە هەیە هاوتەریب نییە لەگەڵ ڕەوشی دارایی، بۆیە داوا لە جەنابتان ئەکەین کە پێداچوونەوەک بە ئەسعاری شتومەک و کاڵاکان بکرێ. لە لایەکی تریشەوە کۆمەڵێک گەنج هەیە یان هەندێک گەنج هەیە یان چەندین گەنج هەیە ناتوانن زەواج بکەن، داوا لە بەڕێزتان ئەکەین ئەگەر پڕۆژەی زەواجی بە کۆمەڵ جارێکی تر بێنەوە ڕۆژەڤ دەستی ئەم گەنجانە بگرن بۆی کە بتوانن بچنە نێو پڕۆسەی زەواج. خاڵێکی تر ئەوەیە یا خەمێکی تر ئەوەیە کە بابەتی ڕەوشی کرێنشینان لە ڕاستیدا نالەبارە، ئەگەر جەنابتان فەرمان بکەن تەسبیتی ئەسعاری کرێنشینەکان بە پێی شوێنەکان بکەن زۆر باش ئەبێ. دواجاریش وەکو سەرۆکی لیژنەی پەیوەندەکان کە ئەزانم ئێستا کوردستانیان لە دیاسپۆرا لە تاراوگە چاویان لە دەمی بەڕێزتە ئەگەر پەیامێکت هەبێ بۆ ئەوان سپاستان دەکەین. زۆر سوپاس کاک کاروان. بەناوی خودای گەورەو میهرەبان بەڕێز سەرۆکی پەڕلەمان من کاروان گەزنەیی. بەڕێزان بە کورتو پوختی 85% ی داهاتی ئەم وڵاتە لە نەوتەوە دێت بۆیە من زۆر بە سەریعی باسی نەوت دەکەم کە گرێبەستەکانی هەرێمی کوردستان گرێبەستی هاوبەشن بە گوێرەی ئەم گرێبەستانە ڕوکنێکی ئەساسی cost recovery یە کە 30% بۆ 40 ی داهات دەگەڕێتەوە بۆ کۆمپانیاکان بەرمەبنای ئەمە مانگانە 60 ملیۆن دۆلار و لە ساڵێکدا یەک ملیار دۆلار دەدرێ بە کۆمپانیاکان بە جۆرێک لە ساڵی 2019 لە کۆی 8.5 ملیار دۆلار 4 ملیار دۆلار دراوە بە کۆمپانیاکان کە دەکاتە 47% ی هەموو داهاتی نەوتی هەرێمی کوردستان. خاڵی یەکەم. بە نموونەیەک 274 ملیۆن و 842 هەزار بەرمیل نەوت بەرهەم هاتووە، 92 ملیۆن و 689 هەزار بەرمیل هەناردە کراوە، لە کۆی ئەمە 45 ملیۆنی حەقی کۆمپانیاکان بووە. بەدەر لەوانە تورکیا 180 ملیۆن لە مانگێک و دوو ملیار دۆلار لە ساڵێکدا بۆ دوو شت، بۆ قەرزێکی یەک ملیار و 200 ملیۆن دۆلاری بۆ مووچە و قەرزێکی 800 ملیۆن دۆلاری بۆ تێچووی بۆڕی دەدرێ بە تورکیا، لە هەمان کاتیشدا نەوتی هەرێم وەکو جەنابی سەرۆکی حکومەتیش باسی کرد بە prepayment، بە ریسکی هەرێمی و لە هەمان کاتیشدا بە API هەشت دۆلار کەمتر لە بازاڕی هەموو جیهانی دەفرۆشرێت. کەواتە بە دەستکاریکردنی ئەم گرێبەستانە و گۆڕینیان بە تایبەت گرێبەستی ڕۆزنەفت کە لە یەک مانگدا 600 ملیۆن دۆلار 60 ملیۆن دۆلار و لە ساڵێکدا 720 ملیۆن دۆلارە دەتوانین زۆرمان بۆ بگەڕێتەوە. ئەمانە و پێکەوە. بە گەندەڵی دەستەی ئێسپاچی 393 ملیار و 124 ملیۆن بەهەدەر دراوە، حکومەت پێکەوە ئەمانە کۆبکاتەوە لە ساڵێکدا نزیکەی یەک point پێنج ملیار بۆ دوو ملیار دۆلار بۆ خەزێنەی حکومەت دەگەڕێتەوە. کەواتە پرسیارەکان ئەمانەن، کەی پارەی cost recovery لە هەرێمی کوردستان تەواو دەبێت؟ ئایا ئیستسماراتی نەوتی لە هەرێم بە بەهای 50 بۆ 60 ملیار دۆلار کراوە بەڕێز سەرۆکی حکومەت؟ ئایا حکومەتی هەرێمی کوردستان بۆ دەست نابا بۆ چاکسازی ڕاستەقینە لە مەلەفی نەوتی و پێداچوونەوە بە گرێبەستە نەوتیەکان؟ ئەگەر چارەسەرمان دەوێت لە هەرێمی کوردستان بۆ بۆ چاککردنی کێشەی نایاسایی 21 ی مووچە بۆ فەرمانبەران بۆ هەموو کێشەکانی تر ئەمە نەخشەی نەخشەڕێگای چارەسەرە بەو پێیە دوو ملیارمان بۆ دەگەڕێتەوە فەرموون با کێشەکان چارەسەر بکەین سوپاس بۆ ئێوە. زۆر سوپاس کاک عەباس. بەڵێ بەڵێ. بەڕێزان بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران تەلەفۆنێکی هەیە لە دەرەوە بۆی دێ ئەبێ بڕوات و دێتەوە دوای ئەوەی تەلەفۆنەکەی تەواو بێ. بەڵێ سوپاس کاک عەباس. بەناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەرلەمان، سەرەتا بەپێی مادەی 54 لە بڕگەی چوارەم لە خاڵی یەکەم پێویست بوو سێ خولەک ئەندامانی پەرلەمان قسە بکەن، لەبەروەی ئەمە بۆ کاری گفتوگۆیە تەنها بۆ پرساندن دوو خولەکە، بەڵام ئەمەشیان مافێکی پەرلەمانتارانە خورا لەم دانیشتنە. سەبارەت بە وتاکە و وەڵامەکانی جەنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان، حەقی خۆیەتی ئەو بەس باسی ئەم کابینەیە دەکات کە لەم کابینەیە مووچەی وا داوە و کارە خزمەتگوزاریەکانی وا کردووە، بەڵام لە کابینەکانی ڕابردووش وەزیری نەوت لەم هۆڵی پەرلەمانە وتی ئێمە بە نەوت دەتوانین داهاتی هەرێمی کوردستان سەربەخۆ کەین، بەڵام ئەوە سەربەخۆش نەبوو، ئەوە وەزعشمان وای لێهات و کەسشمان نەدیت لەم وڵاتەی ئێمە محاسەبە بکرێ. سەبارەت بە ئەوەی کە زۆر کاری ستراتیجیان ئەنجام داوە، من یەک کاری رێگای ستراتیجی پێ دەرێم کە گەورەترین رێگایە، رێگای هەولێر کۆیە کە هەموو پارێزگاکان پێکەوە دەبەسترێتەوە، ئەوە چەندین ساڵە لە بەرنامەی کارە و جێبەجێ نەکراوە، هیوادارم لەو کارانەی خزمەتگوزارانە دەیکەن بیخەنە بەرنامەی کار. سەبارەت بە. سندوقی داهاتە نەوتەکانیان ڕاستە دروست نەکردووە جەنابی سەرۆکی حکومەت ئێستا خۆی لێرە نیە هیوادارم گوێی لێ بێت خۆی وتی خۆم حەزم کرد وەزیری ئەم وەزارەتە بم ئایا لە بوونە وەزیری ئەم وەزارەتە توانیویەتی هیچ لە چارەسەری کێشەی ئەم وەزارەتە بکا ئێستا بڕینی مووچە پرسیارش تر ئەوەیە ئایا قەرزە لای حکومەت ئەدرێتەوە یان نادرێتەوە؟ ڕاستە نابێت خەڵک چاوی لە دامەزراندن بێت بەڵام خۆ ئەوەیە حکومەت باوکی میللەتە ئەبێ هەلی کاری بۆ بدۆزرێتەوە بەڵام لەو کاتە ئێمە نەمانتوانیوە هەلی کاریشیان بۆ بدۆزینەوە. حکومەت ئەرکی خۆیەتی خزمەتی خەڵک بکا و نابێ منەت بکات. لە ڕابردووشدا کە هەندێک خزمەت کراوە ئەمەشیان نابێ منەت لەسەر خەڵک کەین. ئەمە ئازایەتی ئەو لە حەڤدەیە بوو کە لە عێراقەوە بۆ هەرێمی کوردستان دەهات کە بڕێکی زۆر دەهات و داهاتی ناوخۆشمان بۆ خۆمان بوو. گرینگ ئەوە بوو لە ماوەی ئیستغلالی ئەو داهاتە بکەن کە لە عێراقەوە دەهات بۆی ئەمڕۆ بتوانین خزمەتی میللەتەکەمانی پێ بکەین. باشە سوپاس. سوپاس شیرین خان فەرموو. فەرموو فەرموو کاک مایکەکەت کاک عەباس مایکەکەت بزانە ئیژەکە نا ئێ تەمام. بەڵێ بەڕێز سەرۆکی پەڕلەمان من شیرین ئەمین. سەرەتا قسەکانم بۆ بەڕێز سەرۆکی حکومەتە، بۆ بەرچاوڕوونیتان ئێمە موزایەدەچی نین، بەڵکو ئێمە نوێنەری گەلین، لە بری خزمەتکردن و باشترکردنی ژیانی خەڵک، بەداخەوە دۆزەخێکیان بۆ خەڵک بنیات ناوە، بۆیە مافی ئێمەیە لێیان بپرسین. لە کارنامەکەتاندا سیانزە هێڵ لە کارنامەی حکومەت تایبەت بە پرسی چاکسازی هاتووە، بەڵام قەبارەی گەندەڵی و قاچاخچێتی لە خاڵە سنوورییەکان هەڵکشاوە. ئەم دۆخی برسین و بڕینی مووچەیە دروستە ناکشێتەوە بەسەر ئەم کابینەیەدا، بەڵام دواجار هەر پارتی و یەکێتی 30 ساڵی ڕەبەقە پلە یەکی هەم حکومەت و هەم نێو پەڕلەمانی کوردستانن. ئەو کاتەی سەردەشت عوسمان دژی نادادی دژی دەسڵات هاتە دەنگ لە پێش حەڕەمی زانکۆ ڕفێنرا، ئەو کاتەی کاوە گەرمیانی دژی گەندەڵی و زوحاکان زوحاکەکان هاتە دەنگ و لە باوشی دایکیدا تیرۆر دەکرا، هەر دەکرا چاوەڕوانی ئەمە بکەین کە ئێستا نوزینکەی ئێن ئاڕ تی لە هەولێر داخراوە. ئەم هەنگاوی تیرۆریانە لە سایەی حکومەت و دەسڵاتدا بوونی هەیە، هەر چاوەڕوانی ئەوە دەکرێت کە لوتکەی کە برسیکردن و نادادی بگاتە لوتکە. بە نمونە لە دوای سیانزەی هەشت بە تایبەت لە بادینان، لە دهۆک، لە هەولێر بە هەوڵێکی نادیموکراسی دەیان خۆپیشاندەر و چالاکوان و ڕۆژنامەنووس ڕاپێچی زیندان کراوە و ئەوانەشی ئازاد کراون تەنانەت بەڵێنامەیان پێ پڕکراوەتەوە بۆ ئەوەی مافی قسەکردن و هەڵبڕینی دەنگیان نەبێت. گەر مەبەستانە پرسی مووچە موعالەجە بکەن بۆچی لیستی مووچەخۆرانی هەرێم و لیستی پێشمەرگە ڕادەستی بەغداد ناکەن؟ بۆ بەڕێز قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکومەت جەنابتان بەڵێنتان یا 50,000 هەلی کار بڕەخسێنن پاشەکەوت هەڵبگرن بەڵام لێبڕینتان داهێنا. هەرە زۆنگەکەی جەنابتان لە سەنگەرێکی پێشمەرگە لە بڕی چەکی قورس عامودی ژەنگاوی بەکاردەهێنن و دایان ناوە بۆ ئەوەی نەیارەکان وا بزانن مەدفەعەیە. لیوای وا هەیە 1400 کەسە 400 کەس. ئەوەی زۆنگی زۆنگە کەسێک زۆنگی نییە کوردستان هەرێمی کوردستانە ئەوە لە پرۆتۆکۆڵ ئەوە لە پرۆتۆکۆڵە سڕێتەوە و وەختیشت تەواو بوو سوپاس سوپاس کاک سیروان سوپاس شیرین خان گیان. کاک سیروان جەنابتی قسە بکە. بەڕێز. کاک سیروان دواتر تۆ قسە بکە مادەم وات زانیوە خۆتی. تەمە تەمە بەڵێ فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان من بە پەلە شتەکانم ئەڵێم هیوادارم یەکێک بۆ بەڕێز سەرۆکی حکومەتی بنووسێتەوە چونکە خۆی لێرە نییە. هەموومان ئەزانین دنیا قەیرانی بەسەرایەت و قەیرانی سروشتی و دارایی و ئابووری هەیە. لە ئەڵما لە جیهانا لە 2008 تا قەیرانێکی دارایی ڕووی کردە جیهان زۆرینەی کۆمپانیاکان بەرەو ئیفلاس چوون ڕۆشتن. لە ئەڵمانیا تیمێک دروست کرا لە زۆر وڵاتان دروست کرا تیمێ دروست کرا یەکسەر تیمی چارەسەر بوو نەیوترا تیمی دەستنیشانکردنی کێشەکان. تیمەکە وتی ئەم قەیرانە ئەمەنە زەرەرمان لێیا بەوەنە ساڵ کۆتایی پێیەنین. رێک وا دەرچوو. پرسیارەکەی من ئەوەیە ئایا حکومەتی هەرێم ئەمە چەندین ساڵە ئێمە قەیرانی داراییمان هەیە تیمێکی پسپۆڕانەی شارەزامان هەیە چارەسەرمان بۆ دانێ؟ من ئەیزانم کە نیمانە. ئەگەر حکومەت ئەڵێ هەمانە چارەسەرەکەمان کوا؟ ئەگەر چارەسەرەکەیان کردووە بۆ ئێمە نایبینن پیشانمان بەن ئەگەر نەیان کردووە بۆ داینانێن. بەڕێز سەرۆکی حکومەت چەندین جار تۆپی هەڵایە ساحەکەمانە ووتی داهاتمان کەمە فەرموو ئەگەر شکەبەند داهات پێمان بڵێن. من مەجموعەی خاڵی بەسیت ئەهێڵمەوە بۆ برادەرەکانمش چەند خاڵێک ئەڵێم. یەکەم شت دەشتی هەشتی حەسارۆک ئا لێرایە زیاتر لە 17,000 پارچە زەویە چارەسەریان کەن بۆ ئەوی داهاتێک بۆ حکومەت برێتەوە. من هەر لەم پەرلەمانە بەڕێزەیا چەندین جار بەدواداچوونم بۆ کێشەیەکی گەورە کردووە کە جلوبەرگی فەرمانبەران و کارمەندانی وەزارەتی ناوخۆ چەندین ساڵە ئەدرێ بە کۆمپانیایەک بە گەندەڵی تەوزیع ناکرێ فەرموو خۆتان لژنەیە دابەش کەن لە پاسەوانەکانی خۆتان بپرسن بزانن حەوت ساڵە جلوبەرگیان وەرگرتووە 200 هەزار کارمەند زەربی 220 دۆلار زەربی حەوت ساڵ زەربی دوو جار 400 ملیار دینار زیاتر بالمناسبە 400 ملیارەکەش کوا؟ بەڕێز سەرۆکی پەرلەمان هەر لەسەر ئەو لەسەر بۆ قسەکانی خۆت دوو دەقەی ڕێکە کەس غەدر لە کەس ناکەین بڕوا بکە کاک سیپان فەرموو. بەڕێز سەرۆکا پەرلەمانی سیپان ئامێدی. پتر ji پێنج دەمژمێرە دانوستاندنێ لەسەر بابەتێکی گرنگ دکەین کو پێویستە بژیانە هاوڵاتیên هەرێما کوردستانێ ve. لێ بەداخەوە هەتانو کە هیچ دەرئەنجامێک هیچ هیویبوونێکێ ji ستافê ئەنجومەنی وەزیران سەرۆکی حکوومەتێش جێگری ویش وەزیرێن بەڕێز هیچ هیویبوونێکیان هیچ ئومێدێکا دیار ji بۆ خەلکی هەرێما کوردستانێ ناهێتە دیتن کو خەلکی هەرێما کوردستانێ چاوەڕێ وێ چەندێ بکەتن کو ئایندەیەکی نێزیک دێ شێت موچێ خۆ وەربگریت دوو دلیێدا و قەلەقیێدا نابیت کە ئایا ڤێ هەیڤێ دێ موچەی وەرگیت یان ناوەرگیت یان چەند سەدێ دێ ژێ هێتە برین ئایا ئەف لێ برینە ژی سەرۆکی حکوومەت ئاماژە پێ وێ چەندێ کرد کو گۆری داهاتێ بەردەست خود گونجینین ئایا ئەف گونجاندنا تێتە برین کەنگی و چ شێوە و چ میکانیزم دێ بژ بۆ فەرمانبەرên هەرێما کوردستانê هێتە vegerandin ئایا سەرۆکی حکوومەتێ و جێگری و کابینە نهەیە حکوومەتە هەرێما کوردستانê دزانن هەر کەسێکی ئەڤروکە زاروکێکی ئەڤروکە ji دایک ببیتن li هەرێما کوردستانê پتر ji چار دەفتەرên دولاری قەرزارê li ser ئایا ئەvê çendê dizanin li gorî ew qerz û li gorî ew parê ku li حکوومەتە هەرێما کوردستانê behez diket ku li ser حکوومەتە هەرێما کوردستانê ye. Min vêt amaje bi wê çendê jî bidem. ئایا ئەڤروکە لە هەرێما کوردستانê سەرۆکی حکوومەتێ بەحەز لە gelek پڕۆژان و خزمەتگوزاریان کرد لێ ئەڤروکە خەلکی هەرێما کوردستانê موچە دبێت خەلکی دبێت بزانین سبەی موچێ خودی وەرگیت یان نە بەحس لە ئازادیا ڕادەربرینێ کرد و ئازادیا ڕێیا خەلکی لێ li پارێزگەها دهۆکێ دەهان گەنج سەرە کۆمێنتێکی هاتینە دەستەسەرکردن بێک و بریارە دادوەری بیتن. ئەڤروکە مامۆستا بەدەل بەرواری سومبولا دەنگی نەرازی بادینان دەستەسەرکردیە لە ئاسایش و گرتیگەهên پارێزگەها دهۆکێ نەهاتی ئازادکردن. ئەو چ ئازادی هین بەحەژێت کەن ئەڤاکو ئەگەر هین بەحەژ ئازادیا ڕادەربرینێت کەن ئەگەر ئەف کەسە نەهێن ئازادکردن. دومایەژی من بێت ئاماژە بێ چەندێ بدەم بەحەز لە پرۆژەی چاکسازیە کرد بەل ئەڤە وێنێ مامۆستا بەدەل بەرواری. بەداخەوە سارا کرد نەشان تەحەمل ئازادیاوی بکەن وەل سارا کرد. پرۆژەی چاکسازیە ئەڤاکو و بەحەژێت کرد ئەم جی دخوازین چاکسازی بهێتەکردن. سەرچنار خان فەرموو. سوپاس کاک سیپان دەست خۆش بێ. بەڕێز سەرۆکی پەرلەمان منیش چەند خاڵێکم هەیە یەکێک لەوانە لە سا 79ی تەمویل کە پێشتر زۆر باسی لێکرا کە بۆ موچەی فەرمانبەران و لە سا 50ی بڕین ئەتوانین بڵێین نەک تەمویل بۆ سەرۆکایەتی ئەنجومەنی دادوەری لەگەڵ دەسەڵاتی تەشریعی کە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بۆی نییە دەستبەرێ بۆ موچەی ئەمانە لەبەرەوەی بە یاسا ڕێکخراوە لەبەرەوەی پاڵپشتی دەستوری هەیە. ئەگەر بارودۆخی دارایی نالەبار بوو ئەکرا ڕجوعی بکردایەتەوە بگەڕایەتەوە بۆ پەرلەمان ئەنجومەنی وەزیران نەک بۆ خۆی تاکلایەنانە بڕیارە دەربکات. لەبەرەوە بڕیارێکی نایاساییە. ئێمە یاسامان هەیە لە پەرلەمان یاسای ڕاکێشانی مایەوە یاسای بەڵام پاڵپشت بە هیچ یاسایەک نەکراوە ئەم لێبڕینانە نایاساییە. خاڵی دوو کە ئەم پرسیارە زۆر کرا بەڵام وەڵامی نەبوو تا ئێستا plan B حکوومەتی هەرێم چییە بۆ ئەوەی ئەگەر لە حاڵەتێکا حکوومەتی عێراقی فیدراڵ 320 ملیارەکەی نەنارد چۆن موچە دابەش ئەکات plan B حکوومەت. خاڵی سێم 464 کەس لە وەزیر لە بریکار ئەمانە بە نایاسایی خانەنشین بوون. و ناویان لە دەستەی دەستپاکی هەیە لە داواکاری گشتی هەیە، بەڵام تا ئێستا حکوومەت نەیتوانیوە مووچەکانیان ببڕێ بۆ؟ خاڵی چوارەم 67 هەزار بە بە وتەی حکوومەت خۆی کە دوو مووچە و زیاد سێ مووچە و چەند مووچە هەیە تا ئێستا بۆ نەبڕاوە کە سێ مانگ بەسەر یاسای چاکسازییا تێپەڕیوە. خاڵی ئەخیریشم سەبارەت بە سەرچاوە سەرچاوەی داهات و فرەچەشنکردنی داهات، ئێمە چوار پارێزگامان هەیە لە هەرێمی کوردستان، پارێزگای هەڵەبجەشمان هەیە کە تا ئێستا بەردی بناغەی هیچ پڕۆژەیەکی وەبەرهێنانی بۆ دانەنراوە، هیچ پڕۆژەیەکی خزمەتگوزاری کە لەوانە توەقوتمان هەیە کە کاک پێشەوا باسی کرد لەگەڵ مەرزی سازانە کە ئەمە هیچ تەکلیفەیەکی مادی ناخاتە سەر حکوومەتی هەرێم بەڵکو کەرتی گشتی و کەرتی تایبەت و کۆمپانیاکان بە قەرزی درێژخایەن ئەتوان ئەم دوو پڕۆژەیە جێبەجێ بکەن و دوو پڕۆژەی ستراتیجیە لە بواری پیشەسازی لە بواری کشتوکاڵی لە بواری ئاوەدانکردنەوە بۆ حکوومەت ئەوە ناکات کە. زۆر سوپاس سەرچنار خان. گولیزار خان دەست خۆش بێ سوپاس. فەرموون گولیزار. بەڕێز سەرۆکی پەرلەمان ئەز گولیزار ڕەشید سندیم جێگرا لجنە سامانە سروشتیە. بخێرهاتنا بەڕێز سەرۆکی حکومەتی و جێگری و جێگر و تیم و تیمێ یاوەری دکەم. من دوو پرسیارت هەنێ. پرسیارە ئێکێ لە خولی ڕابردوو کۆمپانیاکانی دەرهێنانی نەوت مولزەم کرابوون بەوەی ڕاپۆرتی سێ مانگی خۆیان بۆ پەرلەمان و لیژنەی تایبەتمەند بنێرن، لەوانە پرسی پەرەپێدان، پرسی ژینگە، بەتایبەتی لە دەڤەری زاخۆ و گەرمیانیش. گرنگە کۆمپانیاکان سێ مانگ جارێک ڕاپۆرتی خۆیان لەو بوارە ئامادە بکەن و ڕەوانەی پەرلەمان بکەن. جیا لەوەش ڕەخساندنی هەلی کار بۆ گەنجان لەو کۆمپانیانە، بە تایبەتی دەرچوانی زانکۆ و پەیمانگەکان لە بواری نەوت و وزە. پرسیاری دووەم، بە پێی بڕیاری حکوومەتی عێراقی و ڕێنمایی ئۆپێک، کوردستان ئەو کەمییەی نەوتەی خۆی کەم کردۆتەوە، ئەو کەمییە لە پەرەپێدانی ناوخۆ و وەکو دابینکردنی سووتەمەنی بۆ ویستگەکان بەکار هاتووە؟ سپاستان دەکەم. زۆر سوپاس سەوسەن خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەخێراتنی بەڕێز سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان و بەڕێز کاک قوباد و وەفدی یاوەری دەکەین. لە ڕاستیدا ئێمە لە لیژنەی شەهیدان شەهیدان و جینوساید و زیندانیانی سیاسی تموحی زۆرمان هەیە لەسەر ماف و ئیمتیازاتەکانی کەسوکاری شەهیدان و ئەنفالکراوان، بەڵام بە لەبەرچاوگرتنی دۆخی دارایی هەرێمی کوردستاندا بەشێک لەو داواکاریانەی خۆمان دوادەخەین تا کاتی گونجاو و باشبوونی دۆخی دارایی حکوومەتی هەرێمی کوردستان. بۆیە داواکارییەکانی خۆم لە دوو تەوەردا کۆدەکەمەوە. تەوەری یەکەم، دەپرسین لە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان سەبارەت بە گفتوگۆکان لەمەڕ یەکخستنی مووچەی شەهیدان و زیندانیانی سیاسی لەگەڵ حکوومەتی فیدڕاڵی ئێراق گەیشتووتە چ دەرەنجامێک؟ هەروەها سەبارەت بە قەرەبووکردنەوەی کەسوکاری شەهیدان و گێڕاندنەوەی ڕووفاتەکان لە بەغدا گەیشتوونە چ دەرەنجامێک و کەی ڕووفاتی ئەنفالەکان دەگەڕێندرێتەوە هەرێمی کوردستان؟ تەوەری تر، هەقەت سەبارەت بە پاکسازی و چاکسازی لە لیستی شەهیدان و زیندانیانی سیاسی کە ئەمە پرسێکی زۆر وەکو دەڵێن زۆر پرسیار ئاراستەی ئێمە دەکرێت، زۆر کێشەی بەدوادا دێت، بۆیە ئێمە وەکو لیژنەی شەهیدان داوا دەکەین کە حکوومەتی هەرێمی کوردستان لە ڕاستیدا پەلە بکات بە تایبەت لە پاکسازی و چاکسازی لە لیستی زیندانیانی سیاسی، چونکە هەروەکو بەشێک لە ئەندامانی لیژنەی شەهیدانیش ئاماژەیان بەوەدا کە زیندانیانی سیاسی کێشەیان هەیە، هەند بەشێک لەوانە منحەکانیان بڕدراوە. زۆر سوپاس سەلما خان سوپاس. بەڕێز سەرۆکی پەرلەمان سەلما فاتیح، پێش ئەوەی دەست بە پرسیارەکانم بکەم داواکارم بەشی یەکەمی قسەکانی دکتۆر ڕێبوار کە تۆمەتێکی ناڕەوا بوو بۆ فراکسیۆنی ئێمە لە پرۆتۆکۆل بسڕێتەوە. پرسیارەکانم ئاڕاستەی بەڕێزان لە حکومەتی هەرێمی کوردستان دەکەم تایبەت بە خاڵە ببورن خاڵە سوورێنەکان نا کێشەی تۆپبارانکردنی ئێران هەروەها تورکیا و ئەو هێرشانەی کە دەکرێتە سەر ناوچە سنووریەکانی ئێمە پلانی حکومەتی هەرێمی کوردستان چییە بۆ ڕاگرتنی و بە تایبەتی لە ڕێگەی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە هەروەها لە ڕێگەی وەزارەتی دەرەوەی. عێراق کە وەزیرەکەی کوردە و پشکی کوردە چیان کردووە و چۆن ئێمە بتوانین سیادەی هەرێمی کوردستان بپارێزین و حکومەتی ناوەند تا چەند هەماهەنگە لەگەڵ ئەوەی کە سیادەی عێراق بپارێزرێ بۆ ڕزگاربوون لەوەی کە کەرتی تایبەت زیاتر پەرە پێ بدرێ و هەلی کار بڕەخسێنرێ لە کەرتی تایبەتە بوونی سندوقی خانەنشینی کەرتی تایبەتە بۆی خەڵک زیاتر ڕوو نەکاتە کەرتی گشتی. ئەم قسەیە زۆر دەکرێ و زۆر لە کارنامەی حکومەتە هەروەها لە وتەکانیانا باس دەکرێ بەڵام بۆ چەندین ساڵ ئەم قسەیە دەکرێ بەڵام کەی دەچێتە بواری جێبەجێکردنەوە؟ سندوقی خانەنشینی کەرتی تایبەت کەی دەست پێ دەکا و کەی هاوڵاتییەک کە کاسبە دەتوانێ سوود لە خانەنشینی وەربگرێ کاتێکا کە تەمەنی خانەنشینی دەبێ و پرسیارەکانی ترم بەڕێزان کردیان و زۆر سوپاس. سوپاس کاک باڵام بۆ. سوپاس بەڕێز سەرۆکی پەڕلەمان بەخێرهاتنی سەرۆکی حکومەت و جێگری سەرۆکی حکومەت و وەزیری دارایی و شاندی هاوڕێیانەکەم. من ئەمەوێت سوپاسی کاک سەروان بکەم یەکێک لە پێشنیارەکان یا داواکاریەکانم پلە بەرزکردنەوەی ئەفسەرانی هێزی پێشمەرگە بوو کە بەڕێزی داوای ئەوەی کرد هیوادارم حکومەت و تیمی حکومەت کار لەسەرەوە بکات. سوپاس بۆ کاک دکتۆر ئومێدیش کە بەڵێنی ئەوەی دا بە پێی یاسا ئەو خشتانە هەر هەموویان جێبەجێ بکرێ. و داواکاری دووهەمم ئەوەیە وەکو هەموومان ئەزانین شاری هەڵەبجەی شەهید لە قوربانیدانا پێشەنگ بووە و ئەوەشی ڕێکەوت بێتە ئەم شارە ئەزانێ ئەم شارە گەر کەسێک بە تایبەت کاری بەم شارە نەبێ ڕێگەی تێی ناکەوێ و ئەمەش بووە بە هۆی ئەوەی کە ڕۆژانە چەندەها خێزان ئەو شارە بەجێ بهێڵن بە بۆنەی نەبوونی هەلی کارەوە. بۆیە داوا لە حکومەتی هەرێمی کوردستان ئەکەم لە ڕێگەی حکومەتی مەرکەزیەوە هەوڵی ئەوە بدرێ وەک سەرشنار خان باسی کرد مەرزی سازان بکرێتەوە و کاک پێشەواش باسی کرد پردی توەقوت بکرێتەوە ئەمە ئەبێ بە هۆی دابینکردنی هەزارەها هەلی کار بۆ خەڵکی ئەو شارە و ئەبێ بە داهاتێکیش بۆ حکومەتی هەرێمی کوردستان. سوپاستان ئەکەم و دەستان خۆش بێ. بەڵێ زۆر سوپاس. ئاشنا خان. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان، بەخێرهاتنی تیمی حکوومەتەکەم، سەرۆک جێگر و هاوکارانیان. ئەوەی کە سەرنجی منی ڕاکێشا لە قسەکانی بەڕێز سەرۆکی حکومەت زۆر بە ئاشکرا و بە ڕاشکاوی وتی ئاسەواری دوو ئیدارەیی لە هەرێمی کوردستانا هەیە. سپاردیان بە بەڕێز جێگری سەرۆکی حکومەت کە ئەو قسەی لەسەر بکا، نازانم هۆکارەکەی چی بوو کە قسەی لەسەر نەکرد لەسەر ئاسەوارەکانی دوو ئیدارەیی. بەڕێز جێگری سەرۆکی حکومەت وتی با کاک قوباد قسەی لەسەر بکا، قسەتان لەسەر نەکرد، نازانم هۆکارەکەی چی بوو. بەهەرحاڵ ئەوەی کە ئێمە لە ئەوەی کە ئەوەی کە ئێمە بەڕاستی لە ئاسەوارەکانی دوو ئیدارەی هەتاکو ئێستە بەدەستیەوە ناڵێنین کەم نییە. یەکێک لەوانە یەکنەگرتنەوەی هێزی پێشمەرگەیە. بەڕێزیان سەرۆک و جێگری حکوومەتن. یەنی یەک نەگرتنەوەی هێزی پێشمەرگە تا ئێستا هۆکارەکەی چیە؟ یەنی بۆچ بۆچی بۆچی ناکرێ؟ نیەت نیە؟ ئەگەر نیەت هەیە ڕێگری هەیە؟ ئەگەر ڕێگری هەیە ڕێگریەکان چیە؟ جارێکی تر لەسەر کۆنترۆڵکردنی خاڵی سنووری هەرچەند قسەی زۆر لەسەر کراوە بەڵام بەڕاستی ئەوەی کە هەیە چەتەگەریەکی مونەزەمە ئەکرێت لەبەر ئەوەی پشتیوانی پشتیوانی حکومی هەیە و لە ڕێگەی ئەو هێزانەوە پشتیوانیان ئەکرێ کە حکومەت معاش و موچەیان پێدات بۆیە ئەمە فەرهودکردنی داهاتی گشتیە بەداخەوە لە ڕێگەی حکومەتەوە ئەکرێت یانی ئەگەر ئەوە نەبێ دەبێ ئەبێ چارەسەرێکی بۆ بکرێ لەسەر قەزەی موچە زۆر بە کورتی ئەوەی کە هەیە پێشتر کاتێک کە لێبڕین لە موچە ئەکرا دەدرایەوە وەکو پاشەکەوتی موچە بوو بەڵام ئێستا ئەوەی کە هەیە لێبڕینی موچە نییە. لەسەر قەزەی دانوسانەکان لەسەر لەگەڵ حکوومەتی ناوەندی بەڕێز کاک قوباد جێگری سەرۆکی حکوومەت چەند جار با بڵێین سەرۆکی شاندەکە بوون گفتوگۆتان کردووە دەڵێن بە تەنها قەزیەی مووچە کێشەی ئێمە نییە کە کێشەی بودجە کێشەی ئێمە نییە باشە لەسەر قەزیەکانی تر گەیشتوونەتە خاڵی کۆنکرێتی ئەو خاڵانەی کە لەسەری ڕێکەوتوون لەگەڵ حکوومەتی ناوەندی تا ئێستا ڕاستە لەسەر قەزیەی بودجە ڕێنەکەوتوون ئەی لەسەر قەزیەی خاک لەسەر قەزای جێبەجێکردنی دەستوور گەیشتوونەتە هیچ ڕێکەوتن. ئەوەی تریشیان پەیوەندی بە بەڕێز سەرۆکی حکومەتەوە هەیە و وەکو کارێکی پەڕلەمانی ئێمە کە پرۆسەی چاودێری کردنە، چەند جار بەڕێز سەرۆکی پەڕلەمان ئێمە گلەییمان کردووە و وتوومانە پرسیارەکانمان وەڵام نادرێتەوە کە بەپێی پەیڕەوی ناوخۆی پەڕلەمانی کوردستان دەبێت لە ماوەی هەفتەیەکا وەڵام بدرێتەوە، درێژترین ماوە ئەبێ 21 ڕۆژ بێ. بۆیە ڕاستەوخۆ بە سەرۆکی حکومەت ئەڵێین کە پرسیارەکانمان تکایە با لە کاتی دیاریکراوی خۆیدا وەڵام بدرێتەوە بۆی ئێمە بە ئەرکی ڕقابی خۆمان هەڵستین. سوپاس. حەقی خۆتانە بەڵێ کاک ڕزگار فەرموون. بەڕێز سەرۆکی پەڕلەمان. سەرەتا بەخێرهاتنی تیمی حکوومەت دەکەم بۆ پەرلەمان. من پرسیارێکم سەبارەت بە درێژکردنەوەی نایاسایی دادوەرانە. دوای ئەوەی ماوەی یاساییان تەواو کرد، ئەنجوومەنی دادوەری بە چەند بڕیارێک ماوەی خزمەتی چەند دادوەرێکی درێژ کردووەتەوە کە ئەمەش هیچ یاسا و ڕێنماییەک لە هەرێمی کوردستان ڕێی پێنادات و بڕیارێکی نایاساییە و بارگرانیشە بۆ باری دارایی هەرێمی کوردستان پێچەوانەی یاسای چاکسازییە. ئایا ئەنجومەنی وەزیران و وەزارەتی دارایی ئەو بڕیارە نایاساییە جێبەجێ دەکەن و چ هەنگاوێک دەنێن بۆ ڕێگرتن لەو بڕیارە نایاساییە؟ هەر لەسەر قەزایی پرسیارێک ئاراستە ئەکەم. لەبەر هەبوونی تێبینی زۆر لەسەر وەزعی دادوەری گلەیی و تێبینی زۆر لەسەر ئەم دەسەڵاتە و دەستێوەردانی حزب لەم بوارە ئایا کاتی ئەوە نەهاتووە کە چاکسازی ڕیشەیی لە بواری دادوەری و دادوەری و داد و دادوەریدا بکرێت چونکە پەیوەندی ڕۆژانەی ڕاستەوخۆی هەیە بە ژیانی بە ژیانی هاوڵاتیانەوە. پرسیارێکی تر ئاراستەی بەڕێز جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران ئەکەم ئایا ئەم پرسیارە بەڕێز سەرۆکی بەڵێ بەردەوام مادام سەرۆکی حکوومەت داتەوە پرسیارەکە ئاراستەی بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران ئەکەم. بەس دەقەکەم نەڕا ببورە. نا نا فەرموو کاک ڕزگار فەرموو. جەنابیان فەرموویان لە خاڵە سنووریەکان ئەو دامەزراوانەی کە لەوێ دابمەزرێ و تێچووەکەی زۆرە تقریبا بۆ 15 ملیۆن دۆلار ئەچێ بەڵام من خاڵی پشکنین نەزانم لەوێ بەس تەعقیمی سەیارە ئەکا دوو تەنکی داناوە لەگەڵ مزەقەیەک مانگانە نزیک ملیۆنێ دۆلاری هەیە بە یەک ملیۆن دینار تێچووی داناوە پرسیارشم لێ کردووە لە سەتا دەیەدا بە حکوومەت ئایا حکوومەت خۆی بۆ ئەم ئەم دامەزراوەیە ناگرێ و داهاتەکەی بگەڕێتەوە بۆ حکوومەت و بخرێتە بەرژەوەندی گشتیەوە. پرسیارێکی ترم ئەوەیە ئایا بەڕێز سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بارودۆخی زیندانیان لەم کاتە زۆر خراپە و بەهۆی پەتای کۆرۆنایشەوە مەترسی زۆریان لەسەرە و ئەو قاعانەی کە دروست کراوە بۆ نۆ کەسە بەڵام زیاتر لە زۆر سوپاس پانزە کەس و بۆ 30 کەسی تایە. سوپاس بۆ جەناب کاک دکتۆر عوسمان فەرموون. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. نامەوێ ئەو پرسیارانە دووبارە کەمەوە دەربارەی کەرتی هەشتی حەسارۆک، جوسایدی سلیمانی هەولێر نایانڵێمەوە، بەڵام جێی بایەخن داواتیان دەکەین کاریان لەسەر بکەن. لە ساڵی 2005 بڕیار بوو ئەم پەڕلەمانە بەڕێزە ئەندامی پرس و دانوساندن بێ لەگەڵ ناوەند، بەڵام هەر لە هەواڵەکان ئەم ڕووداوانە دەزانینەوە و هیچ ئەندامێکمان لێی نییە. و هەروەها داوا لە هەردوو بەڕێزان دەکەم جەنابی سەرۆکی حکوومەت و جێگرەکەی وەکو باوکێک بۆ ئەم خەڵکە کە مناڵێک تەلەفۆنی بۆ کردووم مامۆستا بە جەنابی سەرۆک بڵێ باوکم ئازاد کا دە ساڵە باوکی گیراوە چاکسازی بۆ کراوە کۆلێژی تەواو کردووە ناو لە ناو سجن داوای لە جەنابت دەکرد کە ئەو باوکەی بۆ ئازاد کەی بڕیارێکی باوکانە و خەمخۆرانە بدەن بۆ ئەو زیندانیە چاکسازیانەی هەولێر چاوتان ماچ دەکەم و هەروەها هەست پێ دەکرێت پلانێکی شاراوە هەبێ بۆ بە تایبەتکردن و بە لاڕێدابردنی هەرسێ سیکتەرەکەی کارەبا، خوێندن، تەندروستی هەموو لە بەرژەوەندی کەرتی تایبەتدا ئیش دەکرێ و هەروەها داوایش ترم ئەوەیە کە کار بکرێ بۆ بە سیستەم کردنی پەنجەمۆر بۆ ژمارە عەفوەن ژمارە بانقی بۆ سەرجەم مۆزەفەکان بۆ گەڕانەوەی مووچە پاشەکەوتەکانیان و و هەروەها خەرجکردنیان لە باج و غەرامەکانی لەگەڵ حکوومەتدا سەرف بکرێتەوە و زۆر لە خانەوادەی شەهیدان سەردانی لێژنەکەی ئێمە دەکەن لێژنەی شەهیدان و زیندانیانی سیاسی داوای پارچە زەوی دەکەن بەبێ جیاوازی وەریگرن و زۆر سوپاستان دەکەم. بەڵێ زۆر سوپاس. تەنها یەک تەوزیح ئەدەین سەبارەت بە مەسەلەی دانوستان و ئەو بڕیارە تەشریعیەی لە ساڵی 2005 دەرچووە بەڕێزان دانوستان لەگەڵ حکوومەتی فیدراڵی ئەکرێ هاوتاکەی لە هەرێمی کوردستان بریتیە لە حکوومەتی هەرێمی کوردستان ئەو دۆسیانەی کە مفاوەزات و دانوستانیان لەبارەوە کرێ ئەو دۆسیانەن کە پەیوەندیان بە حکوومەت هەیە و ئیلتیزامات لەسەر حکوومەتی هەرێمی کوردستان دروست دەکەن و ئێمە هیچ کاتێک وەکو پەرلەمانی کوردستان داوامان نەکردووە ئەندام بین لە وەفدەکانی دانوستان، بە پێچەوانەوە ئێمە چاودێری پرۆسەی دانوستانەکەین، چاودێری وەفدی دانوستانکارەکەین، پشتیوانی سیاسیانەکەین، بەڵام ئەوان سێ جار هاتوون بۆ پەرلەمانی کوردستان، ئەمە چوارەم جارە باسی دانوستان ئەکرێت، جارێک هاتوون بەس تەنها سەرۆکی فراکسیۆنەکانیان بینیوە، جارێک یەک کۆبوونەوەی تایبەتی پەرلەمانی کوردستان ئەو کاتە بەندە لێرە نەبووم کاک هێمن بەڕێوەی بردووە تایبەت بووە بە دانوستان. جارێکی تر لە 27 و 28 ی مانگا تەوەرێک تایبەت بووە بە دانوستان. کوردستان و بەڕێز وەزیری هەرێم بۆ کاروباری دانوستان هەموو تەفاسیلەکانی پێوتوین، ئێستەش لە زاری بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران ئێمە زانیاریمان دەستکەوتووە سەبارەت بە پرۆسەی دانوستان. کاک حاجی سەفین. بەناوی خودای گەورە و میهرەبان سەرۆکی پەڕلەمان، پێشەکی بەخێرهاتنی سەرۆکی حکومەت و جێگری سەرۆکی حکومەت و شاندەکەی دەکەم. هەروەکو جەنابیان فەرمیان گرنگی بە کەرتی کشتوکال و بژانەوە و پێشخستنی کشتوکاڵ دەدرێتن. کەرتی کشتوکال لە دوای نەوتەوە بۆ بەهێزکردنی ژێرخانی ئابووری دادەنرێت. کەچی جوتیاران دەست بۆ هەر بەرهەمێک دەبات زەرەر و زیانیان پێدەکات لە بواری پەلەوەر، لە بواری ئاژەڵداری، لە بواری داچاندنی گەنم و جۆ و دانەوێڵە. لەبەر ئەوەی بە هیچ هیچ مەسدەڕێک نییە بۆ بازاڕکردنی بەرهەمەکانیان و قەدەغەکردن و هاوردەکردن تا ئێستا کۆنتڕۆڵ نەکراوە. هەروەکو ماوەیەک پێش ئێستا بینیتان کە جوتیارانی بەرهەمهێنەری پەتاتە لە پێش وەزارەتی کشتوکاڵ نزیکەی 40 پیکەپ پەتاتەیان بەسەر جادە وەرکرد، زاهیرەکی زۆر ناشرین بوو بۆ حکومەت. داوا دەکەین و دەربارەی خاڵی دەربارەی شایستەی جوتیاران کە نزیکەی 5 تا 6 ساڵە پارەکەیان وەرنەگرتووە، ئایا حکومەت چی هەیە پارەکەیان پێدەدرێ یان پارەکەیان دەفەوتێتن؟ خاڵێکی تر دەربارەی بانقی کشتوکاڵی و کە ئێستا بڕیارێک دەرچووە سەتا پازدەی عەفو دەکرێتن ئەوی تر دەبی بە نەقد بدا، ئایا جوتیار پارەی هەیە ئێستا نەقد پارەکەی بدا ئەوجە سەتا پازدەکەی لێ خۆش عەفو بکرێتن؟ تەواو زۆر سوپاس. سوپاس بۆ بەڕێزت کاک ڕێڤینگ. کاک ڕێڤینگ. بە ناوی خودێ بەڕێز سەرۆکی پەرلەمان، بخێرهاتنا بەڕێز سەرۆکی حکومەتێ و جێگر و شاندێ گەل دا دکەم. ئەس دیسان پشتگیریە هەڤالێن خوە کاک سەروان و کاک باڵان بۆ دکەم لجنە پێشمەرگە کو li gorey yasaya Wezareta Pêşmerge jimara 19 2007 hatiye pêdana pilên serbazî li gorey yasayên peyrewkirî diêne dan û berî çend roja jî wefdekî Wezareta Pêşmerge hatiye def cenabê Serokê Wezîran wabzanim biryar daye ku pilêt wan li sala 2017 bêne girêdan daxwazê dikeyn ew bi cidî li ser bêne rawestan. Dîsan li ber ronahiya madeya dehê û madeya çarê ji yasayê çaksaziyan bo helweşandina xanenişîniya neyasayî neşayiste daxwazê dikeyn Hikûmeta Herêma Kurdistanê bi cidî li ser rawestîtin bo hindê taybet jî em pêgîriyê dikeyn ku an dakokiyê dikeyn pêşmergên nava şoreşê û û zîndaniyên peykeftiyên sengerê mafê wan bête parastin di wê rê de û ka ev pêngave heta çi hed hatîne havêtin. Zor gileyê li me têne kirin ji layê pêşmerga ve daxwaza hindê dikin bêjin gelek ciyawazî heye di navbeyna yekeyên pêşmerga de taybet jî yekeyên 70 û 80 gelek meqdorî pê ve diyar e. Ew ciyawaziye jî hene hem li cil û berg û mûçe û sîlah û rojên dewamê an erkî de daxwazê dikeyn çavekî li pêşmerga binêrin taybet jî pisyar dikeyn aya yekê xistina hêzên 70 û 80 geheştine çi radde. Yek gotina dîtirê min heye bêjim. سپاس کاک ڕێڤین. کاک جەلال پەرێشان زۆر سپاس. بەڵێ. زۆر سوپاس. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەخێرهاتی میوانە بەڕێزەکان دەکەم، سەرۆکی حکومەت و جێگر و شاندی یاوەری. بەڕاستی ئێمە هەست دەکەم ئێستا لەو هۆڵە دانیشتینە دوو جەبهەی دژ بەیەکین. ئێمە هەموومان هاوار دەکەین هەماهەنگی حکومەت و پەرلەمان. زۆر پێم سەیرە بەخۆمان سیقەمان بەو حکومەتەوە بەو کابینەدایە، ئێستا ئەمە ئەو بەو شێوازە بەرامبەر یەکدی قسە بکەین. یانی پێم سەیرە بە هەمووشمان تێدەگەین و تەوزیحەکانی سەرۆکی حکومەتی و جێگری ئەوەندە وازح بوو، وەڵای ئەگەر بمەوێت تێنەگەم هەر تێناگەم. ئەو واقعە. دوو قسە دەکەم بە سەراحەت، پشتگیری ئەو برادەران دەکەم کە باسی یەکەمەکانی زانکۆ و دووەم و سێیەم و گرێبەست و وانەبێژی و. ئاسایش و پۆلیس و خانەنشینی پێشمەرگە ئەوانە هەمووی بەڕاستی موستەحەقن و حەقی خۆیتیان. مەوزوعەش زۆر مهمە بەرزکردنەوەی پلەکانی پێشمەرگە و ئاسایش کاکە بە خودای ئەوان هیچیان ناوێ بەس دایانێ پلەکەیان بەرز کرێتەوە موچەیان با وەکی خۆی بێ چونکە تەبعاتی مالی هەیە پارەکە با زیاد نەکرێ بەس پلەکانی لۆ بەرز کرێتەوە ئەوی تر کۆمپانیا هەیە باسی هەموو باسی شایستە داراکانی جوتیاران دەکرێ باسی فەلاحەکان دەکرێ کۆمپانیا هەیە ئێستا من برادەرمە موستەسمیرە حەز دەکا خزمەتی وڵات و کوردستان و حکومەت بکا گەورەترین پڕۆژەی وەبەرهێنا یانی خۆ بازاڕکردنی گەنمی جوتیاران دەکات لە کوردستان لە شاری خۆمان و هەروەها گەورەترین ئاش دادەنێ لەسەر ئاستی عێراق و ناوچەکە بۆی جارش کە ئاردی سفریش نەین برن ئەوەندە نەخۆشی تێدا ئەوەی تە هەمووی لە هەولێر دەکرێ و گەورەترین پرۆژە دەکا و جارش کە جوتیانە گلەیی ناکەن گەنمەکە بە ئەو نرخەی دانەوێ لە حکومەت دەکڕنەوە لە خەڵکەکە دەکڕنەوە. وەڵاهی جەنابی سەرۆکی حکومەت کاک قوباد گرنگە پشتگیریان بکەن و ئەو پرۆژە جێبەجێ بکرێ چونکە جارشکە گلەیی ناکرێ گلەیی یەک جوتیار ناکرێ سەبارەت بە ساغکردنەوەی گەنمەکەی ئاشەکەش گەورەترین ئاش دادەنێن لە عێراق تاکە لە ناوچەکە تاکە ئەی وەڵای بە پارەی خۆشیان دادەنێن و ئەو قازانجەشیان نیە بەڵام گرنگ ئەوەیە دانەوێ هاوکاری حکومەت بکەن دووبارە زۆر سوپاس و چاوتان ماچ دەکەم. سوپاس زۆر زۆر سوپاس شنۆ خان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، وەکو ئەندامی لیژنەی دەستپاکی ئەمەوێت چەند داتایەک بخەمە ڕوو دواتر پرسیارەکەم ئەکەم. قەبارەی گەندەڵی لە ساڵی 2018 بەپێی ڕاپۆرتی دەستەی دەستپاکی زیاتر بووە لە 274 ملیار دینار، تەنها 40 ملیاری گەڕێنراوەتەوە و 99 دۆسیەی گەندەڵی داخراون. و لە ساڵی 2019 بەهای گەندەڵی 118 ملیار دینارە، تەنها حەو ملیاری گەڕێنراوەتەوە و 100 کەیسی گەندەڵی داخراون. بەڕێزان یانی دروشمی کابینەی نۆیەم چاکسازی بووە و وەک لە هێڵە گشتیەکانی کابینەی نۆیەمیشدا بە ڕوونی باس لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی دەکەن و هەمووشمان موتەفقین لەسەر ئەوەی کە هۆکاری قەیرانەکان گەندەڵیە. و گەندەڵیەکی زۆر هەیە لە سێکتەرەکانی نەوت، دەرمان، زەوی، موڵکی گشتی و پڕۆژەکان، ئایا ئێوە چ ڕێکارێکتان گرتۆتە بەر لەسەر ئەرزی واقع؟ ئێوە تا چەند هەماهەنگن لەگەڵ دەستەی دەستپاکی؟ ئەمە ڕاپۆرتی دەستەی دەستپاکیە 100 پەڕەیە و ڕاپۆرتێکی تریش هەیە هاوشێوەی ئەمە، ماوەی دوو ساڵە ئێمە لە لێژنەی دەستپاکی دیراسەتی ئەکەین و بەدواداچوونی وردمان بۆ کردووە، سەرجەم ئەو کەیسە گەندەڵیانەی کە لە ئاستی باڵادا کراون هەموویان داخراون. چۆن ئەتوانن یەعنی چاکسازی بکەن و ڕووبەڕووی گەندەڵیش نەبنەوە؟ تاوەکو ئێستا هیچ کەسێک لە سەرووی بەڕێوبەری گشتی لەسەر گەندەڵی سزا نەدراوە. لە کابینەی پێشوو فەرمانێک دەرچوو بۆ پێکهێنانی ئەنجومەنی باڵای ستراتیژیەتی ڕووبەڕووبوونەوەی گەندەڵی. تاوەکو ئێستا ئەم لیژنەیەش تەفعیل نەکراوە و هیچ یاسایەکیش نییە بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی. ئومێدەکەم ڕوونکردنەوەم بدەنێ. و سەبارەت بە داهاتی ناوخۆ پرسیارێک لە لای من دروست بووە. هەموو ئەو هەنگاوانەی کە باستان لێوە کرد لە چاکسازی لە سەرچاوەکانی داهات لەم کابینەیەدا لە ڕێکخستنەوەی باج و ڕسومات و کۆمەڵێک بڕیار کە خاڵە سنووریەکان ڕێک بخاتەوە یاخود باج لەسەر کۆمپانیاکان وەربگرێتەوە سەبارەت بە پڕۆژەکان و هاوتەریب لەگەڵ پڕۆژە یاسای چاکسازی زۆر سوپاس کاک زکری نا تەواو تەواو کاک زکری. بناوێ خودێ مەزن و دلوبان بەڕێز سەروکی پەڕلەمان زکری زێباری بەڕێز سەروکی حکومەتە هەرێما کوردستانێ بەڕێز جێگرێ سەروکی حکومەتە هەرێما کوردستانێ بەڕێزان شاندێت گەلدا بەخێر بێن بو پەڕلەمانێ کوردستانێ بەڕێز سەروکێ حکومەتە هەرێما کوردستانێ ئەڤان پسیارە دێ ئاراستەیێتە کەم برادەران بەحسێ پێشمەرگەی کرد من فکر بی زور سە بەحس کەم بەس برادەرا بەحس کردا دوبارە نەبیتەڤە تنێ دەبێژم پێشمەرگە سومبول و پارێزەرێ نەتەوەی کوردە تەلقیێت ئەفسەرێت پێشمەرگە مە پێ باشەت وەختێ خودا بێتە کرن پسیارە دوێ خوپێشاندانەک لە زاخ و دهوک و شێلادزێ هاتە کرن نزیکی 40 کەسایت هاتیە گرتن داخوازێل جەنابێتە دکەین بخاترا عایلێ وان جەنابێتە بێتە سەرخەت و بێنە ئازاد کرن. و سێ چاکسازی مەیت هەی چاکسازی دیارە زیندانەکێت نزیکی 6000 کەس هات زیندانێ دا چاوەڕێ عەفوەک عام دکەن نزیکی 30000 کەس عایلێوان چاوەڕێ ئەوە دکەن داواکارم هەماهەنگ بن عەفوەکی دەربکەن و دێ بەحسێ ناحیا دینارتێ کەم کواز خەلکی ناحیا دینارتێ مە ناحیا دینارتێ ناحیەکە کەبنە زیاتر 40,000 نفوسایت ناحیا دینارتێ داژین بەڕێز سەرۆکی حکومەت هەرێما کورد سەرۆکی حکومەت هەرێما کوردستانێ شارعێ گەل یزن تا ساڵا 53 هاتیە دروست کردن ئەوە ڕۆژانە سیارە. تێدا دەعن بن و خەلک دبیتە قوربانی. داخوازی جەنابت دکەین نەفەقەکی لوێرێ دروست بکەن لە ئاکرێ بۆ دینارتێ و بۆ مەنتەقە بلێ، چونکی شایەک شارعەکیە وەختی خود دوو سەیارە تێدا بین وەختی 53 نوکە 2000 سەیارە تێدا. دکتۆر شایان سپاس کاک زکری، زۆر زۆر سپاس. فەرموو. بە ناوی خوای گەورە شایان کاکە ساڵح، بەڕێز سەرۆکی پەرلەمان، دوو پرسیار و چوار پێشنیار و یەک ڕاستکردنەوەم هەیە بۆ بەڕێز سەرۆکی حکوومەت. یەکەم، لە مانگی حەوتی ئەو ساڵ بەهۆی کێشەی ئۆکسجین لە نەخۆشخانەی ڕزگاری چەند نەخۆشێکی تووشبوو بە کۆرۆنا گیانیان لەدەستدا. ئایا لایەنی کەمتەرخەم ڕێکاری یاسایی لە بەرەمبەر گیرا بەر؟ ئایا خێزانی نەخۆشە کۆچکردووەکان قەرەبوو کرانەوە؟ و هەروەها لەسەر ئەوە دیار بوو زۆر هەوڵماندا پەیوەندی بکەین بە جێگری سەرۆکی حکوومەت و سەرۆکی حکوومەت تەلیفۆنیان بەردەست نەبوو، وەڵام نەدراینەوە بە هیچ شێوەیەک لەسەر ئەو کێشەیە. پرسیاری دووەم، داهاتی دەروازە سنوورییەکان لە شەش مانگی سەرەتای ئەمساڵ چەند بوو، بۆ نموونە لە ئیبراهیم خەلیل و باشماخ؟ پێشنیارەکان، یەکەم، پێشنیار دەکەم ئەو 42 کارمەندی تەندروستی و پزیشکانەی لە کاتی ئەنجامدانی ئەرکیان لە نەخۆشخانە حکومییەکان تووشی کۆرۆنا بوون و گیانیان لەدەستدا، بە فەرمی ڕێزلێنان بۆ خۆیان و خێزانەکانیان بکرێت و مووچەی تەواو بۆ خێزانیان سەرف بکرێت. دووەم، بۆ چارەسەری کارەساتی کۆرۆنا، ماددەی 47 لە یاسای تەندروستی گشتی عێراقی ساڵی 1981 جێبەجێ بکرێت، بەو شێوەیە چەند یانی بەو شێوەیە دەبی چەند نەخۆشخانەیەکی ئەهلی لەلایەن حکوومەتەوە وەربگیرێت بۆ ماوەیەکی دیاریکراو بە هەموو کارمەندەکانیەوە بەرامبەر پارەیەک کە خاوەنی نەخۆشخانەکە ڕەزامەند دەبێت لەسەری، ئەوەش لەو بودجەیەی کە بۆ کۆرۆنا تەرخان کراوە ئەو خەرجیانە دەتوانرێت بکرێت. بەو شێوەیە پزیشکان و کارمەندانی تەندروستی مافی خۆیان وەردەگرن و هاوڵاتی هەمان خزمەتگوزاری نەخۆشخانەیەکی ئەهلی پێشکەش دەکرێ بێ بەرامبەر چونکە خەرجیەکان دەکەوێتە ئەستۆی حکومەت. پێشنیاری سێیەم، چارەسەرکردنی خاوەنی گەڕەکی هەشتی حەسارۆ، خاوەنی زەویەکانی گەڕەکی هەشتی حەسارۆ. کاک جەلال فەرموون کاتەکەت تەواو بوو. یەک دەقە ئاخر سانتی لایف بگەڕێتەوە و ڕاستکردنەوە. بینوسە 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 بۆ بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران کاک جەلال قسە دەکەی فەرموو. بە ناوی خوای گەورە بەڕێز سەرۆکی پەڕلەمان زۆر سوپاس بۆ بەڕێز سەرۆکی حکومەت جێگرە بەڕێزەکەی بەڕێز وەزیری دارایی بۆ ڕوونکردنەوەکانیان بەخێراتنی تەواوی تیمی حکومەت وە بەڕێز دکتۆرە ڤالاش دەکەین بۆ نێو هۆڵی پەڕلەمان هیوادارین ئەم سەردانانە زۆر بن و بە تەئکید سوودی دەبێ هەم بۆ پەڕلەمانتاران و هەم بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان و من بە ڕاستی دەمەوێ لە بڕیارێکی ئەنجومەنی وەزیرانەوە دەست پێ بکەم کە جێگەی دەستخۆشییە ئەویش ئەوە بوو کە لەم کابینە قەرار درا سەرجەم داهاتەکان بگەڕێنەوە نێو وزارەتی دارایی واتە لە یەک جێگە بن کە ئەمە جێی دەستخۆشیە و بەڕاستی کارێکی گرنگ بوو بەڵام دەنگۆیەک هەیە گوایە ئەو داهاتی ناوخۆ لە ناوچە جیاجیاکان هەندێک لە داهاتی ناوخۆ یا با بڵێین بەشێک لە داهاتی ناوخۆ ناگەڕێتەوە خەزێنەی دەوڵەت ئایا ئەمە تا چەند ڕاستە و ئەگەر ڕاستە میکانزمی چارەسەری ئەو بابەتە چییە؟ و هەروەها بابەتی ژمێرەی هێزەکانی پێشمەرگە کە یەک بخرێنەوە بە تایبەتی هێزی پێشمەرگە هێزەکانی 70 و 80 بە کوێ گەیشتووە و ئایا ڕێگری هەیە بۆ ئەم بابەتە؟ بابەتی سوتانی سەوزایەکانی ناوچە جیاجیاکان و هەروەها دابەشکردنی زەوی بە بێ فەرمانی ئەنجوومەنی وەزیران وجودی هەیە، ئایا ڕێگریەکانی حکوومەتی هەرێمی کوردستان چین بۆ ئەم بابەتە؟ و هەروەها وەک دەزانین ڕۆتیناتی زۆر لە بابەتی دەوائیرەکانی دەوڵەت هەن، ئایا بۆ بە ئیلکترۆنی کردنی موئەسەساتەکانی دەوڵەت چی کراوە؟ و ئاخر خاڵیشم ئەوەیە من لە ناوچەیەکی دیاری کراو لە شاری چەمچەماڵەوە نوێنەرایەتی کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەم کە خۆتان دەزانن ئەو ناوچەیە هەم دەوڵەمەندە بە سامانی سروشتی و کۆمپانیای دانا غاز لەوێیە و هەم خاوەنی شەهید و قوربانیانی ئەنفالی زۆرن کەوا بەشێکی زۆری خاوەن قوربانیانی ئەنفال تا ئێستا جادە و بانەکانیان قیرتاو نەکراوە و گرفتی کەمی ئاو گرفتی هەرە زۆری ئەو قەزایە داوا لە بەڕێزتان دەکەم هەم لەلایەک ئەو گرفتی خزمەتگوزارەکانیان بۆ چارەسەر کەن ئەگەر چی خزمەت کراون بەڵام ڕەنگە لە ئاستی پێویستی ئەوان نەبن و هەروەها یەک خاڵی بچوک داواکارم هەلی کار لە کۆمپانیای داناغاز بۆ خەڵکی ناوچەکە هەبێ سوپاستان ئەکەم. سوپاس بۆ بەڕێز بەدرێخان فەرموو. بەناوی خوای بەخشندەی میهرەبان، بەخێرهاتنی بەڕێز سەرۆکی حکومەت و جێگری و وەفدە یاوەرەکەی ئەکەم. بەڕێز سەرۆکی حکومەت، کاتێک جەنابت. کارنامەی حکومەتت خستە ڕوو، خەڵکی هەرێمی کوردستان هیوایەکیان هیوایەکی زۆریان لەلا دروست بوو. لە ناوەڕۆکی بەرنامەی کاری جەنابتان، بەرنامەی کاری حکومەت، ڕەخساندنی هەلی کار و چاککردنی بژێوی ژیانی خەڵکی هەرێمی کوردستان بوو. بەداخەوە و بێگومان یەکێک لە خاڵە مژدەبەخشەکانی بەرنامەی کاری بەڕێزتان ئەوە بوو کە دامەزراندن بۆ دەرچووانی زانکۆ و پەیمانگان بڕەخسێن، بەڵام جەنابت ئەمڕۆ ئیشارەت بەوە دا کە لەم قۆناغەدا ناتوانین دەرگای دامەزراندن بۆ دەرچووانی زانکۆ و پەیمانگاکان بە سێکەمەکەشەوە بکەینەوە کە ئەمە من لە جەنابی بەڕێز سەرۆکی حکومەت دەپرسم ئایا ئەمە بێ هیواییەک لە لای دەرچووانی زانکۆ و پەیمانگاکان دروست ناکا؟ ئایا هاستی زانستی لە هەرێمی کوردستانا دانابەزێ؟ من ئەپرسم ئایا ئەو داهاتەی کە لە چاکسازی لە پڕۆژەی چاکسازی دەگەڕێتەوە بۆ بۆ موڵک و ماڵی گشتی ئایا ئەمە نە هۆکارێک نییە بۆ ئەوەی کە بەشێک لە گرفتی هەرێمی کوردستان خەڵکی هەرێمی کوردستان چارەسەر بکرێ وەکو لێبڕینی مووچە وەکو کە بە ڕاستی ئەمە نایاساییە وەکو بۆ نموونە دامەزراندن یا بۆ نموونە بە ڕەسمی کردن و دامەزراندنی فەرمانبەران و مامۆستایانی گرێبەست کە بەداخەوە لە 2014 وە تا ئێستا بە بڕیارێکی ئەنجوومەنی وەزیران پلەبەرزکردن ڕاگیراوە و دامەزراندن ڕاگیراوە. من ئەڵێم بەشێک لە قەیرانی دارایی لە هەرێمی کوردستان، گرفتی قەیرانی دارایی چارەسەر دەبێت کاتێک کە داهاتی نەوت دیار بێت، خاڵە سنوورییەکان ڕێکبخرێنەوە، سیستمی بایۆمەتری جێبەجێ بکرێ، مووچەی. سارە خان. پەرلەمان. سارە خان فەرموو. چونکە تەنزیممان کردووە هەمووتان توانیتان قسە بکەن. بەڕێز سەرۆکی پەرلەمان سارە چاوشلی، بەخێرهاتنی سەرۆکی حکومەت و جێگیری سەرۆکی حکومەت و شاندی یاوەری دەکەم. من دوو تێبینیم هەیە. ژمارەیەکی زۆر ئاوارە تورکمانییەکان بە تایبەتی ئەوانەی لە پارێزگای موسڵن لە ناوچە لە موسڵن و هاتوونەتە هەرێمی کوردستان و مەترسی هەیە لەسەر ژیانیان و لەسەر ماڵیان، من تێبینیەکەم ئەوەیە کە حکومەت پیلانی چیە بۆ ئەوانەی بۆ ئەوانەی کە لێرەنە و گەڕانەوەی هێزی پێشمەرگە بۆ ئەم ناوچەیە و دووەمیشیان سەبارەت بە یاسای ژمارە پێنجی ساڵی 2015 کە یاسای پاراستنی مافی پێکهاتەکانە کە داوا دەکەین لە حکومەتی هەرێمی کوردستان زیاتر جدیتر بێت بۆ جێبەجێکردنی ئەم یاسایە. زۆر سوپاس. زۆر سوپاس سارە خان. جوان خان لێرە نییە؟ لێرێ بەڵێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، جوان یونس ڕۆژبەیانی سەرۆکی لیژنەی ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم. بەخێرهاتنی بەڕێز سەرۆکی حکوومەت و جێگرەکەی و شاندی یاوەری دەکەین. بەڕێز سەرۆکی حکوومەت، لە وتارەکەتدا ئاماژەت بەوەدا کە چارەسەری ڕیشەی بۆ ناوچە کوردستانیەکان جێبەجێکردنی مادەی 140 ی دەستوورە. پرسیار لێرەیە، هەتا ئەو مادەیە جێبەجێ دەکرێ و ئەو کاتەی کە پێویستە ئەو لیژنانەی بۆ قۆناغەکانی مادەی 140 کارا دەکرێنەوە، چ بەدیلێک هەیە بۆ ئەوەی ڕەوشی ئەو ناوچانە ئاسایی بکرێتەوە لە ئێستادا کە تەعریبێکی زۆر لەو ناوچانەدا هەن؟ سوپاس. عەفو پرسیارێکی تر، بەڕێز سەرۆکی حکومەت، بە نسبەت بازنەی هەڵبژاردنەکان لە ئەنجومەنی نوێنەرانی عێراق کە ئێستا ئەو بازنانە بچوک کراوەتەوە، ئایا ئەوە زەرەری نابێت بۆ ڕەوشی ناوچە کوردستانیەکان و پێشنیاری حکومەت بۆ ئەو بازنانە چی دەبێت لە دانوستانی ئەمجارەدا؟ سوپاس. سوپاس بۆ بەڕێز دکتۆر زانا. بەڕێز سەرۆکی پەڕلەمان زانا مەلا خالید. بەڕێز جەنابی سەرۆکی حکوومەت، وێڕای ئەوەی ئێمە دەزانین هەوڵەکانی جەنابتان موئەسساتی سەحە و ناوخۆ لە هەرێمی کوردستاندا بۆ ڕێگریکردن لە بڵاوبوونەوەی زیاتری پەتای کۆرۆنا هەوڵێکی یەکجار مەزن بوو بە ئیعترافی ڕێکخراوەکانی بەڵام لە هەمان کاتدا بینیمان خەڵکانێک ویستیان ئەم پرسە بە سیاسی بکەن. ئێمە لە هەرێمی کوردستاندا یاسای تەندروستی گشتیی عێراقی بەرکارمان هەیە لە هەرێمی کوردستان، ئایا بەپێی ئەم یاسایە کە لە دەقی یاسایەکەدا هاتووە هەر کەسێک ببێتە هۆی بڵاوبوونەوەی زیاتری وەبائێک لە وڵاتدا دەبێت ڕووبەڕووی یاسا بکرێتەوە و سزای یاسایی وەربگرێت چ پێنگاڤێک هەبووە بۆ ئەم بابەتە؟ لە هەمان کاتدا ئێمە لە کارنامەی جەنابتان کە کارنامەی کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمی کوردستان بوو لە هێڵە گشتیەکانی کارنامەکەدا لە سێکتەری تەندروستی باس لە چاکسازی لە پرسی دەرمان و خۆراک لە هەرێمی کوردستاندا کرا کە ئەم خۆراکەی ئێستا بەداخەوە دێتە هەرێمی کوردستان بڕێکی ژەهری پێویستە کە دەدرێتە هاوڵاتیانی هەرێمی کوردستان. بەڵام لە هەمان کاتدا لە کارنامەکەدا هاتبوو کە دامەزراوەی خۆراک و دەرمان لە هەرێمی کوردستاندا وەک زەڕوڕەتێک جەنابتان باستان لێوە کرد، ئێمە هەموومان چاوەڕوانی ئەم پڕۆژە یاسایەین. لە هەرێمی کوردستاندا داهاتی تەندروستی سێکتەری تەندروستی بەرامبەر بە خەرجییەکان یەکجار جیاوازییەکی زۆری هەیە، بە شێوەیەک کە لە ساڵی ڕابردوودا بڕی داهات لە هەرێمی کوردستان بۆ هەر نەخۆشێک کە وەرگیراوە 1250 دینار بووە، لە بەرامبەردا ئەو خەرجیەی حکومەتی هەرێمی کوردستان کردوویەتی 86750 دینار بووە. پێمان وایە کە ئەم بابەتە تەنها بە بیمەی تەندروستی چارەسەر دەکرێت، بۆیە لە دەقی کارنامەکەی جەنابیشتاندا هاتبوو کە بیمەی تەندروستی بە پڕۆژەیەک ڕەوانەی پەرلەمانی کوردستان دەکەن، لەوێشدا ئێمە چاوەڕوانی ئەم پڕۆژە یاسایەین کە بێتە پەرلەمانی کوردستان. بەپێی یاسای تەندروستی گشتی عێڕاقی بەرکار لە هەرێمی کوردستاندا و لە هەمان کات بەپێی دەستوری عێڕاقی فیدرال، ئەرکی دەوڵەتە کە سەلامەتی تەندروستی هاوڵاتیانی بپارێزێت. تاوەکو ئێستا حکومەتی عێڕاقی فیدرال لە ڕووبەڕووبوونەوەمان بۆ پەتای ڤایرۆسی کۆرۆنا چی کردووە؟ چ هاوکاریەکی هەرێمی. کاک عەبدولسەلام، کاک دکتۆر عەبدولسەلام. بە ناوی خودای گەورە، بەڕێز سەرۆکی پەرلەمان، من عەبدولسەلام دۆلەمەری سەرۆکی لیژنەی پەروەردە و خوێندنی باڵا و توێژینەوەی زانستی، پاڵپشت بە مادەی 66 بڕگەی 5 قسە دەکەم. وێڕای بەخێرهاتن، پێزانینی زۆرمان هەیە بۆ تیمی بەڕێزی حکوومەت و خودی جەنابی سەرۆکی ئەنجوومەنی وەزیران کەوا لەسەر داواکاری بەڕێزیان ئەم دانیشتنە ڕێکخراوە، وێڕای ئەوەی کە مەبەستیان بووە و ویستوویانە کەوا پەڕلەمانی کوردستان ئاگاداری ورد و درشتی بارودۆخی هەرێمی کوردستان بێت، لە هەمان کاتیشدا بە سەنتەرکردنی پەڕلەمانە بۆ ئەوەی چارەسەرکردن و گفتوگۆکردن لەسەر گرفتەکانی ئەو گرفتانەی کەوا بەرۆکی هەرێمی کوردستانی گرتووە لێرەدا قسەی لەسەر بکرێت. ئێمە چەند داخوازییەکمان وەکو لیژنەی پەروەردە و خوێندنی باڵا پێشتر بە نووسراوی فەرمی ئاراستەی بەڕێز ئەنجومەنی وەزیران کردووە، بە سوپاسەوە بەشێکیان جێبەجێ کراون و بەشێکیشیان زەمیلەکانمان باسیان کرد. بابەتی دامەزراندنی سێ یەکەمەکان وەڵامەکەمان وەرگرتەوە، بەڵام بە نسبەت چارەنووسی وانەبێژان، مامۆستایانی وانەبێژ، بەڕێز جەنابی سەرۆکی ئەنجومەنی وەزیران، مامۆستایانی وانەبێژ لای جەنابیشتان مەعلومە کەوا زیاتر لە 17,500 مامۆستای وانەبێژمان هەیە و نزیکەی 15% ی کۆی میلاکاتی پەروەردە و قوتابخانە و خوێندنگاکان پێک دەهێنن. بۆیە داوا لە بەڕێزتان دەکەین کەوا لە کاتی جێبەجێکردنی پرۆسەی چاکسازی و جێبەجێکردنی یاسای ژمارە دووی ساڵی 2020 و لە هەمان کاتدا ڕێککەوتنی ئابووری لە نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی فیدرال ئەوانە ئەولەویەت بەوانە بدرێتن و یەکەمین دەرفەت بۆ دامەزراندنی ئەوانە بێت. زۆر سوپاس. سوپاس. کاک عوسمان سێدەری. بەڕێز سەرۆکی پەڕلەمان، بەخێرهاتنی سەرۆکی حکومەت، جێگری سەرۆکی حکومەت و تیمی یاوەری یەکەین. دیارە ئێمە سەرەتا دەمانەوێت گرنگی بەوە بدرێت لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە کە پرۆژەی یاسای چاکسازی بخرێتە بواری جێبەجێکردن و و هەروەها پەلەی لێ بکرێت. لە ئێستادا ڕاستە لە یەکی حەوتەوە ئەم پرۆژەی خراوەتە بواری جێبەجێکردن، بەڵام زۆر گرنگە بۆ چارەسەرکردنی بەشێک لە کێشەکان ئەو پرۆژەیە پەلەی لێ بکرێت. و هەروەها بۆ قەرزی هاوڵاتیان وەک ئاو، کارەبا و هەموو سلفەکانی تر، دیارە حکومەت پارەی لەلای خەڵکە و خەڵکیش پارەی لەلای حکومەتە. ئێمە پێمان وایە هەوڵ بدرێت ئەم پارانە لە جیاتی یەکتری بگیرێت و ئەوانە بۆ ئەوەی هاوڵاتیانیش متمانەیەکیان بە گەڕانەوەی ئەو پاشەکەوتانە هەبێت کەوا لە ئێستادا لەلای حکومەتیانە. و هەروەها بە نسبەتی تەرقیەی برا ئەفسەرەکانمان هەروەکو برایانی بەڕێز کاک سەروان و کاک باڵامبۆ و هەروەها کاک ڕێڤین باسیان کرد، ئێمە پشتیوانی لە قسەکانیان دەکەین، پێویستە تەرقیەکانیان هەرچەند دکتۆر ئومێد باسی کرد کە گوایە خەریکە تەواو ببێت ئەو بڕیارە و کارێکی باشە و هەروەها هێزی پێشمەرگەی کوردستان پێویستە گرنگی زیاتری پێ بدرێت و ئێمە لەو کاتانەدا هێزی پێشمەرگەمان لە خەیاڵ نەیا کە تووشی کارەساتێک یاخود وەک ئەوەی کە ڕوویدا لە ڕابردوودا داعش یا کارەساتەکانی تر کە ڕووی کردۆتە میللەتەکەمان، پێویستە گرنگی زیاتر بە هێزی پێشمەرگەی کوردستان بدرێت و هەروەها بە نسبەتی تێکۆشەرە دێرینەکانی کوردستان کە لە ڕۆژگارە سەختەکاندا خەباتیان کردووە بۆ میللەتەکەیان و و هەروەها میللەتێکی ژێردەستە ئەمڕۆ لەسەر دەستی ئەوان و شەهیدەکان ڕزگاریان بووە، داوا دەکەن و چەند ساڵێکە پڕۆژەیەکیان هەیە لە ئەنجوومەنی وەزیران و ئەو پڕۆژەیە گەیوەتە پەڕلەمانیش، بەڵام ئێمە لە لیژنەی خۆمان وەک لیژنەی پێشمەرگە چەند جار کۆبووینەوانێ بۆ ئەوەی کە تاوتوێی بکەین و بتوانین یاسایەک کە 30 ساڵ بەسەر. ڕزگارکردنی کوردستاندا تێدەپەڕێت، بەداخەوە زۆر بەشی هەرە. سوپاس کاک یاسین فەرموو. سوپاس کاک عوسمان زۆر سوپاس دەست خۆش دەست خۆش دەست خۆش بۆیان بنووسە کاک یاسین ئەگەر قسە دەکەی کاک عوسمان کاک عوسمان تەواو بینووسە فەرموو فەرموو کاک یاسین. بەڵێ بەڵێ سەرۆکی پەرلەمان یاسین خدر دیارە هەڤاڵانمان هەموو پرسیارێکیان کرد بەس ئەمن دەمەوێت داوا لە سەرۆکی حکومەت و جێگرەکەی و وەزیری دارایی کەم پێشێکی بەخێراتنیان دەکەم. بەڕێز سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان، ئەو پەڕلەمانە و ئەو حکومەتەی کە ئێستا جەنابت و من تێیدا دانیشتووین لە سایەسەری خەڵکی ڕانیەی دەروازەی ڕاپەڕینە. بەڵام بەداخەوە هەتا ئێستا نەخۆشخانە لە ڕانیەدا نییە. هەتاکو ئێستا نەخۆشخانەکمان نییە، دەبێ هەر نەخۆشێکمان هەبێ بینێرینە سلێمانی یان هەولێر. هەتا ئێستا بینای ئیدارەی ڕاپەڕینمان نییە، جنسیەمان نییە، بینای ئاگرکوژێنەوەمان نییە، تاپۆمان نییە. هەتا ئێستا یاریگایەک نییە کە یاریزانەکانمان یاری تێدا بکەن. پرسیارێکی کە ئەوەیە ڕێگای کێلێ بەڕێز سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان کە جەنابت دەڵێی بۆی کەرتی تایبەت ببوژێتەوە ڕێگایەکی سەرەکیە چەند ساڵە سەبەبەکەی چیە بۆ ناکرێتەوە؟ پرسیارێکی کەم ئەوەیە 500 مەتر 500 مەتر جەنابت دەڵێی 120 بۆ سلێمانی 150 بۆ هەولێر کاکە خۆ من خەڵکی ڕانیەم بەڵام ئەندام پەڕلەمانی کوردستانم ماقولە دە دانە ساڵە حەوت دانە ساڵە 500 مەتر لە ناو جەرگەی شاری ڕانیە یەعنی نەکرێتە دوو side یەعنی بەڕاستی یەعنی سەیرم پێ دێ کە ئەو هەموو داهاتەش هەیە. پرسیارێکی کەم بۆ بەڕێز کاک قوباتیە کە لە حەملەی ئینتیخابات هەردووکمان منافەسی یەکدی بوون دەیگوت هەلی کار. بەڕێز کاک قوباد ئێستا کارگەیەکی شەکر لە بیتوێن و پشدەرەوە دەکرێتەوە یەعنی هیوادارم پشتگیری ئەو کارگەیە بکەی کە 8000 کرێکاری لەخۆ دەگرێ. پرسیارێکی کەم بۆ جەنابی سەرۆکی حکومەتێ کە وەبزانم بەس ئەمن و کاک مەسعودین جلی کوردی لەبەر دەکەین زمانی کوردی زۆر مهیمە بەڕاستی لە زانکۆکانی ئەهلی لە پەیمانگاکان لە قوتابخانەکان زمانی کوردی بەڕاستی نەماوە. زۆر سوپاس شادی خان. بەڵێ سەرۆکی پەرلەمان. تەواو بوو نانا تەواو بۆی بنووسە شادی خان نایڵێی بڕوا بکە بڕوا ئەزانی چۆنە کاک کاک یاسین شادی خان قسە دەکەی؟ بەڕێز سەرۆکی پەڕلەمان. نا ئەو تەحەدایە نابێ بکا ئەگەر قسە دەکەی گینای بە سەرەکی بەسەر چاو قسە دەکەم بەڵام لەم فۆزای کێ گوێی لە کوێ قسە بکە. ئۆکەی. بەڕێز سەرۆکی پەرلەمان، من تەرکیز ئەخەمە سەر چەند خاڵێکی جیاواز لەوەی هاوکارەکانم تەرکیزیان خستە سەر. یەکێک یەکێک لەو خاڵانەی کە زۆر کاک سەروان وتی با قسە بکەم نابێت تەحەدا بکەی بڵێی بە قورئان ڕێگەش نەدەم هەر ئەیکەم هەر ئەیکەم ئەخر وا نابێ نا لە خزمەتتام دەتوانی قسە بکەی بەڵام بەو ئوسلوبە نا شادی خان فەرموو قسە بکە. بەڕێز سەرۆکی پەڕلەمان من تەرکیز ئەخەمە سەر کۆمەڵێک خاڵ کە هاوکارەکانم تەرکیزیان نەخسۆتە سەر یەکەمیان کە خاڵێکی زۆر گرنگ هەیە بۆ بۆ ئەوەی کە ئێمە ڕووبەڕووی هەموو ئەو گەندەڵیانە ببینەوە لە حکوومەتی هەرێمی کوردستان کە هەمانە بە تایبەت ئەم کابینەیە کە ناونیشانی کابینەکە چاکسازیە ئەویش شەفافکردنی ڕێکارەکانی کارکردنی حکوومەتە هەموومان بزانین ڕێکارەکانی حکوومەت چۆن بەڕێوە ئەچێت و خێرا. خێراکردنی ڕێکارەکانە. من کەیسێکم لایە مامۆستایەک کە ئیجازەی بدون ڕاتب بووە پێویستی بە درێژکردنەوەی کاتی ئیجازەکەی هەبووە لە دەرەوەی وڵات بووە هەتا ڕێکارەکانی لە وەزارەت تەواو بووە لە پەروەردەکەی خۆی فەسڵ کراوە دکتۆر ئامانج ئاگاداری ئەم کەیسەیە و دواتریش چەند هەوڵی داوە بە 9 ساڵ خزمەتەوە ئەم مامۆستایە فەسڵ کراوە چونکە ڕێگارەکانی وەزارەت بە کاتی خۆی تەواو نەبوو و نەگەیشتۆتە پەروەردەکەی. خاڵێکی کە ئێمە قەیرانێکمان هەیە لەگەڵ هەموو ئەو قەیرانانەی تر کە لەم هۆڵەدا ئەمڕۆ ئاماژەیان پێکرا ئەویش قەیرانی کێشەی ئافرەتانە لە هەرێمی کوردستاندا. یەکێک لە خاڵەکانی ئەم کابینەیە و بەرنامەی کاری کابینەکە یەکسانی جێندەری و کارکردن بوو لە پێناو کێشەکانی ئافرەتاندا. ئێمە ئەزانین لە دۆخێکی ئابووری زۆر خراپداین ئێستا. موئەشیرە جیهانییەکان لەسەر ئەوە کۆکن کاتێک کە دۆخی ئابووری خراپ دەبێ کێشەکانی ئافرەتان ڕوو لە هەڵکشان دەکا. موئەشیری باشمان هەبوو پێش هاتنی کۆرۆنا و ئەم ئەم کێشانە کە دوایی هاتن ئەویش ئەوە بوو ڕێژەی هینەکان ڕێژەی داوانووسینەکان بەرز ببوونەوە لە پاڵیا ڕێژەی توندتیژیەکان هاتبوونە خوارەوە، بەڵام ئێمە ئەبێ چاوەڕێی ئەوە بکەین کە ڕێژەی توندوتیژی جارێکیکە بەرەو هەڵکشان دەچێ. پلانی حکوومەت بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم خاڵە چییە؟ چونکە ئەزانین بە درێژایی چەند ساڵی ڕابردوو ئەو پلانی حکوومەت یان کابینەکانی پێش خۆی هەیبووە نەیتوانیوە دەرەقەتی ئەو کێشەیە بێت و نەگەیشتۆتە ئەنجامێکی دڵخۆشکەر بۆ ئێمە. خاڵێکی تر بەڵام دکتۆرە. سپاس. زۆر ماوە لێرە وەرم نەگرتوون زۆر زۆر. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەخێرهاتنی بەڕێز جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و جێگرە بەڕێزەکەی و شاندی یاوەری دەکەم. وەک لە کارنامەی دانیشتنی ئەمڕۆ تەوەرەکان دیاریکراو بوون، بۆیە هەوڵ ئەدەم لەو چوارچێوەیەدا پرسیار بکەم. ئاشکرایە هەرچەند پەیوەندییەکان لە نێوان هەردوو دەسەڵاتی یاسادانان و دەسەڵاتی جێبەجێکار پتەوتر بێت ئەوا هێندە پەرلەمانێکی کاراتر و حکومەتێکی بەهێزترمان دەبێ. بۆیە لەم ڕوانگەیەوە دەستپێشخەری بەڕێز سەرۆکی ئەنجوومەنی وەزیران بۆ ئامادەبوون لە دانیشتنی پەرلەمان و پێشکێشکردنی ڕاپۆرتێکی تێروتەسەل لەسەر چەند تەوەرێکی گرنگ مایەی بەرز نرخاندنن. لە هەمان کاتدا هەنگاوەکانی کابینەی نۆیەم لە گفتوگۆکردن لەگەڵ حکومەتی فیدڕاڵدا کە لە جێگەی شایستەیە کە ئامادە نەبوونە بە هیچ شێوەیەک سازش لەسەر ماف و شایستە داراییەکانی هەرێمی کوردستان بکەن بەڵام وەک دیارە ماوەیەکە درێژەی کێشاوە و دەمێکی زۆرە خەلکی کوردستان چاوەڕوانی ڕێکەوتنن. ئایا پرسیارەکەی من ئەوەیە کاتی ئەوە نەهاتووە ئەو ڕێککەوتننامەیە واژۆ بکرێت بە تایبەت لە ئێستادا کە حکومەتی عێراق لە سەروبەندی بە یاساکردنی یاسای پرۆژە یاسای بودجەن؟ هەروەها پرسیارەکەی ترم لە هەمان بابەت ئەوەیە ئەگەر هاتوو پێش ڕێککەوتن پرۆژە یاسای بودجە لە حکومەتی عێراق پەسند کرا بە لێبڕینی بەشە بودجەی هەرێمی کوردستان هەنگاوەکانی حکومەتی هەرێم چی دەبن و سوپاس. بەڵێ زۆر سوپاس دکتۆر زێدان. بەڕێز سەرۆکی پەرلەمان، من زێدان برادۆستیم. بەخێرهاتنی بەڕێز سەرۆکی حکومەت و جێگری سەرۆکی حکومەت و ستافی ئەنجومەنی وەزیران دەکەم. داواکاریەکانی خۆم لە چەند خاڵێکدا کۆدەکەمەوە. یەکەمیان سەبارەت بە یاسای چاکسازی، ئەو یاسای کە لێرە لە پەرلەمانی کوردستان دەرچوو و لە مادەی دەیەم دەرماڵە و یاخود ڕێکخستنی دەرماڵە کراوەتە ئەرکی ئەنجومەنی وەزیران. بەڕێز سەرۆکی حکومەت، مامۆستایان لە وەزارەتی پەروەردە و لە وەزارەتی خوێندنی باڵا ترسیان لە بڕینی دەرماڵە یان لە ڕێکخستنەوەی دەرماڵە هەیە، بۆیە پێویستیان بە متمانەی ئێوە هەیە کە دڵنیایان بکەیەوە لە بڕینی دەرماڵە یاخود ڕێکخستنی دەرماڵە لە خوێندنی باڵا و لە وەزارەتی پەروەردە. خاڵی دووهەمم سەبارەت بەو ئەوانەی کە جەنابت لە ڕاپۆرتەکەتدا باس کرد بە چاککردنی ڕێگاوبانەکان کە نزیکەی 45 ملیار دیناری بۆ خەرج ملیار دیناری بۆ خەرج کرابوو، وێڕای دەستخۆشی ئێمە لە بەڕێزتان و لە کابینەی نۆوەم، بەڵام پار ساڵ ئێمە هەستمان بە گرفتێکی گەورە کرد لە گەورەترین ناحیە لە هەرێمی کوردستان کە ئەویش ناحیەی سیدەکانە لە دەڤەری برادۆست، بەداخەوە لەلایەن ئیدارەی سۆرانەوە هیچ هەوڵێک نەدرابوو بۆ چاککردنی ڕێگاوبانەکان کە خراپترین ڕێگاوبانی هەیە لە هەرێمی کوردستان. ئێمە داوامان لە وەزیری ئاوەدانکردنەوە کرد، بەڕێزیان ڕەزامەندی فەرموو و بەرزی کردەوە بۆ ئەنجوومەنی وەزیران، بەڕێز سەرۆکی دیوانیش ڕەزامەندی لەسەردا، بەڵام بەداخەوە تاکو ئێستا نەکەوتووەتە بواری جێبەجێکردن. بۆیە پێویستە جەنابتان هەوڵێک بدەن بۆ ئەو دەڤەرە و پێویستی بە چاککردنی ڕێگەوبانەکان هەیە. خاڵێکی تری گرنگیشە کە برادەرانیشمان باسی کردووە ئەویش گەڕەکی هەشتی حەسارۆکانە لە شاری هەولێر پێویستی هەیە کە خەمخۆری لێ بکرێ و. سپاس گەیشتووە سپاس هەڵەس خان. بەڕێز سەروکا پەرلەمانی هەلس ئەحمەد، هەمی لایەنگ بخێر ببێن سەر چاڤان. بڕیارا لێبڕینا 121 هەیڤانە 165 ملیار دینار شموچێ فەرمانبەرات ئێتە بڕینێ. ئایا ئەڤ 165 ملیارە مەسیرەوێ دێ لکێرێ بتن؟ ئایا ئەڤە دێ ئێنە ڤەگەڕاندن ڕوژەکێ ش ڕوژاش لاێ حکوومەتێ ڤە دێ بتە ماڵ لسەر کو بۆ فەرمانبەرا جارەکا دی ڤەگەڕینن یان نە؟ جەنابێ سەروکی ئەنجومەنێ وەزیران گوت حەتا هەیڤا چار مووچەیێت هاتین. مووچەیێت هاتین و دیار ژی بوو کو 400 ملیار کەتەت وی ماوەی دا. ئایا مادەم حەتا هەیڤا چار مووچە هاتیە، بوچی مووچێ هەیڤا دوو و سێ لێبڕین ڤە هاتە دان کو لێبڕینا سەدا 21 ە و مووچێ ڤێ جارێ ژی کو یێ هەیڤا چارە گەلەک گیرو بوو کو ئەگەم بیژین و کە 18 سەدەیە، نەخێر نە 18 سەدەیە بقەناعەتا م هەردیش بیستێ وی ڤە بورتن چونکی ڕووژ زێدەترت لێ هاتین 45 ڕووژە تێپەڕیم. بابەتەکی دیتر مدڤێت ئەز بەحسێ بکەم وەک ئەنداما لجنا پەروەردێ تەبعەن مامۆستایا بتنێ ژێدەرێ سەرەکیێ داهاتیاوی بتنێ مووچەیە. ئەگەر حکوومەت نەشێت مووچێوی دابین بکەتن هندەک ڕێکی دیێت هەین شێن دلێ مامۆستای خوش بکەتن چونکی ئەف مامۆستایێ هەنێ چار ساڵە دەوام کر و هیچ گلەییەک ژی نەبوو لحکوومەتێ ئەو ژی ئەڤەیە ال هەمی باژێڕێ هەرێما کوردستانێ شارەک هاتە ئاڤا کرنێ شارێ مامۆستایان تنێ ل دهۆکێ نەبتن حەتتا نوکە مەسیرێ وێ نەیێ دیارە و هیچ لایەنەک ژی خو لێ ناکەتە بەرپرسیار ل 2008 حەتتا نوکە ناڤت دەرکەتین بۆ قتعێت عەردی بۆ مامۆستایان 2008 حەتتا نوکە 12 ساڵ تێپەڕین حەتتا نوکە مامۆستا 25 ساڵە خزمەت وێ ڤە هەی هێشتا 10 مترت عەردی نینەن. کاک کاوە فەرموو. سوپاس مەمنونم. هەڵەس خان. سوپاس. دەست خۆش. بەناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان من کاوە عەبدولقادر. دیارە بەشێکی زۆری بابەتەکانی ئەمڕۆ وەفدی حکوومەتی هەرێمی کوردستان کە هاتۆتە پەرلەمان لەسەر چاکسازی بووە. بەڕێز سەرۆکی حکوومەت ئێمە لە سەرەتای داڕشتنی یاسای چاکسازیش پێمان وابوو پێویستە سەرەتا چاکسازی لە داهات بکرێت دواتر لە خەرجی بکرێت. ئەو یاسای کە یاسای ژمارە دووی ساڵی 2020 و لەبەردەستی ئێمەیە، ئەو یاسایە تەنها باس لە خەرجی دەکا، بە هیچ شێوەیەک باس لە داهات ناکا و جەنابیشت باست لەوە کرد کە کۆمەڵێک ڕێوشوێن گیراوەتە بەر بۆ ئەوەی چاکسازی لە خەرجیش لە داهاتیش بکرێ و خۆمانەزانین کە لە هەرێمی کوردستان شادەماری ئابووری هەرێمی کوردستان نەوتە، بەداخەوە لە کەرتی نەوت لە هەرێمی کوردستان گەندەڵی زۆر بەدی ئەکرێ و بەشێک لەو گەندەڵیە بە سیستەماتیک کراوە و ئەمەش وای کردووە کە نیوەی داهاتی نەوت نەگەڕێتەوە بۆ خەزێنەی حکوومەت. ئینجا لە ڕێگای دەرهێنانە، لە ڕێگای خەرجی بۆڕیە، خەرجی گواستنەوەیە، کرێی کۆمپانیاکانە، بە هەموو شێوازەکان. بۆیە گرنگترین سێکتەر کە پێویستە چاکسازی تێدا بکرێت کەرتی نەوتە بۆ ئەوەی داهاتێکی زۆر بۆ هەرێمی کوردستان بگەڕێتەوە. ئینجا خاڵیش تر کە بەلای ئێمەوە تێبینیە بەڕاستی پێم سەیرە یەعنی بۆچی هەر کاتێک کە قەیرانێک ڕووبەڕووی هەرێمی کوردستان دەبێتەوە یەکسەر حکوومەت دەست بۆ گیرفانی مووچەخۆران و فەرمانبەرانی هەرێمی کوردستان دەبا، بۆچی دەست بۆ گیرفانی ئەو هەموو کۆمپانیا زەبەلاحانە نابات کە لە هەرێمی کوردستان کۆمپانیا هەیە خاوەنی دەیان ملیار دۆلارە و وازحیشە کە لە حیزبەکانەوە نزیکن و پەرەیان پێدەدرێت. کاک بەهمەن فەرموون. سپاس بۆ بەڕێز. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەخێرهاتنێکی گەرمی ڕێزدار جەنابی کاک مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان و جێگری بەڕێزیان و هاوکارانی لە حکوومەت دەکەم. دەستخۆشی لە ئەو هەنگاوانەی چاکسازی حکوومەت دەکەین کە لە ڕاپۆرتەکەی ڕێزدار سەرۆکی حکوومەت هاتبوو. خۆی بۆ خۆی هاتنی بۆ بەردەم پەرلەمان و بەو شەفافیە قسەکردنە ئەوە گەورەترین دەستکەوتە و ئومێدێکی گەورەی تەسەورەکەم بۆ خەڵکی کوردستان گەڕاندەوە کە خاوەنی ئەو ئیرادە بەهێزەی چاکسازین خۆی و تیمەکەی بە هیواین هەموومان هاوکاری بین. من پرسیارەکانم هەوڵەدەم بە سەریعی بکەم. مەسەلەی بایۆمەتری بڕینی دوو موچە و سێ موچە گەیشتۆتە کوێ؟ ڕوونکردنەوە ببێ زۆر باشە. پلانتان چیە بۆ جیاکردنەوەی کەرتی تایبەت و کەرتی گشتی بەتایبەتی لە هەردوو کەرتی تەندروستی و پەروەردە و خوێندنی باڵا چونکە بەشێک لە خەڵک ئێستا دوو ئیشەکەن لەو دوو کەرتە بەشێکی خەڵکیش لە ماڵەوە دانیشتوون هیچ ئیشێکیان نیە بۆ ئەوەی دەرفەت بڕەخسێنی بۆ تەعین بوونی زیاتری خەڵک. مەسەلەی کۆنترۆڵکردنی دەروازە سنووریەکان بەڕێز سەرۆکی حکوومەت و جێگری سەرۆکی حکوومەت بە تەنها قاچاخچێتی تەسەورەکەم بەس زەرەری مادیەدا بەڵام لە ڕووی quality control ەوە بۆ دەرمان و خۆراک زۆر خەتەرێکی گەورە لەسەر تەندروستی خەڵکەیە ئەو قاچاخچێتیە زۆر جار شتی ماوە بەسەرچوو تێکەڵەکەن. کەی قەرزی کۆمپانیاکان وەردەگرنەوە لە کاتێکا خاوەنی کۆمپانیا هەیە بە قەرزی ئەم حکوومەتە شەو ڕۆژ لە هەوڵدایە بۆ ئەوەی ئەم حکوومەتە بڕوخێنێ. لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان تا چەند هاوکاری بەڕێزتانن وەک تیمی حکوومی بە تایبەتی لایەنەکانی خۆتان بۆ چەسپاندنی چاکسازی و هەنگاوەکانی چاکسازی؟ ئێستا لە هەندێک جێگە بەڕێز سەرۆکی حکوومەت بە ناوی شەهیدانی شەڕی داعشەوە بە 500 دۆنم و 600 دۆنم بانگەشە بۆ ئەکرێ کە زەوی ئیفراز بکرێ بۆ شەهیدانی شەڕی داعش کە لە کاتێکا ئێمە ژمارەیەکی کەم شەهیدمان هەیە بە تایبەتی لە مەنتەقەی گەرمیان و سلێمانی. ڕێگەی کەلار سلێمانی چوار ساڵ پێش ڕێگەی گۆپاڵ هەولێر دەستی پێکرد و لە کابینەی پێشوو بەڕێز کاک قوباد ئاگەدارە کە بودجەی بۆ تەرخان کرا لەم کابینەیش جەنابت دوو جار سولفەت بۆ تەرخان کردووە زۆر بە خاوی دەچێتە ڕێوە ئەوەی لەو ڕێگەیەوە هاتوچۆ دەکا دەبینێ تەنها دە پانزە ئالەت لێوە ئیشەکا لە کاتێکا لە ڕێگەی گۆپاڵ هەولێر ئەو کۆمپانیا نزیکەی 200 کاک سەعید سوپاس کاک بەهمەن زۆر زۆر بەڵێ تەواو بوو کاک سەعید فەرموو. بەڕێز سەرۆکی پەڕلەمان، بەخێرهاتنێکی گەرمی سەرۆکی حکومەت و جێگرەکە و وەفدی یاوەری دەکەین. وەڵا من پرسیارێک و دوو داواکاریم هەیە سەبارەت بە پڕۆژەی بە یاسای بە بە خاوەنکردنی ئەو زەویانەی کە زێدەڕۆیی لەسەر کراوە، ماوەیەکی زۆرە ئەو پڕۆژەیە دەبا تاکو ئێستاکە جێبەجێ بکرابایە، بەڵام هۆکار چییە؟ ئایا حکومەت نایەوێت جێبەجێ بکاتن یان خەڵک بە پیل جێبەجێکردنەکەی نایەتن؟ خاڵی دووەمیشم وڵا داواکاری کۆمەڵێک پێشمەرگەیە بەڕێز سەرۆکی حکومەت، کۆمەڵێک پێشمەرگە لە شەڕی داعش قاچیان لەدەستداوە یاد خود دەستیان لەدەستداوە، هەتاکو ئێستاکە نووسراویان لە وەزارەتی پێشمەرگە ئاراستەی وەزارەتی داراییش کرا بۆ ئەوەی هاوکاریان بکرێت بۆ دانانەوەی قاچیان یان پێیەکانیان، بەڵام هەتا ئێستا هیچیان بۆ نەکراوە کە زۆر موستەحەقیشن. داواکاری سێیەم، کۆمەڵێک پێشمەرگە لە لیوای نەفت و گاز فەسل کراون لەلایەن وەزارەتی ناوخۆیەوە، ڕەنگە هەندێک خەڵەلیان هەبێتن، بەڵام ئەو پێشمەرگانە بەڕاستی لە شەڕی داعش بەشدار بووینە، برینداریش بووینە، ڕەنگە هەندێکیان برا و کەسیشیان شەهید ببێتن، بەڵام بە بڕیارێک فەسل کراون، ئەگەر بکرێ ئیعادەیەکی نەزەر تێدا بکرێتەوە مەمنون دەبین، دەستت خۆش بێت، زۆر سوپاس. زۆر سوپاس لەنجە خان. بەڕێزان ئەندامانی پەرلەمان 96 ئەندامی پەرلەمان بۆ قسەکردن ناوی نووسیوە. هەتاوەکو ئێستا 82 ئەندامی پەرلەمان قسەی کردووە. یەعنی ئەگەر ئەو دوانزە کەس 14 کەسەی تر قسە نەکەن یەعنی زۆر هاوکار بن بۆ ئەوەی وەڵامتان بدرێتەوە. زۆربەی ئەوانەشی کە لە ڕاستیا ناهێڵین قسە بکەن لە فراکسیۆنی پارتین. یەعنی زیاتر لە هەشت کەسیان لە فراکسیۆنی پارتیە. ئەگەر لەنجەخان ئاخر کەس بێ بۆ ئەوەی ئەوانیش بتوانن وەڵامتان بدەنەوە. فەرموو لەنجەخان جەنابت ئاخر کەسی. بەڕێز. سێ کەس لە فراکسیۆنی یەکێتی و هەشتیش لە فراکسیۆنی یەکێتیە لەگەڵ کاک تەمام. بەڕێز سەرۆکی پەرلەمان لەنجە ئیبراهیم دزەیی. بەخێرهاتنی بەڕێز سەرۆکی حکومەت، بەڕێز جێگری سەرۆکی حکومەت و وەزیرە بەڕێزەکان دەکەین. بەڕێزان. حکومەتی عێراقی فیدرال لە دوو کاتی سەخت و هەستیار بە نادەستووری و بە هەموو بەدەر لە هەموو پێوەرێکی مرۆڤایەتی دوو جار دەستی لۆ بڕینی قوتی خەڵکی کوردستان برد، یەکێکیان لە کاتی شەڕی داعش، ئەوی تریان لە کاتی پەتای کۆڕۆنا کە بە هەموو پێوەرێکی نێودەوڵەتی و ئەگەر بێین بێینە سەر پێناسی نەتەوە یەکگرتووەکان لە ساڵی 1948 بۆ تاوانی جینۆساید لە خاڵی جیمدا ئەوە هیچی کەمتر نییە لە تاوانی جینۆساید کە بە ئەنفال و بە کیمیاباران و کۆمەڵکوژی بەرامبەر بە کوردستان کراوە. بۆیە زۆر بە گرینگی دەزانین کەوا پەرلەمان، حکوومەت، هەموو لایەنە سیاسییەکان هەریەکە بەپێی ئەو دەسەڵاتەی لە ئەستۆیەتی، بە چڕی ڕووی داواکارییەکانمان لە حکوومەتی عێراقی فیدرال و دەسەڵاتی عێراقی فیدرال بکەین، پێداگیری لەسەر مافە دەستوورییەکانمان بکەین. داوای قەرەبووکردنەوە بۆ کەس و کاری سەربەرزی جینۆساید کراوان بکەین. ئەوە خاڵی یەکەم بوو. خاڵی دووەم هاوتەریب، تەبعەن ئەوانەی کە گۆتمان هاوتەریب لەگەڵ ئەو داوایانەی کەوا لە حکوومەتی خۆمان لە حکوومەتی هەرێمی کوردستان لە بۆ چاکسازی و هەموو بابەتەکانی کە باس کرا دەکەین. تەبعەن لە ماوەی داهاتوو داوا لە حکوومەتی هەرێمی کوردستان دەکەین پاڵپشتییەکی زیاتر بۆ کرێی خوێندن و چارەسەری نەخۆشی کەسوکاری سەربەرزی شەهیدان بکەن و هەروەها سەبارەت بە گرنگیدان بە یەکە جێندەرییەکان لە وەزارەتەکانی حکوومەتی هەرێمی کوردستان چاومان لە حکومەتی هەرێمی کوردستانە پاڵپشتی زیاتریان بکرێ و تەفعیل بکرێن و. سپاس کاک جەنان سپاس لەنجە خان. زۆر سپاس. بەرێ سەرۆکی پەرلەمان هیوادارم برە کاتم بدێ. دوو دەقەیە بۆ هەموو کەسێ. بەخێراتنی بەرێز سەرۆکی حکومەت و بەرێز جێگری سەرۆکی حکومەت و بەرێزان شاندی یاوەری دەکەم. بەرێز سەرۆکی حکومەت لە بابەتی پرۆژەی چاکسازی و قەرەبووکردنی جوتیاران پرسیارم ئەوەیە کە پرسیاری من نییە پرسیاری خاوەنی ئەم زەویانە بۆچی حتا ئێستا قەرەبووی ئەو جوتیارانە نەکرایە لە مەتاری عەنکاوە و عاردی عەنکاوە هیوادارم ئەو کێشەی ئی هەموو کابینەکانە حتا ئێستا ئەو مەلەفەش هەیە لە وەزارەتی داد و دارایی و لە ئەنجومەنی وەزیران هیوادارم ئەو کێشە کۆتایی پێ بێت و حەلی بکەین پێکەوە. بنزمەتی گوندی سۆریەی کلدانی مۆنۆمێنتەک کرایە لە ساڵی 69 39 شەهیدمان دایە لە وێندرێ نیوەی مۆنۆمێنتەکە کرایە هیوادارم لەو کابینەی بودجەیەک تەرخان بکرێ بۆ تەواوکردنی ئەو مۆنۆمێنتە و قیرتاکردنی جادە هەروەها کلارەخان عەردەکی وەرگرتیە لە سمێل بە مۆنۆمێنتی هەم شەهیدانی سمێلی هیوادارم ئەو پرۆژەش لەو کابینەی تەواو بکرێ مەمنون دەبم. هەروەها لە شارۆچکەی عەنکاوە جەنابی سەرۆک حکومەت ئەوە چەندین ساڵە هیچ پرۆژەک نەکرایە لە گەرەکانی 128 و 189 و 143 و خەستەخانەی عەنکاوە بە یەکجاری وێران کرایە ئەمن و کاک ڕۆمیۆ سەردانمان کرد بەڕاستی هەروەها مەوزوعی گەرەکی عەسکەری هەموو هاوینان مشکلەی ئاویان هەیە پێویستیان یان بە یەک بیرە یان دوو بیرە تەواو دەبی مشکلەکەکە حەل دەبی بەڕاستی هەروەها جەنابی سەرۆکی حکومەت عرد دابەش کرایە لە بحوثی زراعی ئەوە چەند ساڵ پێش ئێستا خاوەن ئەو عردانە هەموو تاپۆشیانە ئەوەیان هەیە کارتی ئەوەی کرد هیوادارم ئەوانە داوایان دەکەن هیوادارم ئەو کارتانە تاپۆ بکرێن بە ناویان. جەنابی سەرۆکی حکومەت مووچەی تەقاعود بکرێت بەس بەس یەک خاڵم مایە یەک خاڵم مایە. سپاس هەندێکی ترتان لێ وەردەگرین مادەم پێتان خۆش نییە فەرموو فەرموو. بەناوی خوای گەورەو میهرەبان وەیسی سەعید وەیسی بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستان بە پێویستێ زانم بە گەرمی بەخێرهاتنی سەرۆکی حکوومەت و وەفدی یاوەری بکەم. ئەوەی مایە خۆشحاڵییە لە پاڵ هەموو هەنگاوە گرینگەکانی ئەم کابینەیە بۆ بە مۆدێرن کردنی حکوومەت، سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان دەستپێشخەرییەکی گرینگی کرد بۆ ئەوەی بێت لە پەرلەمانی کوردستان تاوتوێی هەموو ئەو بابەتانە بکا و لێرەشەوە پێویستێ زانم بە ناوی خۆم و هاوکارانم لە پەرلەمانتارانی دەڤەری سۆران سوپاسی گەرمم ئارستەی بەڕێزیان بکەین کە دوێنێ لەسە بڕیاری جەنابیان بۆ بەرەنگاربوونەوەی پەتای کۆرۆنا بودجەیەکی تایبەت تەرخان کراوە بۆ دەڤەری سۆران بۆ دابینکردنی بەشێک لە پێداویستە گرنگەکانی تەندروستی بە هیوای هەنگاو و خزمەتی تر. پێشنیارێک و داواکاریەکم هەیە، پێشنیارەکە ئەوەیە هەروەکو ڕوون و ئاشکرایە لە ماوەی دەستبەکاربوونی کابینەی نۆیەم بە شێوەیەکی دادپەروەرانە و بەبێ جیاوازی خزمەتی هەموو ناوچەکان کراوە. لەم چوارچێوەیەدا وەک بەشێک لە بەرنامەی چاکسازی کابینەی نۆیەم کار کراوە بۆ شۆڕکردنەوەی دەسەڵاتەکان و بایەخدانی تەواو بە سیستەمی لامەرکەزیەتی ئیداری و دەسەڵاتەکان شۆڕکراینەوە پێی یاسا بە جۆرێک ئەرک و بەرپرسیارێتیەکان دیاری کراون. لە ژێر ڕۆشنایی ئەم بابەتەیە پێشنیاری کاراکردنی ئیدارەی سەربەخۆی سۆران دەکەین دەخەینە بەردیدی بەڕێز سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کە لە ڕابردوودا هەم لەلایەن پەرلەمانی کوردستان و هەم لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانیشەوە بڕیاری هاتنەکایەوەی درایە چونکە جگە لەوەی بە کردنەوەی ئیدارەی سەربەخۆی سۆران کەمکردنەوەی ڕۆتینیاتە لە هەمان کاتیشدا بارگرانی لەسەر هەولێر هەردەگریت و زۆر سپاس. کاک هێرش فەرموو. ئەو شەش حەو کەسەش وەرەگرین. بەناوی خوای گەورە و میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان هێرش حەسەن حەمەد. سەرەتا بەخێرهاتنی هەریەکە لە بەڕێزان سەرۆکی حکوومەت و جێگری سەرۆکی حکوومەت و شاندی یاوەریان دەکەم. من چەند پرسیارێکم هەیە، هەرچەندە زۆربەی پرسیارەکان کران، بەڵام هەوڵدەدەم کورتی کەمەوە. سەبارەت بە دۆخی دارایی هەرێمی کوردستان، ڕاستە هەرێمی کوردستان و ناوچەکە بە قۆناغی سەختی ئابووریدا تێدەپەڕێ، بەڵام زۆر پێویستی هەیە کە پێویستی ڕۆژانەی خەڵکە و لە هەندێک وەرزدا دەبێتە پێویستیەکی ئەساس. ئایا حکوومەتی هەرێم بۆ ئەمساڵ لە بەرنامەیدا هەیە کە نەوتی سپی بەسەر هاوڵاتیاندا دابەش بکات؟ لەبەرئەوەی کۆمەڵێک پاڵاوگەی ناوخۆیی هەیە و هەروەها لە ڕێی حکوومەتی ناوەندیشەوە ساڵانە هەوڵ دەدرێت بۆ دابینکردنی بڕێک سوتەمەنی. سەبارەت بە خراپی دۆخی کۆرۆنا کە وای کردووە جۆرێک لە خوێندنی ئەلکترۆنی و ئۆنلاین و جۆرێک لە ئاوێتە لە زانکۆکان بڕیاری لەسەر بدرێت. من پێم وایە ئەمە پرۆسەی خوێندن زۆر بەرەو دواوە دەبات، لەبەر ئەوەی ئامرازەکانی ئەم جۆرە خوێندنە لە زۆربەی ناوچەکانی کوردستان لە بەردەستدا نییە، بۆیە داواکارم کە بیر لە ڕێگەچارەیەکی تر بکرێتەوە کە لە هەمان کاتدا زۆربەی شوێنە گشتییەکان لە ئێستادا کراوەنە. هەروەها داواکارییەکی ترم بۆ ناوچەی بناری قەندیل کە دەیان گوندی لەخۆ گرتووە، لانکەی شۆڕشێک لە دوای یەکەکانی کوردستان بووە کە پێویستییەکی زۆری بە جادەی قیڕ هەیە ئەم ناوچەیە، لە 91ەوە خەڵکی ئەم سنوورە چاوەڕوانیان لە حکوومەتی هەرێم هەیە کە جادەیەکی قڕیان بۆ دابین بکا، بەڵام بەداخەوە تا ئێستا جێبەجێ نەکراوە، بۆیە هیوادارم بخرێتە بەرنامەی کارەوە. سوپاس کاک هێرش، فەرموو شیرین خان. پەرلەمان، شیرن یونس، سەرەتا بەخێرهاتنی سەرۆکی حکومەت و جێگری سەرۆکی حکومەت و وەفدی یاوەریان دەکەم. بەڕێز سەرۆکی حکومەت و جێگری سەرۆکی حکومەت، وەک دەزانن ڕێگاوبان یەکێکە لە پێداویستیە هەرە گرینگەکانی کۆمەڵگا، بەڵام بەداخەوە ڕێگای دۆڵی خەلەکان کۆیە لە خراپترین ڕێگاکانی هەرێمی کوردستانن، کەمە لە کاتێکدا کە ئەم دوو ڕێگایە پارێزگای سلێمانی و هەڵەبجە و گەرمیان دەبەستێتەوە بە پایتەخت و بۆتە ڕێگای مەرگ و ڕۆژانە کارەساتی دڵتەزێنی لێ ڕوودەدات. داواکارین بە زووترین کات بڕیارێک لەسەر دووسایدە جوانەمەرگەکەی کۆیە هەولێر بدەن کە زیاتر لە 15 ساڵە حکومەت دەستی دەستی پێدەکات و بە مەبەست تەواوی ناکات. پرسیارێکی کەم، ئەمڕۆ لە هەرێمی کوردستان لە کۆکردن ئەمڕۆ لە هەرێمی کوردستان لە کۆکردنەوەی خۆڵ و خاشاک بەردەم ماڵانەوە تا پشکنینی خۆراک و دەرمان لە سنوور لە سنوورەکان دراوە بە کەرتی تایبەت. زۆرێک لەو گرێبەستانە ناهاوسەنگی تێدایە. کە لە بەرژەوەندی حکومەت نییە و بەڵکو لە بەرژەوەندی کەرتی تایبەتە، ئایا حکومەت پیلانی چییە بۆ پێداچوونەوەی ئەم گرێبەستانە؟ و پرسیارێکم ئایا بەڕێز سەرۆکی حکومەت کەی یاسای خانەنشینی هێزەکانی ناوخۆ دەنێردرێتە پەرلەمان؟ چونکە ئەم یاسایەی کە ئێستا هەیە هێزەکانی ئاسایش و پۆلیس کەمترین مووچەی خانەنشینیان دەبێت، ئەوەش کارەساتە بۆ ئەوان. زۆر سوپاس. کاک مەلا ئیحسان سوپاس. فەرموو کاک مەلا ئیحسان. بە ناوی خودای مەزن و دڵۆڤان، بەرێز سەرۆکا پەرلەمانەی، رێزداران سەرۆک و جێگیرێ سەرۆکی حکومەتە هەرێما کوردستانێ و شاندێت گەلدا بخێر بێن سەر سەران و سەر چەوام و ئێواریا هەوە هەمیە بخێر و بەرەکەت بیتن. ئێک پێشنیار من دڤێتن ئەس ئیشارەت پێ بدەمەڤە ئەوژی د هەر ئایینێکێدا یان هەر ملەتێکێدا دبینی تەخا هەرە مەزن یان کو سەروەت و سامانێ هەرە مەزن یە هەر ملەتێکێ گەنج و لاوێت وی ملەتەینە. لەورا ئەور ئەڤروکە مدبینین کو ب سەدا گەنج بەرەف ژ دەرڤێ وەڵاتی دچن جهێ مەترسیە ل سەر ڤی وەڵاتەیدا. هەگەر ئەم بێن بەرێ خو دەینە شوڕەشا ئیلۆنێ و شوڕەشا گوڵانێ و و ئان شوڕەشێن کوردی هەمییا دبینین گەنج و لاوێ پێ ڕابووینەڤە. گەنج و لاوێن دهی ئەڤروکە ڕێبەر و و سەرکێشێت ڤی ملەتینە. بەلێ ئایا گەنجی ئەڤروکە بۆ پاشەڕۆژا وەڵاتی فەرە ڕێزدار سەرۆکی حکومەتە هەرێما کوردستانێ و جێگێرێ سەرۆکی حکومەتێ پلانەکا ئێکجار باش هەبیتن بۆ هندێ ئەڤ گەنج و لاوە ڤیانا وان بۆ وەڵاتێ وانا بێتە مکوم کرن و بەرەڤ وەڵاتی ژ دەرڤێ وەڵاتی نەچن و زۆر سوپاس. زۆر سوپاس کاک مەلا جیهاد. بەلێ بناڤێ خودای مەزن و دلۆڤان بەڕێز سەرۆکا پەرلەمانی مەڵا جیهاد دۆسکی ئەندامێ لیژنە وزە و سامانێت سروشتی دەستپێکێ بخێرهاتنا ڕێزدار مەسرور بارزانی دکەین و جێگری وی و شاندێ حکوومەتێت گەل دا. ڕاستی خیتابا وی گەلەکا دڵخۆشکەر بوو یەعنی نوقتە دانانە سەر هەمی حەرفا ئەم دڵخۆش کرین و مجالێ مزایداتا بۆ کەسەکێ نەهێلا ڕاستە دێ سەرێ گەلەکا پێ ئێشیتن لێ حەقەتەکە و خەلک گەلەک ژی پشتەڤانا ئەمێت ناڤ خەلکێدا بەلێ مدڤێت ئاماژە بابەتەکی بکەم کو گەلەکێ هەستیارە و گرێداییە بتەندروستیا خەلکی ڤە ئەو ژی هندەک بازرگانێت هەین هندە مادێت کیمیاوی تینن وەکی ڕیفرۆمێ و ئەف وان مخەلەفاتێت نەفتێ ژ ئیرانێ تینن ڕاستی ژ گومرکا ژ گومرکێت پاشماغ و پەروێزخان و مادێ میتانۆلێ و ئۆکتانێ دکەنە ناڤ دا دبیتە پانزینا عادی تەبعەن وەختێ دبەنە موختەبەراتا ژی دورست دەردکەڤیتن ئەڤە ئەرزانت فروشن کو سعراوێ خوش یا بۆرسا عالەمی ژی کێمترە و ئەڤە چێنابیتن یا دویش دبیتە ئەگەرێ هندێ سەرەتان گەلەک پەیدا ببیتن. جگە شندێ کو ئەڤرێکە ئاگرێ بەرد بیتە سارێت خەلکی، ئەز حەز کەم دیڤ چۆنەکا مەزن بۆ ڤی بابەتی بێتە کرن و ڕاوسین دا ئەڤ خەلکە بەس تووشی سەرەتانێ بیت و زۆر سپاس. سپاس دکتۆرە گەلاوێژ. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەرەتا بەخێرهاتنی سەرۆکی حکومەت و جێگری سەرۆکی حکومەت و شاندەکەی یاوەری دەکەم. من جیا لە پرسێک باسی پرسێک دەکەم کە پرسی بواری تەندروستی کۆمەڵگایە. بەداخەوە بەپێی دوایین ئامارەکانی جیهان دەردەکەوێت کە شێرپەنجە دووەمین هۆکارە بۆ مردن و بەپێی ئەو ئامارە فەرمی و نافەرمیانەی کە لە هەرێمی کوردستاندا هەیە ڕێژەی توشبوون بە شێرپەنجە لە هەرێمی کوردستان بەرزبۆتەوە. بۆیە پرسیارێک لێرە دێتە پێشەوە ئایا پلانی حکومەت چییە و چ ڕێکارێکیان داناوە بۆ دۆزینەوەی هۆکارەکانی بەرزبوونەوەی شێرپەنجە و هەروەها وەکو دەزانین ئێمە ڕێژەی نەخۆشیە بۆماوەییەکانیش لە کۆمەڵگای ئێمە زۆر بووە. من وەکو پرۆفیسۆری یاریدەدەر لە بواری نەخۆشیە بۆماوەییەکان پێشنیازی یاسایەکمان پێشکەش بە حکومەت کردووە، دامەزراندنی سەنتەرێکی ڕاوێژکاری بۆماوەیی کە ئەوە ئەو نەخۆشیە ڕێژەی ئەو نەخۆشیە کەم دەکاتەوە. ئەوە ئەوەکی گرینگە گەر بێت و دابمەزرێت دەبێتە یەکەم سەنتەر لە هەرێمی کوردستان و لە عێراقیشدا. وە هەروەها پرسیارێکم بۆ وەزیری دارایی هەیە لە خەرجکردنی شایستە داراییەکانی زانکۆکان، پێویستە بۆچی جیاوازی دەکرێ لە خەرجکردنی شایستە داراییەکانی زانکۆکان وەک یەک خەرج ناکرێ؟ بەڵێ زۆر سوپاس دکتۆرە. کاک موحسن بەڵامێکی یەک دەقە دوو دەقەکە بوو بە یەک دەقە. ناوێ خودای مەزن و دلۆڤان، بەرێز سەرۆکا پەرلەمانی، بخێراتنا بەرێز سەرۆکی حکومەتێ و جێگیرێ وی و شاندێ دگەل دا دکەم. هەرچەندە هەڤاڵان بەحسی گەلەک خاڵا گر کوم ڤیا بەحس بکەم، بەلێ من چار خاڵێ تێ حەز کەم سەریعی بۆ جەنابێ سەرۆک وەزیران بەحس بکەم. بەرێز سەرۆک وەزیران، بابەتێ وەبەرهێنان و نیشتەجێبوونێ لە هەرێما کوردستانێ گەلەک شوقەیەت هاتیە دروستکردن، ئەڤە 10 ساڵە قستێش خەلکی هاتنە وەرگرتن حەتانو کە ئەو بابەتە دومایک نەهاتنە، یەعنی خەلکە چاوەرێ کو ئاکنجی بن تێد. ئێک شوان ئارام ستیە ل باژێرێ دهوکێ کو ئەڤە تەقریبەن 10 ساڵە خەلکی قست دای، پارە دای، پێشەکی دای، حەتانو کە نەچونە توان شقاڤە. بابەتێ دوێ بەرێز سەرۆکێ وەزیران بابەتێ وەرزشێ، وەرزش لە هەرێما کوردستانێ هاتیە سیاسی کرن، مخابن ساڵ بۆ ساڵێ ڕۆژ بۆ ڕۆژێ بوارێ وەرزشێ لە هەرێما کوردستانێ بەرەو خرابی چیتن، وەرزشڤان ێت بێ بوها بووی کەس نەخۆ لێ بکەتە خودان، ئەم حەز کەن جەنابێتە لجنەکی پێک بینتن دیڤ چونە بوارێ وەرزشێ بکەتن. هەروەسا بابەتێ خواندنا بڵند. کاک مام ئەسکەندەر. زۆر سوپاس. سوپاس کاک موحسن. بناوێ یەزدان بەرێ سەروکا پەرلەمانی ڕێزدار جەنابێ کاک مەسرور بارزانی سەروکی حکومەتێ جێگیری سەروکی حکومەتێ و شاندێ دیەل دا بخێر بێن سەرچاوان. جەنابێ سەروکی حکومەتێ ساڵە 88 لە ئەنجامێ ئەنفالێت ڕەش خەلکێکێ زۆر دەربەدەری تورکیا و ئیرانێ بوو. پشتی کوڤەک پشتی کو دەربەدەر بوون جهێت وان خانیێت وان ملکێ وان ژلایە ڕژێما بەعس ڤە هاتنە مسادرە گرن. پشتی زڤرینێ هەندێک شوان هاتنە قەرەبوو گرن لێ خەلکێکێ زۆر یەمای پیچ ڕەنگێکێ نە جێوان بۆ هاتیە ڤەگەڕاندن نەهاتینە قەرەبوو کرن. هێڤیدارین دیەل باشتر بوون و ڕەوشا دارایی حکومەتا هەرێما کوردستانێ پێداچوونەکێت ڤی بابەتی دا بکەین دگەلەی مەمنوون بین. پرسیارەی بوو جەنابێ ئەوە جەنابێ سەرۆکی حکومەتێ جەنابێ وەل ئەنجومەنی وەزیران چ پلان هەیە بوو پێداچوونەکێت ڕەوشا چاکسازیێن هەرێما کوردستانێ چونکی چاکسازیێن مەل هەرێما کوردستانێ دیڤ پیڤەرێ ستاندەرد ئەگەر جێ 900 کەسا بکەت ئەڤروکە چاکسازیەکە وەکی هەڤلێرێ 2000 کەسێ تێ پەڕاندین سەرەڕای وەیەکێ کو بنگەهێت ڕاگرتن و ڤەگواستنێ 600 700 کەس تێ دانە هێشتا کەیسێ تو ئێکلایی نەبووینەوە ئەو چاکسازی پێدری پێداچوونەکی نەو جهێوان بەرفرەتر لێبێ چونکی توڵەکا چاکسازی دا ئەگەر 10 کەس تێدا بژین ئەڤروکە 30 کەسن. سپاس. کاک شێخ زاهیر. بە ناوی خوای گەورە. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەرەتا بەخێرهاتنی بەڕێز سەرۆکی حکوومەت و جێگر و ستافەکەی دەکەم. دیارە لە سەرەتادا بەڕێز سەرۆکی حکوومەت ڕوونکردنەوەی لەسەر هەموو بابەتەکان دا و دەستخۆشیشی لێ دەکەم. بەڵام چەند داواکاریەکی هەنووکەیی هاوڵاتیان دەخەمە ڕوو بۆ جەنابیان. یەک لەوانە بەڕێز سەرۆکی حکوومەت لە کاتی هاتنی وەرزی زستان نزیکە و و بۆیە ئەگەر بڕێک نەوتی سپی ماڵان لە بەردەستی حکوومەت هەیە دابەش بکرێت بەسەر هاوڵاتیاندا پێش هاتنی وەرزی سەرما کارێکی باشە و و دەبێتە ڕێگری لە بەردەم بڕینی دار و درەخت لە ناوچە شاخاویەکاندا. خاڵێکی تریان، بەڕێز سەرۆکی حکومەت لە 2014 پلە بەرزکردنەوە ڕاگیراوە بەهۆی قەیرانی دارایی بەتایبەتی فەرمانبەرانی شارستانی. خاڵێکی تریان، پشتگیری لەو هەڤاڵانە دەکەم کە لەسەر کەرتی هەشتی حەسارۆک لە هەولێر. خاڵێکی تریشان، خاڵێکی تریان ئەگەر یاسای فڕەس. لەیلا خان فەرموو. لەیلا خان ئاخر کەسە 93 ئەندامی پەرلەمان قسەی کردووە. بەڕێز سەرۆکا پەرلەمانی بەخێرهاتنا بەڕێز سەرۆکی حکوومەتە هەرێما کوردستانێ و جێگرێ سەرۆکی حکوومەتێ و شاندێت گەل دادکەم. هاتنا شاندی حکوومەتێ بۆ پەرلەمانی کوردستانێ پێنگاوەکا گرنگ و ئیجابیە و بابەتن زۆر گرنگ هاتنە بەحس کرن. پرسیارا ئێکێ ئارستەی بەڕێز مەسرور بارزانی سەرۆکی حکوومەتە هەرێما کوردستانێ دکەم. جەنابێ تە بەحسی چاکسازیا ئیداری کر، کارگێری ئیداری کر کو جیهێ دەستخۆشیە پێنگاوێن باش ژ لایە حکوومەتێ هاتینە هاوێتن. بەڕێز سەرۆکی حکوومەتێ خەلکەنەکێ زۆر لە پلە باڵاکانی حکوومەتی هەرێمی کوردستان هەنە کە ماوەی زیاتر لە 15 ساڵە وەکو بەڕێوبەری ناحیە و بەڕێوبەری گشتی و ڕاوێژکار لەسەر کارەکانیان بەردەوامن یان ژی بەشەکی زۆر لە پلە باڵاکان بە وەکالەت بەڕێوە دەبرن. هاوڵاتیانی هەرێمی کوردستان چاوەڕوانی گۆڕانکارین لەو پۆستانەی حکوومەت بکرێت. کەی حکوومەت ئەم گۆڕانکاریانە ئەنجام دەدەتن؟ سوپاس کاک گۆران. هەرڵین ئاخر کەسە وەر ئاخر. بە ناوی خوای گەورە و میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان من گۆران عومەر عەلی بەخێراتنی بەڕێزان سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران و وەزیرە بەڕێزەکان و شاندی یاوەریان ئەکەم تەنها دوو پێشنیارم هەیە وێڕای تەقدیر و ڕێزم بۆ ئەو شاندەی ڕۆڵی گرنگیان هەبووە بۆ دانوستان لەگەڵ حکومەتی ناوەند پێشنار دەکەم حکومەتی هەرێمی کوردستان بە ڕاوێژکردن لەسەر ئاستی باڵا سیاسیەکانی هەرێمی کوردستان دەزگای نیشتیمانی دروست بکەن بۆ دانوستان لەگەڵ حکومەتی ناوەند بۆ داکۆکیکردن لە مافی کورد و پێکهاتەکان و گەڕانەوەی خاک لە ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێم و جێبەجێکردنی دەستور و مادەی 140. و پێشنارێکی تریشم هەیە بۆ بەڕێزان سەرۆکی ئەنجومەنی وەزیران کەوا بەو گرێبەستە بەو گرێبەستانەدا بچنەوە کە حکومەت حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ کۆمپانیاکانا کردوێتی لە بواری نەوت و وەبەرهێنانا چونکە هەڵەی زۆر هەیە لە گرێبەستەکان لە کابینەی پێشوو هیوادارم کاری جدی لەسەر بکەن و زۆر سوپاس. زۆر سوپاس ژیان خان. بەڕێز سەرۆکی پەرلەمان، پێش ئەوەی قسەکانم ئاراستەی بەڕێز سەرۆکی حکومەت و ستافەکەی بکەم، ئێمەی پەرلەمانتار وەکو چاودێر لە سەر دەسەڵاتی تەنفیزی دەبێ هەردوو لای ئەرێنی و نەرێنی ئەرکەکانی کارەکانی حکومەت ببینین. ئەوەی کە لە لوتکەی بێ هیوابوون و لوتکەی قەیرانی ئابووری و سیاسی و تەندروستی حکومەت توانیویەتی بەردەوام پرۆژەی خزمەتگوزاری پێشکێش بکات جێی دەستخۆشییە. بەڕێز سەرۆکی حکومەت، بە فەرمانێکی ئەنجومەن بڕیاری لێبوردن لە غەرامە تەئخیریە بۆ کەسوکاری سەربەرزی شەهیدانی شەڕی داعش ئەوانەی سلفەی عەقاریان وەرگرتووە دەرچووە، ئەمە جێی دەستخۆشیە و نیشانەی دڵسۆزیتانە بۆ ئەم توێژە، بەڵام ئەمە بووە هۆی ئەوەی هۆی دروستبوونی دڵمانێ دڵمانەیەکی زۆر لەناو کەسوکاری سەربەرزی شەهیدان و گلەیی ئەوە دەکەن کە بۆ جیاکاری دەکرێتن. وەکو جێگری لجنەی شەهیدان داوا دەکەین داوا دەکەین کەسوکاری شەهیدان هەموویان لێبوردن بۆ دەربچێت بۆ ئەم لەم بوارە. سپاس. یەک بابەتی تر هەیە. خەدیجە خان فەرموو. تەواو. بەڕێز سەرۆکی پەرلەمان خەدیجە عومەر مزوری، بەخێرهاتنی بەڕێز سەرۆکی حکوومەت و شاندی یاوەری دەکەم. لە ماوەی ڕابردوودا بە دەستخۆشییەوە چەندین پرۆژەی وەبەرهێنان ڕاتانگەیاندووە و لە وتارەکەشتان ئاماژەتان بەوە کرد کە 11 ناوچەی پیشەسازی تر لە هەولێر و سولەیمانی و هەلەبجە دروست دەکرێت. پرسیارەکەم ئەوەیە کە ئایا لەم ژمارەیە لە بەرنامەی ئێوەدا هەیە کە هیچ پرۆژەیەک لە دەڤەری سۆران کە گەورەترین قەزای شاری هەولێرە ئایا هیچ. پرۆژەیەک لەو ناوچەیە ڕادەگەینن یاخود نا؟ بەڕێز جەنابی سەرۆکی حکوومەت، لە دەڤەری بارزان و هەروەها بە دیاریکراوی لە دەڤەری مزوری بارا تەنها یەک گوندی ئاوەدانمان هەیە کە ئەویش گوندی سێلکەیە. ئەو گوندە خزمەتگوزاری سەرەتایی زۆر کەمە و وای لێهاتووە کە خەڵکی ئەم گوندەش ئەم گوندە چوول بکەن و بەجێ بێلن. بۆیە لێرەوە داوا لە بەڕێزتان دەکەم کە ئاوڕێکی جدی بە گشتی لە دەڤەری سۆران و هەروەها لە دەڤەری بارزان بدەن و کارێکی جدی بۆ ئەمە بکەن. سوپاس. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەخێرهاتنی سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگرەکەی و ستافەکەیان دەکەم. بە حوکمی ئەوەی ئاخر کەسین تەقریبەن زۆربەی پرسیارەکانمان کراوە سەبارەت بەم مووچە ئەو بڕەی کە بڕدراوە ئایا دەدرێتەوە دوای باشبوونی بارودۆخەکە یان نا، دامەزراندنی یەکەم و دووەم و سێیەمەکان کە و مافەکی خۆیانە، گرێبەستەکان بۆی بە هەمیشەیی بکرێن، وانەبێژان، ئەوەی کە مهیمە ئەوەی کە مهیمە تونێلێک هەیە لە شاری کۆیە دووجار شوێنەکەی گۆڕدراوە بەڵام هەتا ئێستا چەند مەترەکیشی لێ نەدراوە بەجێ هەڵدراوە. سەبارەت بە ڕێکەوتنیش لەگەڵ حکومەتی عێراقی ئایا حکومەتی عێراقی نێتی هەیە لەگەڵ حکومەتی هەرێم ڕێک بکەوێ و ئەگەر ڕێکیش بکەوێ ئایا حکومەتی هەرێم پابەندی ئەو ڕێکەوتنە دەبێ؟ زۆر سپاس. بەڵێ سپاس. گوڵستان خان. بەڕێز سەرۆکا پەرلەمانی گوڵستان باقی نهێلی، بخێراتنا سەرۆکی حکوومەتێ و جێگرێ و شاندێ دگەل دا دکەین. بابەتێکی منێ هەی دێ دەستێ خوە گەهینمە وەزیرێ دارایی ژی بەس من دڤێ دلڤێرێ ئاماژەیش بێ بکەم ژ بۆ هندێ سەرۆکی حکوومەتێ ژی پێ ئاگەهدار بیتن. سەبارەت فروقاتا یان ژی جیاوازیێن مامۆستایێن پەروەردە سەر بە پەروەردە قەزا ئامێدیێ و بەشەک ژ مامۆستایێن پەروەردە دهۆکێ یێن ساڵا 2003 2004 و سەردا نەهاتینە دان هێشتا و ئەڤ بابەتە یێ مایە هەلاویستێ. ڕاستە ئەم هەمی نوکە ڕەوشا حکوومەتا هەرێمێ ژ لایە دارایی ڤە دزانین چاوایە و بارێ وێ زورێ گرانە لێ بڕە پارەیەکی هندێ زور نینە. لەوما هیڤیدارم ژ جەنابێ هەوە خەمەکێ ژ ڤێ ئێکێ بخون و د دەمەک نزیک دا دێ ڤێ کیتابێ گەهینمە دەستێ وەزیرێ دارایی ژی ژ بۆ هندێ. سپاس گوڵستان خان. فەرموو کاک مەلا ناسر. مو من چ گوت؟ کەس ماوە وەرمان نەگرتبێت؟ تەواو تەواو. بەناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، پێشەکی بەخێرهاتنی بەڕێز سەرۆکی حکوومەت و جێگری سەرۆکی حکوومەت و وەزیرە پەیوەندیدارەکان ئەکەین. من ئەو پرسیارانەی کە باس کراوە دووبارەی ناکەمەوە، چوار پرسیاری بچووکم هەیە. یەک، گەرمیان، بەڕێز سەرۆکی حکوومەت، گەرمیان لە ڕووی تەندروستیوە بەڕاستی پێویستی بە تەواوکردنی نەخۆشخانە سەد قەرەوێڵەکە هەیە کە لە سەتا چلی تەواو بووە لە ساڵی 2014 وە کاری تیا ناکرێ. خۆشتان باش باش ئەزانن گەرمیان سەرەڕای ئەوەی کە ناوچەیەکی بەرفراوانە و هەروەها چەند قەزایەکی ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێمی کوردستانشی لەسەرە. دوو، بەڕێز سەرۆکی حکومەت باسی هەوڵی چارەسەری کێشەی دوو ئیدارەیی دەکەیت لەم کابینەیە، من پێشنیار ئەکەم یەکەم جار لە سەیتەرەکانی دێگەڵە و بالیسانەوە دەست پێ بکەن کە لە ماوەی چەند کیلۆمەترێکا چەندین سەیتەرە هەیە، بەڕاستی ئەوەش کارێکی زۆر زۆر باش نییە بۆ ئەوەی کە هاتوچۆی هاوڵاتیان. خاڵی سێهەم، بەڕاستی ئێمە ئەمانەوێ گرنگی بدەین بە بەرهەمی کشتوکاڵی و ئاژەڵداری لە هەرێمی کوردستانا، بەڵام ڕۆژانە ئەبینین مریشکی زیندوو و بەستووی تورکی لە بازگەکان هەرێمی کوردستانەوە داخل ئەبێ. سوپاس کاک مەلا ناسر. بەڕێزان ئەندامانی پەرلەمان، بەم بەڕێزانەی لە ئەخیرا قسەیان کرد، 98 ئەندامی بەڕێزی پەرلەمان بەشداری لە گفتوگۆکەی ئەمڕۆ کردووە. ئێمە دەستخۆشی لە هەمووتان ئەکەین، سوپاسی پشوودرێژی ئێوە و بەڕێزان لە ئەنجومەنی وەزیران ئەکەین و داوا لەو ئەندامە بەڕێزانەی پەرلەمان ئەکەین کە پرسیاریان کردووە و ئێستە هۆڵەکەیان بەجێهێشتووە و لە هەموو کۆبوونەوەیەکی پەرلەمانا ڕووبەڕووی ئێمە و دەستەی سەرۆکایەتیە بنەوە ئەڵێن حکوومەت بۆ نایەت، بفەرموون بێن گوێ لە وەڵامی ئەو پرسیارانە بگرن کە کردوویانە. چونکە 98 ئەندامی بەڕێزی پەرلەمان قسەی کردبێ یەعنی زۆرینەیەکی تەواو موتڵەقی پەرلەمان قسەی کردوە، ئەو چۆڵیەی ئێستای هۆڵەکەی پەرلەمان نایەتەوە لەگەڵ ژمارەی بەشداربوونی ئەندامانی پەرلەمانە. بەڕێزان، بەڕێزان ئەندامانی پەرلەمان، من داوا، داوا لە بەشی ڕاگەیاندنی پەرلەمانی کوردستان ئەکەم بە تەرکیز بچێتە سەر هۆڵی دانیشتنەکەی پەرلەمانی کوردستان بە تەرکیز و بۆ ئەم بابەتە و بۆ وەڵامدانەوەی پرسیارەکانتان داوا لە بەڕێزان لە ئەنجوومەنی وەزیران ئەکەین کە بە وردی وەڵامی پرسیار و تێبینی و ڕوونکردنەوەکانی ئەندامانی پەرلەمان بدەنەوە. فەرموون. فەرموون بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران کاک مەسرور دەست پێ بکەن. جارێکی تر زۆر سوپاس جەنابی سەرۆکی پەرلەمان، سوپاس بۆ هەموو پەرلەمانتارە بەڕێزەکان کە بە تێبینی یاخود پرسیار و ڕەخنە ئەوەی پێویست بوو بیڵێن باسیان کرد و منیش ئەوەی پێم بکرێ بە پێی ئەو شتانەی نووسیومە وڵامتان ئەدەمەوە، هەندێکیشی لەوانەیە ئاراستەی بەڕێز کاک قوباد یان کاک ئاوات کرابن، بەشێکیشی ئەگەر پێویست بێ کاک ئامانج دواتر وڵامی بداتەوە. جا من هەوڵ دەدەم تۆزێ بە کورتی بەڵام بە پوختی کە وڵامی ئێوەش تێدا بێ یەک یەک بە خاڵەکاندا بچمەوە، هیوادارم پشتتان درێژ بێت چونکە زۆر پرسیارتان کردووە، منیش هەوڵەدەم وڵامی هەموویان بدەمەوە. لە سەرەتا باسی پەتای کرۆنا کرا کە لە پاییز و زستان لەوانەیە لەم وەرزانە ئەم پەتایە خراپتر بێت کە حکوومەت چی کردووە و چی دەکات. جارێ پێش هەموو شتێک پێویستە هەموو تاکێکی هاوڵاتی هەوڵی خۆپارێزی بدات، چونکە ئێستا پەتاکە بە شێوەیەک بڵاوبووەتەوە کە ڕێکارەکانی وەزارەتی تەندروستی بۆ کۆنترۆلکردنی ڤایرۆسەکە لە لەو حاڵەتە دەرچووە کە ئێمە بتوانین شوێنێک قەرەنتینە بکەین یانیش بڵێین کۆنترۆلی ڤایرۆسەکە ئەکەین بە ڕێکارەکانی حکوومەت و وەزارەتی تەندروستی وەزارەتی ناوخۆ. لەبەرئەوە باشترین شت ئەوەیە وەکو تاک هەریەکێک خۆی بپارێزێت، دەستەوانە ببەستێت و ماسک ببەستێت، ئەمە باشترین ڕێگەیە. بەڵام سەبارەت بەوەی کە حکوومەت چی کردووە، جگە لەوەی کە لە ڕاپۆرتەکە من ئاماژەم پێدا چەند بڕە پارەمان خەرج کردووە بۆ دابینکردنی پێداویستییەکانی ڕووبەڕووبوونەوەی پەتای ڤایرۆسی کۆرۆنا، حەزەکەم ئەوەشتان پێ بڵێم کە 370 دکتۆر تازە دامەزراون و 500 کارمەندی نوێش دامەزراون کە شارەزان لە چۆنیەتی ڕووبەڕووبوونەوەی ئەم ڤایرۆسە. برادەرێکی تر پرسیاری ئەوەی کرد کە زیاتر لە 9100 پرۆژە یان ئەوەی نیشتەجێبوون هەن کە چی بکرێ، بەشێکیان 80 لە سا، 60 لە سا چەندی تەواو بووە، ئەگەر ئەمانەش بەرەو تەواوکردن بڕوات. ئێمە لە وەزارەتی پلاندانان تیمێکمان دانابوو کە پێداچوونەوە بە هەموو ئەو پرۆژانەدا بکەن کە بزانن بە شێوەی ڕێژەیی ئەوانەی زۆر زۆریان نەماوە لە 95 دواتر 90 85 80 75 تا 70 تا 65 لە سەدیش ئەو پرۆژانە پێشتر ڕەزامەندیان لەسەر دراوە کە تەواو بکرێن، بەشێکیشیان تەواو کراون، ئەوانی تریش بە پێی ئیمکانیاتی بەردەست هەوڵ دەدەین بۆ ئەوەی بە ڕێژەکان دەبێینە خوارەوە و هەموو پرۆژەکانی کە پێویستن کە حکوومەت پێویستە تەمویلیان بکا ئەوانە تەواو بکەین و ئەوانەی تریش کە کەرتی تایبەت بەرپرسە یان وەبەرهێنەر بەرپرسە بەرامبەر بە جێبەجێکردنیان. من لە ڕاپۆرتەکە ئاماژەم پێدا کە سیاسەتی حکوومەت چۆنە بۆ چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ ئەم بابەتە. بەداخەوە زۆر لە ئێوەی بەڕێز هەندێ پرسیاریان پرسیارتان کرد کە پێم وایە وەڵامەکەی لە ڕاپۆرتەکەدا هەبوو، بەڵام لەوانەیە دیارە زۆر منتەبه نەبوون، گوێتان لێ نەبووە لەوەی کە چیمان باس کردووە، گینا وەڵامی زۆر لەو پرسیارانەی کە کردووتانە لە ڕاپۆرتەکەدا هەبوو. دۆخی ئابووری هەرێم بەرەو کوێ دەچێت؟ ئەمە پرسیارێکی زۆر گشتییە و بەستراوەتەوە بە دۆخی ئابووری لە هەموو جیهاندا، بە سعری نەفت، بە پەیوەندییەکانی ئێمە لەگەڵ حکوومەتی عێراق، بە پەتای ڤایرۆسی کۆرۆنا، زۆر لەو شتانە هەن، بەڵام ئێمە خوشبینین بەوەی کە ئابووری کوردستان بەرەو هەنگاوی باشتر، بەرەو بڵێم باشتر هەنگاو دەنێت و ئەگەر ئێمە لەگەڵ حکوومەتی عێراق بتوانین هیچ نەبێت دابینی ئەو شایستە دارایانەی کە بۆ مووچەخۆران حکوومەت وەکو مافی دەستووری ملتەزمە و پابەندە جێبەجێی بکات، ئەگەر ئەمەمان کرد ئەو داهاتەکانی تر کە هەیە ئێمە لە بوژانەوەی ئابووری بەکاردێنین و پێم وایە دەتوانین زۆریش سەرکەوتوو بین لەوە، پرۆژەی باشیشمان هەیە و لە ڕاپۆرتەکەشدا ئاماژەم پێدا کە ئێمە ڕاپۆرتێکی تری تێر و تەسەلمان هەیە دوایی پێشکەشتان دەکەین کە زۆر لەو داتایانە لە ڕاپۆرتەکەدا هەن و ئێوە دەتوانن دوایی بە وردی بیخوێننەوە. دەروازە سنوورییەکان لە هەرێم کە بە کۆدی گومرکی لێرە مامەڵەیان لەگەڵ دەکرێت، بەڵام لە شوێنەکانی تری عێراق مامەڵەیان لەگەڵ ناکرێت، ئەمە زۆر ڕاستە، ئێمە لەگەڵ حکوومەتی عێراق لەسەر ئەم بابەتە بە درێژی قسەمان کردووە، چونکە ئێمە ئەوەی توانیومانە لە هەندێک خاڵە سنووری لە هەندێکی تر باشترە، بەڵام بە شێوەیەکی گشتی لە کوردستان لە شوێنەکانی تری عێراق زۆر زۆر باشترە بە شێوەیەکی گشتی من ئەڵێم و ڕاستیشە زۆر جار. هەیە کە بازرگان ویستویەتی بێت داخلی خاڵە سنووریەکی هەرێم ببێت، لەبەر ئەوەی ئەم ئیجرائاتە یاسایانەی کە لە خاڵە سنووریەکان لە هەرێمی کوردستاندا ئەنجام دەدرێن وای لە بازرگان کردووە بچێ بە بەرتیل یان بە شێوەیەکی تر لەگەڵ کەسێکی دەستهەڵاتدار یان کەسێکی خاوەن نفوز ڕێبکەوێت لە خاڵێکی سنووری ترەوە ئەو مەوادە بە شێوەیەکی نایاسایی داخڵ بکا. ئێمە لەگەڵ حکوومەتی عێراق لەسەر ئەم خاڵە زۆر بە تێر و تەسەلی قسەمان کردو ئەوان بەڵێنی ئەوەیان داوە کە ئەوانیش خاڵە سنوورییەکانی خۆیان توندتر بکەن، هەرچەندە کۆدی گومرکی لە هەموو عێراق وەکو یەک کۆد تەماشا دەکرێ و ئێمە زیاتر پابەند بووین لەوەی کە ئەوان تا ئێستا پابەند نەبوون. لە بەغدا کە دەڵێن هەر کات نرخی نەوت بەرز دەبێتەوە یان دادەبەزێەوە داوای دانوستان دەکەن، ئەمە بە حەقیقەت هیچ بنەمایەکی یاسایی نییە بۆ ئەم قسەیە، ئەمە تەنیا قسەیە و دەکرێت، چونکە حکوومەتی هەرێم نەک تەنیا لەم کابینەیە، لە کابینەکانی پێشووتریش ئامادە بووە کە دانوستان لەگەڵ حکوومەتی عێراق بکا، بەڵام هەمیشە داکۆکی لەسەر دابینکردن و داکۆکیکردن لەسەر بەدەستهێنانی مافە دەستوورییەکانی خەڵکی هەرێمی کوردستانی کردووە. من نامەوێ بچمە زۆر تەفاسیل، ئەگینا زۆر زۆر شت هەیە دەتوانم بۆتانی ڕوون بکەمەوە کە حکوومەتی عێراق بەداخەوە بە هیچ شێوەیەک ماف و شایستە دارایەکانی هەرێمی کوردستانی نەداوە تاکو ئێستا گلەیی و لۆمەی هەرێمی کوردستان بکا بڵێ ئێوە ئامادە نەبوون دانوستان بکەن لەگەڵ ئێمە. بۆ نمونەیەکی زۆر زۆر بەسیتتان پێ بڵێم لە هەموو داهاتی عێراق لە داهاتی نەوتی عێراق حکومەتی هەرێمی کوردستان یان خەڵکی هەرێمی کوردستان تەنیا 5 لە سەتی بەرکەوتووە کە دەبوایە خەڵکی هەرێمی کوردستان 17 لە سەتی کۆی گشتی داهاتی عێراقی بەربکەوێ بە پێی ڕێژەی دانیشتوانی هەرێمی کوردستان. ئەمە لە هیچ کاتێک لە هیچ زەمانێک لە هیچ کابینەیەک بەم شێوەیە نەبووە. دواتر ڕێژەکەیان دابەزاندووە بۆ 12.6 لە سەد کە ئەمەش ڕاست نەبووە چونکە بەشێکی زۆری داهاتی عێراقی بۆ خەرجی سیادی ئەوە کراوە دابین کراوە کە ئەمەش 45 لە سەتی داهاتی عێراق بووە، کەواتە 55 لە سەتی باقی یان ئەوەی کە ماوەتەوە بووە لەمەیە 12.6 لە سەد عەلە ئەساس بە هەرێم بدرێن، لەمەش بەشی قەرزەکانیان لێ وەرگرتۆتەوە بە تایبەتی هەموو ساڵێ ئەوەی TBI یان هی بانقەکانی ترە بەشێکی لە ئێستا هی TBI بەڵام پێشتر هی قەرزەکانی بانقەکانی تری حکوومەتی عێراقیشی لێ کەم کراوەتەوە، کەواتە بە هیچ شێوەیەک لە هیچ کاتدا حکوومەتی هەرێم خەڵکی هەرێمی کوردستان بەشەکەی خۆی لە حکوومەتی عێراق وەرنەگرتۆتەوە تاکو ئێستا گلەیی و لۆمەیی لە ئێمە بکرێ، بەڵام بەداخەوە ئەوان دا و ئەوان داکۆکی و پشتگیری و پشتیوانی لە مافی خۆیان دەکەن، بەڵام ئێمەی هەرێمی کوردستان لە جیاتی ئەوەی داکۆکی لە مافەکانی خۆمان بکەین زیاتر خەریکی ئیش و کاری ئەوەین کە چۆن گلەیی لە یەکتر بکەین، ئەگینا ئەوەی زیاتر تاوانبارە بەرامبەر بە دابین نەکردنی شایستە دارایەکانی هەرێم خودی حکوومەتی عێراقە کە دەبوایە پەرلەمانتارانی ئێمە لە بەغدا و پەرلەمانی ئێمە لە هەرێمی کوردستانیش زیاتر خەمخۆر بێت بەرامبەر بە ماف و شایستە دارایەکانی خەڵکی کوردستان. بۆڕی نەوت دەڵێن فرۆشراوە بە کۆمپانیایەک نازانم من گوێم لە 8 ملیارد دۆلار بوو شتیوان نییە من نازانم ئەم ڕقەمە لە کوێ هاتووە شتیوان نییە بەڵێ 1.8 ئەم بۆڕیە نەوتە پێشتر کە بڕیاری دروستکردنی دراوە لەسەرەوە خۆ بۆڕیە نەوت چییە تەکلیفە کێ دەتوانی دابینی بکە کێ دەتوانێ پارەی هەیە حکوومەتی هەرێم ئەمە جارێ لەم کابینەیە نەبووە کە ئەم پرسیارە ئاراستەی من بکەن لەم کابینە نەبووە پێشتر کراوە بەڵام بۆ ئەوەی بۆتان ڕوون بکرێتەوە حکوومەتی هەرێم پارەی هەبووایە بۆڕی نەوت دروست بکە خۆی دەیکرد بەڵام کە نەیبووە پەنای بردۆتە بەر کەرتی تایبەت ئینجا ئەم کەرتی تایبەت کەرتی بیانی بێتن یان کەرتی ناوخۆیی بێت ئەوان کولفەی دروستکردنی بۆڕیەکەیان گرتۆتە ئەستۆ کە ئەمەش بە چۆن کراوە بە چۆن گرێبەستێک کراوە پێویستە بە حەقیقەت سەیری گرێبەستەکان بکەن بزانن بە چ شێوەیەک کراوە و ئەوەی شایستەی خاوەن پرۆژەکەن یانیش ئەوانەی کە وەبەرهێنانیان کردووە لە دروستکردنی بۆڕیە نەوتەکە بێگومان داوای گەڕاندنەوەی سەرمایەی خۆیان دەکەن، گەڕاندنەوەی ئەم پارەیە بە هیچ شێوەیەک ئەوە نەبووە نە لێخۆشبوونە لە نە بەخشینە، ئەمە مافی ئەو کەسەیە کە وەبەرهێنانی کردووە و ئێستا داوای ئەوە دەکات کە پارەکەی بۆ بگەڕێتەوە. استقراری سیاسی لەسەر حسابی قورخکاری و داگیرکاری و نازانم چی و چی و نابێتن، کۆمپانیا هەبووە 800 ملیۆن دۆلاری هەبووە و هیچی نەداوە بە حکوومەت، حەقیقەت ئەم بابەتانە بابەتی یاسایین، ئێم من داوا دەکەم ئەگەر ئێوە شتێکی یاساییتان هەیە بە نووسراو بیدەن بە دیوانی ئەنجومەنی وەزیران بۆ ئەوەی. دواتر بە ڕێگەی یاساییەوە بەدواداچوونی بۆ بکەین، بەڵام هەروا بە قسەکردنەوە ناکرێ و ئەوەی من بزانم ئێمە لە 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 حکوومەتی هەرێم بڕیاری ئەوەمان داوە پێداچوونەوە بە هەموو کۆنتراکتەکان بکرێ و بە هەموو ئەو بڕە پارەیەش بکرێ کە بە خەڵکێک یان بە کۆمپانیاکان دەدرێن و ئەگەر گوێتان لە ڕاپۆرتەکەی منیش بووبێ باسمان کردووە کە چۆن ئەوانەی خۆیان لە باج دزیوەتەوە یان ئەوانەی خۆیان لە قەرزەکان دزیویانەتەوە حکوومەتی هەرێم چ ڕێکارێک بگرێتە بەر بۆ گەڕاندنەوەی ئەم بڕە پارەیە کە ملکی گشتیە و هی خەڵکی کوردستانە. برادەرێک باسی کرد کە چاکسازی بە حوبری سەر وەرەق ناکرێت و ئەمە ئەوە ئەبێ سزای کەسەکان بدرێت. بەڕاستی چاکسازی پرۆسەیەک نییە، من دیسانیش دەڵێم پرۆسەیەک نییە بە شەوە ڕۆژێک کۆتایی بێت. ئێمە کە دەڵێن کەی دەست بە چاکسازی دەکەن، پێم وایە ئەمە دەستەواژەیەکی دروست نییە کە بڵێن کەی دەستی پێ دەکەن، چونکە دەستمان پێ کردووە. بڵێن کەی تەواو دەبێ ئەمە شتێکی ترە. ئێستا تەواو نابێت، چونکە پرۆسەیەکە قەت تەواو نابێت. ئێمە هەرچی بکەین دەتوانین چاکسازی بکەین و دەتوانین باشتریشی بکەین. لەبەرئەوە پرۆسەی چاکسازی دەستی پێکراوە، هەندێک شتیش کراوە. ئایا بەو خێراییە کە ئێمە دەمانەوێت؟ نەخێر. هۆکارەکەشی چی بووە؟ ئەم مەسەلەی قەیرانی ئابووری بووە، مەسەلەی هاتنی پەتای کۆرۆنا بووە، بابەتی کێشە و گرفتەکان بووە لەگەڵ حکوومەتی عێراق و نەبوونی ئەو میزانیە و بودجەی کە پێویست بووە بۆ بەشێک لەو چاکسازیانەی کە ئەبوایە بیکەین. ئینجا ئەمە حەقیقەت کراوە. من حەزەکەم تەقیمەکەتان تۆزێ مونسفانە بێت، یانی بە ئینسافەوە تەقیمی وەزعەکە بکەن، چەندی کراوە، ئایا لە ئاستی تموحی ئێوەدا ئێوە ڕازین یان ڕازی نین، ئەمە مافی خۆتانە بڵێن وا نییە، بەڵام کراوە، یانی بە شێوەیەکی قەتعی بڵێن دەستی پێ نەکراوە ئەمە ڕاست نییە. کە دەڵێن بن دیوار با نەمێنێ، خانەنشینی پلەی باڵا بە نایاسایی لا ئەوانەی بە نایاسایین لا ببرێن، یانیش مەقاسەی مەقاسەی قەرزەکان بکرێت. بەڕێزان ئێمە لە حکوومەت لەسەر ئەساسی داتا و زانیاری دروست مامەڵە دەکەین و تیمی و تیمی تایبەتمان داناوە بۆ پێداچوونەوە لە وەزارەتی دارایی، وەزارەتە پەیوەندارەکان بۆ پێداچوونەوە بە هەموو ئەو فەرمانبەرانەی کە بە ناوی بن دیوارن یانیش خانەنشینی پلە باڵان کە بە نایاسایی خانەنشین کراون بە هەموویاندا پێداچوونەوەم بۆ دەکرێت و ئەوەی بە نایاسایی هەیە دڵنیابن لەوەی کە بە هیچ شێوەیەک لێیان قبوڵ ناکەین و لاشیان ئەبەین. بەڵام ئەمە پرۆسەیەکە پێویستە لەسەر بنەمای داتا بێ، لەسەر بنەمای بەڵگە بێ و هەر کاتێک ئێمە ئەو کۆی گشتی ئەو داتانەشمان کۆ کردەوە و تەواو بوون ئێمە دەست بەجێ ئەو بڕیارە پێویستانەش دەدەین لەسەری. سەبارەت بە مەقاسەی ئەوانەی کە قەرزاری حکوومەتن یان حکوومەت قەرزاری ئەوانە من حەزەکەم ڕوونکردنەوەیەکتان پۆ بدەم. هەموو ئەو کەسانەی کە حکوومەت قەرزی لایانە ئەو کەسانە نین کە قەرزیان لای حکوومەتە. یانی هەندێک کەس هەن حکوومەت قەرزی لای ئەوانە، هەندێکیان ئەوان قەرزیان لای حکوومەتە. لە هەندێ جار لەوانەیە هەمان کەس بێ هەم قەرزی لای حکوومەت بێ هەم حکوومەت قەرزی لای بێ. ئەوانەی کە هەم قەرزیان داوەتە حکوومەت و قەرزیان لە حکوومەت وەرگرتووە دەکرێ مەقاسەی ئەو قەرزانە بکرێ، بەڵام ئەوەی کە کەسێک قەرزی لای حکوومەتە و کەسێکی تریش حکوومەت قەرزی لای ئەوە ناکرێت، تۆ مەقاسەی ئەمە چۆن ئەکەی؟ چونکە لەگەڵ دوو کەسی جیاواز مامەڵە دەکەی. بە یاساکردنی پاسەوانی بەرپرسان، من ئەوەشتان پێ بڵێم، ئێمە بڕیارێکمان داوە لە ئەنجومەنی وەزیران کە پاسەوانەکان، ئێمە یەکەی پاسەوانی لە وەزارەتی ناوخۆ دروست بکەین بۆ ئەوەی ئەم کێشەیە بە شێوەیەکی گشتی چارەسەر بکرێت. خەڵکێکی زۆر هەیە ئەوانەی کە لە پێشمەرگەن یانیش لە ئەنجومەنی ئاسایشن، لە هێزە چەکدارەکانن، لە پۆلیسن، ئەمانە هیچ، ئەمانە وەکو واجب هەر یەکەک بەرپرسێکە، ئامر لیوایەکە، ئامر فەوجێکە، حەقی خۆیتی پاسەوانی خۆی لەگەڵە ئەچێ لە شوێنێکی مەترسیدار دەوام ئەبینێ، ئەمە وەکو واجب وەکو ئەرکی سەربازی ئیشی خۆی دەکا، بەڵام کونسوڵگەریەکانن یانیش پەرلەمانتارەکانن یان وەزیرن یان ئەو کەسە مەدەنیانەن کە پاسەوانیان هەیە، ئەمە بڕیارێکمان هەیە کە هەموویان لە یەکەی پاسەوانی وەزارەتی ناوخۆ جێگیر بکرێن و ژمارەی پاسەوانەکانیش دەستنیشان بکرێن، هەر یەکێک بە کەیفی خۆی خاوەن فەوجێک یان خاوەن لیوایەک پاسەوان نەبێت، بە پێی وەزیفە پاسەوانەکان دەستنیشان دەکرێن، پاسەوان بۆ وەزیفە دائەنرێ بۆ شەخس دانانرێ، بۆ ئەوەی ئەمەش بەرچاوتان ڕوون بێت. بەڕێزێک باسی ئەوەی کرد کە بە حساب من سەرۆکایەتی پارتی یان نوێنەرایەتی پارتی دەکەم و کاک قوبادی یەنەک و کاک ئاواتی گۆڕان و من حەزەکەم ئەوەتان پێ بڵێم لەو ڕۆژەی من لێرە سوێندی یاساییم خواردووە من وەکو بەرپرسێکی خزمەتگوزار لە حکوومەت کار دەکەم وەکو فەرمانبەر یان بەرپرسێکی پارتی کار ناکەم و شانازی بە پارتی بوونی خۆمەوە دەکەم بەڵام ئێستا من وەکو بەرپرسێکی حکوومەت کار دەکەم هەمان شێوە لەم کابینەیە لەگەڵ کاک قوباد و کاک شێخ ئاوات و هەموو کابینەکەی خۆشمان ئێمە فەرمانبەر و خزمەتگوزاری خەڵکین لە حکوومەتدا لەبەرئەوە من داوا دەکەم چیتر ئێمە بە نوێنەری حزبەکان پێناسە نەکەن ئێمە نوێنەری خەڵکین کە ئێوە متمانەتان پێداوین و خزمەتگوزاری ئەو خەڵکەین. ئەوانەی کە زیندانی سیاسین یان خەڵکێک بە گرێبەست دامەزراوە یان ئەوانەی کە شایستەی دارایەکانیان وەکو پێویست پێیان نەدراوە، ئەمەش دیسان پێداچوونەوەی بۆ کراوە، لەگەڵ وەزارەتە پەیوەندارەکان قسەمان کردووە، ئەوەی زیندانی سیاسی بێ ماوەی مابێت بە هیچ شێوەیەک ئێمە نامانەوێ مافی هیچ کەسێک پێشێل بکرێ و ئەو کەسەی خاوەن مافە مافەکەی وەکو خۆی پێ بدرێ، بەڵام ئەوەی مافی ئەوەی نییە، داوا دەکەم دیسان ئێوە ڕەچاوی ئەوە بکەن کە حکوومەت پابەندی بڕیارە یاسایەکان دەبێت و ئەو شتانە جێبەجێ دەکات کە لە ڕووی یاساییەوە ڕێگەی پێدەدرێت. ئەگەر حکوومەت بتوانێت لە دامەزراندن، باسی ئەوەتان کرد، یەکەمەکان چەندین جار دووبارەتان کردەوە، گرێبەستەکان یانیش ئەوانەی کە وانەبێژن، ئەمە دیسان دواتر با کاکە شێخ ئاوات باسی ئەوە بکات، هەر کاتێک ئێمە وەکو حکوومەت توانیمان دابینی بڕە مووچەی پێویست بۆ ئەوانە بکەین لەو گۆڕانکارییەی کە بەسەر مووچەکەیاندا دێت، ئێمە ئامادەین ئەو شتانە بکەین، بەڵام ئەبێ ئێمە تەنیا ناتوانین بەڵێنێکی وا بدەین کە بێ بنەما بێت. بەڵێندان ئاسانە، بەڵام جێبەجێکردنی بەڵێن ئەبێ ئینسان ڕاستگۆ بێ لەگەڵ خۆی و لەگەڵ خوای خۆی و لەگەڵ خەڵکی خۆشی. لەسەر ئەو بنەمایە هەر کاتێک ئێمە وەکو حکوومەت توانای جێبەجێکردنی بەڵێنەکانمان هەبێ، بێگومان ئەو شتانەش دەکەین. بەڕێزێک پرسی ئەوەی کردووە کە هێڕشی مۆشەکی بۆ سەر هەولێر چ گەرانتییەک هەیە؟ ئێمە بەیانێکی زۆر ڕوون و ئاشکرامان دەرکرد بە ناوی وەزارەتی ناوخۆوە، دواتر خۆشمان تویت و ئەو شتانەمان کرد کە ئێمە هەڵوێستمان بەرامبەر بەمە چ دەبێ. حکوومەتی هەرێمی کوردستان بە هیچ شێوەیەک ڕێگە نادا کە هیچ کەسێک دەست بۆ تێکدانی ئاسایشی هەرێمی کوردستان بات. ئێمە هەر زوو دەستمان کرد بە لێکۆڵینەوە لەم بوارە و لێکۆڵینەوە گەیشتووتە ئەنجامی زۆرباش، دەزانین ئەوانەی کە بەرپرسن بەرامبەر بە هاوێشتنی ئەو مووشەکانە کێن و ئەم زانیارانەمان لەگەڵ حکوومەتی فیدراڵی عێراقیش هاوبەش کردووە، ئەوانیش دەست بەجێ بڕیاری وەرگرتنی ئیجرائاتی پێویستیان کردووە، هەندێ ئیجرائاتیش گیراونەتە بەر، بەڵام دووپاتیشمان کردۆتەوە هەر کەسێک هەوڵی تێکدانی ئاسایشی هەرێم بداتەوە، ئێمە ئامادەین و توانای بەرپەرچدانەوەی ئەم جۆرە هێڕشانەشمان هەیە و لەبەرئەوە گەرانتی ئێمەیە ئەوەیە کە هەڵوێستی ئێمەیە بەرامبەر بەوەی کە بە هیچ شێوەیەک ئێمە ملکەچ ناکەین بۆ هیچ دەستدرێژییەک و ڕێگەش نادەین کەسێک جورئەتی ئەوە بکات دەستدرێژی بکاتە سەر هەرێمی کوردستان. پردی توقت، ئەم پرۆژەیە موافقەی لەسەر کراوە، بەڵام بەڕێزان من بوچونی جیاوازیشم بۆ هاتووە، بەشێک لە برادەرانی ئەو ناوچەیە پێیان وایە کە ئەمە لەوانەیە لە بەرژەوەندی خەڵکەکەدا نەبێت، بەڵام سەرەڕای ئەوە لە حکوومەتی هەرێم بڕیار لەسەر جێبەجێکردنی هەندێک پرۆژە دراوە لە سنووری پارێزگای هەڵەبجە، یەکێک لەمانە ئەم پردەیە و من چاوەڕێی ئەوە بووم ئەوان ئامادەکاری بکەن و پێمان بڵێن کەی ئامادەن بۆ ئەوەی دەست بە جێبەجێکردنی بکەین. ئایا ئێمە پەنامان بردۆتە بەر مەحکەمەی ئیتیحادی بۆ چارەسەرکردنی خیلافات لەگەڵ حکوومەتی فیدرالی؟ تاکو ئێستا ئێمە ئومێدمان وایە بە گفتوگۆ لەگەڵ حکوومەتی عێراق بتوانین کێشەکانمان چارەسەر بکەین، بەڵام ئەگەر ناچار بووین و دڵنیا بووین کە هیچ نیەتێک لەلایەن حکوومەتی عێراقەوە نییە، ئەو کاتە دەتوانین پەنا بۆ یاسا ببەین یانیش بۆ مەحکەمەی ئیتیحادی ببەین. هەرچەندە پێموایە ئێستا مەحکەمەی ئیتیحادی کەسێکیان کەمە کە خۆشیان لە قەیرانێکدا دەژین، هێشتا ئەوانیش ناتوانن وەکو پێویست بڕیار بدەن لەم کاتەی ئێستادا. بەڕێزێک باسی ئەوەی کرد کە بە حساب. پارەیەکی زۆر بۆ کۆمپانیای کار دەدرێ یانیش پاسەوانانی نەوت ئەمانە پارەی زۆر ئەبەن یانیش کەسێکی تر بە ناوی مورتەزا لاخانی کە کەسێکی پاکستانی بووە لەوانەیە کۆنتراکتێکی وای هەبێت لە بەرژەوەندی خەڵکی کوردستاندا نەبێت یانیش ئیتیاماتی تری بخرێتە پاڵ. هەر بۆ زانیاری بەڕێزتان کۆمپانیای کار کۆمپانیایەکی کوردستانیە و لە جیاتی ئەوەی کە پشتگیری لە کۆمپانیاکانی ناوخۆیی و کوردستانی بکەن من پێم خۆش نیە یانی بە بێ هۆکار پەلاماری کۆمپانیا کوردستانیەکان بدەن و هەرچەندە لە زۆر شوێن ئەو ئیتیهامەش دراوەتە پاڵ ئەم کۆمپانیا ئەم کۆمپانیا کە ئەمە هی حزبیە یان بەرژەوەندی ئەم حزبە و حزبەی لەگەڵە لە ئێستاوە پێتان دەڵێم بە هیچ شێوەیەک هیچ بەرژەوەندیەکی حزبی ئێمە لەگەڵ کۆمپانیای کار نیە هەر بۆ زانیاری بەڕێزتان. مرتەزا لاخانی کەسێک بووە کە پێشتر کۆنتراکتی هەبووە لەگەڵ وەزارەتە سامانە سروشتیەکان بۆ چۆنیەتی ئیدارەدانی فرۆشتنی نەوت و بەڕێکردنی ئەو ناوتەی کە لە ئەو مینای جیهان لە هی تورکی کە لەوێ دەفرۆشرا. بەڵام هەر بۆ زانیاری ئێوەی بەڕێز ئێمە پێداچوونەوەمان بە کۆنتراکەدە کردووە و داواشمان کردووە کە تیمێکی تری پسپۆر لە وەزارەتی سامانە سروشتیەکان لەگەڵ تیمێکی تایبەتی پسپۆری بیانی بێن بەیەکەوە بۆ ئەوەی ئاڵۆگۆڕی بە تیمی بڵێم بەڕێوەبردنی ئەم ئەم مەلەفە بکات و ئەمەش کاتی دەوێ چونکە ئێمە پێویستە ڕێز لە کۆنتراکتەکە بگرین بەڵام لە کۆتایی کۆنتراکتەکە بێگومان گۆڕانکاری بەسەر ئەم خاڵەدا دێت و خەڵکێکی تر کە جێگەی متمانەی ئێمە بن ئەو مەلەفە بەڕێوە دەبەن. من داواش دەکەم یانی ئەو بەرپرسەی کە ڕۆژانە یەک ملیۆن دۆلار ئەدزێت چون بە داخەوە یانی حەتا واژەی دزینتان بەکار هێنا ئەگەر ئەمە هەیە من حەزەکەم بە بەڵگەوە بیدەم بە ئێمە بیدەم بە دادگا زۆر زۆریش بە خوشحاڵیەوە و من خۆشم پشتیوانیتان لێ ئەکەم ئەگەر بەڵگەی تەواو هەبێ کە کەسێک ئەمەی کردبێ بۆ ئەوەی لە ڕێگەی یاساوە ڕووبەڕووی ببینەوە. هەندێک بەڕێزم باسی ئەوان کرد کە هەرێمی کوردستان سەتان نەوەتی خەڵکی هەرێمی کوردستان بەرەو ئیفلاس دەڕۆن بەخوا من وا تێنەگەیشتوم باوەڕیش ناکەم وا بێت ئەگەر بەراوردی وەزی خۆشتان بکەن لەگەڵ باقی مەناتقی عێراقی یانیش حەتا وڵاتانی دراوسێ ئەبینن کە حکوومەتی هەرێمی کوردستان خەڵکی هەرێمی کوردستان سەرەڕای ئەو هەموو قەیران و ناخۆشی و نەهامەتەی کە تێیدا دەژین بەڵام لە ڕووی بژێوی ژیانەوە زۆر زۆر باشترن لە ناوچەکانی تر. من ناڵێم ئەمە لە ئاستی تموحی ئێمەدایە، خەڵکی هەرێمی کوردستان زۆر زۆر شایستەترن، باشتر خزمەتیان بکرێ، ئیشی باشتریان بۆ بکرێ و بژێوی ژیانیان لەمەی کە هەیە زۆر زۆریش باشتر بێ، بەڵام لە بەراوردکردن لەگەڵ ناوچەکانی تر ئەبێ ئەم واقعە لەبەرچاو بگرین کە فەرموون بڕۆن بە هەر شوێنێک لە شارەکانی کوردستاندا بگەڕێن، ناڵێم شارەکانی تری عێراق، بڕۆنە بەغدا، بەراوردی بکەن لەگەڵ بەغدا بزانن لە پاک و خاوێنی، لە خزمەتگوزاری، لە گەیاندنی پرۆژەکان چ جۆرە جیاوازییەک دەبینن. ئەوەی یاسای خانەنشینی کە لە خزمەتی هێزەکانی پێشمەرگە و ئاسایشدا نییە، ئێمە تیمی یاساییمان هەیە پێداچوونەوە با بکەن، ئێمە بە هیچ شێوەیەک لەگەڵەوە نین کە ماف و شایستەکانی پێشمەرگە و ئاسایش و ئەوانە لەبەرچاو نەگیرێن و ئەگەر بزانین لە شوێنێکا دەتوانین ئیشی باشتر بکەین، بێگومان ئەمە تاپۆ نییە، دوا بڕیار نییە، هەر لە هەر کوێ ئێمە بتوانین بڕیارێکی باشتر بدەین ئێمە ئامادەین پێداچوونەوە بکەین، بەڵام ئەبێ هەموو شتەکانیش لەبەرچاو بگرین، ئیمکانیاتی حکوومەت لەبەرچاو بگرین، کاتەکە لەبەرچاو بگرین و شێوازی چۆنیەتی جێبەجێکردنیشی لەبەرچاو بگرین. ئێمە باسی پاککردنی لیستی شەهیدان و خانەنشینتان کرد، ئەمەش لە بەرنامەی ئێمەدا هەیە، ئەمە بەشێکە لەو چاکسازییەی کە پێشکەشی ئێوەمان کردووە و من باسیشم کرد، بەڵام دیارە گوێتان لێ نەبووە کە ئێمە بەدواداچوون دەکەین و تیمی تایبەتمان داناوە بۆ بەدواداچوونی هەموو ئەو فەرمانبەر و لیستی ئەو کەسانەی چ بە ناوی خانەنشینن، چ بە ناوی شەهیدانە، چ بە ناوی بن دیوارە یان هەر جۆرە فەرمانبەرێک کە لە حکوومەتی هەرێمی کوردستاندا مووچە وەربگرێ، پێداچوونەوە بە لیستەکانیاندا دەکرێ و ئەوەی شایستە نەبێ، بێگومان ئەو کاتە لە لیستەکە. ئەخرێتە دەرەوە. لێرەدا من حەزەکەم ئاماژە بە خاڵێکی تریش بدەم، چونکە زۆر جار باسی ئەوە دەکرێت کە ڕێژەی مووچەخۆر لە هەرێمی کوردستان زۆرە بە بەراوردکردن لەگەڵ حکوومەتی عێراقدا. ئەمە پێم وایە تەحەدێک لەوانەیە زۆر بە ڕوونی و ئاشکرایی بۆتان ڕوون نەبێتەوە. مووچەخۆر لەگەڵ فەرمانبەر لە هەرێمی کوردستان دوو شتی جیاوازن. لە عێراق بەس فەرمانبەر وەکو مووچەخۆر پێناسە کراوە و ئەو بڕە مووچەی کە بە فەرمانبەری حکوومەت دەدرێ تەنیا ئەوانەیان حساب کردووە. ئەوانی تر وەکو خانەنشین، وەکو شەهیدان، وەکو پەککەوتە، هەموو ئەوانە لە مەساریفی سیادی بۆیان خەرج دەکرێ، حەتتا بە هێزە چەکدارەکانیشەوە لە مەساریفی سیادی بۆیان خەرج دەکرێ. بەڵام لە هەرێمی کوردستان تەنیا ئەو بڕە بودجەیەی کە بۆ ئێمەی دەنێرن بە نوقسانییەوە داوایان کردووە کە هەموو پارەی مو هەرچی مووچەخۆرێک لە کوردستان هەیە فەرمانبەر بێ یا خانەنشین بێ یا پەککەوتە بێ بنەماڵەی شەهید بێ ئەبێ لەو بڕە مووچەیە بۆی دەستنیشان بکرێ. لەبەرئەوە زیادبوونی ژمارەی مووچەخۆر ئەوە نییە کە هەموویان فەرمانبەرن لە حکوومەت، ئەمەش بۆ ئەوەی ئێوە تۆزێ بەرچاوتان ڕوون بێ. سەرەڕای ئەمە حکوومەتی عێراق هەموو ساڵ ڕێژەی فەرمانبەرانی خۆی زیاد کردووە، بەڵام بۆ ئێمە لە ڕێژەیەکی سابت هێشتووتەوە و نەی هیچ بە هیچ شێوەیەکیش ئامادە نەبووە ئەو ڕێژەمان بۆ بەرز کاتەوە لەسەر زیادبوونی ڕێژەی فەرمانبەر مووچەی زیاتریشمان بۆ بنێرێت یان ئەو بڕە بودجەی کە بۆ بڕە بودجەی بۆ مووچە سەرف دەکرێ بۆمانی زیاد کەن. لەسەر کۆمپانیاکان کە خەڵکی بیانی دادەمەزرێنن ئێمە بڕیارێکمان داوە و لەسەر هەموو کۆمپانیاکانیشمان کردووە کە پێویستە ڕێژەی دامەزراندن زۆرینەی خەڵکی کوردستان بن و ئەمەش بە شێوەیەکی ڕێژەیی زیاد بکا، بەڵام لە هەندێ حاڵەتی پسپۆریدا لەوانەیە پسپۆری وامان نەبێت، ئەو کاتە کۆمپانیا بیانییەکان یان حەتتا کۆمپانیا ئەهلییەکان دەتوانن پسپۆری بیانی بێنن بۆ بەڕێوەبردنی شوکارەکان بەو مەرجەی کە ئەو خەڵکانەی لە هەرێمی کوردستان دادەمەزرێن ڕاهێنانیان پێ بکرێت بۆ ئەوەی فێری ئەو جۆرە پسپۆریانەش بکەن. لەبەرئەوە دڵنیابن لەوەی کە بۆ داهاتووش ئەو کۆمپانیا بیانیانە یان ناوخۆیانەی کە خەڵک دادەمەزرێنن لەسەرمان کردوون و وەکو بڕیار کە ئەبێ ئەو دامەزرانە یەکەم ئەولەویەت بە خەڵکی هەرێمی کوردستان بدرێت. باسی بازگەکانتان کرد کە پێنج بازگە لە بەینی سلیمانی هەولێران وەڵای جێگەی داخە خۆزگە نەبووان و حەزیشەکەین هەموومان بەیەکەوە هەوڵی ئەوە بدەین ئەو بازگانە نەمێنن ئەو ئاسەوارەی ئێوە باسی دەکەن با نەمێنێ ئەو تەکسیە یان نازانم چییە کە لەم ئیشە خەت لەم لەم خەتە ئیش دەکا با شتێکی وا بکەین کوردستان بە هەموو شێوەیەک ببێ بە کوردستانێکی یەکپارچە و بەبێ ئەوەی بە هیچ شێوەیەک کەسمان ئەو گلەیە بکەین کە ئاسەواری دوو ئیدارەی بمێنێ. ئێمە ئەوەی لەسەر ئێمەیە دەیکەین، بەڵام بیریشتان نەچێتەوە ئەمە ماوەیەکی دوور و درێژە کە کاریگەرییەکانی تا ئێستا ماونەتەوە و ئێمە لە خیلالی ساڵێک ئێوە چاوەڕوانی یەکجار زۆرتان هەیە کە لە خیلالی ساڵێک هەموو ئەو کێشانە چارەسەر بکرێن. تۆزێ مەجالمان پێ بدەن لە خیلالی ئەم چوار ساڵە بەشکەم بتوانین ئینشەڵا هەنگاوی زۆر باشتریش بهاوێژین و لە کۆتایی تەواوبوونی وادەکەی ئێمە نەک تەنیا ئێوە، خەڵکیش هەڵسەنگاندنمان بۆ دەکا بۆ ئەوەی بزانین ئێمە تا چەند سەرکەوتوو بووین لە جێبەجێکردنی بەرنامەی کاری خۆمان و بەجێگەیاندنی بەڵێنەکانی خۆمان. خۆ پرسیارەکانتان زۆرن ئیتر ئەبێ تۆزێ پشووتان درێژ بێ. ئەو بەڕێزانەی ئۆپۆزسیۆن کە دەڵێن بۆچی بە ئێمە دەڵێن حەز ناکەن حکوومەت سەرکەوتوو بێ و خەتای ئێمە نییە و خەتای ئۆپۆزسیۆن نییە کە مووچە وایە وایە و حەقی خۆتانە ڕاست. ئێوە ئۆپۆزسیۆنن، ئۆپۆزسیۆن مافی خۆیەتی ئەو شتانەی کە بتوانێ بە کەڵک بە کەڵکی ئەو بێ بەکاری بێنێ بۆ ئەوەی دواتر ببێ بە دەستەڵات. ئەگەر ناتانەوێ ببن بە دەستەڵات ئەمە شتێکی ترە، بەڵام ئەگەر دەتانەوێ ببن بە دەستەڵات بە حەقیقەت حەقی خۆتانە ئێوە بێن گلەیی و ڕەخنە بگرن، بەڵام ئەو ڕەخنە و گلەیانە مە قبوڵیان دەکەین، بەڵام بە مەرجێک واقیعی بن، لەسەر بنەمایەک بن، بەڵگەدار بن و هەر ڕەخنەیەک بێ ئێمە پێمان بکرێت چاکی بکەینەوە چاکی دەکەینەوە، ئەگەر پێشمان نەکرێ هۆکارەکانی بۆ ئێوە ئەخەینە ڕوو کە بۆچی ئەم شتانە لە دەستەڵاتی ئێمەدا نەبووە و نەمانتوانیوە چاکی بکەین. بەڵام ئێمە سوپاسی ڕەخنەکانیشتان دەکەین، بەڵام هیوادارین تۆزێ واقعی بن لەسەر بنەمای واقع و بە بەڵگەوە ئەگەر ڕەخنەش دەگرن با بە بەڵگەوە بێت. پرسیارێک هەبوو بۆچی قەرز لە 27 ملیارد بووە بە 28 ملیار ئەگەر حکوومەت هیچی قەرز نەکردووە؟ ئێمە هیچمان قەرز نەکردووە، بەڵام شتێکتان لەبیر نەچێ لەو ماوەیە ئێمە داوامان لە تورکەکان و لە ڕۆزنەفتیش کرد کە لەو ماوەیە ئەو بڕە پارەیە کە دەبووە پێیان بدرێ واز، چونکە تووشی قەیرانی دارایی و کۆرۆنا بووین، تۆزێ سەبرمان لێ بگرن تاکو وەزی دارایی باشتر دەبێت. ئینجا ئەم بڕە پارەیە ماوەتەوە لەسەر یەکەوە نییە کە لێمان خۆش نەبوون، تەنیا چاوەڕێن تاکو لە کاتێکی ترە ئێمە بتوانین بەشێک لەو بڕە پارەیە کە قەرزی ئەوانە لەسەر ئێمە بیان دەینەوە. ئەمە یەک. دوو، هەر وەکو خۆشتان ئەزانن ئەمە قەرز نییە، بەشێکی ئیلتیزاماتە. ئەو سێ مانگەی کە حکوومەتی عێراق لە مانگی سێ، مانگی پێنج و شەش و حەوت کە پارەی نەنارد، ئی ئەمەش خۆ ئەخرێتە سەر ئەو ئیلتیزاماتە داراییەی. بۆیە یعنی بە کۆی گشتی ناڵێم قەرزەکان بۆنەتە 28، کۆی گشتی ئیلتیزاماتی دارایی بۆنەتە 28 ملیار بەو بڕە مووچە نەنێردراوەی کە حکوومەتی عێراق تاکو ئێستا نەیناردووە. بۆ ئەوانەی کە دەڵێن بۆچی ناتانەوێ خەم لە گەنجەکان بخۆن، وەڵی بەداخەوە، بەڵام ئەمە بە هیچ شێوەیەک ڕاست نییە. من زیاتر لە هەمووتان حەزەکەم ئەوە بە گەنجە خۆشەویستەکانی ئێمە بڵێین، ئێمە خەمیان لێ دەخۆین، بەڵام خەم خواردن تەنیا بە قسە نییە. ئەبێ ئەوەی ئێمە پێمان بکرێت لە پێناو دابینکردنی ئەمنیەت و سەلامەتی و بژێوی ژیان و داهاتوو بۆ گەنجەکان، ئەوەی پێمان بکرێت دەیکەین و درێغیشی ناکەین. ئەو گەنجەی کە ئێستا گەنجە پێش چەند ساڵێک مناڵ بووە، خۆ هەر ئێمەمانان بووین لە سەنگەرەکانی پێشمەرگە، لەگەڵ پێشمەرگە بووین، دیفاعمان لە پارێزگاریمان دەکرد لەم ئەزموونە لە ژیانی ئەو کەسانە. و ئەم حکوومەتەش بە هەموو هەوڵێک، بە هەموو توانای خۆی هەوڵی ئەوەش دەدات بۆ ئەوەی بتوانێت بژێوی ژیانی ئەو گەنجانە و هەموو هاوڵاتیەکانی تریش دابین بکات. بەڵام ئەمە پێویستی بە کاتە. ئێمە باسمان کردووە پرۆژەی ئابووریمان لە بەردەستە کە چۆن ئێمە بتوانین هەلی کار دروست بکەین. دامەزراندن بەشێکی ئەو خەڵکە دادەمەزرێن، هەمویان دانامەزرێن لە حکوومەت. من نەمگوتووە کەسیان دانامەزرێنین، چونکە برادەرێک باسی ئەوەی کرد کە ئایا نائومێد بن؟ نەخێر، با نائومێد نەبن، بەڵام بێگومان هەموو کەسێک دانامەزرێت. ئەبێ هەلی کاری وا دروست بکرێت کە ئەو خەڵکە خۆی بیەوێ لە کەرتی تایبەت ئیش بکا، لە شوێنێکی تر ئیش بکا کە کارەکەشی زیاتر بەدڵ بێت. حکوومەت ئەرکێتی هەلی کار دروست بکا، ئیتر ئەگەر دامەزراندن بێ یان دروستکردنی هەلی کار بێ لە کەرتی تایبەت، کەرتی گشتی، کەرتی هاوبەش، بەو شێوەیە هەلی کار دروستکردن بۆ گەنجەکان باشترین ڕێگەیە. بەڵام پێشەوە من داوایەکتان لێ دەکەم، تا چەند ئێوە و ئێمە، مەسەلەی حکوومەت خۆ تەنیا دابینکردنی بژێوی ژیان نییە، بەڵام تا چەند توانیومانە ئینتیمای نیشتیمان پەروەری لە گەنجەکانماندا بهێڵینەوە، تا چەند حیزبە سیاسیەکان لەبەر ململانێی تەسکی نێوخۆیان وایان کردووە گەنجەکان وڵاتەکەشیان لەبەرچاو ناشرین بێت. ئایا ئەمە گەنج ڕادەکێشێ بۆ ئەوەی خزمەتی وڵاتەکەی خۆی بکا، یانیش ئەوەی کە تەشجیعیان بکەیت دژی دەستهەڵات و دژی وڵاتەکەی خۆی و وڵاتەکەی خۆی خۆش نەوێ؟ ئەم گەنجە دەچێتە دەرەوە بۆ دەچێت چی دەکات لەوێ؟ ئامادەیە لەوێ بچێ کەمترین واجب، کەمترین ئەرک بە کەمترین مووچە ناخۆشترین ئیش بکا، بەڵام لێرە لەوانەیە ئامادە نەبێ ئەم جۆرە ئیشانە بکا. لەبەر ئەوە من داواتان لێ دەکەم پێش هەموو شتێک گەنج گەورەترین سەرمایە و سەروەتی ئەو نەتەوە و ئەم نیشتیمانەیە. پێویستە پێش هەموو شتێک خۆشەویستی وڵات لە دڵی ئەم گەنجانە زیندوو بکەینەوە، بە هەموومانەوە، بە دەستهەڵاتدار و بە ئۆپۆزیسیۆنیشەوە. شتێکی وا نەکەن ئەگەر ئێمە وەکو حزبی سیاسی ناکۆکیمان لەگەڵ یەکتر هەیە، یەکترمان خۆش ناوێ، با وڵاتەکە لە پێشچاوی گەنجەکانمان ناشرین نەکەین. ئەمەیە ئەرکی پەرلەمانتار و ئەرکی لایەنە سیاسی و ئەرکی حکوومەتیش کە پێش هەموو شتێک ئینتیمای نیشتیمانی بۆ گەنجەکانمان بگەڕێنینەوە. سەبارەت بە تۆپبارانکردنی تورکیا لەگەڵ عێراق چیتان کردووە بۆ قەرەبووکردنی خەڵک؟ تۆپبارانکردنی تورکیا ئێمە دایم لەگەڵ دەستەڵاتدارانی حکوومەتی تورکیا قسەمان کردووە، لەگەڵ حکوومەتی عێراقیش قسەمان کردووە، بەردەوامیش قسە دەکەین. ئێمە ناڕازیبوونی خۆمان دەربڕیوە بەرامبەر بەو تۆپبارانانە، بەڵام هەموو جار ئەوان دێن یەخەی ئێمە دەگرن، دەڵێن لایەنێکی دژ بە. تورکیا هاتووە لێرە وەکو پەناگا هەرێمی کوردستان بەکار دێنێت بۆ دژایەتیکردن و پەلاماردانی ئێمە. ئێوە فەرموون ئەوانە بەدەر بکەن یانیش ڕایان بگرن بۆ ئەوەی پەلاماری ئێمە نەدەن، بۆ ئەوەی ئێمەش مەجبوور نەبین بەرگری لە خۆمانەوە بکەین. لە جیاتی ئەوەی ئەو کەسانەی کە خۆیان وەکو بەدیل بۆ دەستهەڵاتی هەرێم پێشان داوە و نایەڵن تا ئێستا نەیانهێشتووە 800 گوندی ئێمە ئاوەدان بکرێتەوە لەبەر ئەو شەڕ و ململانێیە یانیش لەبەر ئەوەی خۆیان وەکو بەدیل و ئەڵتەرناتیڤی دەستهەڵات پێشان داوە نەیانهێشتووە خەڵکی گوندەکان بگەڕێنەوە بۆ حەتا بەکارهێنانی زەوی کشتوکاڵی خۆشیان. جا بۆ ئەوەی ئێمە ئەم تۆپبارانانە بە کۆتایی بێنین، پێویستە هەموو لایەکمان لەسەر ئەوە جەخت بکەینەوە کە ئاسایش و ئەمنییەت بۆ ئەم ناوچانە بگەڕێتەوە، کە ڕێز لە دەستهەڵاتی یاسایی و شەرعیی حکوومەتی هەرێمی کوردستان و ئەم پەرلەمانە بگیرێت، کە هەرێمی کوردستان وەکو ساحەیەک بۆ تەهدیدی ئەمنی قەومی هیچ یەکەک لە وڵاتانی دراوسێ بەکار نەیەت، هێڕش لەم هەرێمە بەرامبەر بە هیچ وڵاتێکی تر نەکرێت، ئەو کاتە ئێمە بێگومان دەتوانین قسەی زیاتریش بکەین لەسەر ڕاگرتنی ئەو تۆپبارانانە، بەڵام لە هەمان کاتیشدا لەگەڵ حکوومەتی عێراقیش ئێمە قسەمان کردووە کە چۆن ئێمە بتوانین کۆتایی بەم نەهامەتە بێنین، بەتایبەت کە خەڵکێکی هاوڵاتی بەداخەوە بوونەتە قوربانی. پێشنیار، هەندێک پێشنیار هەنە کە لێژنەی تەندروستی پێداچوونەوە بکات بە هەندێک لەو شتانەی کە بەڕێزێک باسی کرد لە سعری هەندێک لە دەرمان و ئەو شتانە ژیان شرینقەیە بە سەرچاو بە لیژنەی تەندروستی ئێمە داوان لێ دەکەین ئەگەر زانیاری زیاترتان هەیە پێمان بدەین بۆ ئەوەی ئێمە بزانین بە دوای چ شتێکدا بڕۆین. سەبارەت بە بەرزکردنەوەی پلەی پێشمەرگە، من حەزەکەم ئەوەتان پێ بڵێم، پێش ماوەیەک لەگەڵ وەزیری پێشمەرگە ئێمە قسەمان کردووە و لەسەر بەرزکردنەوەی پلەی پێشمەرگە کە بە شێوەی ڕێژەی ساڵەکانی چوو ڕابردوو دەستمان پێکرد، موافقەشمان کردووە بۆ بەرزکردنی پلەی ئەو بەڕێزانەی کە تاکو ئێستا ماوەیەکی زۆرە بەسەریاندا تێپەڕیوە. موافقە کراوە و ڕەزامەندی حکوومەت هەیە بۆ ئەوەی ئەمە بکرێ. باسی زەویەکانی هەشتی حەسارۆک دەکرێ لە زۆر شوێنیش دایمە لە سۆشیال میدیا ئەم شتە باس دەکرێ لە هەموو شوێنێک باس دەکرێ. ئەمە حکوومەتی هەرێم پێشتر لە کاوینەکانی پێشووتر کە ئەم زەویانە تەرخان کراون بەداخەوە هیچ کارێکی خزمەتگوزاری بۆ ئەم ناوچانە دابین نەکراوە. دروستکردیان دانی زەوی ئاسانە، بەڵام گەیاندنی خزمەتگوزاری، ئاوت دەوێ، کارەبات دەوێ، خزمەتگوزاری ترت دەوێ، ئەو شتانە ئێستا ئێمە تیمێکمان داناوە بۆ پێداچوونەوە بەوەی کە تەنیا دابەشکردنی زەوی نەبێت کە بەشێک لەو زەویانەش پێشتر دابەشکراون، بەڕێزێک باسی کارتەکانی کرد. ئەگەر ئێوە بچنە ناو وردەکاری ئەم شتانە دەبینن کە ئەم کارتانە چەندین دەستاودەست کراوە و فرۆشراوە، هێشتا زەویەکە یەکلای نەبۆتەوە، کارتەکە فرۆشراوە لە بەینی چەند کەسێک و هەندێک تی هەندێک عەقارات چەندین زەویان بەیەکەوە کڕیوە و ئێستا دەیانەوێت هەمووی بەیەکەوە بیفرۆشنەوە. ئەمە بابەتێکی یاساییە، بابەتێکی وردە و داوامان لە تیمەکان کردووە پێداچوونەوەی بۆ بکەن و هەر کاتێکیش توانیمان بگەینە و ئینشاڵڵا لە ماوەیەکی زووشدا داوام کردووە کە ئەم بابەتە چارەسەر بکرێ، بەڵام چارەسەرکردنی وابێت کە ئەو کەسەی خاوەن زەویەکەیە فعلا بتوانێ بچێ سوود لە زەویەکەی خۆی وەربگرێ. بەڕێزێک باسی ئەوەی کرد لە گوندێک 28 ساڵە شەقامێک قیرتاو کراوە بەڵام شەقامەکانی تر قیرتاو نەکراون. وڵای وابزانم ئەمە خۆی وڵامە چونکە پێش 28 ساڵم کابینەیە وجودی نەبووە. من بەرپرس نیم بەرامبەر بە 28 ساڵ پێش ئێستا کێ قیرتاوی کردووە. بەڵام ئەگەر داوا دەکەن شوێنەکانی تر قیرتاو بکرێ بەسەرچاو بە پێی بەرنامەی حکوومەت، بە پێی ئەولەویاتی حکوومەت ئەوەی پێمان بکرێ و خۆشمان گوتوومانە نەک تەنیا لە شارەکان، لە شار و شارۆچکەکان و لە دێ و دێیەکانی تریش ئەوەی ئەوەی لە لە بەردەست و ئیمکانیاتی حکوومەت بێ بتوانین بیخەینە بەرنامەی کار و بیکەین. باسی قەرەبووی شەهیدان و زیانلێکەوتووان کراوە لەگەڵ عێراق؟ بەڵێ باس کراوە، چەندین جار تیمەکانی ئێمە ئەم بابەتەنەیان قسەیان کردووە لەگەڵیان، کاک قوباد خۆی لەگەڵ شاندەکەی ئەم بابەتەنەیان چەندین جار لەگەڵیان باس کراوە و داوامان کردووە لەو بەشە ئەو مەساریفی سیادی کە تەرخان کراوە لەوە بەشی هەرێمیشی تێدا بێت. جا تا چەند حکوومەتی عێراق پابەند دەبێت بە جێبەجێکردنی ئیلتیزاماتی خۆی، ئەمە بابەتێکە پێویستە چاوەڕێ بین و بزانین چی دەکەن. کەی و چۆن دەتوانن مووچە دابەش بکەن؟ ئەوەی ئێمە توانیومانە کردوومانە و تاکو بشتوانین دەیکەین، بەڵام بە جدی من نازانم کەی ئەم کۆرۆنایە کۆتایی پێ دێت، من نازانم کەی ئەم بارودۆخە نا ئاساییە ئابووریەی کە دنیای گرتۆتەوە بەرەو یانی باشتر دەڕوا. هەر کاتێ ئەمە کرا بێگومان وەزی ئێمەش باشتر دەبێت، بەڵام ئێمە چاوەڕێی ئەوە نین تاکو دنیا باش بێت ئینجا ئێمە باش بین. ئێمە هەوڵی باشترکردنی وەزی ئابووری خۆمانمان داوە، پێش ئێستاش هەوڵی ئەوەمان داوە بە دەست پێکردنەوەی جولەی بازرگانی لە هەرێم، بە دروستکردنی پڕۆژەی ئێرە، بە تەشجیعکردنی وەبەرهێنەران و ڕۆژانەش لەگەڵ هەموو وڵاتانی دەرەوەش لەگەڵ ئەو خەڵکانەی کە ئامادەن بێن لە کوردستان وەبەرهێنان بکەن داوامان کردووە کە بێن وەبەرهێنان بکەن بۆ ئەوەی هیچ نەبێ ئێمە بتوانین جگە لە ئەو کێشە و گرفتانەی کە ئێستا هەن لەبەر کەمی سعری نەوت یانیش لەبەر ڕوخانی ئابووری جیهانی ئێمە نەتوانین هەنگاوی باشتر بهاوێژین بۆ باشترکردنی وەزی ئابووری خۆمان. هەوڵەکان بەردەوامن، بەڵام من ناتوانم کاتێکی محەدەدتان پێ بڵێم کە ئێمە دەتوانین لە فڵانە کات ئەم شتەیە بکەین، بەڵام دەتوانم نیەتی خۆمانتان پێ بڵێم کە ئەوەی لە دەستمان بێت و بتوانین بیکەین بۆ دابینکردنی مووچە لە کاتی خۆیدا وەکو خۆی بێگومان هەموو هەوڵێک دەدەین، ئینجا چەند لە توانای ئێمەدا بێت ئەمە وەزعەکە تەحدید دەکا. هەندێک پرسیار تکرارین من دیسان نووسیومانەتەوە بە نووسیومە بەڵام پێویست ناکەم من جارێکی تر باسیان بکەمەوە. هەندێک بەڕێزان باسی ئەوە دەکەن کە ئاسەواری دوو ئیدارەی ماوە، ئەگەر ئێوە ڕای نەگرن کێ ڕای دەگرێت؟ وەڵا ئێمە هەموو هەوڵێک دەدەین بۆ ئەوەی ئەو ئاسەوارە نەمێنێت و مەعنای ئەوەش نییە نەتوانین بیکەین، ئێمە قەت نەمانگوتووە کە ناتوانین بیکەین، بەڵام هەندێکی پشوودرێژی دەوێ، ئەو گرێیە بەدەست دەکرێتەوە پێویست ناکا بە ددان بیکەیتەوە. هەوڵی ئەوە دەدەین، بەڵام ئەگەر گەیشتینە ئەوەی بڕیاری حاسممان هەبێ، بڕیاری حاسمیشمان لە کاتی خۆیدا دەبێت. من حەزەکەم دواتر کاک ئامانج ئەگەر لەسەر مەسەلەی قەرزەکان تۆزێ باس بکا لەبەرئەوە من ناچمە وردەکاری قەرزەکان. هەندێک پرسیار هەبووە لەسەر ئەوەی کە کەی زەوی و بینای داگیرکراو دەگەڕێندرێنەوە. من لە ڕاپۆرتەکەمدا باسم کرد کە دەستمان پێکردووە و هەندێکی گەڕاونەتەوە و پرۆسەکە بەردەوامە، بەڵام دیارە گوێتان لێ نەبووە. ڕێژەی مردن لە سلەیمانی برادەرێک باسی کرد بە هۆی کۆرۆنا زیادە، بەداخەوە بەداخەوە، بەڵام ئێمە لە سەرەتاوە زۆر هەوڵماندا کە هەندێ بڕیاری مەرکەزی جێبەجێ بکرێن لە هەموو پارێزگاکان، بەڵام دواتر هەر پارێزگارە بەڕێزەکان خۆیان هاتن گوتیان لێمان گەڕێن ئێمە باشتر لە وەزی خۆمان ئەزانین با ئێمە خۆمان بڕیار بدەین و حەتا تەحەدای دەسهەڵاتی حکوومەتیش کرا کە گوایە ئەم ڤایرۆسە ڕاست نییە و ئەمە بۆ داپۆشینی هەندێک کەموکورتییە و با خۆمان بیکەین و تەحەدا دەکرا و لە تەلەڤزیۆن قسە کرا و بەهەرحاڵ من نامەوێ بچمە ناو تەفاسیل خۆتان بێگومان بیرتانە پەرلەمانتارن بای ئەوەندە دەزانن. سەرەڕای ئەوە ئەم ئێمە بە هیچ شێوەیەک نامانەوێ لە هیچ شوێنێکی کوردستان خەڵک بە هۆی ڤایرۆسی کۆرۆنا بێ یان هیچ نەخۆشییەکی تر گیان لە دەست بدا بەڵام بەداخەوە ئێستا لە سلێمانی لە هەولێر و بە ڕێژەیەکی زیاتر لە دهۆک ئێستا خەڵک گیان لە دەست دەدا ئەمەش لەبەر پابەند نەبوونە بە ڕێنمایەکانی تەندروستی. پابەند نەبوونیش تەنیا ئەوە نییە کە ڕێکارەکانی حکوومەت و وەزارەتی تەندروستی و ناوخۆیان جێبەجێ نەکردووە، وەکوو تاک پابەند نەبوون، وەکوو تاک. پابەند نەبوون لە خۆپاراستن و لە پاراستنی کەسوکارەکانیشیان. ئەو کەسە نایەوێ خۆی بپارێزێ هیچ نەبێ با ڕەحم بە کەسوکارەکەی خۆیدا بکا یان بەو کەسانەی کە تێکەڵاویان دەبێت. با خۆی نەپارێزێ بەڵام با ئەو کەسانە بپارێزێ لەوەی کە هیچ نەبێ خۆی لەوانە دوور بگرێت. لەبەرئەوە ئەوەی پێویست بێ بۆ پاراستن و باشترکردنی وەزی تەندروستی سلێمانی درێغیمان نەکردووە، چەندین جار پارەی پێویستیش کە هەبووبێ تەرخانمان کردووە، نەک تەنیا بۆ سلێمانی بۆ هەموو شار و شارشکەکانی تر بە بۆ هەڵەبجە، بۆ ڕاپەڕین، بۆ گەرمیان، بۆ سۆران، بۆ دهۆک، بۆ هەولێر، بۆ هەموو شوێنەکانی تریش ئەوەی پێویست بووە کردوومانە و بەردەوامیش دەبین. پرسیارێکە لە بۆ شنگار چ کراوە؟ شنگار ئێمە دیسان دەڵێین شنگار بە بەشێکی دانەبڕاوی هەرێمی کوردستانی دەزانین و لەگەڵ حکوومەتی عێراقیش ئێمە قسەمان کردووە. بەداخەوە دوای ئەو ئەحداسانەی 2017 ئەوانە کە ڕوویاندا هەرێمی کوردستان جارێکی تر بە ڕەزامەندی خەڵکی خودی شنگار گوتیان نامانەوێت تووشی شەڕ ببین با ئیدارەکان بکشێنەوە کە ئیدارەکان کشانەوە ئێستا لە ژێر دەستەڵاتی حکوومەتی فیدراڵیدایە کە بەداخەوە جگە لە ئەوەی کە حکوومەتی فیدراڵی نەیتوانیوە هیچ خزمەتگوزارییەک پێشکەشی شنگار بکا بەڵکۆ بووە بە میوانداری خەڵکێکی تریش کە تەنیا و تەنیا نەهامەت و ناخۆشییان بۆ خەڵکی شنگار هێناوە. جگە لە خەڵکی شنگار بەشێکی زۆری دانیشتوانی شنگار یانیشی ئەو بەری کە مەنتقەی سنونێ ئەوانان ی زمار ئاوارەن و لە شارەکانی تری کوردستان نیشتەجێن. زۆرینەی خەڵکی ئەو ناوچانە ئێستا لە دهۆک و هەولێر و سلێمانی ئەو شوێنانە نیشتەجێن. بۆ گەڕاندنەوەی ئەوانە، بۆ وەرگرتنی بڕیار لە چارەنووسی داهاتووی شنگال، ئێمە داکۆکیمان کردووە لەگەڵ جەنین پلاسخار لە نەتەوە یەکگرتووەکان و لەگەڵ حکوومەتی عێراقیش گوتوومانە کە بڕیاری چارەنووسی شنگار پێویستە زۆرینەی خەڵکی شنگال بدات، تەنیا ئەوانە نەبن کە لەوێ ماونەتەوە و ئەو ڕێژەی لەوێ ماونەتەوە تەنیا نوێنەرایەتی خۆیان و ڕێژەکەی خۆیان دەکەن، ئەوانەی لە کەمپەکانن کە زۆرینەن ئەوانەش نوێنەرایەتی زۆرینەی خەڵکی شنگار و ئەو دەڤەرە دەکەن، لەبەرئەوە لە وەرگرتنی هەر بڕیارێک بۆ دانانی بەرپرسی ئیداری و چۆنیەتی دابینکردنی ئاسایشی شنگار و دەوروبەری ئەبێ ئەوانە دەستیان هەبێ و ئامادە بن و خۆشیان بەشدار بن، لەسەر ئەمەش ئێمە لەگەڵ حکوومەتی عێراق گەیشتووینەتە تەفاهوم و ڕێککەوتن، ئینشاڵڵا بەم زووانەش هەوڵی جێبەجێکردنی دەدەین. هەندێک پرۆژە پێشنیار کراوە کە بیکەین، من باسی پێشنیارەکان ناکەم، ئەوانە وەکو نۆت لای خۆمان هەڵدەگرین. داواتان کردووە گرێبەست پێداچوونەوە پێ بکرێ، ئەمە چەندین جارە دەڵێم پێداچوونەوە بە گرێبەستەکان کراوە و بەردەوامە و هەندێکی هەڵوەشێندرانەتەوە، هەندێکی گۆڕانکاریان بەسەردا هاتووە و ئەمە چەندین جارە دیسانیش دووپاتی دەکەمەوە کە بەڵێ ئێمە بە هەموو گرێبەستەکاندا دەچینەوە چ ئەوانەی نەفتی بن چی غەیری نەفتی بن و هەرچی لە بەرژەوەندی حکوومەتی هەرێمدا بێت ئێمە ئەوە قبوڵ دەکەین. بەڕێزێک باسی ئەوە دەکا کە لە خاڵە سنوورییەکان گوایە من گوتوومە 15 ملیۆن دۆلاری تێدەچی تەقیم تەعقیمی ئەوە پاککردنەوە ئەوەندەی تێناچێت. من باسی تەعقیمم نەکردووە کە ئەوەندەی تێدەچێت، من باسی سکانەرم کردووە و ئەگەر ئێوە بچن سەیری سکانەرەکان بکەن بزانن جۆری سکانەرەکان چۆنە و قیمەتیان چەندە و حەتا ئەو ئامێرانەی کە بۆ quality control بەکاردێن بزانن سعرەکانیان چەندە و ئەو ڕەقەمەی کە من بە ئێوەم داوە بە هیچ شێوەیەک ئەوە نییە بۆ باسی تەعقیم و هەندێک خزمەتگوزاری ناکەم. لەگەڵ وەزیری داراییش ئێمە قسەی زۆرمان کردووە لەسەر ئەم بابەتە کە ئەو جۆرە خزمەتگوزاریانەی حکومەت خۆی دەتوانێ بیکا ئەیکا، بەڵام ئەوانەی کە حکومەت پێشتر ئیمکانیاتی دابینی پارەی پێویستی نەبووە بۆ دابینکردنی ئەو ئامێر و کەلوپەلانە کە کەرتی تایبەت کردوویەتی ئەوانە تاکو وەرگرتنەوەی پارەی خۆیان بەردەوام دەبن و بە هەمان شێوە هەوڵی ئەوە دەدەین کە کۆنتراکتەکان لە خاڵە سنوورییەکانیش پێداچوونەوەیان تێدا بکرێت. بەڕێزێک باسی کرد کە وەڵا دوو حاڵەتی وا بووە کە کەسێک لە زینداندایە و ئازادی کە. ئەگەر مافی منە و ئەگەر من حەقم لەسەرە و برادەرە من لە حەقی خۆم خۆشەبم. با ئازاد بکرێ. بەڵام ئەگەر بە یاسا ڕاگیراوە ئەبێ ڕێکاری یاسایی بگیرێتە بەر بۆ چۆنیەتی ئازادکردن. من مافی ئەوەم نییە دژ بە بڕیاری یاسا هیچ بڕیارێک بدەم. بەڵام ئەگەر بە ڕەغبەتی خۆم بێ و حەق من یانی من بم کێشە من لە مافی خۆم خۆشەبم. بەڕێزێک باسی کرد کە خوێندن و کارەبا و تەندروستی کە زۆر سەیرە هەرسێکیان وەزارەتی پارتین عەلەساس لە بەرژەوەندی کەرتی تایبەتدا بەکار هاتوون. ڕاست نییە، هەر دیارە پرسیارەکەی خۆی دیارە بۆچی ئەم پرسیارە کراوە و ئەمە ڕاست نییە، چونکە کەرتی تایبەت ئێمە لە حکوومەت قەت نەمانگوتووە و شەرممان لەوە نەکردووە کە گرنگی بە کەرتی تایبەت دەدەین. چونکە ئێمە پێمان وایە بوژاندنەوەی ئابووری و ژێرخانێکی ئابووری بەهێز پێویستی بە کەرتی تایبەتە. ئێمە بڕیاری ئەومان نەداوە ببین بە سیستمێکی سوسیالیستی یان سیستمێکی کۆمۆنیستی کە هەموو شت لە دەستی حکوومەت و حکوومەت بێت و کەرتی تایبەت هیچ دەوری پێ نەدرێت. ئێمە لەم حکوومەتە بڕوامان بە پەرەپێدان بە کەرتی تایبەت هەیە، لەبەرئەوە ئەوەی پێویستە لەبەرچاو بگرین ئەوەیە کەرتی تایبەت یان کەرتی گشتی کامەی دەتوانێت باشترین خزمەت بۆ هاوڵاتی بگەینێت. پێوەری ئێمە ڕەزامەندی هاوڵاتی، کەمکردنی مەسرەف و پارەیە لەسەر هاوڵاتی و گەیاندنی خزمەتگوزاری باشترە بۆ هاوڵاتی، ئەمەیە پێوەری ئێمە، ئیتر ئەگەر کەرتی تایبەت بتوانێت باشتر بکا بێگومان ئێمە پشتی کەرتی تایبەت دەگرین. ئەو بەڕێزانەی باسی ئەوەیان کردووە کە جۆتیاران زەرەریان پێدەگات، ئێمە زۆر هەوڵمان داوە لەگەڵ وڵاتانی تریش قسەمان کردووە، ئەمە چەند جارە دەڵێن هەمە جۆرکردنی ئابووری کوردستان یان داهاتی کوردستان بەشێکی کەرتی کشتوکاڵە کە زۆری دەگەڕێتەوە بۆ چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ جۆتیاران. ئەگەر حاڵەتی تایبەت هەیە ئەو حاڵەتانە پێویستە لە دادگا یەکلایی بکرێنەوە، بەڵام بە شێوەیەکی گشتی وەکو بڕیاری حکومەت، بڕیاری ئێمە ئێمە ئەوەیە کە پشتیوانی لە جوتیاران و بەرهەمی جوتیاران بکەین، بەوەش حکومەت دەتوانێت ئەم هەنگاوانە بهاوێژێت کە هاوێشتوومانە، دروستکردنی سایلۆیە، کڕینەوەی بەرهەمی ئەوانە و گەڕان بە دوای دروستکردنی بازاری دەرەوەش بۆ جوتیاران و بەرهەمهێنەرانی ناوخۆ، لە سەر ئەمەش لەگەڵ وڵاتانی تریش قسەمان کردووە کە ئەگەر ئێمە تەنیا بەرهەم بۆ پێویستی ناوخۆیی بەکار بێنین، ئێمە ناتوانین سوودێکی بازرگانی لێ وەربگرین کە بتوانین لە شوێنێکی ترا دیسان ئیستیسماری کەینەوە، بەڵام ئەگەر بتوانین بەرهەمە ناوخۆیەکانی خۆمان بەشی خۆمان بکات و زیادیش بکا، بتوانین بۆ بەشەکانی تری عێراق بنێرین یانیش بۆ وڵاتانی دەرەوەش بنێرین، لەسەر ئەمەش ئێمە کار دەکەین و وەزیرە بەڕێزەکان لەسەر ئەم خاڵانەش زۆر بە جدی کاریان کردووە و تا حەدێکیش دەستکەوتیشیان هەبووە، بەڵام ئێمە تومحمان زۆر زیاترە و حەزەکەین زیاتر لەمەش بکرێت. خۆ هەندێک پرسیاری تر هەبووە وڵام دراونەتەوە، لەبەرئەوە من دووبارە وڵام نادەمەوە، چونکە لە ڕاپۆرتەکە باسم کردووە یانیش پێشتر ئێمە قسەمان لەسەری کردووە. مەسەلەی پلە سەربازیش دیسان من وڵامم دایەوە. جیاوازی لە ئیمتیازاتی پێشمەرگە لە یەکەکانی 70 و 80، من حەزەکەم ئێوە بزانن من خۆم پێشمەرگە بووم و لەگەڵ پێشمەرگەکانیش بووم لە شەڕی داعشیش لە شنگار تاکو خانەقین سەردانی هەموو بەرەکانی شەڕم کردووە، لەگەڵ هەموو پێشمەرگەکانیش بووم و بە شەویش لەگەڵیان خەوتووم. لەبەرئەوە من حەزەکەم ئێوە بزانن من ئەگەر زیاتر لە ئێوە نا بەقەت ئێوە هیچ نەبێ بەقەت ئێوە خەمی وەزی پێشمەرگەمە و بە هیچ شێوەیەک لەم پۆستەش کە ئێستا وەرم گرتووە لەگەڵ هاوپەیمانان بێ یان لەگەڵ حکوومەتی عێراق بێ بەقەت زەڕەیەکیش جیاوازیمان نەکردووە لە بەینی پێشمەرگە بڵێین ئەمە یەکەی حەفتایان یەکەی هەشتایە یانیش پێشمەرگەی وەزارەتی پێشمەرگەیە. پێشمەرگە پێشمەرگەیە و ئەگەر ئەو پێشمەرگانەش نەبوونایە بێگومان کەسمان لێرە نەدەبووین. ئێمە هەموومان پێویستە سەری ڕێز و نەوازش پێش هەموو کەسێک بۆ شەهیدەکانمان ئینجا بۆ خەبات و قوربانی ئەو پێشمەرگانە دابنوێنین و مەمنونیشیان بین. لە و هەرچی شتێکیش بۆ پێشمەرگە بکەین منەت نییە، ئەوەی نەیکەین پێمان نەکراوە. من حەزەکەم لەوە بزانم، بەڵام سوپاستان دەکەم چونکە زۆرتان بە پەرۆشەوە داوای. ئەوەتان دەکرد کە بە پیر خەمی پێشمەرگەوە بڕۆین و وەزی ژیانیان باشتر بکەین. سوپاستان دەکەم، منیش دەنگی خۆم ئەخەمە پاڵ دەنگی ئێوە و ئەوەی پێمان بکرێ بۆ پێشمەرگە ئەبێ دریغی نەکەین. یەکگرتن بە کوێ گەیشتووە؟ ئەمە پرۆسەیەکە ئیشمان کردووە، خۆم و کاک قوباد ڕاستەوخۆ لەگەڵ یەکەکان قسەمان کردووە، لەگەڵ وەزارەتی پێشمەرگە قسەمان کردووە و هەنگاوەکانیش ئێستا ئێمە دوو شتمان داوا کرد کە بیکەین، یەکێکیان ئەوە بوو کە یەکە ژمێرییەکان بکەین بە یەک کە شوکر بۆ خوا تەواو بوو و ئەمە کرا، ئەمە دەستکەوتێکی زۆر گەورەیە کە یەکە ژمێرییەکانی پێشمەرگە لە دانی مووچە لە یەکەی 70 و 80 و هەموو وەزارەتی پێشمەرگە ئەمە بوو بە یەک، ئەمە دەستکەوتێکی زۆر باشە و من حەزەکەم ئێوە بزانن. ئەوەی تر چۆنیەتی ڕێکخستنەوەی هەیکەلی پێشمەرگەیە لە وەزارەتی پێشمەرگە بە چ شێوەیەکە لە یەکەی 70 و هەشتاش بە هەمان شێوە بکرێ. کەس داوای ئەمە نەکردووە کە ئەم فەوجە لەگەڵ ئەم فەوجە ئەوێ بێن تێکەڵ بکرێن. تەنیا ئەوەی داوامان کردووە ئەوەیە کە هەیکەل و ڕێکخستنی پێشمەرگە بکرێ بە یەک کە ئێستا لە وەزارەتی پێشمەرگە لەگەڵ هاوپەیمانان لەسەر ئەم خاڵەش کاری باش کراوە، هەنگاوی باشیش هاوێژراوە، هێشتا بە قۆناغی دوایی نەگەیشتووین، بەڵام ئومێدم زۆرە ئینشاڵڵا بتوانین لەمەشا لە وەختێکی زوو هەنگاوی باشتریش بهاوێژین. بەڕێزێک باسی ئەوەی کرد کە لیژنەی دەستپاکی ڕاپۆرتی ناردووە و نازانم چی و عەلاساس ئێمە چیمان کردووە بەوە حەزەکەم وا بزانن دۆسیەی گەندەڵی کە داخراون لە دەستەی دەستپاکی بەڕێزان دەستەی دەستپاکی ئەمە سەر بە ئەنجومەنی وەزیران نییە سەر بە پەرلەمانە اینجا ئەگەر ئێوە ناڕازین لە ئەدای خۆیان بانگیان بکەن پێیان بڵێن چ ڕەخنەیەکتان هەیە پێیان بڵێن بۆچی ئەمەتان نەکردووە؟ چونکە ئەمە بە حەقیقەت ئێمە ناتوانین ئەم لێپرسینەوەیان لێ بکەین کە ئێوە دەتوانن وەکو پەرلەمان. دەستەیەکی سەربەخۆیە، سەر بە ئێمە نییە. ئەو بەڕێزەی کە دەڵێ ئەو کەسانەی لە زاخۆ و دهۆک و شێلادزێ و یان لە کوێ و کوێ گیراون، من حەزەکەم بڵێن ئەوانە بە هیچ شێوەیەک نە بە بڕیاری سیاسی یان بە بڕیاری تاکە کەسی نەگیراون، نە من نە هیچ لایەنێکی سیاسی ئەمری دەرکردنی ئەمانەی نەداوە، ئەمە لەلایەن دادوەرەوە دەستگیرکراون و ڕێکاری یاسایی هەیە بۆ چۆنیەتی هەوڵدان بۆ ڕزگارکردن و بەڕەڵاکردنی ئەمانەش. فەرموون ئەو ڕێکارە یاسایانە بگرنەبەر بۆ ئەوەی زووتر ئەوانە ئازاد بکرێن. داهاتی دەروازە سنوورییەکان چەند بووە؟ وەڵای من ڕەقەمەکانم لە بیر نییە، من نازانم، بەڵام هیوادارم دواتر لەو ڕاپۆرتەی کە بە داتا پێشکەشتان دەکرێ تێیدا بێ، ئەگەر نا من داوا دەکەم لە سەرۆکی دیوان و سکرتێری ئەنجوومەنی وەزیران تاکو بکرێ وردەکارییەکان لە ڕاپۆرتەکە بۆ ئێوە دواتر بنووسن. کە باس دەکەن لە عەلاساس لە ئیبراهیم خەلیل چەند بووە لە باشماخ چەند بووە من نازانم بەڵام یەک شت ئەتوانم پێتان بڵێم لەم کابینەیە داهات لە خاڵە سنووریەکان زیادی کردووە لە چاو پێشتر زۆری زیادی کردووە بەڵام بەداخەوە کە جوڵەی بازرگانی کەمی کرد داهاتەکان دیسان بەرەو کەمبوونەوە چوون ئەگینا بە شێوەی ڕێژەیی بێ من ئەتوانم بڵێم کە لەم کابینەیە خاڵە سنوورییەکان زۆر زۆر باشتر لە پێشووتر کۆنترۆل کراون و داهاتەکەشی کە بۆ وەزارەتی دارایی دەگەڕێتەوە زۆر زیاترە لەوەی کە پێشتر گەڕاوەتەوە. پێشنیارێکتان هەیە بۆ ئەوەی مووچەی قوربانیانی کرۆنایان دکتۆر و پزیشک و ئەو فەرمانبەرانە بدرێت کە وەڵا ئەمە دوایتر لەگەڵ وەزیری دارایی هەوڵەدەین بزانین ئەوەی پێمان بکرێ بێگومان ئینشەڵڵا تەقسیری ناکەین بە تایبەتی ئەو کەسەی کە خەڵکی خۆی لەدەستداوە کەسی نزیکی خۆی لەدەستداوە لەوانەیە وەزی ئابووری باش نەبێت بە پێشنیارێکی گونجاوی دەزانم دواتر ئەبێ لە ئەنجومەنی وەزیران ئێمە قسەی لەسەر بکەین لەسەر ئەو بابەت. بۆ بە ئەلکترۆنی کردنی فەرمانگەکانی حکوومەت دواتر بە کاک قوباد ئەمە خیبرەی خۆیەتی خۆی زۆر ئیشی تێدا کردووە با ئەو دواتر وەڵامی ئەو پرسیارەش بداتەوە. بۆ بەشێک لەو پرۆژە خزمەتگوزاریانەی قەزای کەلار یان لە گەرمیان و هەلی کار لە کۆمپانیای داناغاز، من باسم کرد هەلی کار لە کۆمپانیاکان پێمان گوتوون کە ئەبێ زیاتر خەڵکی خۆمان بە شێوەی یانی ڕێژەیش بێ بە ماوە ماوە خەڵکی بیانی کەم بکرێتەوە، خەڵکی هەرێمی کوردستان دابمەزرێن و ڕاهێنانیشیان پێ بکرێت بۆ ئەوەی نەک تەنیا ئیشیان دەست کەوێ بەڵکو فێری ئەو پسپۆریەش ببن و ئەکید قسەیان لەگەڵەکەینەوە بۆ بەرنامەی خزمەتگوزاریش ئەبێ لەگەڵ وەزارەتی پلاندانان و لەگەڵ ئەو لێژنەیە کە پێشتر دەستنیشانمان کردووە پێداچوونەوە بکەین بزانین، بەڵام من دەزانم پرۆژە هەیە بۆ هەموو شار و شارشکەکان و ناوچەکانی کوردستان پرۆژەمان هەیە، بەڵام هەر یەکێک لە کاتی خۆیدا و ئینشاڵڵا بزانین ئەوانەش هەر کاتێ بوو بە نۆرەی ئەوانە من هەوڵەدەم پەلەشی تێدا بکەین بۆ جێبەجێکردنیان ئینشاڵڵا. پلانی حکوومەت بۆ گەڕانەوەی ئاوارەکان بۆ شوێنەکانی خۆیان چییە؟ یەکێک لە پلانەکان ئەوەیە ئێمە لەگەڵ حکوومەتی عێراق و لەگەڵ وڵاتانی دەرەوە قسەی زۆرمان کردووە بۆ چۆنیەتی دابینکردنی ئەو پێداویستیانەی کە ئاوارەکان دەیانەوێ بگەڕێنەوە. دوو شت زۆر گرنگە، یەکێک ئەمنیەت و سەلامەتیە، دوو شوێنی نیشتەجێبوون و حەوانەوە و خواردن و ئەم ئەم شتانەیە. ئیتر دوای ئەوە مەسەلەی خەستەخانە و نەخۆشخانە و قوتابخانە ئەو شتانە دێتە پێشەوە. یانی یە ئێستا یەکێک بیەوێ بگەڕێتەوە بۆ ئەم شوێنانە، چونکە ئەم ئەم شوێنانەی لێی هاتوون لە ژێر دەستەڵاتی ئێمەدا نین، ئەبێ حکوومەتی عێراق بێتە سەرخەت و ئامادەش بێت. بەداخەوە بەداخەوە بەڕێزان پەرلەمانتارانی بەڕێز، ئێوە زۆر جار کە ڕەخنە دەگرن، من حەزەکەم تۆزێ نیمچە ڕەخنەیەکیش لە حکوومەتی عێراق بگرن. ئەم هەموو کەمپە لێرە لە کوردستاندا هەن، ساڵانە ملیارێک و نیو دۆلار مەسرەفیانە. حکومەتی عێراق مەساریفی سیادی داناوە بۆ ئەم جۆرە شتانە، بەڵام فلسی سەرف نەکردووە. ئایا پەرلەمانتارێکی ئێمە ڕەخنەیەکی ئاراستەی حکومەتی عێراق کرد بڵێ ئەم هەموو ئاوارە لە کوردستان هەن، چیتان کردووە بۆ دابینکردنی بژێوی ژیانی ئەوان، بۆ دابینکردنی کارەبا، بۆ دابینکردنی خوراک، بۆ دابینکردنی جلوبەرگ، بۆ دابینکردنی ئاسایشی ئەوانە، چیتان کردووە؟ هیچیان نەکردووە، کەسیشتان قسەتان نەکردووە. کە دا ئەم داوایە ئاراستەی حکومەتی عێراق بکەن. ئینجا گەڕاندنەوەی ئەمانە پێش هەموو شتێک سەلامەتیان دەوێ، شوێنیان دەوێ، خزمەتگوزاریان دەوێ. بۆ ئەمەش لەگەڵ حکومەتی عێراق بەردەوامین، لەگەڵ وڵاتانی دەرەوەش بەردەوامین تاکو ئەم پێداویستیانەیان بۆ دابین بکرێت تاکو بتوانن بە سەربەرزی بگەڕێنەوە بۆ شوێنەکانی خۆیان. بەدیل بۆ مادەی 140 نییە بەڕێزان، بەڵام تا ئەو کاتە چی بکەین؟ من پێشتریش باسم کرد ئێمە هەوڵی ئەوەمان داوە کە پێشمەرگە و جەیش بەیەکەوە دابینکردنی ئاسایشی ئەو سنوورانە بگرنە ئەستۆ بۆ ئەوەی تێرۆر و تێرۆریست نەتوانن زەرەر لە خەڵکی ئەو ناوچە دابڕێندراوانە بکەن کە ئێستا لە دەرەوەی ئیدارەی سنووری ئیدارەی هەرێمی کوردستانن. لەسەر ئەمە دوێنێش ئێمە کۆبوونەوەمان هەبووە و بەردەوام کۆبوونەوەمان هەیە کە ئێمە چی بکەین بۆ مەسەلەی سیاسەتی تەعریب بوەستێنرێ. لەسەر بابەتی سەرگەڕان و ئەو شوێنانەش ئێمە زۆر بە توندی لەگەڵ حکوومەتی عێراق ڕەخنەمان لێگرتن و هەڵوێستمان وەرگرت و ئەگەر ئەوان شتەکان نەوەستێنن بێگومان ئێمە ناتوانین بێدەنگ بین لەوەی کە بەردەوام تەعەدا و زوڵم لە خەڵکی کوردستان بکرێت. لەسەر بازنەی هەڵبژاردن لە عێراق پرسیار کراوە، ئەمە خەڵکێکی شارەزاتر لەوانەیە بتوانێت وڵامی ئەم پرسیارە بداتەوە، بەڵام ئەوەی من بزانم پێشتر کە عێراق یەک بازنە بوو، کورد یان خەڵکی کوردستان لە عێراق زۆر زۆر کورسی زیاتریان بەردەست کەوت. دواتر بە سیاسەتێکی کە بە هیچ شێوەیەک لە بەرژەوەندی کورددا نەبوو، هاتن کردیان بە لەسەر ئاستی پارێزگا کردیان بە 18 بازنە و هەر پارێزگایەکیش ژمارە کورسیان بۆ دەستنیشان کردن. ئەمە لەسەر بنەمای هیچ ئیحسایەک نەبووە، گشتپرسییەک نەبووە بۆ ئەوەی بزانن ئایا هەولێر 12 کورسی بەردەکەوێ، موسڵ 30 کورسی بەردە، لەسەر چ بنەمایەک؟ لەسەر ئەوەی بتاقەی تەموینی بووە کە بەداخەوە. تەزویرێکی زۆری تێدا کراوە لەلایەن حکوومەتی عێراقیشەوە. لەسەر ئەو بنەمایە ئەم کورسیانە دەستنیشان کراون، بەڵام لە هەر حاڵەتێکدا تەحدید کراوە کە خەڵکی کوردستان ڕێژەی بەشداربووان لە دەنگدان بە هەر ئاستێکدا بێت بە هیچ شێوەیەک کورسی کوردستان زیاد ناکات، چونکە پێشتر بڕیار دراوە ئا ئەوەندەیە، هەولێر ئەوەندەیە، سلێمانی ئەوەندەیە، هەڵەبجە، کەرکوک، موسڵ، دهۆک ئەوەندەیە، کورد ئەوەندە بەشێتی، لەمە زیاتر ناتوانێت کورسی وەربگرێت. ئەگەر یەک بازنەیی بێ، ڕێژەی بەشداربووان تەحەکوم دەکا بەوەی کە ڕێژەی کورسی کورد لە پەرلەمانی عێراق زیاد بکا یان کەم کا. بەڵام بەداخەوە ئەمە نەکرا، بۆیەش من پێم وایە یەک بازنەیی زیاتر لە بەرژەوەندی خەڵکی کوردستاندایە، ئەگەر نا تاکو بچووک بکرێتەوە زەرەر زیاتر بە خەڵکی کوردستان دەکەوێت. بەڵام دیسانیش خەڵکانێکی تر هەن کە لەسەر ئەو مەلەفە ئیش دەکەن و لە گفتوگۆدان لەگەڵ لایەنەکانی تری عێراقیش، بەڵام یەک شت هەیە پێویستە لەبەرچاو بگرین کە پەرلەمانی عێراق بڕیاری داوە، بڕیاری داوە کە یەک بازنەیی قبوڵ نییە. پرسیار لەسەر ئەمەیە ئایا وەکو پێشتر 18 بازنە بێ یانیش ئەمەش بچووکتر بکرێتەوە؟ ئستا ئێستا مناقشە لەسەر ئەمەیە و وفودی لایەنە سیاسییەکانی کوردستانیش لەگەڵ شاندەکانی تری عێراقی گفتوگۆ لەسەر ئەو بابەتە دەکەن. پێم وایە لە دەی 10 کۆبوونەوەی پەرلەمانی لە عێراق دەکرێت لەسەر ئەم بابەت. چ پێنگاوێک هەبووە بۆ وەرگرتنی ئیجرائاتی یاسایی بەرامبەر ئەوانەی پەتاکەیان بڵاو کردۆتەوە؟ بەداخەوە ئێمە هیچمان نەکردووە. ئەگینا بەڵگە لە بەردەستە، ئەوانەی هاتوونەتە سەر تەلەڤزیۆن، ئەوانەی کرۆنایان بە درۆ خستۆتەوە، ئەوانەی تەحەدایان دەکرد کە دەچین و ئەم شتە هیچ ئەسڵ و ئەساسی بۆ نییە، هەموو بەڵگەکان لە بەردەستن، بەڵام وەکو حکومەتی هەرێم ئێمە هیچ ئیجرائاتێکمان بەرامبەر وەرنەگرتووە. ئەمە بۆ وەڵامی ئەو پرسیارە. دامەزراوەی خوراک و دەرمان بە کوێ گەیشت؟ ئەمە پرۆژەکە تەقریبەن بەرەو کۆتایی دەڕوا. ئێمە ژمارەیەک پسپۆرمان ڕاسپێردرابوو بۆ ئەوەی دامەزراوەی خوراک و دەرمان ئامادە بکەن کە بتوانێت بۆ کۆنترۆلی دەرمان و خوراکیش نەک تەنیا ئەوانەی هاوردە دەکرێن بەڵکو بۆ بەرهەمهێنانی خوراک و دەرمانی ناوخۆییش هەموویان لەو quality control ە دەرباز بن دەربچن بۆ ئەوەی هاوڵاتی هەست بە ئاسوودەیی بکا لەو مەوادانەی کە وەری دەگرێت چ خواردن بێ چ خوراک بێ یان دەرمان بێ کە دڵنیا بێ لەوەی کە سەلامەت. ئینجا ئەمەش ئێمە نەوەستاوین لەسەر دامەزراوەکە چونکە quality control لە زۆربەی خاڵە سنووریەکان دانراوە و زۆریش کاریگەری هەبووە. هەر بۆ زانیاری ئێوە ڕێژەی هاوردەکردنی مەوادی بڵێم هی ماوە بەسەرچوو یانیش هی فاسد لە ئیبراهیم خەلیلەوە پێشتر کە quality control لەوێ بکرێ 40% زیاتر بوو کە ماوە بەسەرچوو بووە، شتی خراپ بووە کە داخل بووە. دوای ئەوەی کە quality control لەوێ دانرا، دوای چەند مانگێک ئەم ڕێژەیە دابەزی لە 40% بۆ 1.9%. ئەمەش لەوانەیە لە ڕێگاکە شتەکە خراپ بووبێت یان لەوانەیە لە کاتی پشکنینەکە شتەکە خراپ بووبێت کە ڕێژەیەکی زۆر بەرچاو و باشە. لەبەرئەوە من دەمەوێت ئەوەتان پێ بڵێم مەسەلەی کۆنترۆلکردنی quality خوراک و دەرمان شتێکی زۆر گرنگە، چونکە بەڕێزێک باسی ئەوەی کرد شێرپەنجە چەند زیادی کردووە، بێگومان دەرخواردکردنی خەڵک بە مەوادی فاسد نەخۆشی زیاد دەکا و من زۆر سوورم لەسەر ئەوەی کە quality دەرمان و خوراک ئەبێ لە دەست دەستەیەکی و لیژنەیەکی پسپۆر و شارەزا بێت و ئەوە نەبێت وەزارەتی تەندروستی quality دەرمانی خۆی بکا، وەزارەتی بازرگانی و کشتوکاڵ و نازانم ئەوانە quality خۆیان بەدەستەوانەوە بێ. ئەم دەستەیە زۆر پێویستە و ئیشیش لەسەر کراوە و تەقریبەن پرۆژەکەش بەرەو کۆتایی دەڕوا. بیمەی تەندروستیش وابزانم ئەمەش دواتر با کاک ئاوات ئەگەر قسە هەیە لەسەر ئەم بابەتە با وڵامیەوە بداتەوە. من باسی ئەوەم کرد وانەبێژ و گرێبەستەکان جارێکی تر نامەوێت. ئەگەر ئێمە بتوانین دامەزرێنێ لەسەر ئەوە دەمێنێتەوە حکوومەتی هەرێم دەتوانێت چۆن دابینی پێداویستیەکان و موچەکانیان بکات، ئەگینا ئێمە دواتر لە ئەنجومەنی وەزیران بەردەوام ئەم بابەتە یەکلایی نەبووەتەوە. ئێمە گفتوگۆی زۆریشمان لەسەر کردووە، بەردەوامیش دەبین بۆ ئەوەی ڕێگەچارەیەکی گونجاوی بۆ بدۆزینەوە. ئەو بەڕێزەی باسی ڕانیەی کرد کە لە سایەی دەروازەی ڕاپەڕین هەموومان لێرەن، ئێمە لە سایەی ڕاپەڕینی هەموو خەڵکی کوردستان لێرەین، بەڵام بە سوپاسەوە دەروازەی ڕاپەڕین کە خۆم یەکەم من خۆم کە داخلی کوردستان بووم لەوێوە داخل بووم لە کاتی ڕاپەڕین هاتینە قەلادزێ و هاتینە ڕانیە و یەکەم شەو من لە ڕانیە خەوتم، ئینجا خۆشم گەوایی ئەوە دەدەم کە دەروازەی ڕاپەڕین بووە و بەرنامەشمان هەیە بۆ ئەوەی کە بەرنامەی خزمەتگوزاری لەوێ جێبەجێ بکەین، ئەمەش لەگەڵ وەزیرە بەڕێزەکان قسەمان کردووە و چەندین پڕۆژەشمان دەستنیشان کردووە کە لە کاتێکی زوودا ئینشاڵڵا دێین و جێبەجێشی دەکەین. یەکێک لەوانە وابزانم ئەو پڕۆژەی قیرتاوکردنەکەیە کە جەنابت باست کرد. پلانی حکوومەت پلانی حکوومەت بۆ تاوان دژی ئافرەتان چییە؟ بەڕێزان حکوومەتی هەرێم بڕوای تەواوی بە یەکسانی ڕەگەزی هەیە و بە هەموو شێوەیەک تاوان دژی هەر ئینسانێک پیاو بێ یان ئافرەت ڕەت دەکاتەوە و بە هەموو شێوەیەکیش بە شێوەی یاسایی ڕووبەڕووی ئەو تاوانە دەبێتەوە کە دژ بە ئافرەتان دەکرێت. لەبەرئەوە بە هیچ شێوەیەک ئێمە جیاوازی ناکەین و هەر ئافرەتێک توندوتیژی بەرامبەر بەرامبەری دەکرێت، یاسا هەیە و حکومەت پشتیوانی لە یاسا دەکات بۆ پارێزگاریکردن لە مافی ئافرەتان. بەڕێزێک پرسیاری ئەوەی هەبوو کە ئایا کاتی واژۆکردنی ڕێککەوتن نەهاتووە لەگەڵ عێراق؟ و ئێمە ئامادەین، بەس خۆ ڕێککەوتن لە بەینی دوو لایەن دەکرێ، ئەبێ ئەوانیش ئامادە بن بۆ ئەوەی واژۆی بکەین، هەر کاتێک ئەوان ئامادە بوون بێگومان واژۆی دەکەین. بەڕێزێک پرسی ئەوەی کرد کە لە سیدەکان بەداخەوە هیچی بۆ نەکراوە، سیدەکان بەداخەوە بەڵام لەم ماوەیە بووەتە گۆڕەپانی ململانێ و پێکدادان و کەشێکی ئارام و باشی نییە، ئەگینا ناوچەیەکی زۆر سەرنجڕاکێش و خۆشە، خۆم ماوەیەکی زۆر لەوێ ژیاویشم، کاتی کە پێشمەرگەش بووین لەو ناوچەیە خۆشم لەوێ بووم، دەزانم چەند ناوچەیەکی دڵگیرە و لەگەڵ بەرپرسانیش قسە دەکەین، ئینشەڵا بزانین ئەوەی پێویست بێ بۆ ئەوێ بەپێی ئەولەویاتی ئیشوکاری حکوومەت لەبەرچاو دەگرین. بەڕێزێک وابزانم باسی ئەوەی کرد کە ئەگەر حکوومەتی عێراق مووچەی مانگی چواری داوە، بۆچی ئێوە مووچەی مانگی دوو سێتان بە نوقسانی داوە؟ وەخۆ ئەمە با بۆتان ڕوون بکەمەوە بەڕێزان. جارێ کە ئێمە لەم کابینەیە دەستەڵاتمان وەرگرت، هاتین حکوومەتمان وەرگرت، سێ مانگ قەرزی پێشینەمان لەسەر بوو، هی کابینەی پێشووتر و کابینەکانی پێشووتر. ئێمە نەهاتین بڵێین لەو ڕۆژەی حکوومەتمان وەرگرتووە مووچەی ئەو مانگە دەدەین. حکوومەتی ئێمە لە جیاتی ئەوەی مووچەی ئەو مانگە بدا، ئەو سێ مانگەی لە کۆڵی خۆی کرد، هێنای گوتی من ئەو مانچەی ئەم مانگ مووچەی ئەم مانگە دەدەم، بەڵام هیچ سێ مانگی پێشووترە و ئەمە کێشەی دروست کردووە، کێشەی دامەزراندنیشی بۆ ئێمە دروست کردووە، لەگەڵ حکوومەتی عێراقیش کێشەی دروست کردووە. ئێمە لەم حکوومەتە تا مانگی چوار مانگ بە مانگ مووچەمان داوە. کەواتە ئێمە لە مانگی چوار مووچەی مانگی چوارمان داوە، بەڵام چونکە سێ مانگ قەرزی پێشووتر بووە، ئەمە بە مانگی یەک حساب کراوە. کە مانگی پێنج و شەش و حەوت نەدراوە، ئێوە بە مانگی دوو و سێ و چوار حسابتان کردووە. ئەمە هەڵەکە لەوەدایە کە سێ مانگ قەرزی پێشووتر لەگەڵ ئێمە ماوەتەوە و ئەمە من داوام کردووە لە وەزارەتی دارایی لە ئەنجومەنی وەزیران ئەمە ئەبێ یەکلایی بکرێتەوە. ئێستا یەکێک دابمەزرێ بەپێی ئەم ڕێکارە بێ، بەپێی ئەم بەرنامەیە بێ، دوای سێ مانگی تر مووچەی ئیمڕۆ وەرەگرێ. ئاخر ئەمە چۆن دەبێت؟ من داوام کردووە ئەمە یەکلایی بکرێتەوە. ئەو سێ مانگە قەرزەی پێشووتر لە حکوومەتەکانی پێشووتر ماونەتەوە، ئەمە با وەکو قەرز وەکو چۆن پاشەکەوتی ئەو حکوومەتە با بۆ ئێمە نەیەت، ئێمە پاشەکەوت ناکەین لەم حکوومەتە، بەڵام قەرزی حکوومەتی پێشووتریش وەرناگرین. ئەمە لەگەڵ خۆی بمێنێتەوە و مووچەکان وەکو خۆی لە مانگی هەشت بۆ مانگی هەشت بدرێ، مانگی نۆ بۆ مانگی نۆ بدرێ. من داوام لە وەزارەتی دارایی کردووە، ئیتر ئەوان ئەبێ ڕێگایەکی دروستمان بۆ بدۆزنەوە چۆن ئێمە چارەسەری ئەو بابەتە بکەین، ئەگینا بە هیچ شێوەیەک مووچەی مانگی دوو سێ بە تەواوەتی نەهاتووە تاکو ئێمە بڕیمان بێت. بۆ ئەوەی قەرەبووی مامۆستا بکرێتەوە پارچە زەوی بدرێت ئەمە ئەبێ لە ئەنجومەنی وەزیران ئێمە لەگەڵ وەزارەتەکان باس بکەین بزانین ئەمە تا چەند دەگونجێ لەگەڵ بەرنامەی ئێمە. گەندەڵی زۆر لە داهاتی نەوت کراوە، چاکسازی لە کەرتی نەوت بکرێ، ئێمە گوتومانە چاکسازی لە هەموو کەرتەکان دەکرێ، هیچ کەرتێک ئیستیسنا نییە، کەرتی نەوت بێ هەر شتێک بێ ئێمە بزانین لە شوێنێک هەڵەی تێدا کراوە دەیکەین. من حەزەکەم ئەوەتان پێ بڵێم، ئێوە زۆر دەڵێن گەندەڵی لە کەرتی نەوتدا کراوە، گەندەڵی لەگەڵ خراپ ئیدارەدان دوو شتی جیاوازن. ئەگەر ئەو سیاسەتە نەفتیەی کە حکوومەتی هەرێم ئەو ساڵانە گرتوێتیە بەر پێتان باش نەبووە دەبوایە پێشتر ئەم گلەیە بکەن. بەڵام لەو کاتەی کە داهاتێکی زۆری ئەهێنا بۆ هەرێم و بوو بە بنەمای دروستکردنی ژێرخانێکی ئابووری بەهێز هەمووتان دەستخۆشیتان دەکرد، ئێستا کە بەرەو قەیران دەڕۆن هەمووتان دیسان دەڵێن ئاوەڵا سیاسەتێکی هەڵە بووە. من پێم وایە ئەوەی حکوومەتی هەرێم لە کابینەکانی پێشووتریش کردوویانە بە هیچ شێوەیەک سیاسەتێکی هەڵە نەبووە و زۆریش سوود لەو کەرتە وەرگیراوە، بەڵام ئەگەر دەکرێ بە گرێبەستێکدا پێداچوونەوە بکرێ و لە شوێنێکدا باشتری بکەن، بێگومان ئێمە لەوەدا درێغی ناکەین. حکومەت دەستی بۆ گیرفانی مووچەخۆران نەبردووە، بە عەکسەوە حکومەت دەستی بۆ گیرفانی خۆی بردووە. ئەوەی حکومەت پێویست بووە بیکا نایکا بۆ ئەوەی هەرچی خەرجی خۆشیەتی خستویەتیە سەر مووچە بۆ ئەوەی دەست بۆ گیرفانی مووچەخۆر نەبا، بەڵام ئەگەر شتەکە لە تاقەتی ئینسان دەرچوو چی بکەین؟ یانی مووچەمان بەدەستەوە نەبێ، بودجەمان بەدەستەوە نەبێ لە کوێ بینین؟ ئەوە هەبووە کەی حکوومەتە ئەوەشمان داوەتە مووچەخۆر. ئیتر ئەمە پێم وا نییە ڕاست بێ کە حکوومەت دەست بۆ گیرفانی مووچەخۆر ببات. ئەم واژەیە لە جێی خۆی نییە. ئێمە لە چاکسازی کەی بڕینی دوو مووچە و سێ مووچە ئەوە دەکرێ کەی ئەو پێداچوونەوە تەواو ببێت و کەی بە داتا ئیسبات ببێت، بە بەڵگەوە ئیسبات ببێت کە خەڵکێکی وا هەیە، ئەو کاتە بێگومان بڕیاری وەستاندنی دانی مووچە بەو جۆرە کەسانە دەدرێت. بەڕێزێک باسی کرد کە ئەوانەی لە شەڕ قاچیان لەدەستداوە و هیچیان بۆ نەکراوە، لای من ئەمەم پێ سەیرە، بەڵام من داوا دەکەمەوە کاک ئومێد دواتر لەگەڵ وەزیری شەهیدان ئەم بابەتە پێداچوونەوەی بۆ بکەین، چونکە بە هیچ شێوەیەک ئەمە جایز نییە و ئەگەر پێشمەرگەیەک بریندارێک پەککەوتەیەک قاچی لەدەستدابێ، دەستی لەدەستدابێ و پێویستی بە یارمەتی حکوومەت بێت، ئەبێ ئەمە ئەرکی حکوومەتە و هیچ منەتیشی تێدا نییە و ئەبێ بۆشی جێبەجێ بکەین. من لە ئێستەوە ئەو بەڵێنەتان پێدەدەم حکوومەت ئەبێ ئەم شتانە بکا و حەزەکەم لەگەڵ وەزیر ئەم قسانە بکرێ. من نازانم تا چەند ڕاستە، لەوانەیە حاڵەتی ئیستیسنا هەبێت، بەڵام هەرچۆنێک بێ پێداچوونەوەی بۆ دەکەین بەسەرچاو. فەسڵکردنی پاسەوانی نەوت و غاز ئەگەر لەبەر نازانم هیچ هۆکار ئەگەر هۆکارەکان یاسایی بن ئێمە پێداچوونەوە دەکەین بزانین ئەگەر هۆکاری یاسایی هەبن وڵام دەدەینەوە ئەگەر هۆکاری یاساییش نەبن کەس ناتوانێت پێشمەرگە فەسڵ بکات ئەگەر پێشمەرگە بێت ئینجا بۆیە ئەم بابەتەش شتێکە کە من داوا دەکەم دواتر لە دیوانی سەرۆکایەتی ئەنجومەن پێداچوونەوەی بۆ بکەن. ئایا داوای قەرەبووی خەڵکی کوردستان لە عێراق بکەین؟ ئەرێ واللە وەرن با هەموومان داوا بکەین بەیەکەوە، بە حکومەتەوە، بە پەرلەمانەوە، با داوای قەرەبوو لە حکومەتی عێراق بکەین. بە ملیارەها دۆلار پارەی ئەم خەڵکە لای حکومەتی عێراق نەیان داوە. ئینجا ئێمە بێین هەر گلەیی لە خۆمان بکەین قەیناکە، گلەیی لە ئێمە بکەن وەکو حکومەت نوقسانین، نەمانتوانیوە ئەرکەکانمان باش بەجێ نەهێنەوە، ڕەخنەکانتان بەسەر چاو. بەڵام با بەیەکەوە نیمچە ڕەخنەیەکیش لە حکومەتی عێراق بگرین و داوای قەرەبووی ئەم خەڵکە بکەینەوە کە ئەم هەموو ساڵە ئەم هەموو مافەی ئەو خەڵکەی نەداوە و ئەگەر هەمووشمان بەیەک دەنگ گلەیەکانی خۆمان بگەینین هیوادارم و دڵنیاشم کاریگەری زیاتری دەبێت. قەرەبووی زەوییەکانی فڕۆکەخانەی عەنکاوە جەنابت باست کرد، ئەمە ئەبێ پێداچوونەوەی بۆ بکەین، چونکە من ئێستا نازانم، یانی ئەمانە حاڵەتی تایبەتن، ئەبێ بە شێوەی یاسایی بەدواداچوونی بۆ بکرێ، بەڵام بەسەرچاو بەدواداچوون دەکەین بزانین لە کوێ هەڵە بووە. بۆ دروستکردنی پرۆژە و مانیومێنتی گوندی سووریە، من هەر بۆ مەعلوماتی جەنابت هەموو ساڵێ خۆم ئەم یادە دەکەمەوە و یادیان دەکەینەوە چونکە غەدرێکی زۆریان لێکرا، بە غەدر شەهید کران، دیسانیش ڕێز و پێزانینمان هەیە و سەری ڕێز و نوازشیان بۆ دەئەنوێنین. دروستکردنی مانیۆمێنت تەنیا لەوانەیە ئەم گوندە بە تەنیا نەبێت، زۆر شوێنی تر هەبن، بەڵام ئەگەر لێرەوە دەستی پێکردووە، دیسان ئەمەش بابەتێکە من خۆم دواتر بەدواداچوونی بۆ دەکەین بزانین چییە. من باسی خاوەن کارتەکانم کرد کە بۆ زەوی بۆ زەویەکانیان پێنە ئەم کارتانە زۆریان ئاڵۆگۆڕیان پێکرد فرۆشراون ئەبێ ئەم شتانە یەکلایی بکرێنەوە بزانن خاوەن زەویەکە کێیە چۆن مامەڵەی پێکراوە هێشتا زەوی دابەش نەکراوە کارتەکە فرۆشراوە یانی باوەڕ بکەن پێداچوونەوە بە هەندێ مەلەف ئەوەندە کاتەی ئێمەی بردووە، ئەوەندە سەری ئێمەی ئێشاندووە، ئەگەر خەریکی ئیشوکاری تر بواینایە لەوانەیە دەستکەوتی باشتریشمان هەبوایە، بەڵام چاککردنەوەی هەندێک لەم شتانە پێویستی بە کاتە، من دەمەوێت ئێوەش پشووتان لەگەڵ ئێمە درێژ بێت. پێشنیاری ئیداری سەربەخۆی بۆ سۆران، ئەمە بابەتێکە دەتوانین دواتر قسەی زیاتری لەسەر بکەین. سۆران شارێکە زۆر گەورە بووە و سنوورێکی ئیداری بەرفراوانی لەبەردەستە، دەکرێت دواتر بیر لەوە بکەینەوە چۆن زیاتر خزمەتی ئیدارییەکان و خزمەتگوزارییەکان بۆ شاری سۆران بگوازینەوە، ئیتر ئەگەر ئەمە وەکو سنوورێکی ئیداری سەربەخۆ بێت یانیش زیادکردنی خەدەمات و خزمەتگوزارییە حکوومییەکان بێت بۆ ئەو سنوورە. نەوتی سپی دابەش من باسم کرد ئێمە گوتومانە حکوومەت پێویستی بە 260 ملیۆن لیتر بەرمیل لیتر نەوتی سپی هەیە. لەمە چەندی حکوومەتی عێراق ئەو ڕۆژە کە شاندی حکوومەتی عێراق بە سەرپەرەشتی بەڕێز مستەفا کازمی هاتە ئێرە ئەم بابەتەمان لەگەڵ باس کرد، لەوێ موافقەیان کرد کە 100 ملیۆن لیترتان بۆ ئەنێرین. ئێستا موافقەی 50 ملیۆنیان کردووە، بە حساب 50 ملیۆنی تریش دەکەن. ئەگەر ئەمەشیان نارد، ئێمە وەکو حکوومەتی هەرێم ئەگەر بتوانین داوا، بیریشمان لە option ی تریش کردووە، ئەگەر نەیانتوانی هەمووی دابین بکەن، ئێمە چۆن بتوانین بەشێکی خۆمان دابین بکەین هەرچۆنێک بێ، بەڵام دیسانیش بڵێم هەندێ شوێن هەن شاخاوین، سەرماترن، لەوانە بەزەحمەتتر بن، هێشتا بەو هێشتا زستان نەهاتووە نەگەیشتووتە ئەو قۆناغە، بەڵام ئەگەر هەر کاتێ پێویست بێ ئەوەی لە بەردەستە لە ناوچە شاخاوییەکان دابەش دەکرێن، دواتر بۆ ناوچەکانی تریش تا ئەو کاتەش هیوادارین لەگەڵ حکومەتی عێراق بتوانین ئەو بڕەی کە ماوەش بۆمانی بنێرن. ئێمە حەزەکەین هەموو شوێنەکان قیرتاو بکرێن، باسی قەندیل کرا، بەڵام قەندیل بەداخەوە قەندیل ئێستا خۆی بە بەدیلی دەستەڵات دەزانێت، ئیتر ئەگەر لەوێشەوە توانیمان وەزعی ئاسایی بێت و ئاسایشی سنوورەکە بتوانین دڵنیابین لێی، بێگومان شایانی هەموو خزمەتگوزارییەکن و حکوومەتی هەرێم پێویستە ئەو خزمەتگوزارییە بۆ هەموو شوێنەکان بەبێ جیاوازی بگەینێت. خوێندنی ئەلکترۆنی کە بەڕێزێک باسی کرد باش نییە. بەڕێزان ئێمە هەندێک جار خەیاری خراپ و خراپترمان لەبەردەستە، ئەبێ یەکێکیان هەڵبژێرین. لەمەدا ناردنی هەموو قوتابیەک یانیش بابەتی بێباک بوون بەرامبەر بە ڤایرۆسی کۆرۆنا، من پێم وایە ئەمە خراپترین بژاردەیە. بابەتی خراپ ئەوەیە تۆ سیستمەکە بکەیت بە ئەلکترۆنی. ئەگەر هەموو بتوانن بچن لە قوتابخانەکان بخوێنن و مەترسی تەشەنەکردن و بڵاوبوونەوەی ڤایرۆسی کرۆنا نەبێت، بێگومان هەموومان لەگەڵ ئەو بژاردەیەن. بەڵام کە ئەمە هەبێت، ئێمە بەرەو بژاردەی خراپتر هەنگاو دەنێین کە بەداخەوە گیان لەدەستدانە. بۆ پاراستنی قوتابیان و مامۆستایان و کەسوکاری قوتابیان، ئەو بەشەی کە دەکرێ بە ئەلکترۆنی بخوێندرێ، وەزارەتی پەروەردە، وەزارەتی خوێندنی باڵا دوای چەندین توێژ و دراسە و قسەکردن و ڕاوێژکردن بە پسپۆران گەیشتوونەتە ئەم بڕیارە. هیوادارم ئێوە پشتیوانیان بن بۆ ئەوەی بتوانن ئەم قۆناغە بەم ناخۆشییە تێپەڕێنین. ئەگینا ئایا ئەمە بژاردەی ئەفزەلی ئێمەیە؟ نەخیر ناوەڵا. ئێمەش دەمانەوێ قوتابییەکان بتوانن بۆ قوتابخانەکان بگەڕێنەوە. بەڵام سیستمی ئەلکترۆنی بۆ ئەوەی تێکەڵ نەکرێ لەگەڵ سیستمی ئۆنلاین. سیستمی ئەلکترۆنی ئەمەیە هەموو خوێندنەکان بە سیستمی ئەلکترۆنی ئامادە کراون و لەو شوێنانەی کە وەزارەتی پەروەردە ئاماژەی پێدا لەوێ هەن. قوتابیەک یەک جار پێویستە یەک جار پێویستە بچێت ئەم سیستمە داونلۆد بکات. دواتر پێویست ناکا هەموو جارێ ئیلا ئەبێ ئامێری ئینتەرنێتی و هەبێ و نا بچێ خوێند ئەوە بکاتن یانی لە کاتێکی محەدەدە نەخێر قوتابی دەتوانێ هەر کاتێ خۆی ویستی بۆ هەر ماوەیەک کە خۆی ویستی مراجەعەی خوێندنەکەی خۆی بکا بەو شێوازە ئەلکترۆنیەی کە بۆی دابین کراوە یعنی یەک جار و من باوەریش ناکەم ئێ خەڵکێک بتوانێت تەلەفۆنی ئەوەی هەبێ یاری پێ بکا بۆ ناتوانێ خوێندنی پێ بکا یعنی ئەگەر لە هەندێک شوێنیش ناتوانن ئەوە بکەن بژاردەی دووهەمیان خراوەتە بەردەست لەو شوێنانەی کە هیچ جۆرە خزمەتگوزارییەکی ئەلکترۆنی پێناگات، قوتابییەکان دەتوانن بۆ قوتابخانەکان بڕۆن. ئەمە وەزارەتی پەروەردە پێم وایە زۆر بە وردی وردەکارییەکانی خستۆتە ڕوو. ڕێگای دۆلی خەلەکان و کۆیە کە خراپەیان دووسایدی هەولێر کۆیە ئەمە دیسان لەگەڵ وەزارەتی پلاندانان بە پێی ئەولەویاتی وەزارەت و بەرنامەی حکوومەت سەیر دەکەین ئەگینا ئێمە ئامانجمانە بە تایبەتی ژێرخانی ئابووری کە باس دەکەین یەکێکی لەوان ڕێگەوبانەکانن دەمانەوێ هەموو ڕێگەوبانەکان باش بکەین و چاکیان بکەینەوە و لەسەر ئەمەش من نازانم کەی بەڵام ئەزانم بێگومان کە لە بەرنامەکەیاندا هەیە. بەڕێزێک باسی ئەوەی کرد کە هێنانی مادەی کیمیایی لە جیاتی بەنزین لە حکوومەت باسی ئەو بابەتە کراوە لە هەر خاڵێکی سنووری بێ من ناتوانم بڵێم ئەمەیان ئەمەیە بەڵام لە هەر شوێنێک بێ چۆنیەتی دابینکردنی بەنزین کە سەلامەتی هاوڵاتی و بەکاربەرانی لەبەرچاو بگیرێت، ئەمە خراوەتە بەرباس لە لە ئەنجومەنی وەزیرانیش بە تێر و تەسەلی لەسەر ئەو مەوزوعە قسەمان کردووە لە بەتایبەتی ئەوانەی کە مەعنین بە مەوزوعەکە قسەمان کردووە. ئێمە بابەتێک هەیە دەمانەویست ئەمەتان پێ بڵێین کە نامانەوێ نرخی بەنزین لەسەر هاوڵاتی زیاد بکرێت، چونکە بازرگان هەیە دێ فێڵ دەکا ئەم جۆرە مەوادانە دێنێت بە ناوی بەنزین دەیفرۆشێت، چونکە ئەرزانترە لە بەنزین، بەڵام دواتر خۆی سوود دەکا سوود وەردەگرێ. ئێستا ئێمە داوای ئەوەمان کردووە کە لە سێ شوێن کونترۆل بکرێ، ئەگەر هاوردە دەکرێ لە کاتی هاوردەکردنی ئەبێ کونترۆل بکرێ ئەو مەوادە چییە، ئەگەر کە هاوردە دەکرێ دواتر باسی ئەوە دەکرا لە ناو خودی هەرێم دەستکاری دەکرێ و مەوادی تری تێکەڵ دەکرێ کە دەخرێتە ناو ئەو شوێنە شوێنانەی کە بەنزین و نەفتەکەی تێدا هەڵەگرێ مەخزەنەکان لەوێ کونترۆل بکرێ ئینجا لە دوا خاڵ لە بەنزینخانەکانە ئەبێ کونترۆل بکرێ چونکە بەکارهێنەر ئەو کەسەیە کە دەچێ لە بەنزینخانە بەنزینەکە وەردەگرێ. ئینجا لە هەر سێ خاڵ ئێمە داوامان کردووە کە کونترۆلی ئەو مەوادانە بکرێت هەر بۆ زانیاری بەڕێزتان. ئەو پرۆژانەی کە تا ئێستا تەواو نەکراون، ئێمە بەرنامەمان هەیە لە وەبەرهێنان، لە حکوومەت، پێداچوونەوەمان بە هەموو ئەوانە کردووە، ئەو پرۆژانەی کە پێویستە تەواو بکرێن پەلەیان تێدا بکرێ و ئەوانەی تریش لەسەر بە تایبەتی وەبەرهێنەر فەرزمان کردووە لەسەری، چونکە پێشتر ئیمتیازاتی پێدراوە، شوێنی پێدراوە و بەڵێنی داوە، کۆنتراکتی هەیە، ئەبێ کۆنتراکتەکەی خۆی جێبەجێ بکا. ئینجا من نازانم ئەو بابەتەی خۆتان باستان کرد، ئەمەش ئەگەر شتێکی تایبەت بێت دەتوانن دواتر لەگەڵ دیوانی ئەنجومەنی وەزیران قسەی لەسەر بکەن. لەسەر وەرزش وەڵا من خۆشم حەزەکەم ئەوەی پێمان بکرێ بۆ پشتیوانی وەرزش بیکەین. لێژنەیەک پێداچوونەوە لەگەڵ وەزارەتی ڕۆشنبیری و وەرزش دواتر قسەی لەسەر دەکەین بزانین چییە کە بە سیاسی کراوە و چۆن ئەتوانین زیاتر یارمەتی وەرزش بدەین. خوا چیتر ماوە؟ پلەی وەزیفی کە زۆر ماوەیەکە بەدەست هەندێک کەس ماوەتەوە کەی گۆڕانکاری دەکەن؟ هەندێک گۆڕانکاری کراوە. گۆڕانکاری لە ئاستی وەزارەت کراوە، لە ئاستی بریکاری وەزارەت کراوە، لە ئاستی پارێزگار کراوە، لە ئاستی بەڕێوەبەری گشتی کراوە و ئەو شوێنانەی تریش کە پێویستە گۆڕانکاری بکرێت لە کات و ساتی خۆیدا ئەو گۆڕانکاریانە دەکرێن و گۆڕانکاری تەنیا یەکجاریش نابێت لەوانەیە بەردەوام بێت، بەڵام ئەمە پرۆسەیەکە بەپێی پێویستی حکومەت بڕیاری خۆی دەدات لە کوێ ئەو گۆڕانکاریانە بکات. گرنگی بە گوندی سێلکێ و دەڤەری بارزان و سۆران و ئەوانە بدرێ. بەهەرحاڵ ئەمە دیسان دەڵێم بە پێی ئەولەویاتی بەرنامەی وەزارەتی پلاندانانی حکوومەت سەیر دەکەین، لە هەندێک شوێن لەوانەیە پێداویستی زیاتر بێت، بەڵام بێگومان هەموو دەڤەرەکان بۆ ئێمە وەکو یەکوان و ئەوەی پێشمان بکرێ بۆ دابینکردنی خزمەتگوزاری و هەموو گوندێک لە کوردستان نەک دەڤەرێک، ئێمە ئەوەمان ئاواتە، بەڵام تا چەند لە کاتێکدا پێمان دەکرێ ئەبێ ئێوە تۆزێ مراعاتی ئێمە بکەن، چونکە ئێمە ئیمکانیاتی ئێمە و توانای ئێمەش سنووردارە. خوا بزانم تەقریبەن ئەمە کورت ئەمە وەڵامی هەموو بوو نەک بە کورتی. ئینجا هەندێک شتیش ئەگەر کاک قوباد و کاک ئاوات هەبێ بە وەڵام بدەنەوە. زۆر سوپاس. بەڵێ. من سوپاستان دەکەم جارێکی تر بۆ گوێگرتنتان و سوپاسی ڕەخنەکانتان دەکەم و سوپاسی پرسیارەکانیشتان دەکەم. ئێستاش کاک قوباد ئەگەر فەرمووت با ئەویش وەڵامی هەندێک لە پرسیارەکان بداتەوە. زۆر سوپاس بۆ ڕوونکردنەوەکانت. فەرموون بەڕێز جێگر سەرۆکی ئەنجوومەنی وەزیران کاک قوباد. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەندامانی بەڕێز، هیوادارم حەوسەڵەتان مابێت، چونکە منیش هەندێ خاڵم ماوە و بە تەئکید بەڕێز وەزیری داراییش هەندێ ڕوونکردنەوەشی ماوە و داوا لە برای بەڕێزمان کاک دکتۆر ئامانجیش ئەکەین کە هەندێ خاڵتان بۆ ڕوون بکاتەوە. جار یەکەم سەبارەت بە کۆرۆنا، ئێمە زۆر جار باسی خۆپارێزی ئەکەین، لە چوارچێوەی ئەم دانیشتنەی ئەمڕۆ من ژماردوومە لەم قاعەی کە زیاتر لە 100 کەس لێی دانیشتووە 32 تان دەمامکتان بەستووە. ئەمە خۆی لە خۆیدا ئەمە خۆی لە خۆیدا پرسیارێکە کە ئەگەر ئێمە خۆمان پابەند نەبین بەو ڕێکارانە چۆن چاوەڕێ ئەکەین هاوڵاتیەکان پابەند بن بەو ڕێکارانەی کە ئێمە دایانێن. هیوادارم ئێوە هەمووتان سەلامەت بن، فەحستان کردبێ و ئەوان هەند ئەوان هەندێکتان چاک بوونەتەوە، دەستان خۆش بێ ئیشەڵڵا هەر چاکە بنەوە. بەس خۆپارێزی لە خۆتەوە دەست پێ ئەکا، ئینجا حەلەقەی چواردەورت ئینجا فراوانتر. تاریفەی گومرکی بەڕێز سەرۆکی حکومەت باسی کرد، هەر ئەمەیە ئاماژە بۆ بەم کە مەسەلەی چاودێریکردنی جوڵەی بازرگانی ئەوە یەکێک لە خاڵەکانە کە بووەتە خاڵێک لە ڕێککەوتنە کاتیەکەمان لەگەڵ حکوومەتی ناوەندی کە تیمی فەنی هاوبەش پێکەوە هەڵەسن بەم ئیشە. ئێمە سیقەمان بە بڵین ئەو دەروازەکانی خۆمان هەیە کە ڕێک و پێکتر لە شوێنەکانی تری عێراق ئیدارە ئیدارە ئەدرێن. نەخێر کاک هێڤیدار، ئێمە هەر تەنها چاوەڕێ ئەوە ناکەین کە نرخی نەوت زیاد زیاد بێت، چونکە گەر وا بێت ئەگەر ئێمە تەنها پشت ببەستین بە داهاتی نەوتەوە سبەینێ نەوت قیمەتەکەی کەمە بێتەوە و دیسان وەکو مار و پەیژەکە ئەگەڕێینەوە بۆ ئەم ڕۆژەی کە ئێستا دیسان تیاین. بۆیە لە پاڵ پەرەپێدان بە نەوت ئەبێ وەکو چەندین جار باسمان کردووە لەم دانیشتنە گرنگی بدەین بە کەرتەکانی تر بۆ ئەوەی سەرچاوەی داهاتی ئێمە هەمەجۆر بێت. ئێمە تەنها ئەو کاتانە ناچین بەرەو بەغدا کە وەزعی هەرێم خراپ بێت. پێم وایە ئەمە زۆر جار ئەو ئیتیهامە، ئەو تۆمەتە ئەخرێتە پاڵ ئێمەوە کە نەوت دائەبەزێ ئێوە ئەچن ڕێ ئەکەون لەگەڵ بەغا، کە نەوت بەرزە بێ ئێوە بێ منەتە بن و ئیشی خۆتان ئەکەن. ئێمە ئەو کاتەی کە ئێمە ڕێککەوتنێکی بیداییمان واژوو کردبوو لەگەڵ حکوومەتی ناوەندی، نازانم بۆ خۆم قسە ئەکەم. سپاس. ئەو کاتێک ئێمە ڕێکەوتین، ڕێککەوتنێکی بیداییمان هەبوو لەگەڵ حکوومەتی ناوەندی، مانگی دوانزەی 2019 بوو. ئەو کاتە سعری نەوت لە بازاری جیهان لە بینی 60 و 70 دۆلار بوو. بۆیە ئەگەر ئەوە مەوزوعەکە بێ، ئەو کاتە ئێمە هیچ پێویست نەبوو بچین، ئەگەر ئەوە پێوەرەکە بێ. بۆیە کە ئێمە لەو کاتەیە چوین و ئەو کاتەش ئێمە ئامادە بووین نەک تەنها 50 دەرسەدی داهاتی غەیرە نەوتیەکان بنێرینەوە بۆ بەغا، بەڵکو ئامادە بووین 50 دەرسەد یا 250 هەزار بەرمیلی نەوت یان ئیراداتی ئەو 250 هەزار بەرمیل نەوتە ڕادەستی حکوومەتی عێراقین و ئێستەش بە هەمان شێوە ئێمە ئەو ئامادەبوونەی خۆمانمان دەربڕێوە وەکو حکوومەتی هەرێمی کوردستان کە هەم داهاتی نەوتەکە بێ یان نەوتەکە خۆی بێ و داهاتەکانی کە غەیری نەوتن بەپێی یاسا، بەپێی یاساکان و بەپێی دەستور بەشدار بین لە ڕادەستکردنی ئەو داهاتانە بە مقابل بە وەرگرتنی تەواوی شایستە دارایەکانی خۆمان وەکو هەرێمی کوردستان. مەسەلەی کۆمپانیاکان گەنجی خۆماڵی دامەزرێنن، ئەوەش کاک مەسرور وەڵامی ئەوەی دایەوە. ئەوە یەکێک لە سیاسەتەکانی ئێمەیە، هەم لە نەک تەنها لە کەرتی نەوت بەڵکو لە هەموو کەرتەکانی تریشە و ئەمە یەکێک لەو شتانەیە کە بە تایبەت کە کۆمپانیا بیانیەکان یەنە کوردستان و شێوازی کارکردن و ئیدارەدانی خۆیانیان هەیە کە گەنجی خۆمان لەگەڵیان کار بکەن، شێوازی بەڕێوەبردنی ئەوانیش وەرەگرن، فێرەبن. بۆیە ئەمە بۆ خۆمان و بۆ گەنجەکانیشمان باشن کە هاوشان لەگەڵ کۆمپانیا بیانیەکان و کارمەندە بیانیەکان ئیش بکەن بۆ وەرگرتنی ئەو ئەزموونەی کە پێویستە. سەبارەت بەو مستەشارانەی حکوومەتی پێشووی عێراق کە مووچەی شەهیدان وەرەگرن، ئەگەر هەر کەسێک ناوێکی هەبێ کە کەسێک بێ شایستە نەبێ لەسەر بە ناوی پیرۆزی کەسوکاری سەربەزی شەهیدان مەعاشێک وەرەگرێت، داواتان لێ ئەکەم ئەو ناوەمان بدەنێ، ئێمە بەدواداچوونی بۆ ئەکەین و هەر کەسێک بە ناشایستی ئەو مووچەیە کە منحەیەکی پیرۆزە وەرەگرێت، ئێمە هەموو ئیشێکەکەین بۆ ئەوەی ئەوەیان لێ ببڕین. مامۆستا ئەبوبەکر کە خۆی لێرە نییە، داوامان لێ ئەکا سنگمان فراوان بێ و ڕووبەڕووی ڕەخنە ببینەوە. بەڵێ بەڵێ، ئەمە سنگمان فراوانە و تەحەمولی ڕەخنەشەگرین. هیوادارم ئێوەش تەحەمولی وەڵامە دوور و درێژەکانی ئێمەش بگرن. خۆزگە خۆی لێرە بوایە کە گوێ لە وەڵامەکانمان بگرێت. برایەکی بەڕێزی منە، کەسێکە زۆر ڕێزی تایبەتم هەیە بۆی، بەس حەزمە کرد لێرە بمایەوە تاکو گوێی لە وەڵامی ئێمە ببوایە. چوو بێ بۆ نوێژ کاک قوباد. خوا قبوڵی کا. بەڕێزێک باسی ئەوەی کە 5 ملیار دلار لە تورکیا قەرز کراوە، ئەو ڕقەمە دروست نییە، زۆر کەمترە لەوە، ملیارێک و 120 کە وەکو کاش قەرز کراوە لە تورکیاوە. ئەو بڕیتر کە ئیلتیزامێکی داراییە لەسەر هەرێمی کوردستان بۆ بەکارهێنانی بۆریەکەی تورکیا و کۆمپانیاکانی کە خزمەتگوزاری ئەگەیەنن لە مینەی جەیهان کە ئێمە پارەی ئەوانمان نەدابوو بۆ ماوەیەکی زۆر، ئێستا بەرەبەرە ئەو قەرزامان ئەدایەوە تاکو ئەو کاتەی کە حکوومەتی تورکیا بە سوپاسەوە وتیان لەبەر ئەو قەیرانەی کە ئەمجارە تووشی بوونە پێویست ناکە ئەو قەرزە بدەنەوە. لە ئێمە خۆش نەبوونە، بەڵکو مدەتێکیان داوە بە ئێمە تاکو ئیدارەی ئەم قەیرانەی ئێستا بین، ئەو کاتە دوای مەجبورە بینەوە شایستە دارایەکانیان بدەینەوە. شیرین خان باسی هەلی کاری کرد و پاشەکەوت. وەڵا ئێمە لە بیرمە خۆشحاڵ بووین کە بڕیاری پاشەکەوتمان هەڵوەشاندەوە و ئەوە یەکێک لە دەستکەوتەکان بوو لەو کاتێک کە ئێمە ڕێککەوتین لەگەڵ حکوومەتی ناوەندی و داهاتی هەرێم زیادی کرد و ئەمانتوانی تەواوی مووچەی مووچەخۆرانی هەرێمی کوردستان بدەین، بڕیاری پاشەکەوتمان هەڵگرت. بۆیە شتێک نەما لە کوردستان بە ناوی پاشەکەوت. ئەمڕۆ دۆخێکی جیاوازە، دۆخێکی کاتیە، دڵنیام ئەم دۆخەش تێئەپەڕێ و. وەزعی مووچەخۆری هەرێمی کوردستانیش چاک دەبێتەوە. سەبارەت بە هەلیکار، ئیش زۆر کراوە لە مەجالی زیادکردنی هەلیکار لە بوارەکانی کشتوکاڵ، لە بوارەکانی پیشەسازی، هەندێ پرۆژەی گەورە ئیشی لەسەرا ئەکرێ، پرۆژەی گەشتیاری دوکان کە ڕەنگبێ هەزاران هەلیکار بڕەخسێنێ، پرۆژەی ستراتیجی 20 بیستی سلەیمانی کە ئەوە دڵنیام هەزاران هەلیکار ئەڕەخسێنێ، پرۆژەی کشتوکاڵی کە هەر لێرە باس کرا لە هەم لە دهۆک، لە هەولێر، لە هەڵەبجە، لە گەرمیان، لە سلەیمانی، ئەمانە هەموویان بەرە بەرە گەر ملاحەزە بکەن پرۆژەی گەورە و مامناوەندین، هەر یەکەیان دڵنیام مەجموعەیەک هەلیکار ئەڕەخسێنێ بۆ ئەو کەسانەی کە بەدوای ئیشا ئەگەڕێن. ئەولەویەتی حکوومەتەکەمانە و خۆشم لە نزیکەوە متابعەی ئەو پرسە ئەکەم. بەڕێزێک پرسیاری کرد ئایا حکوومەت تیمی پسپۆڕی هەیە؟ بەڵێ تیمی پسپۆرمان هەیە، هی بیانی، خەڵکی خۆماڵیشمان هەیە، خەڵکیشمان هەیە کە ئەم دۆخەی پێشتر بینیوە و ئەتوانێت سوود لە ئەزموونی پێشووی خۆی وەربگرێ بۆ ڕووبەڕووبوونەوەی. بەڵام ئەبێ یەک حەقیقەتمان لەبەر چاو بێ، ئێمە وڵاتێکی سەربەخۆ و خاوەن سیادە نین تاکو وەکو وڵاتێکی تر بەراورد بکرێین لە چۆنیەتی ڕووبەڕووبوونەوەی قەیرانێکی وەکو ئەوەی کە ئێستە ئێمە تووشی بووینە. وڵاتێک کە سیادەی خۆی هەیە پێنج کەرەستەی لەبەردەستایە بۆ ئیدارەدانی قەیرانی دارایی و ئابووری. سیاسەتی نەقدی هەیە، سیاسەتی قەرزی هەیە، پەیوەندی فەرمی هەیە لەگەڵ ڕێکخراوانی نێودەوڵەتی وەکو سندوقی نەقدی دوەلی لەگەڵ World Bank کە مساعداتی گەورەی نێودەوڵەتی وەرەگرن. سیاسەتی تەقەشۆف و زیادکردنی داهات و کەمکردنی خەرجیان هەیە و چاکسازیان هەیە. ئێمە لە هەرێمی کوردستان دوو ڕوبعێکمان هەیە لەم پێنجە. سیاسەتی خەرجی و داهاتمان هەیە، ئەوە هەوڵێین داهات زیاد کەین، هەوڵێین خەرجی کەم کەین. چاکسازیمان هەیە و شتێک قەرزیش، سیاسەتی قەرزمان هەیە، بەڵام نەوەکو وڵاتێکی تر کە بتوانێ بە شێوەیەک بچێ قەرزێکی 5، 6، 7 ملیار دۆلاری وەرگرێ بۆ ئێستا وەکو عێراق محاوەلەی بۆ ئەکا لە دەرەوە 5، 6 ملیار دۆلارێک وەرگرێ بۆ پڕکردنەوەی عیجزەکانی خۆی. ئێمە ئەو کەرەستانەمان لەبەردەستا نەبووە، نە 2014 ئەوەمان لەبەردەستا بوو، نە ئێستا ئەمانەمان لەبەردەستایە، تەنها ئەو دووە نەبێت لەگەڵ بەشێک کە پەیوەندی بە قەرزەوە هەیە. بۆیە هەندێ جار ئێمە خۆمان وەکو دەوڵەتێک سەیری خۆمان ئەکەین، هەندێ جار خۆمان وەکو چەند محافزەیەک سەیری خۆمان ئەکەین، هەندێ جار ئێمە خۆمان وەکو هەرێمێک سەیری خۆمان ئەکەین. لە ڕاستیدا خۆمان لە خۆمانمان تێک داوە کە هەندێ جار تەسەروفاتمان وەکو دەوڵەتێکە، هەندێ جاریش لەسەر ئاستی محەلیا کارەکەین. بۆیە ئێمە ئەمە یەکێک لە کێشەکانە کە هەمانە لەگەڵ حکوومەتی ناوەندی، ئەمە یەکێک لەو کێشانەیە کە ئەبێ ڕێکی بخەینەوە. ئایا هەرێمی کوردستان دەسەڵاتەکەی لە کوێ دەست پێ ئەکا، لە کوێ کۆتایی دێت، لە چوارچێوەی دەستووری عێراقا ئێمە لە کوێین، ئێمە چین؟ ئەو کاتە ئێمە بە پێی ئەو دەسەڵاتەی خۆمان ئەتوانین مامەڵە لەگەڵ ئەم دۆخانە بکەین کە ڕووبەڕوویان نەبینەوە. ئایا پلانی بی بۆ ڕێککەوتن لەگەڵ بەغدا چییە؟ پلانی بی بۆ ڕێککەوتن لەگەڵ بەغدا هەر ڕێککەوتنە لەگەڵ بەغدا، هەر ئەو پلانە، پلانی بی هەر ڕێککەوتنە لەگەڵ بەغدا. لە پاڵ ئەمەشە ڕێکخستنی نێو ماڵی خۆمان، ڕێکخستنی ئیداری، ڕێکخستنی مالی، ڕێکخستنی سیاسی، ڕێکخستنی ئەمنی، ڕێکخستنی کۆمەڵایەتی، ئەمانە ئەبێ بیکەین. بەڵام ئەبێش ڕێشکەوین لەگەڵ بەغایە، عێراقیش ئەبێ ڕێکەوێ لەگەڵ ئێمەیە. خۆ مەسەلەکە هەر یەکلایەنە نییە، عێراقیش ئەبێ ڕێکەوێ لەگەڵ ئێمەیە، لە مەسڵەحەتی درێژخایەنی عێراق ڕێکەوێ لەگەڵ ئێمەیە، فشارێکی زۆری نێودەوڵەتیان لەسەرایە بۆ ئەوەی ڕێککەون لەگەڵ ئێمەیە، فشاری نێودەوڵەتی لەسەر ئێمە هەیە بۆ ئەوەی ڕێکەوین لەگەڵ ئەوانە. بۆیە ئەمە شتێک نییە کە هەر لەسەر ئێمەیە، ڕێککەوتن وەکو کاک مەسروری ئاماژەی پێدا، ڕێککەوتن ڕێککەوتنە لە بەینی دوو یان چەند لایەکدا. چەند بەڕێزێک باسی فرە مووچەییان کرد، ئەبێ لەبەر چاومان ڕوون بێ هەندێ فرە مووچەیی هەیە کە قانونییە، بەپێی یاسا ڕێکخراوە. ئێستا یەکێک ئەتوانێ فەرمانبەر بێ و زیندانی سیاسی بووبێ و وارسی شەهید بێت و لە هەمان کاتا کەمەندامێکی سەنگەریش بێت. ئەوە ئەو کاتە ئەو فەرموو مەعاشێک و چەند منحەیەکی وەرگرتووە هەمووی بە یاساش ڕێکخراوە. گوناحی ئەو کەسە چییە وارسی شەهیدە؟ گوناحی ئەو کەسە چییە کە مەندامی سەنگەرە؟ گوناحی ئەو کەسە چییە کە زیندانی سیاسییە؟ یانی ئێمە ئەبێ تۆزێک واقعی سەیری مەوزوعەکان بکەین. ڕاستە یاسای چاکسازی هەندێ هەندێ بڕگەی تایە کە پێویستە کە پیاچوونەوەیەک بەمەیا بکەین، بەڵام لە عەینی کاتیشا لە یاسای چاکسازی هەندێ ئەو فیئانە پارێزراون. بۆیە هەر لەبەرئەوەی کە یەکێک زیاد لە مووچەیەک وەرەگرێ نابێ بی بڵێین ئەمە گەندەڵییە، نابێ بڵێین ئەمە غەدرە، نابێ بڵێین ئەمە ناحەقییە. ئەمە ببورن بەس ئێمە لە وڵاتێک ئەژین کە مێژووەکەمان پڕ بووە لە نەهامەتی، بۆیە ئەبێ ئەوەمان لەبەر چاو بێ. لە هەمان کاتیشا زۆر جار باسی ئەو بەڕێزانە ئەکەن کە تەقاعودی لە وەرەگرن و لە دەرەوەی وڵاتیشا ئەژین، ئەمەش گەندەڵی نییە. ڕەنگ بێ تاک و تاکی تیا بێ کە بە ناحەقی مەعاشێکی بۆ بڕاوەتەوە، بەس چەندین فەرمانبەری دێرینمان هەیە کە ئێستە لە دەرەوەی وڵاتن. ئێ خۆ نابێ ئێمە مەعاشیان ببڕین لەبەرئەوەی کە ئێستە لە دەرەوەی وڵات ئەژین. مۆزەف بوونە، خزمەتی خۆیانیان کردووە لە حکوومەت، ئێستە بڕیارێکیان داوە لە دەرەوەی وڵات ئەژین. بۆیە حەزەکەم تۆزێ بە ویژدانەوە تەقیمی ئەم بابەتانە بکەین. باسی مەرزی سازان کرا، زۆر زەرورە و ئێمەش پشتیوانی ئەوەین کە ئەمانە ببن بە مەرزی فەرمی، بەڵام ئەمە پێویستی بە ڕێککەوتنە لە بەینی کۆماری ئیسلامی ئێران و عێراق. ئەمە ئەو دوو وڵاتە ئەبێ ڕێککەونە سەری، ئیجرائاتەکەش ئێمە بەشێکین لە جێبەجێکردنی ئەو ئیجرائاتە. پرۆژەی تۆقوتیش باس کرا. سندوقی خانەنشین و یاسای خانەنشینی حەزەکەم برای بەڕێزم کاک دکتۆر ئامانج بە ئیجازەی سەرۆکی پەرلەمان ئەو باسی ئەو دوو بابەتە بکرا بکا لەگەڵ مەوزوعی شەفافیەت لە نەوت و مەسەلەی قەرزەکان. پلە بەرزکردنەوەکانەوە باس کرا ئەوەی کە یاسایی بێت ئێمە ئەیکەین، بەس حەزەکەم یانی یەک شتیشمان زۆر جار باسیەکەی نێوخۆی خۆشمان حەزەکەم ئێوەش ئاگادار بن ئێمە لە ئێمە لە جەیشی ئەمریکا لیوا و عەمیدمان زیاترە بۆیە لە سینیش زیاتریشە بۆیە ینی ئیتر ئەگاتە حدێک کە ئیتر ینی ڕەنگ بێک بە پێی قانونەکە کەسێک مستحق بێ بکرێ بە لیوا بەڵام ئیتر ئەم هەموو ئەبێ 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 میلاکەکە بۆش بێ بۆ ئەوەی ئەم بەڕێزە تەرفیع بکا و بچێتە ئەو شوێنە و یانی ئەگەر تەرفیعێکی فعلی هەبێ میلاکێک بۆش بێ ئەچێتە ئەو شوێنە ئەو کاتە ئەتوانین داڵەکەی بۆ بخەینە سەر شانی بەڵام یانی ئەبێ حەجمی خۆشمان تۆزێ بزانین. ئاشنا خان وەڵا پرسیارێکت لێ کردم وتت مەوزوعی خۆم لادا لە پرسی ئاسەواری دوو ئیدارەی وەڵا خۆم لا نەدا ببورە قەیرانی ئاو توزێک سەرمی لێ شێواند لەبیرم چوو وەڵامی ئەوەیان بدەمەوە بەڵێ ئەوە هەیە تەبعەن ئەمە پێویست ناکە هەمووتان باش دەزانن کە ئاسەواری دوو ئیدارەیی هەیە و باشیش دەزانن کە حتا کە حکوومەت یەکی گرت ئەگەر لە بیرتان بێت چوار وەزارەت جارێ یەکی نەگرت ماوەی ویست وەزارەتی ناوخۆ وەزارەتی پێشمەرگە وەزارەتی عەدل لەگەڵ وەزارەتی مالی ئەوە ئەو دوو وەزە ئەو چوار وەزارەتە چەند ساڵێکی ویست تاکو یەکیان گرتەوە و ئێستەش لە هەندێک لەوانە ئێستا توان بڵێم لە هەندێکی ئێستا ڕەنگ بێ زۆر مشکلە نەبێت لە وەزارەتی عەدل ڕەنگ بێ زۆر تەبیعی بووبێتەوە بەس لە هەندێک وەزارەتەکانی تر ئەوە ئەوەش هێشتا ماوە ئەوەش هێشتا ماوە دوو ئیدارە کە ساڵ لە دوای ساڵ گەورەترە بوون و گەورەترە بوون و دوو ئیدارە کە ساڵ لە دوای ساڵ منافەسە یەکتریان نەکرد بە دامەزراندنی خەڵک و بە گەیاندنی خزمەتگوزاری کە یەکی گرتەوە، بێگومان ئەمە بە ساڵێک دوان پێنج ڕەنگ بێ بە تەواوەتی ئاسەواری ئەوە، من باسی هەر مەوزوعی براکوژیەکە ناکەم، هەر ئەوە ئەوە مەوزوعێکی ترە، هەر لە ڕووی ئیداریەوە بەستنەوەی دوو ئیدارە کە هەر یەکە ڕێکارێکی جیاوازی هەبوو، هەر یەکە سیستمی نەسریەی جیاوازی هەبوو، هەر یەکە سیستمی موخەسەساتی جیاوازی هەبوو، بەستنەوەی ئەمە ئیشێکی ئاسان نییە، ئیشی لەسەر کراوە، هەنگاوی زۆر باش چووەتە پێشەوە و ڕەنگبێ من یەکێک لەو کەسانە بووبم کە شانازیشی پێوە ئەکەم کە زۆر جار ئیشم کردووە، سیاسەتم ڕوون بووە لەسەر پاراستنی قەوارەی هەرێمی کوردستان و یەکپارچەیی هەرێمی کوردستان و لە کاتە حەساسەکانا من بوومە کە لێرە وجودم هەبووە و هەموو کاتێک دژی دوو ئیدارەیی وەستاومەتەوە و دژی جیاکردنەوەی هەرێمی کوردستان وەستاومەتەوە و ئێستا چۆن دوێنێ چۆن بووم ئێستەش وا ئەبم و سبەینێش هەر وا ئەبم. باوەڕم بە هەرێمی کوردستانە. من من خەڵکی کوردستانم خۆشبەختانە تێکەڵاویشم خزمم هەیە لە زاخۆ خزمم هەیە لە کۆیە خزمم هەیە لە کەرکوک خزمم هەیە لە سلەیمانی من توزێ جۆکەرم یانی ئەتوانم بچمە هەر شوێنێکە ئەتوانم خەڵکی ئەو ئەو شوێنە بم بۆیە. ئێمە ئیش لەسەرەوە ئەکەین، ئێوەش هاوکارمان بن، ئێوەش هاوکارمان بن، جەوێکی سیاسی دروست کەین لەم کوردستانە، با سیراعی سیاسی هەبێ، با ڕکە با منافەسەی سیاسی هەبێت، بەڵام با یەک کوردستانمان خۆش بوێ. شتێکی خراپ لە دهۆک ڕووئەیا با ئەو بەڕێزەکانی گەرمیان و هەڵەبجە و سلیمانی خەمی خەڵکی دهۆک بخۆن. تێکەڵاویمان نەماوە، ئالیەتی تێکەڵاویمان نەماوە، هەموو شتێکمان وا لێ کردووە جیا بووەتەوە. لە چ مەجلیسێک هەیە ئێستا ئێوە ڕەنگ بێ تاکە مەجلیس بن کە چەمچەماڵییەک و ئاکرەییەک بتوانن لای یەک دابنیشن. ئەو ڕەفاقەتە دروست کەن لە بەین خۆتانا، دوای بۆتان دەرەکەوێ چەمچەماڵی چۆنن و ئاکرەیی چۆنن. بۆیە زاخۆ چی لە هاتووە زاخۆ؟ هەی. بالضبط ئەبێ تێکەڵاوی هەبێ ئێمە ئەبێ ئەبێ خەڵک دروست ئینجا ئەوە دکتۆر دکتۆر کە دکتۆری ئیتر دکتۆری ئینجا لە دهۆک ئیشەکەی لە دک لە لە هەڵەبجە ئیشەکەی لە لە گەرمیان ئیشەکەی تۆ دکتۆری ئەوە پیشەیەکە پیشەیەکی پیرۆزیە بۆیە ئەمە ئەمە حزب لایەنە سیاسیەکان ئێوەی پەرلەمەنتاری بەڕێز فراکسیۆنە جیاجیاکان هاوکارمان بن فەرهەنگی خۆشەویستی بۆ کوردستان شۆڕ بکەینەوە. با هەر کەسە حزبی خۆی خۆش بوێ و منافەسەی حزبایەتی خۆی بکا و ناوچەکەی خۆشی خۆش بوێ، بەڵام فەرهەنگی کوردستانی بوونمان توزێ تۆختر بکەین. یەک نەگرتنەوەی هێزی پێشمەرگە، ئەمەش یەکێک لە خاڵەکانە کە بێگومان شتێکی ئاسان نییە، بەڵام وەزارەتی پێشمەرگە دەستی بە بەرنامەیەکی چڕ و پڕی چاکسازی کردووە کە ئەو بەرنامەیە ڕەنگە بریتی بێت لە 31 خاڵی جیاواز کە لەگەڵ هێزی هاوپەیمانان، بەریتانیا، ئەمریکا، هۆڵەندا و ئەڵمانیا، هاوکارن لەگەڵ وەزارەتی پێشمەرگە بۆ چاکسازی لە وەزارەتی پێشمەرگە، لە هەیکەلیەتی وەزارەتی پێشمەرگە، لە دانانی نەخشەی ئەمنی هەرێمی کوردستان، لە پیاچوونەوە بە هەموو هێزەکانی هەرێمی کوردستان، ڕێکخستنەوەی هەیکەلیەتی هێزەکانمان حەتا ئەگاتە یەکخستنەوەی هێزەکان، بە مەعنای یەکخستنەوە نەوەکو ئەوەی کە تۆ فەوجێک لە بادینانەوە ڕەبت کەی لەگەڵ فەوجێک لە گەرمیانەوە، بەڵکو هەیکەلیەتەکە بە شێوەیەک یەک بێ تاکو یەک هێزی پێشمەرگەمان هەبێ، یەک ئەمر کە شۆڕ بێتەوە هەموو هێزەکانمان بگرێتەوە. ئەو بەرنامەیە وەزارەتی پێشمەرگە دەستی پێی کردووە، ئێمەش هەموومان پشتیوانی وەزارەتی پێشمەرگەین، داواکارم ئێوەش پشتیوان بن و لەسەر خەت بن لەگەڵیانە بۆ جێبەجێکردنی ئەو بەرنامەیە. دابەشکردنی زەوی بە شێوەی نایاسایی، بەڵێ زۆر جار تەجاوزات هەبووە و هەیە، بە داخیشەوە هەر ئەبێت، ئیشی ئێمەیە ڕووبەڕووی ببینەوە بە هەموو جۆرێکەوە، ئیش زۆر کراوە بۆ هەندێ لەو تەجاوزاتانەی کە ئیتر بوونە بە ئەمری واقع و بوونە بە شار و شارۆچکە لە سەرتاپای کوردستان، لە هەمان کاتیشدا زۆر جار ئەبیستین بە ناوی هێزێک، بە ناوی پێشمەرگە، بە ناوی کەسێک پارچە عەرزێک دابەش ئەکرێ و لەپڕ شۆفڵ و شتی وا ئەچنە ئەوێ و ئیشی خۆیان ئەکەن، ئەمانە زۆر ئەبیستین، هەندێک لە ئێوەی بەڕێز زوو زوو ئاگادارمان ئەکەنەوە کە گوێبیستی حاڵەتی ئاوها ئەبین، من خۆم ئەمەوێ ئاگادارتان بکەمەوە کە لە مانگی پێنجی ئەمساڵەوە لیژنەیەکمان پێکهێناوە بە تایبەت لە سلیمانی بۆ بۆ ئەم مەوزوعە زۆر بە جدی لەسەر ئەم مەوزوعە ئیشمان کردووە خۆم لەسەر خەتم لەگەڵ ئەو لیژنەیە کە لیژنەیەکی ئەمنیە حاڵەتەکان یەک جۆر نین حاڵەتەکان جۆراوجۆرن هەندێک لەوانەی کە باس کراوە پێشووتر عەرزەکان خۆیان هی پێشمەرگە بوونە هی بڵێین وەزارەتی پێشمەرگە بووە کە ئەمە دابەش کراوە بەسەر کەسوکاری سەربەرزی شەهیدان ئێمە تەدەخولمان کردووە تیا ئیشەکە تاکو بە فعلی بزانین ئایا ڕێگا ڕێکارە قانونیەکانی ئەم ئیشە چۆن بوونە شارەوانی چ دەورێکی هەبووە لەم مەوزوعە ئایا ئەو کەسانەی کە عەرزەکانیان بەسەرا دابەشەکرێ بە فعلی کەسوکاری سەربەرزی شەهیدانن یان یان نە و ئەوانەی کە بە ناقانونی کراون ئێمە وەستاندوومانن و حەتا گەیشتووەتە ئەوەی کە بەهێزیشمان بەکارهێناوە بۆ ئەوەی بیانوەستێنین و لەسەر خەتین لەسەر ئەم مەوزوعەیە و بە جدی وەرمان گرتووە و خۆشم لەسەر خەتم لەسەر ئەم ئەم مەوزوعە. سەبارەت بە حکوومەتی ئەلکترۆنی بەڵێ ئیشی تیا کراوە و ئیشی تیا ئەکەین و ئەمە چەند قۆناغێکی هەیە و ئەگەر ئیجازەم بدەنێ تۆزێک بە وردتر بۆتان شەرحکەین حەزەکەم زۆر جار باسی حکوومەتی ئەلکترۆنی ئەکەین ئەوە شتێکی زۆر زۆر گشتگیرە منەمێ دابەشی کەم بەسەر دوو جانبی جیاواز یەکەم ئیشی حکوومەت لە بین خۆیە لە ڕووی پەیوەندی لە ڕووی کتاب لە ڕووی. ئیدارەی وەزارەت و لە ڕووی ئیدارەی بڵێین دام و دەزگاکانی حکوومی بە ئیلکترۆنی کردنیان ئەمە شتێکە، بەڵام گەیاندنی خزمەتگوزاری لە ڕێگای ئیلکترۆنیەوە ئەمە شتێکی ترە. هەر وەزارەتێک ئێستا بە تەنسیق لەگەڵ فەرمانگەی تەکنەلۆژیا و زانیاری ئێستا خەریکین دانانی نەخشەیەکین بۆ ئەوەی چۆن ڕزگارمان بێ لە کیتاب، لەو نووسراوەی کە تا ئەگاتە لای ئێمە 36 هامشی جیاوازی لەسەرە، تا نووسراوەکە ئەگاتە لای ئێمە هەر ناتوانین ناوەڕۆکی نووسراوەکە بخوێنینەوە لەبەر ئەم هەموو هامشانە. لەگەڵ فەرمانگەی تەکنەلۆژیای زانیاری ئێستا ئیش لەسەر سیستمێک ئەکەین بۆ ئەوەی سیستمێکی کارگێڕی دیجیتاڵیمان هەبێ تاکو بە ڕێگایەکی دیجیتاڵی کە ئەمنی بێ و خێرا بێ بتوانین کتابەکان لە بەینی وەزارەتەکان و دامودەزگاکانی حکوومەت هاتوچۆیان پێ بکرێ و مۆر و پەسەندکردنی خۆیانیان هەبێ وەکو سادرە و واردەی کە ئێستا هەیە و بە سجل ئەکرێ ئەو سجلە بکرێ بە سیستمێکی ئەلکترۆنی. ئەمە لەلایەکەوە، لەلایەکی ترەوە کە ئیشی لەسەر ئەکەین مەوزوعی گەیاندنی خزمەتگوزاریە لە ڕێگایەکی ئەلکترۆنی. تامان ئێمە پێشتر تۆزێ ئاماژەم پێدا، بەڵام ئێستا حەز دەکەم تۆزێ بە تەفاسیلتر بۆتان باس کەم. ئێمە هاتووین تەقیمێکی ئیش و کاری حکوومەتمان کردووە. حکوومەت چی ئەکا؟ حکوومەت دوو جۆرە خزمەتگوزاری ئەگەیەنێ بە کۆمەڵانی خەڵک. هەندێکی گشتگیرن، کارەبا عامە، هەندێکیشی تاکە، دەرکردنی مۆڵەتێکی شۆفێری. ئەمە پەیوەندی مەعاملەیەکی تاکیە لە بەینی هاوڵاتیەک و دامودەزگایەکی حکومی. ئەوانەی گشتیەکان بخەرە لایەکەوە جارێ، کارەبایە، ئەمنیەتە، ئاسایشە، ئاوە. ئەوانەی کە خزمەتگوزاری تاکین، ئەمانە نزیکەی 403، 407 خزمەتن. هەموو وەزارەتەکان ئەگرێتەوە، هەموو هەرێمی کوردستان ئەگرێتەوە. ئێمە هاتووین لەگەڵ هەموو وەزارەتەکان کۆبووینەتەوە، داوامان لێکردوون یەکە بە یەکە خزمەتەکانمان بۆ بنێرن، ئەو ڕێکارانە چین کە ئەمڕۆ پەیڕەوەکرێن بۆ گەیاندنی ئەو خزمەتە، هەنگاوەکان چین، چەندن، بە چەند ڕۆژ ئەو خزمەتە بەپێی ڕێنماییەکە بە چەند ڕۆژ ئەو خزمەتە ئەبێ بگەیەنرێ بە هاوڵاتیەکە، کولفەی ئەو خزمەتە چەندە، چەند بەڕێوەبەرایەتی لەو وەزارەتە ئەبێ ڕەزامەند بێ، چەند بەڕێوەبەرایەتی لەسەر ئاستی حکوومەت ئەبێ ڕەزامەند بێ، چونکە هەندێک خزمەت ڕەبتی بە چەند وەزارەتێکەوە هەیە. ئەم نەخشەیەمان لەبەر چاوە ئێستا و تۆڕێکە کە زۆر معقدە، زۆر ئاڵۆزە. بەڵام ئێستا ئێمە یەین یەکە بە یەکە یەین هەوڵەین ئەگەر خزمەتێک دەرکردنی مۆڵەتی یان نوێکردنەوەی مۆڵەتی شۆفێری دائیما ئەم نمونەیە بەکارەهێنمەوە نوێکردنەوەی مۆڵەتی شۆفێری ئەمڕۆ بەو سیستمەی کە ئێستا هەیە بە 17 هەنگاو تۆ ئەتوانی مۆڵەتی شۆفێری نوێ بکەیتەوە 17 هەنگاو. ها خۆشتان ئەمەتان بینیوە ئەچنە دائیرەیەک لە پەنجەرەی یەک ئەچن بۆ پەنجەرەی دوو لە پەنجەرەی دوو ئەچن بۆ پەنجەرەی سێ لە پەنجەرەی سێ ئەچن بۆ پەنجەرەی پێنج لەوێ پێتان ئەڵێ نا ئەمەتان بە غەڵەتی کردووە ئەتان ئەنێردرێنەوە بۆ پەنجەرەی دوو وەکو مار و پەیژەکەیە ئەم سلسلە ئەبێ پیایا بچن. ئێمە ئێستا دێین لەگەڵ وەزارەت بە وەزارەت یەینەوە ئەڵێن باشە بۆ حەڤە هەنگاوی ئەوێ بۆ نوێکردنەوەی مۆڵ ئەمە دەرکردن نییە نوێکردنەوەی مۆڵەتی شۆفێریە وەرە وەزارەتی ناوخۆ هاتوچۆ وەرن دانیشن ئەم حەڤەیە بکەن بە دوو هەنگاو بکەن بە سێ هەنگاو چی پێویستە بکرات چی پێویستە ئێمە بکەین بۆ ئەوەی ئەو هەنگاوانە کەم بکەینەوە. ئەو کاتەش ئێمە ئەو کاتە یارمەتیدەرە بێ بۆ ئێمە بۆ ئەوەی حەجمی حکوومەتەکەمان بگونجێنین لەگەڵ ئەو ئەرکەی کە پێی ئەسپێردرێت. بۆیە ئەم پرۆسەیە بەردەوامە. ئێمە پێشەوەی ئەو خزمەتانە بە ئەلکترۆنی بگەیەنین، جارێ یەکەم لە ڕێگا ڕێنماییەکەیەوە ئەبێ ڕێکی بخەینەوە. چونکە ئەوەی کە ئەگەر ئێستا هەیە بە ئەلکترۆنی بکەین ئاڵۆزتر ئەبێ. و ئەمەمان تاقی کردەوە لە تۆماری کۆمپانیایە، پێشتر وەزارەتی بازرگانی هات لەگەڵ وۆڵد بانک ئیشی کرد بە دیجیتاڵ کردنی پرۆسەی تۆمارکردنی کۆمپانیا، پێشتر 26 هەنگاوی ئەویست کە دیجی کە کردیان بە ئەلکترۆنی 26ەکە بوو بە 31 هەنگاو، چونکە پرۆسە وەرەقەکە هێشتا مابوو، یەک دوو پرۆسەی تر بۆ داخڵ کردن ئیزافە کرا کە پرۆسەکەی دیسان ئەوەندە زیاتر ئاڵۆز کرد. بۆیە ئێمە پێش ئەوەی بە دیجیتاڵی، بە ئەلکترۆنی ئەو خزمەتگوزارییانە بگەیەنین، پیاچوونەوەیەکی سەرتاسەرییان پێ ئەکەین بۆ ئەوەی بتوانین هەم خزمەتەکە ئاستەکەی باشتر بێ، موددەکەی کەمتر بێ، کولفەکەی یەک کولفە بێ لە دهۆک بە یەک کولفە نەبێ لە سلەیمانی بە کولفەیەکی تر، بەعەکسەوە ئەبێ کولفە یەک کولفە بێ لە سەرتاپای کوردستان. کە ئەمەمان ئەمانەمان کرد ئەو کاتە بێین بڵێین باشە کام لەم خزمەتانە ئەتوانین لە ڕێگای ئەلکترۆنیەوە بیگەیەنین. ئەوە قۆناغی دووهەمە. قۆناغی سێهەم ئەوەیە کە چۆن بتوانین هەمووی لە ڕێگای ئۆنلاینەوە بیگەیەنین کە ئەمە ئێستا ئەو بەرنامەیەمان زۆر بە جدی دەست پێ کردووە و هەموو وەزارەتەکان هاوکارن و ئەمەش پێم وایە ئەنواعی کاریگەری ئیجابیە بێت بۆ ئێمە لە هەمووی زیاتر ڕەنگ بێ ئەو هاتوچوەی بینی هەولێر و سلەیمانی و دهۆک و هەولێر کەم کاتەوە ئەگەر بکرێت هەم لەسەر ئاستی حکوومەتی خۆجێی ئەم ئیشانە بکرێن هەم لە ڕێگای ئیلکترۆنیەوە ئەم خزمەتگوزاریانە بگەیەنرێن. بۆیە ئەمە ئیشی لەسەر کراوە و پێم وایە ئەگەر خزمەتگوزاریەک لە جیاتی ئەوەی بە 5 هەنگاو بگەیەنرێت بە 15 هەنگاو بگەیەنرێت، دڵنیابن ئەوە مەجال زیاتر ئەیا بۆ گەندەڵی لەو پرۆسەیەدا. ئەو کاتە یەکێک یەک کەسیەوێ لەو سیلسلەیە لەو زنجیرەیە یەک کەسیەوێ ئەو ڕۆژە میزاجی تاو نییە عەزیەتی هاوڵاتیەکە ئەیا ئەڵێ ئەم ئیشە ناکرێ. بۆ ناکرێ؟ ئیتر 1001 مبرر دۆزێتەوە دوای ئەڵێ بڕۆ بۆ لای ئەم محامیە ئیشەکەت بۆ ئەکا. خۆتان بینیوتانە خۆمان بینیومانە ئەم فلیمە وازحە. ئێمە ئەمانەوێ ڕێ دەرگ باشترین تەریقە کە ئیسبات بووە لەسەر ئاستی کۆمەڵگای نێودەوڵەتی بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی باشترکردنی ڕوتینات و شێوازی حوکمڕانیە. ئێمە حەزەکەین یەکێک بدۆزینەوە وەزیرێک بگرین و بڵێین ئەم فڵان کەس گەندەڵە و وەرە حوکمی بە و بەس ئەوە تۆ گەندەڵی بنبڕ ناکەی بەو تەریقەیە. یەکێکی گەندەڵ لا ئەچێ گەندەڵێکی تر ڕەنگ بێ بتوانێ هەمان ئیستیغلالی هەمان سیستم کا. تۆ سیستمەکە ڕێکخە، هەنگاوەکان کەم کەرەوە، دەرگا لەسەر گەندەڵی دابخە، ئەو کاتە زۆر قورسترە بێ بۆ ئەوەی گەندەڵی بکرێت و گەندەڵێک بێت ئیستیغلالی سیستمەکە بکا یان ئیستیغلالی نفوسی خۆی بکا. بۆ ئێمە پرۆسەیەکە چاکسازییەکی ڕاستەقینەیە، باوەڕمان پێیەتی و ئامادەین تەفاسیلی زیاتریشتان بدەینێ لەسەر ئەم مەوزوعە. کاک یاسین بەڵێ هەردووکمان کاندید بووین، یادی بەخێر ها، یادی ئەو سەردەمە بەخێر. بەڵێ ئەمە مەوزوعەکە کاک مەسروریش باسی کرد، ئەو چیرۆکەی کە بووە بە هینی 1001 شەوەکە کە دوو side ی ڕانیایە، بەڵێ ئەوە ئەیکەین بە ئەولەوێتی خۆمان و ئەوە جێبەجێ بێت، چکەنەوە وابزانم چوارەمین کابینەیە کە ئەم پرۆژەیە هەر تاوە نەبوو تاوە بێ ئیشەڵا و ئەو ناوچەیە ناوچەیەکی تێکۆشەرە و هەرچی بۆ بکرێ هەر کەمە. شادی خان زۆر سپاس دەکەم کە باسی مەوزوعی توند و تیژیت کرد کە ئەمە لە هەموو ینی لە کاتی قەیران لە کاتی جەنگ لە کاتی نەهامەتی ئەمە پێوەرێکی نێودەوڵەتیە لە هەموو راپۆرتە نێودەوڵەتەکانی ئاماژە بە ئەوەیان لەو حاڵەتانە حاڵەتی توندوتیژی بەرامبەر بە ژنان زیادە بێ. ئەمە بێگومان لە قەیرانی دارایی پێشووتریش لە هەرێمی کوردستان وابوو، لە شەڕ وابوو، لە دوای شەڕ وا ئەبێ، لە کاتی کۆرۆنا بە تایبەت لە کاتی قەدەغەی هاتوچوو ئەو حاڵەتانە بە تەئکید ڕوویان داوە. بەڵام حکوومەت ئەم مەوزوعی زۆر بە جدی وەرگرتووە و خۆشتان ڕەنگ بێ ئەگەر بە ویژدانەوە تەقیمم بکەن ئەزانن کە دائێمە من لەسەر ئەم مەوزوعەیە قسەم کردووە و هەندێک جار پیاوە بەڕێزەکان سمێڵ بابڕەکان ناو بەناو ڕەخنەشم لێ ئەگرن ئەڵێن ئەوە تۆ بۆ ئەوەندە هەر باسی مافی ژنان ئەکەیت، بەڵام ئەمە شتێکە خۆمان باوەڕمان پێیەتی، دڵنیام سەرۆکی حکوومەتیش باوەڕی پێیەتی. ئێمە هێڵێکی گەرممان هەیە بۆ هەر کەسێک کە ڕووبەڕووی توندوتیژی ئەبێتەوە لە ماڵەکەی خۆیدا، ئەوە ڕەقەمی 119 یە. ئەمە ئێمە پۆلیسمان هەیە بۆ ڕووبەڕووبوونەوەی توندوتیژی، بەڕێوەبەرایەتیەکی تایبەتمان هەیە بۆ ڕووبەڕووبوونەوەی بازرگانیکردن بە مرۆڤ، کە ئەمەش دیاردەیەکە کە ئەگەر زوو بنبڕی نەکەین لەوانەیە لە دەست دەرچێ و ئەو کاتە ببێ بە خاڵێک بۆ خراپکردنی سومعەی هەرێمی کوردستان. ئەم مەوزوعانە هەر تیمی موختەسی هەیە، خەڵکی شارەزای هەیە، هاوکاری کۆمەڵگای نێودەوڵەتیشیان هەیە و پێم وایە زۆر حاڵەت هەبووە کە پۆلیسی بەرەنگاربوونەوەی توندوتیژی توانیویانە چارەسەری بکەن، دادوەرەکانمان ڕاهێنانیان وەرگرتووە لەسەر قانونەکانی ئێستەمان لەسەر ئەم دیاردەیانە، بەڵام لە حەقیقەتێکیشا ئەبێ ڕاستگۆ بین لەگەڵ خۆمانە، کێشەکە تەنها کێشەیەکی قانونی نییە، کێشەیەکیشە کە لەناو کۆمەڵگای ئێمەیا ئەبێ ئەم پرسە زیاتر مناقەشە بکرێت، چونکە زۆر جار حاڵەت هەیە کەسێک توندوتیژی ئەکرێ بەرامبەری. لەبەر مەسەلە کۆمەڵایەتیەکە نایەوێ بچێ شکات بکا. ئەڵێ بچم شکات بکەم وەزعی عائیلەم تێکەچێ، ڕەنگبێ براکانم، خاڵەکانم، مامەکانم عەزیەتم بدەن، من زۆر جار ڕووبەڕووی ئەم کێشانە ئەبینەوە، ئەوەندە ئەبێ کات تەرخان کەین بۆ قەناعەت کردن بەو کەسە کە ئەگەر بێدەنگ بین بەرامبەر بە ئەم حاڵەتانە تۆ ڕێگا ئەدەی بۆ ئەوەی ئەمە ڕووبەڕوو بدات یانی ڕوو بدات بۆیە ئێمە ئەبێ لە ڕوویەک کۆمەڵایەتیەکەشەوە بیگەیەنین کە توند و تیژی دەستدرێژی سێکسی بەرامبەر بە ژن بەرامبەر بە مناڵ ئەمە قابلی قبوڵ نییە ئێمە نابێت لە کۆمەڵگایەکا بژین کە ئەمە ئاسایی بێ نابێ و ئەمە ئەمە ئەم شەڕە نا بە ژنیش بە تەنها ناکرێ پیاوەکانیش ئەبێ بێنە سەر خەت کەسانی ئاینی ئەبێ بێنە سەر خەت پیاوە مەعقوڵەکان ئەبێ بێنە سەر خەت ژن مەعقوڵەکان ئەبێ بێنە سەر خەت هەموو کەسە مەعقولەکان ئەبێ بێنە سەر خەت بۆ ئەوەی ئێمە ئەم دیاردەیە بنبڕ کەین لە کۆمەڵگایەکا بژین کە بتوانین شانازی پێوە بکەین بڵێین کە یەکسانی جەندەری هەیە و ئەو کاتەش لە هەمان کاتاشا لە پاڵ ئەمەیا دەرفەتی زیاتر بدرێ بە ژنان لە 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 حکوومەت ڕاستە ئێمە لە ناو حکوومەتی ئێمە ڕێژەی ژن زۆرە بەڵام ئەگەر بێی تەبەقەیەکی تر تەحلیلی بکەیت بۆ دەرەکەوێ کە بەشێکی زۆری ئەو ژنانەی کە لە حکوومەتا کارەکەن لە لە ئیشی بڵێین کارگێڕیان لە ئیشی جێبەجێکار نین وەکو مدیر عام بێ وەکو مستەشار بێ وەکو وەکیل وەزیر بێ یان وەزیر بێ یان ئەم خۆشبەختانە ئەم کابینەی ئێمە سێ ژن وەزیرمان هەیە کابینەی پێشووتر یەک بوو ئەمەیان سێیە بەشکەم هیوادارین کابینەی ئەمە چەندە نۆین ئێستا نۆین کۆبوونەی دە کابینەی دە زیاتر بێ نمونەی سەرۆکایەتی پەرلەمان وەرگین ڕەنگبێ ڕۆژێک سەرۆک وەزیرانێکیشمان هەبێ کە ژن بێ ئیشەڵا و خوا گەورەیە. بۆیە ئەوە باوەڕی ئێمەیە باوەڕی حکوومەتەکەشمانە و پێم وایە دام و دەزگاکانی پەیوەندیداریش بەم بەم مەوزوعە زۆر بە جدی وەریان گرتووە و بە جدیش هەر هەر وەریەگرن. من سوپاستان ئەکەم کۆتایی بە قسەکانم ێنم لێرەیە ئەگەر هەردوو برایانی بەڕێز کاک ئاوات بە ئیجازەی سەرۆکی حکوومەت و سەرۆکی پەرلەمان باسی ئەو مەلەفانە بکات کە پەیوەندی بە خۆیەوە و وەزارەتەکەیەوە هەیە و کاک ئامانجیش ئەو شتانەی کە داوام لی کرد باسی بکە سوپاستان ئەکەم بۆ سەبر و تەحەمولتان. بەڵێ. وەڵا هەر وەجبە وەجبە بچن نوێژ بکەن بۆی بەڕێزان بەڵێ بەڵێ. ئێمە بۆ ئەوەی یەکەم جار دەرفەتە دەین بە بەڕێز وەزیری دارایی بەڵام بۆ ئەوەی بەڕێز کاک دکتۆر ئامانج لەسەر ئەو بابەتانە قسە بکا کە بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران و بەڕێز جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران ڕایان سپاردوە قسە بکا دەبێ بەڕێزتان دەنگ بدەن چەند ئەندامی بەڕێزی پەرلەمان لەگەڵ ئەوەیە کە کاک دکتۆر ئامانج ڕوونکردنەوەمان بداتێ لەسەر ئەو دۆسیانەی کە ڕاسپێراوە قسەی لەبارەوە بکا. بەڵێ زۆر سوپاس بە زۆرینەی دەنگ دەرفەتیە دەینێ دوای بەڕێز وەزیری دارایی قسە بکە. بەڵێ. بەڕێز وەزیری دارایی هەندێک ڕەچاوی کات بکەن بەڕێزتان لەبەرئەوەی بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران ڕوونکردنەوەی باشیان داینێ ئەگەر بەڕێزتان فەرموون. من دەست پێ بکەم؟ بەڵێ بەڵێ فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێزان ئەندامانی پەرلەمانی کوردستان، ئەوەی کە من ئەمەوێ بە بە کورتی و بە خێرایی بۆتان باس کەم شتێکە کە پەیوەندی بە جدیەتی حکومەتی هەرێمی کوردستانەوەیە تایبەت بە مەوزوعی چاکسازی. لە بدایەتی کۆبوونەوەکەمانەوە تا ئێستا زۆر جار باسی چاکسازی و جدیەتی چاکسازیمان کرد، لەگەڵیشیا ئیشارەتەکان لەسەر مەوزوعی بوونی گەندەڵی و ئەوانە هەموو بە وازحی ئیشارەتەکانمان وتووە. ئەوەی کە من ئەمەوێ بیڵێم بە حوکمی ئەوەی بەشی زۆری بڕگە و مادەکانی چاکسازی ئەبێ بە ئیختیساسی وەزارەتی مالیە لە حاڵەتی جێبەجێکردنیا، من ئەمەوێ ئەو هەنگاوانەتان پێ بڵێم کە ئێمە گرتوومانەتە بەر بە لە ژێر چاودێری و ئیشرافی ئەنجومەنی وەزیرانە و بە تەنسیق لەگەڵ ئەنجومەنی وەزیرانە. تەبعەن خۆتان ئاگادارن لە لە شانزەی یەک. قانونی چاکسازی لێ لەلایەن جەنابتانەوە موافەقەتی لەسەر کراوە دەنگی دراوەتێ. لە چواری دوو لە سەرۆکایەتی هەرێم ئیمزا کراوە. لە حەوتی دوو ئێمە لە ئەنجومەنی وەزیران پەیڕەوەکەی حازر بووە و ناردوومانە بۆ وەقایعی بۆ وەقایع و بڵاو کراوەتەوە و لە یەکی حەوتەوە چۆتە جێبەجێکردنەوە. ئەم تەسەرسولە زەمەنیە گەر سەیری کەن حرسی ئەنجومەنی وەزیران لەسەر جێبەجێکردن و لەسەر خستنە بواری ئیش پێکردنەوە بە نیسبەتی ئەو قانونەوە حازر بووە لە یەکەم دەقەوە بە هەموو قەناعەتێکەوە کە ئیشی لەسەر بکەن. ئێمە تەبعەن بواری خانەنشینی و دەرماڵە و پلەی تایبەت و ئەمانەی گرتووەتەوە. من بە سەریعی ئەوەتان بۆ باسەکەم کە ئەو هەنگاوانەی ئێمە کردوومانە چییە لە بواری خانەنشینی کە بە پێی یاساکە لە بەشی حەوتەم مادەی حەوت لە بڕگەکانی دوو، حەوت و هەشت و نۆ و دەی یاسای چاکسازیە هاتووە. ئێمە لە بەڕێوەبەرایەتی خانەنشینی گشتانن کراوە بۆ بەڕێوەبەرایەتیەکانی خانەنشینی بۆ پێداچوونەوە بە خانەنشینی نایاسایی و جیاکردنەوەی دۆسیەکانیان. دووهەم، ڕەوانەکردنی لیستی ناوی خانەنشینانی نایاسایی پلە تایبەتەکان کە ژمارەیان 461 کەسە بە مەبەستی ڕاگرتنی مووچەکانیان بۆ ئەنجومەنی وەزیران بەرزکراوەتەوە. سێ، کارکردن لەسەر دۆسیەی خانەنشینانی پلە شارەزا و داوا لە لیژنەی باڵا کراوە بۆ چۆنێتی هەڵوەشانەوەی یاسای خانەنشینی خاوەن وەزیفە باڵاکانی ژمارە 36 ی ساڵی 2004. چوار، پاڵپشت بە ماددەکانی سەرەوە لە یاسای چاکسازی لە مووچە و دەرماڵە و بەخشین و ئیمتیازاتەکانی تر، وەزارەتی دارای و ئابووری ڕێنمایی ژمارە سیانزەی تایبەت بە خانەنشینیان لە بەرواری 29 ی حەوت دەرکردووە، واتە پێش ئینفازی قانوونەکە ئەم ڕێنمایانە حازر بوون. پێنجەم، کردنەوەی سنووقی خانەنشینی بە بڕیاری سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانی ژمارە 69 لە پانزە ی حەوت، پاڵپشت بە یاسای چاکسازی لە مادەی یەکەم لە بڕگەی دوو، سێ و چوار، وەزارەتمان هەستاوە بە دامەزراندنی سنووقی خانەنشینی لەگەڵ پەیکەری پەسەندکراو هەیکەلی ئیداریەکەی بۆ سنووقی خانەنشین لە چوارچێوەی کارەکانی کابینەی نۆیەم. شەشەم، ئەنجامدانی چەند کۆبوونەوەیەک لەگەڵ وەزارەتی پێشمەرگە، بەڕێوەبەرایەتی گشتیی خانەنشینی پێشمەرگە و هەردوو یەکەی 70 و 80 بە مەبەستی ئامادەکاری بۆ جێبەجێکردنی ماددەی هەشت لە یاسای چاکسازی ژمارە دووی ساڵی 20 بۆ هەڵوەشاندنەوەی بەڕێوەبەرایەتی گشتیی خانەنشینی پێشمەرگە و بەڕێوەبەرایەتیەکانی کە ئەمە لە زمنی ئەو سەرکەوتنانەیە کە وەکو چۆن کاک مەسرور ئیشارتی یا بە بە وەحدە حیسابەکەی وەزارەتی پێشمەرگە ئەمەش سەرکەوتنێکە کە بە مەعنای کەلیمە هی ئەوەیە باس کرێ و گرنگی پێ بگرێ. حەوتەم، بەردەوام بوونی کارکردن لەسەر بەڕێوەبردنی سیستمی زانیاری خانەنشینی لەگەڵ وەزارەتی پلاندانان و کۆمپانیای پەیوەندیدار کە نزیکەی لە 90ی تەواو بووە. هەشتەم، لە بەشی حەوتەم ماددەی حەوت بڕگەی نۆ لە یاسای چاکسازییا هاتووە پێداچوونەوە بە هەموو دۆسیەی خانەنشینانی دادوەران کە ئێستا دۆسیەکانیان هاتووەتە بەڕێوەبەرایەتی گشتی خانەنشینی سەر بە وەزارەتی دارایی و ئابووری و خەریکی لێکۆڵینەوەن و بۆ حازرکردنی بۆ بڕیاردان لەسەری. لە بواری بانکە بازرگانیەکان، لە بەشی هەشتەم مادەی سیانزەهەم برگەی یەکەم تایبەت بە کردنەوەی ئەژمەری بانقی بۆ مووچەخۆران، وەزارەتی دارایی و ئابووری گشتانی دەرکردووە لە بەرواری حەڤەی شەش بە مەبەستی جێبەجێکردنی ئەم بڕگەیە لە بواری هونەری ڕێکاری پێویست گیراوەتەبەر بۆ جێبەجێکردنی ئەم بابەتە واتە بە تەقریبەن بە سیانزە ڕۆژ پێش ئینفاز یا 14 ڕۆژ پێش ئینفازی قانوونەکە. مادەی سیانزەهەم برگەی سێ تایبەت بە وەرگرتنەوەی قەرزە بازرگانیەکان ئەم برگەیە لە سیانزەی پێنج چۆتە بواری جێبەجێکردن بۆ ئەم بەسەرجەم ئەم ڕێکارانە گیراونەتە بەر. یەکەم، بە نووسراوی فەرمی گشت سەوداکاران ئاگادار کراونەتەوە کە لە ماوەی دە ڕۆژ بە مەبەستی گەڕانەوەی قەرزەکان لە بەرواری دەرچوونی گشتاندنەکان. دوو، نووسراوی فەرمی کرا بۆ بەڕێوەبەرایەتی تۆماری خانووبەرە مەبەستی دڵنیابوون لە ڕەهنەکان و نوێکردنەوەی سەنەدی تاپۆ. سێ، نووسراوی فەرمی کرا بۆ بەڕێوەبەرێتی دادی هەولێر و سلێمانی و دهۆک بە مەبەستی فرۆشتنی موڵکی ڕەهنکراوی قەرزدارەکان. چوار، تا ئێستا لەو پارانەی وەرگیراوەتەوە نزیکی ملیارێک و نیو بەرەو دوو ملیار دینار وەرگیراوەتەوە. لە بەدەر لەم خاڵانەی کە باسمان کرد، وەزارەتمان هەستاوە بە گشتاندن بۆ دەرکردنی ڕێنمایی تایبەت بە بڕگە و مادەکانی هاتوو لە یاسای چاکسازییە. یەکەم، گشتاندنی دارایی ژمارە دە لە 29 ی شەش تایبەت بە جێبەجێکردنی یاسای چاکسازی لە مووچە و دەرماڵە و بەخشین و ئیمتیازاتەکان و خانەنشینی. دووەم، ڕێنمایی ژمارە 12 لە 29 ی شەش تایبەت بە خزمەت و پلەی وەزیفی بە مەبەستی پێداچوونەوە و ڕێکخستنی پلە و ناونیشان و مووچەی سەرجەم مووچەخۆران. سێ، ڕێنمایی ژمارە سیانزە لە بەرواری 29 ی شەش تایبەت بە خانەنشینی بە مەبەستی پێداچوونەوە و ڕێکخستنی پلە و ناونیشان و مووچەی سەرجەم خانەنشینان. چوار، بەشی پێنجەم مادەی پێنج لە یاسای چاکسازی تایبەت بە دەرماڵەکان وەزارەتی دارایی و ئابووری ڕاپۆرتی تایبەتی ئاراستەی ئەنجومەنی وەزیران کردەوە کە تیایدا دەرماڵە ناجێگیرەکان بەشی زۆریان بە یاسایی. کراون لە پەرلەمان وەک پیشەیی جوگرافی و خواردن و ئەوانە و وەلحاسڵ لە ئەنجومەنی وەزیران حازرە بۆی بڕیاری لەسەر بگرێ. پێنجەم، دەستکردن بە جێبەجێکردنی قۆناغی دووەمی بایۆمەتری، وەکو خۆ ئاگادارن قۆناغی یەکەم تەواو بووە، بۆ مەبەستی پاککردنەوەی لیستی مووچە لە مووچەی نایاسایی و دوومووچەیی، تەبعەن ئەمە بە تەنسیق لەگەڵ ئەنجومەنی وەزیران کراوە. شەشەم، ئامادەکردنی ڕاپۆرتی وەزارەتی دارایی و ئابووری سەبارەت بە گرێبەستەکانی کۆمپانیاکانی خزمەتگوزاری، وەکو پێشتر باسمان کرد ئەمە ئیحالەی ئەو کۆمپانیا ڕاوێژکاریە ئەجنەبیەکە کراوە، ئێمە یەکشەممەی پێشوو بەداخەوە لەوێ تۆزێک تەئخیر بوو، ئەگینا پێش تەئریخی ئەویش زووتر ئێمە نزیکی دوو مانگ سێ مانگ ناردوومانە، بەڵام لە یەکشەممەی پێشوو جوابی نیهاییمان وەرگرتەوە، دوێنێش لەگەڵ لەگەڵ دیوان و لەگەڵ سکرتاریەتی ئەنجومەن ئێمە کۆبوونەوەمان لەسەر کردەوە حازرە بۆ بڕیاردان. وەزارەتی دارایی بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی شەهیدان لە یاسای چاکسازی بەشی دووەم لە ماددەی دووەم بڕگەکانی پێنجەم کاری سەرەتایی کراوە لەلایەن ئەندامان لیژنەی دەرچوونی ڕێنمایەکان وەزارەتمان لەگەڵ وەزارەتی شەهیدان و ئەنفالکراوەکان ڕێنمایی ژمارە 20 ی لە 28 ی نۆ بۆ وەزارەتی کاروباری شەهیدان دەرکراوە سەبارەت بە خزمەتگوزاری خوێندن و تەندروستی کەسوکاری شەهیدان و ئەنفالکراون زیندانیانی سیاسی. وەزارەتی دارایی بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی پێشمەرگە، نوێنەرمان لە وەزارەتی دارایی و ئابووری و لە بەڕێوەبەرایەتی گشتیی بودجە و بەڕێوەبەر و بەڕێوەبەرایەتی میلاکات لە بەرواری دووی شەش دیاری کراوە. نوێنەرمان لەگەڵ لیژنەی لاوەکی وەزارەتی پێشمەرگە کۆبۆتەوە هەڵساوە بە پێدانی بەرچاوڕوونی تەواو بە وەزارەتی پێشمەرگە پەیوەست بە بەشی چوارم مادەی یەکەم و دووەم و تایبەت بە یەکخستن و ڕێکخستنی یەکەکانی ژمێریاری وەکو کاک مەسرور باسی کرد ئەوە تەواو بۆ تەوحید کراوە کە ئەویش سەرکەوتنێکی زۆر گرنگ و گەورەیە بەرەو یەکخستنەوەی هێزی پێشمەرگەی کوردستان. لەگەڵیشیا لە چوارچێوەی یەکەی هەیکەلی وەزارەتی پێشمەرگە لە یەک یەکەی ژمێریاریە وردبینیکردنی لیستی پێشمەرگە و دروستکردنی دۆسیەی کەسی و پێداچوونەوە بە خزمەتی پێشمەرگە لە گشت یەکەکان لە ئێستادا وەزارەتی دارایی و ئابووری بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی پێشمەرگە پەیوەست بەم بابەتە ئامادەکاریەکەن بۆ دەرکردنی ڕێنمایی پێویست کە کۆبوونەوەی مشتەرەکمان هەیە بۆی زوو ڕێنمایەکەی بۆ ئەویش دەرچێ. لەگەڵ وەزارەتی ناوخۆ لە یاسای چاکسازی لە بەشی چوارەم مادەی چوارەم بڕگەکانی چوار و پێنج وەزارەتی دارایی بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی ناوخۆ کۆبوونەوەی پێویستی ئەندام داوە بۆ رێکخستنەوەی هێزەکانی یەکەی پاسەوانی لە وەزارەتی ناوخۆ، وەزارەتی دارایی و ئابووری و بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی ناوخۆ پەیوەست بەم بابەتە ئامادەکاری دەکەن و بۆ دەرکردنی ڕێنمایی پێویست و ئەویش چۆتە شەوتێکی زۆر چۆتە پێشەوە ئەویش پێم وایە لە چەند ڕۆژی داهاتوو ئەویش تەواو بێ. ئەمە نموونەیەکی واقعی زینگووە لەسەر نموونەیەکی واقعی زینگووە لەسەر جدیەتی حکومەتی هەرێم لە تەتبیقکردنی یاسای چاکسازیە. هەنێک هەنێک قسەی لە ئەخیری قسەکانیشمان هەنێک شت هەبوو کە باس کرا، بۆ نموونە کاک عومەر باسی هینی کرد، یاسای بودجەی کرد، جەنابی ڕەنگە لێرە نەبووبێتی، من باسم کرد، ئێمە پرۆژە یاسای بودجەی ساڵی 2020 مان حازرە، حازریشمان کرد و بەداخەوە ئیتیفاقی ئێمە لەگەڵ عێراق جێبەجێ نەکرا و ئوستاز عادل عەبدولمەهدی ڕەوانەی پەرلەمانی نەکرد، ئەگینا ئێمە ئەوەمان تەواو کردبوو، کە ئەوەمان نەما هاتین گەڕاینەوە بۆ بەیانی مالی لەسەر 2019 بەیانی مالیشمان حازرە، لەبەرئەوە دەستی لەسەرمان تۆزێ سووکە خراپ نییە. بە نیسبەتی باسی مامۆستای وانەبێژتان کرد لەگەڵ گرێبەستەکان لەگەڵ ئەوانە، من ئەمەوێ ڕاستیەک هەیە جەنابتان بیزانن، هەر وەختێک کە ئیمکانیەتی دارایی ئامادە بوو بێ لە ئەنجومەنی وەزیران بێ سێ و دوو بڕیاری پێویستی بۆ هەر توێژێکی کۆمەڵایەتی کە پێویست بووبێ بکرێ کە زروف موهەیەئ بووە بڕیاری لێیاوە لەوانە نموونەی ئەوانەی کە خاوەن پێداویستی تایبەت بوون ئەنجومەنی وەزیران بڕیاری یا و 13,000 لەوانە مووچەکانیان بۆ بەسترایەوە لە قۆناغێکی ترا بۆ 350 کەسی کەش کە پێویستیەکانی حازر کرا ئیمکانیەتی حکومەت حازر بوو جارێکی کە 13,000 ئینجا 350 هەزاری کە کرا ئینجا خۆشتان بیرتانە لە عەینەن زروفە کە زروف موهەیئ بوو مامۆستاکانی گرێبەست هەموو کران بە دائیمی و بۆ مامۆستای وانەبێژیش بۆ ئەو کەسانەی کە بە کرێی ڕۆژانە ئیشەکەن هەر کاتێک زروفی حکومەت موهەیئ بێ بڕیاری پێویستیش لەسەر ئەو بابەتە ئەکا و بە شێوەیەکی گشتی لەناو ئەنجومەنی وەزیران عەتف لەسەر مامۆستایانی وانەبێژ و لەسەر ئەوانەی کە بە کرێی ڕۆژانە ئیشەکەن ئەوە عەتفەکە حازرە بەڵام پێویست بەوە کە کە لە ڕووی توانای دارایەکەشی حازر بێ بۆی بڕیاری پێویستی لەسەر بگرێ و هەر لەو چوارچێوەیشا کاک مەسرور ئیشارتی بیا بە تەعین کردنی ژمارەیەکی گەورە لە دکتۆرەکان لەگەڵ کارمەندانی تەندروستی. ئەوە لەسەر قاعیدەی موهیم و ئەهەم ئەو شتانە جێبەجێ کراوە. جێی خۆیەتی کاک مەسرور باسی زمانی بیمەی تەندروستی کرد، بیمەی تەندروستی و بیمە بە شێوەیەکی گشتی لە کوردستان هێشتا یاسایەکی تایبەت بەو مەسەلەیە دەرنەچووە و ئێمە لە وەزارەتی دارایی خەریکین لەسەر تەمین بە شێوەیەکی گشتی پرۆژە یاسایەک بنێرین بۆ ئەنجومەنی وەزیران و لەوێوە بێتە تەقدیمی ئێوە بکرێ بۆ یاسایەکی پێ دەرچێ یا ئینفازی قانونەکەی عێراقی لەسەر بکرێ هەر کامێکیان بێ. جێی خۆیەتی من ئەوەشتان بۆ باس کەم ئێمە لە وەزارەتی دارایی بڕیاریشمان نا کە ئێستا یەکەیەکی حسابی تایبەتمان بە زەمانی ئیجتیماعی کردۆتەوە کە ئێستا هەموو ئەو پارانەی زەمانی ئیجتیماعی ئەچێتە سەر ئەو حسابە مەحفوزە بێ کە لەوە پێش بە هۆی زروفی ئیقتسادیەوە دەستکاری ئەو هینەش کرابوو. ئەوە بە شێوەیەکی گشتی ئەو شتانەیە کە ئێمە پێویست بوو جەنابتان بیزانن و جدیەتی حکومەت پیشان بە. من سوپاستان ئەکەم بۆ گوێگرتن. بەڵێ زۆر سوپاس بەڕێز وەزیری دارایی، بەڕێز دکتۆر ئامانج سکرتێری ئەنجومەنی وەزیران لەسەر ئەو تەوەرانەی کە بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگر ڕایان سپارد بوون بە تایبەت پیاچوونەوە بە گرێبەستە نەوتیەکان بە تایبەتی ئەوانەی سێرڤس و بۆ خۆتان وابزانم سەرۆکی ئەو لیژنەیەن کە ڕاسپێررابوون بۆ ئەو بابەتە ئەمانەیە بزانین چیتان کردووە و لەسەر قەرزەکان لە چ قۆناغێکن و هەر تەفاسیلێکی ترتان هەیە لەو بارەیەوە پەرلەمان دەیەوێت گوێی لێتان بێ فەرموون. بە ناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێزان ئەندامانی دەستەی سەرۆکایەتی، بەڕێزان ئەندامانی پەرلەمانی کوردستان، ئێوارەتان باش و ماندوو نەبن، هیوادارم تاقەت و حەوسەڵەتان مابێ گوێ لە منیش بگرن. تەبعەن بەڕێز جەنابی سەرۆکی ئەنجومەنی وەزیران و بەڕێز جەنابی جێگری سەرۆک وەزیران هەردووکیان لە میانەی ئەو راپۆرتەی پێشکەش کرا لە میانەی وەڵامدانەوەی پرسیارەکانی ئێوە بەندەیان ڕاسپارد کە لە خزمەتی ئێوە زیاتر بە تەفاسیل لەسەر سێ تەوەر قسە بکەم. بۆیە من هەوڵەدەم بە پوختی و بە کورتی زیاتر ئەو بابەتانە بخەمە ڕوو کە پەیوەندیدارن بە ژمارە و بە ڕوونکردنەوە و چوارچێوەی یاسایی و ئەو ڕێکارانەی کە لە ڕووی تەکنیکییەوە ئەنجام دراون. تەوەری یەکەم لەسەر بابەتی قەرزەکان و پابەندی دارایی، تەوەری دووەم لەسەر بابەتی شەفافیەت و مەسەلەی دۆسێی نەوت، تەوەری سێیەمیش کە جەنابی کاک قوباد فەرمایشتی کرد کە قسە بکەم لەسەر یاسای خانەنشینی و هەروەها دروستکردنی سندوقی خانەنشینی. بەڕێزان یەکەم تەوەر تەوەری قەرز و پابەندی دارایی. پێش هەموو شتێک مەسەلەی وەرگرتنی قەرز ئەوانەی کە قانونین ئەگەر دەستوری عێراقی بخوێننەوە لە مادەی 110 بڕگەی یەکەم بابەتی ئیقتراز و وەرگرتنی قەرز و ئیمزاکردنی عقودی قەرز هەمووی لە دەسەڵاتی حکوومەتی فیدرالیە. هەرێمی کوردستان ئەگەر ویستبێتی قەرز وەربگرێ قەت نەیتوانیوە قەرزی سیادی وەربگرێ. قەرزی سیادی فەرقی چیە لەگەڵ قەرزی تیجاری؟ قەرزی سیادی هەمیشە ئەو قەرزەی کە عێراق وەری گرتووە بە سعرێکی فائیدەی زۆر کەم وەری گرتووە. عێراق تەنها لە قەرز ئیقترازی ئەجنەبی 64 ملیار دۆلار قەرزارە. 64 ملیار دۆلار قەرزارە. ئەگەر نمونەی ئەو قەرزانە وەربگرین کە لە 2003 وە وەری گرتووە تاوەکو 2019 مەسەلەن قەرزی وەرگرتووە لە جایکای یابانی بە سفر point 65 لە سەتا. interest rate ەکەی واتە فائیدەکەی. قەرزی وەرگرتووە لە بانقی نێودەوڵەتی بە سفر point شەش وەکو interest. بەڵام هەرێمی کوردستان بە بەردەوامی لە 2003 بەدواوە بەشدار بووە لە دانەوەی ئەم قەرزانە، چونکە دانەوەی قەرزەکان و فائیدەکانی خراوەتە ناو نەفەقاتی سیادییەوە. بەڵام ئایا هەرێمی کوردستان قەرزی وەرگرتووە؟ نەخێر. بۆیە بەشێکی. ئەوەی کە هۆکاری دروستبوونی ئەم قەرز و پابەندییە داراییانە چییە، ئەگەڕێتەوە بۆ هەبوونی ئەو عەجزەی کە هەیە لە نێوان داهات و خەرجیەکان. دیارە لە ساڵی 2014 لە مانگی شوبات کە بەشە بودجەی هەرێمی کوردستان بۆ یەکەمجار بڕدرا، بەڵام ئەو کات وەزارەتی دارایی لە ساڵی 2014 توانی بەردەوام بێ بە تەواوی ساڵی 2014 مووچەی تەواوی فەرمانبەرانی هەرێمی کوردستان درا لە 30 ڕۆژ جارێکە. لە ساڵی 2015 هەشت مانگ مووچەی تەواوی فەرمانبەرانی هەرێمی کوردستان درا، لە کاتێکا ئەو ملیار دۆلارەی کە لە حکوومەتی فیدرالییەوە دەهات بۆ دانی مووچە بڕابوو لە حکوومەتی فیدرالی و داهاتەکانی هەرێمی کوردستانیش قەت بە بەرتەقای ئەو خەرجیانە نەبوو کە هەرێمی کوردستان جێبەجێی کرد. بەشێکی پڕکردنەوەی ئەم عەجزە بە چی بوو؟ بە دەستبردن بوو بۆ مەسەلەی پارەی ئیحتیاتی بانقەکان. بە مەسەلەی ئەو چەکانەی کە پێیان ئەوت چەکی تەعاهود کە ئێستا TBI و KIB سەرفیان کردۆتەوە بوونە پابەندی دارایی لەسەر هەرێمی کوردستان. بۆیە مەسەلەی قەرز و پابەندی دارایی بە هیچ شێوەیەک ئەمانە بەپێی وەکو بڵێین مستە ئەوەی کە دکتۆر شێرکۆ بەداخەوە لێرە نییە ئێستا خۆی جوان باسی کرد وتی ئەمە تەعریفی قەرزیان بەسەرا جێبەجێ ناکرێ چونکە ئەمانە زیاتر پابەندی دارایین. تەبعەن مژدەخان بوو وابزانم پرسیاری کرد وتی قەرزەکان جاران باسی 27 ملیارە کرا بۆ بۆتە 28 ملیار؟ جەنابی سەرۆک وەزیران ئاماژەی پێدا من پێم خۆشە بە ڕەقەم بۆتان باس بکەم. تەبعەن کاتێک کە هەرێمی کوردستان تووشی کورتهێنان بوو لە نێوان داهات و خەرجیەکان دەست کرا بە مفاوەزات لەگەڵ کۆمپانیاکانی کە لەگەڵ هەرێمی کوردستان گرێبەستیان هەیە تەنها بۆ شایستەی دارایی ئەو کۆمپانیایانەی کە نەوت بەرهەم ئەهێنن مانگەکانی تشرینی دووەم، کانوونی یەکەم، کانوونی دووەم، مانگی شوباتی 2020 واتە چوار مانگ موستەحەقاتی ئەم کۆمپانیایانە هەمووی ڕاگیرا. هەروەها ئەو موستەحەقاتەی کە ئەدرا بە ئەو pipeline، بۆری گواستنەوەی نەوتی هەرێمی کوردستان، ئەو بڕە پارەیە کە ماوەتەوە لەوە توانراوە کە تەغتیەی بەشێک لە نەفەقاتی هەرێمی کوردستانی پێ بکرێ بەتایبەتی لە بواری پێدانی مووچە. بۆیە ئەمە بەشێکە و بەشێکی تریش بەڕاستی پەیوەندیدارە بەو حەرەکەی کە ئەکرێ لەسەر مەسەلەی وەرگرتنی پارەی پێشەکی. هەرێمی کوردستان کە نەیتوانیوە قەرزی سیادی وەربگرێ پەنای بردووە بۆ وەرگرتنی پارەی پێشەکی نەوتی هەرێمی کوردستان کە فرۆشراوە لە مقابلی ئەوە پارەی پێشەکی وەرگیراوە تەبعەن ئەمە وای کردووە کە سعرەکەش بە جۆرێک لە جۆرەکان سعرەکەی فەرقی هەبێ لەگەڵ سعری سۆمۆ. ئەگەر سەیری جەدۆلەکە بکەین کە جەنابی سەرۆک وەزیران خستیە ڕوو کە 28 ملیار و 477 ملیۆن دۆلار بوو، ئەلەم بڕە پارەیە ئەگەر بە دۆلار باسی بکەین هەشت ملیار و 966 ملیۆن دۆلاری کە ئەکاتە نۆ ملیار دۆلاری ئەمە پارەی پاشەکەوتکراوی مووچە و مووچەی فەرمانبەران و خانەنشینانی هەرێمی کوردستانە. پارەی پێشەکی کە لە کۆمپانیاکانی کڕیاری نەوت وەرگیراوە بۆتە تەقریبەن چوار ملیار و نیو کە کە باس کرا ئەمەش هەروەکو پابەندی دارایی حساب کراوە. یەک ملیار دۆلار بریتی یە لە پارەی بودجەکان کە لە دوای ساڵی 2014 وە نەتوانراوە ئەوانەی کە مەشارعی ئیستسماریان جێبەجێ کردو نەتوانراوە بدرێتەوە. پارەی بانقەکان کە مانگانە دە ملیۆن دۆلار خۆتان ئاگاتان لێ بوو لا ئەدرا لەو ئیستحقاقەی کە لە بەغدا هات بە خۆشحاڵی ئێستا ئەو دە ملیۆن دۆلارە کۆتایی پێ هات بەڵام ئێستا بەغدا داوا دەکات کە بانقەکانی تریش بە تایبەتی TBI موستەحەقاتیان ڕێک بخرێتەوە بۆیە مەسەلەی قەرز و پابەندیە دارایەکان قەرز نییە و بە هیچ شێوەیەک یاسای ڕاکێشانی سەرمایە لە ڕێگەی قەرزەوە کە لەم پەڕلەمانە لە ساڵی 2015 موسادەقە کرا بەکار نەهێنراوە بۆ وەرگرتنی قەرز. تەبعەن ئەگەر سەیری عێراق بکەین لە قانونی موازنەی ساڵی 2020 نەفەقاتی موخەمنەی عێراق 148 ترلیۆنە بەڵام ئەو داهاتەی کە عێراق دەستی ئەکەوێ بە داهاتی نەوتی و غەیرە نەوتی 67 ترلیۆنە واتە عێراق بۆ ساڵی 2020 81 ترلیۆن عەجزی هەیە. ئەم 81 ترلیۆنەی بە چی پڕ کردۆتەوە؟ لەگەڵ دەستبەکاربوونی بەڕێز مستەفا کازمی پانزە ترلیۆن بەس لە بنوکی داخلی قەرز وەرگیراوە، پێنج ملیار دۆلار قەرزی ئەجنەبی وەرگیراوە، ئێستە لە قانونی موازنەی 2020 داوا ئەکەن پێنج ترلیۆنی تریش قەرز وەربگیرێ. واتە عێراق وەکو جەنابی کاک قوباد ئاماژەی پێدا بۆ هەرێمی کوردستان سیاسەتی ئەوەی هەیە کە لەگەڵ عێراق ڕێبکەوێ، چونکە عێراق هەندێک tool و هەندێک هۆکار و هەندێک ڕێگەی لەبەردەسە کە لەبەردەستی هەرێمی کوردستان نییە. لە ساڵی 2005 ئیحتیاتی بەنکی مەرکەزی 84 ملیار دۆلار بوو، ئەم بەیانییە من لە مدیر عامێکی بەنکی مەرکەزی پرسیم وتی ئێستا 56 ملیار دۆلارە. واتە ئەوان دەستیان بردووە بۆ ئیحتیاتی بانکی مەرکەزی. کاتی خۆی ئەگەر لایتان بێ مالکی زەختی لە سینان شەبیبیە کرد کە بۆ ئەوەی کە کە ئەوکاتە ئەو محافزی بانکی مەرکەزی بوو لەسەر ئەوە وازی هێنا لە ئیشەکەی لەبەر ئەوەی قبوڵی نەبوو دەستکاری ئیحتیاتی بانکی مەرکەزی بکرێ. سندوقی تەقاعودی کە ئێستا مەوجوداتی دە ترلیۆنە جگە لەوەی کە ئەتوانێ موستەحەقاتی موتەقاعدین بدا دیسان دەست براوە بۆ پارەی سندوق جگە لە مەسەلەی قەرز. بۆیە عێراق سەرەڕای دابەزینی سعری نەوتیش بەڵام توانیوێتی مووچە بدا. خۆ لە ساڵی 2014 و پانزە و شانزە کاتێک کە برێنت، چونکە عێراقیش بە هەمان شێوەی هەرێمی کوردستان سعری برێنت بەکارئەهێنێ بۆ فرۆشتنی نەوت، بەڵام ئەوان توانیویانە بە سوود وەرگرتن لە ئیحتیاتی بەنکی مەرکەزی، بە قەرزی نێودەوڵەتی بە فائیدەیەکی زۆر کەم و هەروەها بە ئیسداری سەنەداتی قەرز لە ڕێگەی وەزارەتی مالیەوە توانیویانە تەختەی ئەو عەجزە بکەن. تەبعەن هەرێمی کوردستان لەگەڵ عێراق مقارنەی بکەی عێراق هیچ هەنگاوێکی چاکسازی نەناوە. ساڵانە 43 ترلیۆن بەس نەفەقاتی ڕەواتبی عێراقە. لە هەرێمی کوردستان 5 ترلیۆن و 448 ملیاریان داناوە بۆ هەرێمی کوردستان. بۆیە عێراق لە جیاتی ئەوەی ئیسڵاحات بکا پەنای بردووە بۆ وەرگرتنی قەرز، وەکو بەڕێز نوێنەرانی ئێمە لە لیژنەی مالی لە پەڕلەمانی عێراق هەمیشە باسیەکەن، ئێستا قەرزەکانی عێراق لە 100 ملیار دۆلار تێپەڕ بووە ئەگەر بێی حسابی بکەی، ئەگەر سەیری قەوانینی موازەنە بکەی. تەبعەن بۆ ئەوەی کە شەفافیەت لەم بوارە هەبێ لە عێراق ئەگەر سەیری موازەنە بکەی داهاتی تیایە، خەرجی تیایە، قەرزی تیایە، عەجزی تیایە. بەڵام لە هەرێمی کوردستان بەداخەوە لە دوای ساڵی 2014 وە ئێمە نەمانتوانیوە قانونی بودجە بێنینە هەرێمی بهێنینە پەرلەمانی کوردستان. ئەگەر قانونی بودجە بێتە پەرلەمانی کوردستان ئەم پرسیارانە لای ئێوە دروست نابێ، چونکە ئەو کاتە حەقلێکی تیایە ئەمە داهاتی نەوتە، ئەمە داهاتی غەیرە نەوتیە، داهاتی غەیرە نەوتی ئەمە باجە، ئەمە ڕسوماتە، ئەمە گەمارگە، ئەمە بەدەلی بەیع و ئیجاری ئەموالی دەوڵەتە. ئینجا دێیە سەر خەرجیەکان، ئەمە خەرجی نەوتە، ئەمە خەرجی غەیرە نەوتیە. بۆیە ئینجا عەجز مەسەلەن چەندە، وەکو باسم کرد ئەگەر سەیری قانونی موازەنەی عێراق بکەی باسی 81 ترلیۆن دینار عەجز ئەکا و باسیش ئەکا چۆن تەغتیەی ئەم عەجزە بکرێ. بۆیە وەکو بەڕێز کاک ئاوات باسی کرد وەزیری دارای و ئابووری، ئێمە هەدەفمان هەبوو بەڕاستی لە ساڵی 2020 قانون مەشروعی قانونی موازەنەی هەرێمی کوردستان بێتە پەڕلەمان و موسادەقە بکرێ، ئەو کاتە قانونی موازەنە تەنها بۆ ڕێخستنی داهات و خەرجی نابوو، بەڵکو توڵێکیشە بۆچی؟ بۆ بەرپاکردنی شەفافیەتیش. ئەو کاتە ئەم پرسیارانە لای ئەوە دروست نابوون. مەفروزە ئێستا عێراق ئەڵێ لە 2020 تەقدیری کردووە ئەڵێ بەرمیلێک نەوت ئەفرۆشم بە 40.5 دۆلار تەقدیری کردووە. بۆیە ئەو کاتە لای ئێوە پرسیار دروست نابێت نەوت بە چەند ئەفرۆشن، چەند تەسدیرەکەن، بەرهەمێنانتان چەندە. بۆیە پێم وایە هاوڕاین لەگەڵتانا کە دەبێ ئەگەر لەگەڵ عێراق ئەم بابەتانە یەکلایی بکرێتەوە قانونی موازەنەی هەرێمی کوردستانیش بێتە پەڕلەمانی کوردستان. تەبعەن کاک قوباد جەنابی ئاماژەی پێدا ئێمە لە مانگی دوانزەی 2019 گەشتینە ڕێککەوتنێکی زۆر باش لەگەڵ حکوومەتی فیدراڵی، ئەو کاتە بەڕێز دکتۆر عادل عەبدولمەهدی سەرۆک وەزیران بوو، ئەگەر سەیری مادەی یانزەی ئەو مەشروعی قانونە بکەن قبوڵیان کرد کە هەموو قەرز و پابەندیە دارایەکانی هەرێم بخەنە ناو نەفەقاتی سیادی و و بە دفوعاتی سەنەوی یارمەتیمان بدەن بۆ ئەوەی کە ئەم بڕە پارانەی کە بۆ ئێوەمان باس کرد بگەڕێتەوە بۆ بۆ هەرێمی کوردستان، بەڵام بەداخەوە خۆتان ئەزانن پڕۆژە یاساکە بەهۆی دەست لەکارکێشانەوەی دکتۆر عادل و ئەو کابینەی دکتۆر عادل وای کرد کە نەگاتە نەتیجە. وەکو باسیشم کرد ئەم قەرزانەی عێراق بە بەردەوامی ئێمە یا 17% مان داوەتەوە یا 12.67% مان داوەتەوە، چونکە ئەچن دیون ئەخەنە ناو نەفەقاتی سیادی. خۆشتان ئەزانن حەسەی هەرێمی کوردستان دوای داشکاندنی نەفەقاتی سیادی دراوە بە هەرێمی کوردستان. وەکو جەنابی سەرۆک وەزیران ئاماژەی پێدا ئەم ڕاپۆرتەی کە بەڕێزان ئەمڕۆ لە ماوەی سەعاتێک بۆ ئێوەی خوێندەوە هەر تەوەرێک لەو پێنج تەوەرەی کە جەنابیان باسی کرد box file و ڕاپۆرتێکی تایبەتی لەگەڵە. ئەمەی قەرزەکان ئەگەر لە یادتان بێ لە شەوی جەژ یەکەم ڕۆژی جەژن جەنابی سەرۆک وەزیران ئاماژەی دا بەوەی کە هەرێمی کوردستان قەرز و پابەندی دارایی لەسەرە و لە وتارەکەشی لە ڕۆژی دەستبەکاربوون و یاخود متمانەدان بە کابینەکە دیسان باس کرا. ئێمە لە چواری شەشی 2020 لەگەڵ تەواوبوونی پشووەکانی جەژن یەکەم کۆبوونەوەی ئەنجوومەن لەسەر ئەم بابەتە بوو و بە نووسراوێکی ڕەسمی تەفاسیلی ئەم ژمارانەی کە بۆ ئێوەم باس کرد خراوەتە بەردەستی دەستەی دیوانی چاودێری دارایی و ئەوان هەر بە چەند ڕۆژێک دوای ئەوە تیمێکیان دروست کردووە و ڕاپۆرتی یەکەمیش دەرچووە لە لای بەڕێز سەرۆکایەتی پەرلەمانی کوردستان ڕاپۆرتی یەکەم هەیە، بەڵام ئێستا دەستەی چاودێری داوای کۆمەڵێک دۆکۆمێنتیان کردووە لەسەر ئەم قەرزانە بۆ ئەوەی کە ڕاپۆرتی کۆتایی بدەن و دەست خۆشتان ئەزانن دیوانی چاودێری دارایی دەستەیەکی سەربەخۆیە و و ئەوان وردبینی ئەکەن بۆ ئەم قەرز و پابەندیە دارایانە و و چاوەڕوانیش ئەکەین کە ئەم ڕاپۆرتە دوای ئەوەی ئەگاتەوە ئەنجومەنی وەزیران بێتە بەردەستی بەڕێزتان. بۆیە من پێشی دیوانی چاودێری دارایی ناکەوم بۆ ئەوەی کە قسە لەسەر ڕاستی و دروستی ئەم ژمارانە بکەین، با دیوانی چاودێری دارایی ڕاپۆرتی کۆتایی خۆی بخاتە بەردەستی هەم ئەنجومەنی وەزیران هەم پەرلەمانی کوردستان. لەسەر مەسەلەی نەوت زۆر قسە کرا، تەبان ئەوە ئەوەی پەیوەندیدار بوو بۆ مەسەلەی قەرزەوە، پێم خۆشە لەسەر مەسەلەی نەوتیش تەبان ئەگەر موقارەنەی بکەین لە بەینی هەرێمی کوردستان و حکوومەتی عێراقی لە بواری نەوتە فەرق و جیاوازی زۆرە. یەکەم گرێبەستەکانی هەرێمی کوردستان هەموو گرێبەستی چین، گرێبەستی موشارەکەن لە ئینتاج کە پێی ئەڵێن production sharing contract، بەڵام لە عێراق عقودەکانیان عقودی service ە. بنیەی تەحتی نەوت لە عێراق نیشتیمانییە، واتە بۆریی هەناردەکردنی نەوتی عێراق موڵکی کێیە؟ موڵکی دەوڵەتە. ئەو کۆمپانیایانەی کە نەوت بەڕێوە ئەبەن کە کۆمپانیای نەوتی بەسرەیە، کۆمپانیای نەوتی ناوەڕاستە و کۆمپانیای نەوتی باکوورە، ئەمانە کۆمپانیای. نیشتیمانین سەر بە وەزارەتی نەوتی عێراقی فیدرالن و ئەگەر سەیری قەوانینی موازەنە بکەن لە 2005 ەوە تا 2020 ساڵانە بەلایەنی کەم 20 تاوەکو 30 تریلیۆن دائەنرێ بۆ تەتویری نەوت، بەڵام لە هەرێمی کوردستان هیچ بڕە پارەیەک تەرخان نەکراوە لە چوارچێوەی موازەنە بۆ investment و برەودان بە بواری نەوت. ئەم ئیشە کێ کردوێتی؟ ئەم ئیشە کەرتی تایبەت کردوێتی. لە گەڕان بە شوێن نەوتدا، دۆزینەوەی نەوت، بەرهەمێنانی نەوت، هەناردەکردنی نەوت، پاڵاوتنی، گواستنەوەی بە بۆری، فرۆشتنی، تەنانەت گۆڕینەوەی پارەکەی لە دۆلارەوە بۆ دینار بۆ پێدانی مووچە، هەموو ئەم چالاکیانە لە هەرێمی کوردستان چالاکی کەرتی تایبەتن. لە بەغدا کە دۆلار ئەگۆڕدرێتەوە بۆ دینار کێ ئەیکا؟ بانقی مەرکەزی ئەیکا لە ڕێگەی موزایەدەی عەلەنیەوە، بەڵام هەرێمی کوردستان خاوەنی سیاسەتی نەقدی نییە. ئێوە وتتان بانق هەیە، ئەو بانقانەی کە لە وەزارەتی داراییە کە نزیکەی 100 بانقمان هەیە بڕواتان بێ بەس بە ناو بانقن، ئەگینا هەموویان وەکو دائیرە و قاسەیەکن پارەی تێ ئەچێ و پارەی تیا خەرجەکرێتەوە. بۆیە ئێستە لقی بانکی مەرکەزی لە هەولێر کراوەتەوە، وا بڕیارە هەرێمی کوردستانیش بتوانێ سوود وەربگرێ. هەموو موەزەفێک هەتا ئێستەش ئەتوانێ 25 ملیۆن دینار بە قەرز وەربگرێ لە بانقەکانی ڕەشید و ڕافیدەین لە عێراق کە ئەمە لە چوارچێوەی سیاسەتی نەقدی عێراقە، بەڵام ئێمە نەمانتوانیوە سوود لەم تەسهیلاتانە وەربگرین کە لەبەردەم حکوومەتی عێراقیە. بابەتێکی تر کە ئیلاقەی بە چوارچێوەی یاسایی هەمووتان باستان کرد، ئێمەش هاوڕاتانین، جەنابی سەرۆک وەزیران، جەنابی جێگری سەرۆک وەزیران ئاماژەیان بەوەدا کە هەموومان کۆکین لەسەر ئەوەی کە خەرجییەکانی نەوت زۆرە. ڕاپۆرتەکەی دیلۆیت کاک کاروان ئاماژەی پێدا، کاک عەلی ئاماژەی پێدا، کاک سەرکۆ ئاماژەی پێدا، ئەگەر سەیری بکەن ئەڵێ لە 4 ملیار و نیو کە داهاتی نەوتتان بووە، 4 و ملیار و لە هەشت، هەشت و نیو، 4 ملیار و نیوی چووە بۆ وەزارەتی مالیە، 4 ملیار بریتی بووە لە خەرجی شەریکاتی نەوت. وەکو باسم کرد هەموو ئەو پرۆسەی کە لە گەڕان بە شوێن نەوت هەتا گۆڕینەوەی پارەکەش لە دۆلارەوە بۆ دینار هەمووی کێیکە؟ کەرتی تایبەتێکە. ئەمە هەموو چییە؟ خەرجییە لەسەر سەکتەری نەوت و گازی هەرێمی کوردستان. تەبعەن ئەم عقودانە لە حکوومەتی هەرێمی کوردستان لە گیرفانی خۆی دەری نەهێناوە، ئەم عقودانە بە پێی یاسایەکە کە پێی ئەڵێن یاسای نەوت و گازی هەرێمی کوردستان ژمارە 22 ساڵی 2007. ئەگەر سەیری بکەن ئەو بەڕێزانەی کە قانونەکەیان خوێندۆتەوە بەشی دەیەم chapter ێکی تیایە کە ئەڵێ چی؟ گرێبەستی بەشداریکردنی بەرهەمێنان، مەرجەکانی گرێبەستی دەستنیشان کردووە لە مادەی 37 ەوە تاوەکو مادەی 43، و ئەو یاسایە ئەڵێ عقودی مشارەکەی ئینتاج 20 ساڵە و قابیلی ئەوەیە درێژیش بکرێتەوە بۆ 25 ساڵ. ئەگەر سەیری مادەی 37 دە بڕگەی 6 کەن ئەو یاسایە ڕێگەی داوە کە cost recovery بە 45% بدرێتەوە. بەڕێزان شەریکاتی نەوت ئەوەی کە خەرجیەکەیان زۆرە، یەعنی مانگانە بەلایەنی کەم 240 بۆ 300 ملیۆن دۆلار لە لەو خەرجیە دراوەتەوە بە 2 ملیار و شتێک لەو 4 ملیاری کە باس کرا دراوە بە ئەو شەریکاتانەی کە ئێستا ئینتاجەکەن. لە هەرێمی کوردستان 11 بلۆکمان هەیە کە مونتیجن. ئەمانە بەپێی ئەم 11 بلۆکە هەمویان عقودی مشارەکەی ئینتاجن. عقدێکیشمان هەیە کە عقدی خورمەڵەیە کە باس کرا کە ئەمە عقدی service ە. لەو عقدانە 45% لە یاسای نەوت و گاز هاتووە کە ئەڵێ ئەدرێتەوە بە cost recovery. بۆیە لەوانە وەکو کاک قوباد ئاماژەی پێدا لە هەندێک شوێن پێویستمان بەوە هەیە کە لە پەرلەمان ئیعادە نەزەر بکەینەوە لە ناو قانونی نەوت و گاز، چونکە ئەم شتانە بە قانون تەسبیت کراوە. ئەگینا نەفت نەوتی ڕبح ئەوەی کە پێ ئەڵێن profit oil ناگاتە 45%. هیچ شەریکەیەک لە هەرێمی کوردستان 12% تێپەڕ ناکات ڕبحەکەی، بەڵام ئەوەی کە خەرجەکانی زۆر زیاد کردووە مەسەلەی وەرگرتنەوەی cost recovery ە. ئایا ئەو پارەیەی کە شەریکاتی نەوت خەرجی ئەکا، چونکە بینیهایە ئەمە وەکو وایە لە بودجەتی گشتی سەرف کرێت، چونکە ئەگەر دۆلارێک سەرف کا لە تەتویرکردنی حەقلێکە ئەو دۆلارە لەسەر تۆ حسابە، چونکە بە cost recovery لە داهاتوو لێت وەرەگرێتەوە. بۆیە ئێمە ئەبێت تەدقیق بەرفراوانتر کەین، ئەو وردبینەی کە ئێستا دیلۆیت ئەیکا ئەبێ بچینە ناو خەرجیەکانی ئەم شەریکاتانە. شەریکەیەک کە ئۆتۆمبیلێک کڕێت بۆ تەتویری حەقلێکی نەفتی ئەبێ ئێستا بچینە ناو ئەو وردەکاری و بزانین ئایا ئەم ئۆتۆمبیلە کە لە بازار بە 20,000 دلارە ئایا ئەمان بە چەند کڕیوانە، چونکە ئەوان زۆر بەلایەنەوە گرنگ نییە، چونکە بینیهایە cost recovery ە. من دڵنیاتانەکەم لەم کابینەیە بڕیار دراوە کە دەست پێ بکەین بە مراجعەکردنەوەی گرێبەستەکان، بەڵام خۆتان نەزان ئەم گرێبەستانە گرێبەستی قانونین، یەکلایەنە هەرێمی کوردستان ناتوانێت بچێ خۆی دەستکاری عەقد کە. ئەوانەی کە قانونین دەزانن کە عەقد ئیمزا کرا هەردوو لا پێوەی پابەندن، بەڵام chapter ێکی تیایە پێ ئەڵێن ئیعادەی مفاوەزات. دەستمان پێ کردووە، تیمێکی بیانی لە مەکتەبی جەنابی سەرۆک وەزیران، شەریکەی دیلۆیت، هەروەها وەزارەتی سامانە سروشتیەکان هەموو پێکەوە دەستمان پێ کردووە. ئەمانەوێ دەستمان پێ کردووە بە دراسەکردنی عقودەکان و ئەمانەوێ خەرجیەکانی نەوت کەم بکەینەوە، چونکە بەڕاستی خەرجی وای کردووە کە ئێمە داهاتی نەوت نەتوانین بە شێوەیەک بێ کە. هیچ نەبێ مووچەی مووچەخۆرانی هەرێمی کوردستانی لێ بدەین. بەشێکی تر ئەم شەریکاتی نەوتانە تا ئێستا یەک دینار باجیان نەداوە بە هەرێمی کوردستان. ئەگەر ئەوانەی قانونیەکان سەیری مادەی 40 بکەن لە سیستمی باج لە یاسای نەوت و گاز ئەڵێ هەچ کۆمپانیایەک لە بواری سەکتەرەکانی نەوت و گازا کار بکات دەبێ باج بدەن. باجەکەش چیە؟ باجی دەخلە واتە باجی دەرامەت. ئەمانە ڕەبحیان دەست ئەکەوێ مەفروزە لەسەر ئەو ڕەبحەی کە دەستیان ئەکەوێ نیسبەتێک وەکو باج وەربگیرێ. ئەمە سەنەدی قانونی هەیە و کۆمپانیاکانیش ئامادەیی خۆیان دەربڕیوە کە بێنە پێشێ بۆ ئەوەی کە قسە لەسەر ئەم بابەتە بکەین. بۆیە وەکو باسم کرد ئەم عقودانەی کە کراوە هەموویان خازعی تەحکیمی دەولین. خۆتان کەیسی دانا گازتان لە بیر دێ کە چووە LCIA لە لەندەن و ئەوانە داوای نەک پارەی خۆیان دەکرد داوای ئەو پارەیشیان دەکرد کە کە ئەگەر invest یان بکردبایە و لە کاتی خۆی پێیان بدرایە. بۆیە دەبێت تۆزێک بە بە وردی و بە قانونی تەعامول لەگەڵ شەریکاتی نەوت بکرێ. تەبعەن جگە لە لەم خاڵانەی کە باسم کرد مەسەلەی شەفافیەت و مەسەلەی ڕاپۆرتەکانی دیلۆیت ئێمە هەنگاوێک دراوە کە من پێم وانییە ئەم هەنگاوە کافی بێ بۆ ئەوەی هەموو گومانەکانی هەموو گومانەکانی پەیوەندیدار بە مەسەلەی نەوت کۆتایی پێ بێ، بەڵام پێم وایە ئەم هەنگاوەی کۆمپانیای دیلۆیت و ئەم ڕێپۆرتانە 2017، 2018، 2019 و دڵنیاشتان ئەکەم لە هەفتەی داهاتوو شەش مانگی یەکەمی 2020 ڕاپۆرتەکەی بڵاوەکرێتەوە کە تیادا وردەکاریەکی زۆر زۆری تیایە هەر لە ئینتاجی نەوت چەنی هەناردە ئەکرێ، چەنی بەکار ئەهێنرێ بۆ مەسفاکان، نەوت بە چەند ئەفرۆشرێ و خەرجیەکانی سەر نەوت، چەند ئەدرێ بە pipeline ەکە، چەند ئەدرێ بە شەریکەی بۆتاش کە ئەو ساحێبی pipeline ی دیوی تورکیایە تا دەگاتە بەندەری جەیهان و ئەم مەعلوماتانە هەمووی بۆ public یش بڵاوکراوەتەوە و لای بەڕێزیشتان هەیە و دەکرێ ئێمە لەمەودوا لەگەڵ لیژنەی نەوت و گاز بەڕاستی دەبێ باشتر لە جاران هەوڵ بدەین ئەو تەنسیقە بکەین. خاڵی ئەخیر کە ئەمەوێ لەسەر نەوت باسی بکەم بەڕاستی جگە لە بونیەی تەحتی کە قیتاعی خاس بەڕێوەی دەبا هەموو پرۆسەکە ئێمە پێویستمان بەوە هەیە کە سندوقی کوردستان بۆ داهاتە نەوتیەکان دەست بەکار بێ و وەکو عێراق چۆن شەریکەی سۆمۆی هەیە کە نەوت ئەفرۆشرێ ئەبێ بە پێی قانونی نەوت و گاز ئێمەش هەوڵ بدەین شەریکەی کۆمۆ دروست کەین و ئەمانە پێیان ئەوترێ بە دامەزراوەیی کردنی کەرتی نەوت لە لە هەرێمی کوردستان و ئەگەر سەیری هێڵە گشتیەکانی بەرنامەی کاری کابینەی نۆیەم بکەن بە ئاشکرا باس لە دروستکردنی ئەو کۆمپانیایانە دەکا، بە ئاشکرا باس لە دەستبەکاربوونی سندوقی کوردستان بۆ داهاتە نەوتیەکان ئەکا. ئەمە بە شێوەیەکی گشتی سەبارەت بە شەفافیەت لە بواری نەوت و بابەتی پەیوەندیدار بە قەرزەکان، وەکو باسم کرد ئێمە بە ڕاپۆرتێکی تێروتەسەل لە داهاتوویەکی نزیکا هەردوو تەوەرەکە دەنێرین بۆ پەرلەمانی کوردستان. ئاخر شت کە بە پوختی باسی ئەکەم مەسەلەی یاسای خانەنشینیە. ئێوە بەڕێزتان ئەزانن chapter ێک لە یاسای خانەنش لە یاسای چاکسازی تایبەتمان کرد بە مەسەلەی خانەنشینی. زۆر بەڕێز ئاماژەی پێدا ئێستا نادادپەروەریی گەورە هەیە. ئەوەی کە لە یاسای چاکسازی داماننا نەیتوانی موعالەجەی ئەو نادادپەروەریە بکا کە لە بواری خانەنشینی هەیە. لە بەینی پێشمەرگەی 70 و 80 لەگەڵ پێشمەرگەی لیوا ڕەسمیەکانی سەر بە وەزارەتی پێشمەرگە جیاوازی هەیە لە خانەنشینی تەنانەت لە مەسەلەی خەرجکردنی دەرماڵەش. بەینی هێزەکانی ئاسایشی ناوخۆ تەقاعودیەکەی فەرقی هەیە لەگەڵ مۆزەفێک کە لە خدمەی جامیعیە تەقاعود دەبێت لەسەر ئەساسی ڕاتب و موخەسەسات، ئێشتا ئەومان پێ موعالەجە نەکراوە، بەڵام مۆزەفێک لە وەزارەتێکی تر تەنها لەسەر ئەساسی ڕاتبەکەی تەقاعود دەبێت. ئێستا دەستمان پێکردووە، هەر ئەو کاتەش ئەگەر لەیادتان بێ وەعدمان بە ئێوە دا وتمان پڕۆژەیاسایەکی گشتگیر ئەهێنین بۆ خانەنشینی کە زۆربەی ئەو مەشاکیلانەی موتەعەلیقە بە خانەنشینی هێزەکانی ئاسایشی ناوخۆ، ئەوانەی پێشمەرگە، و لە ناویشیا بەڕاستی دروستکردنی سندوقی خانەنشینی زۆر گرنگە، ئەوە بۆ یەکەم جارە لە تاریخی هەرێمی کوردستانا سندوقی خانەنشینی دروست کرێ، بۆم باس کردن لە عێراق نەک ئەتوانن پارەی تەقاعودی بدەن دە ترلیۆنیان هەیە کە مەوجوداتی سنوقەکەیە investment ێکەن مەشاریعی ئیستسماریان هەیە، بۆیە لێرە بەدواوە لە بانگی داهاتوو لە سەتا حەوتی کە لێبڕینی تەوقیفاتی تەقاعودی و چەند ساڵ لەوە پێش بڕراوە لەمەودوا ئەخرێتە ناو ئەم سندوقەوە و هەرێمی کوردستانیش وەزارەتی مالیە بە 12% بەشداری ئەکا چونکە بەڕاستی موتەقاعدین لە مۆزەف زیاتر ئازاری چەشتووە ئەزانن ئەوان ئەگەر ئەم مانگە مەعاشیان بدەینێ مەعاشی مانگی نۆ وەرەگرن مانگی نۆی ساڵی 2019 مانگی مانگی حەوتی 2019 وەرەگرن لە کاتێک ئەگەر معاشی مۆزەف دەین ئەوان معاشی مانگی چواری 2020 وەرەگرن ئەمە وای کردووە کە ئەوان لە دواوە بن بۆیە دروستکردنی ئەم سندوقە پێم وایە هەنگاوێکی باشە بێت بۆ زامنکردنی چونکە ئەمانە پارەی خۆیانە وەرەگرن وەکو باسم کرد هەموو مۆزەفێ 7% مانگانەی ڕاتبەکەی لەوەتەی مۆزەفە لێ گل دراوەتەوە بە ناوی تەوقیفاتی تەقاعودی. ببورن من هەر ئەوەندە داوام لێکرابوو هیوادارم کە توانی بێتم لە ئاستی پرسیارەکانی ئێوە بم. زۆر سوپاستان. بەڵێ زۆر سوپاس، زۆر سوپاس بۆ پشوودرێژی بەڕێزان لە ئەنجومەنی وەزیران، سەرۆکی ئەنجومەنی وەزیران، جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران. وەزیری دارایی و ئابووری، بەڕێز وەزیری هەرێم بۆ کاروباری پەرلەمان، بەڕێز سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیران، بەڕێز سکرتێری ئەنجومەنی وەزیران، بەڕێزان ئەندامانی پەرلەمان، ئێمە نزیکەی دە سەعاتە بەیەکەوە دانیشتووین گفتوگۆکەین، هیوادارم ئەمە ببێتە سەرەتایەکی زۆر باش بۆ پەیوەندییەکی تەندروستی نێوان هەردوو دەسەڵاتی جێبەجێکردن و دەسەڵاتی یاسادانان بۆی بتوانین کۆبوونەوەی هاوشێوە لە ئایندەیا بەڕێوە ببەین. زۆر سوپاس و دەستتان خۆش بێ و بەم شێوەیە کۆتایی بە کۆبوونەوەکەمانێین.